شنەوای دەنگی. گەشتێک بەناو جیهانی کتێبدا. گوێگرانی خۆشەویست، هەگبەی پڕ مەعریفەی کتێبخانەی شنەوای دەنگی بۆ ئەمجارەش بەرهەمێکی تازەتان پێشکەش دەکات. ڕۆمانی پیاوێکی تێکشکاو. خوێندنەوەی لەلایەن نەرمین عەبدوڵڵا. ئامادەکار و کاری دەنگ و مۆنتاژ هاوڕێتان ئاوات کوێستانی. شنەوای دەنگی. لە بڵاوکراوەکانی کتێبخانەی شنەوای دەنگی، ڕایەڵێک بۆ گەیاندنی ڕۆشنایی بە هەمووان. خوێنەرانی خۆشەویستی کتێبخانەی شنەوای دەنگی سڵاو، بۆ ئەمجارەش هاتینەوە خزمەتی ئێوە بە پێشکەشکردنی کتێبێکی نوێ. دیاری دەستی ئەمجارەی کتێبخانەی شنەوای دەنگی بۆ ئێوە ڕۆمانی، پیاوێکی تێکشکاو، لە نووسینی، تاهیر بن جەللون، وەرگێڕانی ڕۆمانی پیاوێکی تێکشکاو لەلایەن ئازاد بەرزنجی. تایپ، شەهلە جەمال. دیزاینی ناوەوە، سەیران عەبدولڕەحمان فەرەج. دیزاینی بەرگی ئەم کتێبە لەلایەن ئارام عەلی. تیراژ، 1000 دانە. نرخ، 4000 دینار. چاپی یەکەم، چاپخانەی سەردەم، ساڵی 2013، کوردستان، سلێمانی. لە بەڕێوبەرێتی گشتی کتێبخانە گشتییەکان ژمارە 2040 ی ساڵی 2013 ی پێ دراوە. مافی لە چاپدانەوەی بۆ دەزگای چاپ و پەخشی سەردەم پارێزراوە. تۆمارکردنی ڕۆمانی پیاوێکی تێکشکاو لە ستۆدیۆی شنەوای دەنگی، خوێندنەوەی نەرمین عەبدوڵا. ئامادەکردنی کاری دەنگ و مۆنتاژ لەلایەن ئاوات کوێستانی. ژمارەی لاپەڕەکانی ئەم کتێبە 239 لاپەڕە. بەرواری تۆمارکردن نۆی پێنجی ساڵی 2018 ڕۆژی چوارشەممە. خۆشەویستان بۆ هەر ڕەخنە و پێشنیارێک لە سەر چۆنیەتی خوێندنەوە و تۆمارکردنی کتێبی پیاوێکی تێکشکاو دەتوانن پەیوەندی بکەن بە کتێبخانەی شنەوای دەنگی لە ڕێی ژمارە تەلەفۆنی 328 71 97. ناونیشانی کتێبخانەی شنەوای دەنگی، شەقامی بازنەیی مەلیک مەحمود بەرامبەر سەنتەری بۆڵینگی کۆن. شنەوای دەنگی و پیاوێکی تێکشکاو. شنەوای دەنگی. خۆشەویستانی من سڵاوتان لێبێت، لەگەڵم بن بۆ خوێندنەوەی دەستپێک لە ڕۆمانی پیاوێکی تێکشکاو. لە لاپەڕە پێنجی ئەم کتێبەدا بابەتێکی کورت هەیە لە سەر نووسەر و بەرهەمە چاپکراوەکانی. سەرچاوە، ئەم ڕۆمانە لە سێ دەقەوە و بە بەراوردکردنەوە لەگەڵ یەکتردا کراوە بە کوردی. تاهیر بن جەللون، رجل محطم، تەرجەمە عەلی پاشا، 1998، دار الوردە، سوریا، دیمەشق. تاهیر بن جەللون، مرد خستە، تەرجەمە سەمیە نەورۆزی، چاپ ئەوەل، 1384، انتشارات ققنوس، تەهران. تاهیر بن جەللون، فساد در کازابلانکا، تەرجەمە، محەممەد ڕەزا قلیچخانی، انتشارات مروارید تەهران، چاپ دووەم، 1384. خۆشەویستانم لە لاپەڕە حەوتدا ئەم نووسراوە هەیە. ڕۆماننووسی بە ڕەچەڵەک مەغریبی تاهیر بن جەلون کە کارەکانی بە زمانی فەڕەنسی دەنووسێت، لە 1944 دا لە شاری فاس لە مەغریب لەدایک بووە. لە ساڵی 1987 دا ڕۆمانێکی بە ناوی شەوی قەدر خەڵاتی ئەدەبی کۆنگۆر بەدەست دەهێنێت. ئەو سەرەتا فەلسەفە دەخوێنێت و ماستەری تێدا وەردەگرێت و پاشان دەچێت بۆ فەڕەنسا و لەوێ لە زانکۆی پاریس دکتۆرا لە بواری دەروون پزیشکیدا وەردەگرێت. تاهیر بن جەلون کارەکانی خۆی بە فەڕەنسی دەنووسێت و بە یەکێک لە نووسەرە دیارەکانی پۆست کۆڵۆنیالیزمی ئەفەریقای باکوور لە قەڵەم دەدرێت. ڕۆمانی پیاوێکی تێکشکاو لە ساڵی 1994 دا خەڵاتی خۆرهەڵاتی ناوەڕاست بەدەست دێنێت. لە ڕۆمانە بەناوبانگەکانی تاهیر بن جەلون، شەوی قەدر، 1987. مناڵی لمەکان، 1985. ئەو تاریکیە درەوشاوەیە، 2001. کۆچ، 2012. ئازیزانم لەگەڵم بن بۆ خوێندنەوەی ئەو سەرەتایەی کە وەرگێڕی ڕۆمانەکە ئازاد بەرزنجی لە سەر ئەم ڕۆمانە و وەک بەرچاوڕوونییەک بۆ ئێمە نووسیوێتی. ئەم ڕۆمانە لێرەدا نە دەمانەوێ چیرۆکی ئەم ڕۆمانە کورت بکەینەوە و نە لێکۆڵینەوەیەکی ڕەخنەییش سەبارەت بە پێکهاتە و بونیادی هونەری ڕۆمانەکە بخەینە ڕوو. یەکەم، لەبەرئەوەی بە گێڕانەوەی چیرۆکی ڕۆمانەکە لە ڕادەی چێژ وەرگرتنی خوێنەر بۆ کارەکە کەم دەکەینەوە. دووەمیش، لەبەرئەوەی ئەم ڕۆمانە ڕۆمانێکی فرە ڕەهەند و فرە کاراکتەرە و پێویست بە توێژینەوەیەکی هەمەلایەنە و فراوان دەکات کە لە سنووری پێشەکی دەردەچێت. هەر بۆیە لەم چەند دێڕەدا بە تەنها چەند ئاماژەیەک دەربارەی ئەم ڕۆمانە دەخەینە بەرچاوی خوێنەر. تاهیر بنجەلون هەروەکو خۆی دەڵێت بیرۆکەی ڕۆمانەکەی لە ڕۆمانی نووسەرێکی ئەندۆنیزییەوە وەرگرتووە کە ناوی پیرامۆدیا ئاناتا تویرە و ڕۆمانەکەشی ناوی گەندەڵییە لە ساڵی 1954 دا نووسیوێتی، بەڵام هەروەکو خۆیشی ئاماژەی پێدەدات گەندەڵی دیاردەیەک نییە بە تەنها تایبەت بێت بە وڵاتێکی وەکو ئەندۆنیزیا، بەڵکو لە هەموو ئەو وڵاتانەدا کە تا ئێستا لە پاشەوەی ژیار و شارستانێتین و لە قۆناغی گواستنەوەدان، گەندەڵی دەبێتە ئەو پەتایەی کە وەکو خۆرە ئادەمیزادەکان دەخوات. هەر لێرەشەوەیە کە وەختێ بەرژەوەندی مادی و بەها مادیەکان دەبنە پێوەری باڵا لە کۆمەڵگادا و بەگوێرەی ئەو پێوەرە سەرکەوتن و سەرنەکەوتنی ئینسانەکان دەپێورێ و گەورەی و پیاوەتی و ئینسانیەتی مرۆڤانی پێ دیاری دەکرێ. ئەوا چیتر لەو کۆمەڵگایەدا جێیەک بۆ بەها ئەخلاقیەکان و بۆ خۆشەویستی و بۆ جوانی و بۆ هزر و تێفکرین و ڕۆشنبیری نامێنێتەوە. لە کۆمەڵگایەکی وەهادا ڕادەی ئینسانی بوون بەسراوەتەوە بە ڕاوەدەی خاوەنداریەتی و هەبوونەوە، واتە تۆ چەند خاوەنداریت، چەندت هەیە، ئەوەندە مرۆڤیت. ئیدی بەم جۆرە کە ئاکاریش مرد، هەموو شتە جوانەکان لەگەڵیدا دەمرن. لە کۆمەڵگایەکی لەم جۆرەشدا بەها ئاکارییەکان لە بەها مادییەکان و پەیوەندییە مادییەکان و بەرژەوەندییەکانەوە سەرچاوە دەگرن و هەرچی بەهای فکری و ڕۆحی باڵایە ئافەرۆز دەکرێن و گەندەڵیی ئاکاری و مادی دەبنە ڕێسا و ویژدان و بەهای مرۆیی و دەبنە ئاوارتن. پاڵەوانی ئەم ڕۆمانە ئەندازیارێکە کە پابەندە بە کۆمەڵێک پڕەنسیپی مرۆیی و ئەخلاقییەوە و دەیەوێ بە پاکی کارەکانی خۆی ئەنجام بدات و بێگەردانە ژیانی خۆی بەرێتە سەر. هەر ئەم پابەندبوونەشی بەو پڕەنسیپانەوە دەبێتە مایەی دونیایەک ئازار و کێشە و دەردەسەری بۆی، چ لە ناو فەرمانگەکەیدا و چ لە ناو خێزانەکەیدا و چ لە ناو کۆمەڵگاکەیدا. ئەمە جگە لەوەی ئەو پاکی و بێگەردیەی دەبێتە مایەی ژیانی کوللەمەرگی بۆ خۆی و ماڵ و مناڵی. لە کاتێکدا ئەو کارمەندانەی وەک پلە و پایە لە خوار ئەوەوەن، ڕۆژ دوای ڕۆژ ژیانیان باشتر و خۆشگوزەرانتر و تا بێت دەوڵەمەندتر دەبن. ئەم بە پێچەوانەوە ڕۆژ بە ڕۆژ گوشاری خێزان و هاوکارەکانی و گوزەرانی سەختی لەسەر زیاتر دەبێت و ئەگەرچی تا لە دونیادایە بەرگری دەکات، بەڵام دواجار لەژێر کاریگەری ئەو گوشارانەدا بڕستی لێدەبڕێت و تێکدەشکێت و خۆی ڕادەستی فریو و کەڵکەڵەکان دەکات و بەوجۆرەش هەر لە یەکەم هەنگاویەوە بۆ گەندەڵی دووچاری شڵەژانێکی گەورەی دەروونی دەبێت و ڕۆحی شەکەت و پەژموردە دەبێت چونکە سروشتی خۆی لە گەوهەردا وا نەبووە. ئێمە وەختی ئەم ڕۆمانە دەخوێنینەوە هەست دەکەین لەبەردەم تابلۆیەکی زیندووی ئەو کۆمەڵگایانەداین کە لە قەیرانێکی قووڵی ئەخلاقی و کۆمەڵایەتیدا دەژین و لە زۆر ڕووەشەوە کۆمەڵگای کوردی خۆمانمان دەهێنێتەوە یاد کە لە ئێستادا لای ئێمەش هەم نموونەی موڕادەکان زۆرن و هەم نموونەی حاجی حەمیدەکان. موڕاد نایەوێ ببێتە کەسێکی گەندەڵ، دەیەوێ ژیانێکی ئابڕوومەندانە بژی، دەیەوێ هاوڵاتییەکی نموونەیی بێت، بەڵام بەرامبەر بەم بیروڕایەی ڕۆژ دوای ڕۆژ ژیانی وێرانتر دەبێت، چونکە هەست دەکات لای کەس پەسەند نییە و کەس قبوڵی ناکات، نە هاوکارەکانی، نە هاوڕێکانی و تەنانەت هاوسەرەکەشی. هەموو شتەکان هانی دەدەن دەستبەرداری ئەو بیروڕایە و ئەو پڕەنسیپانەی بێت و چیتر نەبێت بە دەنکە زیخ و ئاستەنگ بۆ خولانەوەی مەکینەی گەندەڵی دروست نەکات. هەموو داوای لێ دەکەن نەرم بێت و دەستبەرداری پڕەنسیپە توند و ڕەقەکانی بێت. ئیدی لێرەوەیە کە کاراکتەری موڕاد تووشی دابەشبوون و کەرتبوون دەبێت و دواجار دەبێتە پیاوێکی تێکشکاو. ئاخۆ کێ وای لەو مڕادە کرد؟ هۆکارەکانی تێکشکانی چی بوون؟ هاوکارەکانی یان هاوسەر و کەسوکارەکەی یان کاراکتەری لاوازی خۆی یان. سیستەمێک کە لەسەر بناغەی گەندەڵی ڕۆنراوە و زەحمەتە مرۆڤی پاک و ویژدانی مرۆڤ دۆستانە و بێگەردی قبوڵ بکات. با وەڵامەکان بۆ خوێنەر جێبێڵین. ئازاد بەرزنجی. خۆشەویستانی من لەم پێشەکیەدا کە وەرگێڕی ڕۆمانی پیاوێکی تێکشکاو نووسیوێتی، دەگەین بەو ئاکامەی کە لە ئەسنای خوێندنەوەی کتێبەکەدا پرسیارگەلێک دێنە بەردەممان، ئەمەش ئەوە دەگەیەنێت ئەو مرۆڤانەی دەیانەوێ بە ڕێگەیەکی ڕاست و دروستدا بڕۆن ئاستەنگەکانیان زۆر و زۆر و زۆرتر دەبن. هاوڕێمان بن بۆ خوێندنەوەی ڕۆمانەکە و بابزانین کاراکتەری موراد چ پێشهاتێک دێتە ڕێگەی. خوێنەرانی ئازیز سڵاوتان لەبێت لەگەڵم بن بۆ خوێندنەوەی بەشی یەکەم لە ڕۆمانی پیاوێکی تێکشکاو لاپەڕە پ. پاسەکە وەک هەمیشە درەنگ دەگات کاتێکیش دێت سیخناخە لە نەفەر. موراد سەیرێکی سەعاتەکەی دەستی دەکات، ئەگەر سەر بکەوێت، ئەوا دەبێ بکەوێتە پاڵ نان و بە هەزار حاڵ لە ناو پاسەکەدا جێی خۆی بکاتەوە. خۆ گەر سەریش نەکەوێت، ئەوا لەوانەیە زۆر درەنگ بگاتە فەرمانگەکەی. بەڵام ئەم هەموو ڕۆژێک لە کاتی خۆیدا لەسەر کار بووە. ئەمەش نەک لەبەر ئەوەی خووی پێوە گرتووە، نەخێر، بەڵکو لەبەرئەوەی ئەمە بەلایەوە پڕەنسیپێکی ئەخلاقی گرنگە، کەواتە بەتەنها دوو ڕێگە چارەی لەبەردەمدایە، یان ئەوەتا دەبێت تاکسی بگرێت، کرێی تاکسیش دە درهەمە، کە ڕێک پارەی دوو پاکەت جگەرەی کازا سپۆرت بلوزە، یاخود ئەوەتانێ دەبێ بە پێ بڕوات و بە هەناسە بڕکێ بگاتە فەرمانگەکەی. دەمێکە دەیەوێت واز لە جگەرە بێنێت. هەڵبەتە ئەمەش لەبەر سەلامەتی سییەکانی نا، بەڵکو لەبەر دەست بە خەرجیەوە گرتن، کە ئەمەیانی بەلاوە گرنگترە. لە دوا تێستی پزیشکیدا دکتۆرەکە پێی وتبوو گەرچی جگەرە دەکێشیت، بەڵام سییەکانت ساغن. هەر ئەم ڕستەی لە یاد ماوە، بەڵام کاتێ بە پێ زۆر دەڕوات یان بە قادرمەدا سەردەکەوێت، هەناسەی سوار دەبێت. بەڵام خۆ دکتۆرەکە بەمە نازانێت. دواجار بڕیار دەدات بە تاکسی بڕوات و پەیمان بە خۆی دەدات کە چیتر جگەرە نەکڕێت. کابرای شۆفێر پیاوێکی ڕەفتار ناشرینە و ناوبەناو جامەکەی لای خۆیەوە دادەگرێت و تفێک بۆ دەرەوە هەڵدەدات و جنێو بە دار و بەرد دەدات. موراد پڕکێشی ناکات لێی بپرسێت بۆ وا دەکات. شۆفێرەکە کە لەبەر خۆیەوە قسە دەکات لە پڕێکدا ئاوڕ لە موراد دەداتەوە و دەڵێت دە دانە ساڵە ئەم تەکسیەم کڕیوە. بڕوا دەکەی تا ئێستاش بەرتیل بەو کابرایە دەدەم کە مۆڵەتی شۆفێریەکەی بۆ دەرێنام؟ ئەو قەحبە دایکە. شەو و ڕۆژ ئیش دەکەم تا قەرز و قۆڵەکانم بدەمەوە. پارەم لە مامم سەند تا قەرزی ئەو قەحبە دایکە بدەمەوە و ئیتر چاوم بە چارەی نەکەوێت. بەڵام بۆ کڕینی ئۆتۆمبێلەکەش پارەم لە خاڵم قەرز کردبوو، ئێستاش قەرزاری ئەوم. چارەم نەبوو. موراد بەدەم ڕێوە حیساب و کیتابی خەرجی ڕۆژانەی دەکات. تاکسی دە درهەم، نانی نیوەڕۆ 33 درهەم، قاوە پێنج درهەم، جگەرە پێنج درهەم، کتێبی جوگرافیا بۆ واسیت 45 درهەم. سەد درهەمێکیشم دەوێت بۆ ئەوەی مناڵە بچکۆلەکەمان ببەم بۆ لای دکتۆر، ئەمە جگە لە پارەی دەرمان. بە کورتی دەبێ هەتا ماوم بەم حاڵەوە بجەڕێم. وە نەبێ ئەمە شتێکی تازە بێت بۆم. تەنانەت ئەگەر خۆیشم لەبیرم بچێتەوە حەلیمەی هاوسەرم دەیهێنێتەوە یادم. تەنانەت چایچییەکەی فەرمانگەکەش بە بێگارییەوە سڵاوی لێ دەکات. لێرە گەرموگوڕی لە سڵاوکردندا پەیوەندی بە پلەوپایەی کەسەکانەوە نییە، بەڵکو پەیوەندی بە ڕادەی دەستکەوتی لابەلایی تریانەوە هەیە. موراد ئەندازیارە، کاری لێکۆڵینەوەی دۆسیەکانی نەخشەکانی بیناسازی لە ئەستۆدایە. بەبێ ئیمزای ئەم هیچ مۆڵەتێک بە بیناکردن نادرێ. شوێنەکەی شوێنێکی زۆر گرنگە و زۆرن ئەوانەی ئیرەیی پێدەبەن. ناونیشانی پلەکەشی بەرزە، یاریدەدەری بەرنامەڕێژی، بازاڕسازی و گەشەپێدان. بۆ هەڵسەنگاندنی کاری ئەندازیاریش هێندە بەسە کە بزانین ئەو لە خوێندنگەیەکی فەڕەنسیدا خوێندوویەتی و پاشانیش زانکۆی محەممەدی پێنجەمی. لە ڕیبات تەواو کردووە و بڕوانامەی بەکالۆریۆسی لە ئابووریدا بەدەستهێناوە. ئێستاش دەبێ بۆ مووچەی کە وەری دەگرێت هەرچۆنێک بێت گوزەران بکات و خەرجی خوێندنی مناڵەکانی و هەروەها کرێی خانووی لێ بدات و یارمەتی دایکیشی بدات. ئەمەش هەروا ئاسان نییە، هەر بۆیە هەندێ لە پێویستییەکانی لای بەقاڵی گەڕەکەکەیان بە قەرز دەهێنێت، دەزانێت کە ناتوانێت مناڵی سێیەم بخەنەوە. بیستوێتی کە دەڵێن مناڵ خۆی ڕزقی خۆی لەگەڵ خۆیدا دەهێنێت و خوا پەکی بەندەی ناخات. بەڵام موراد ئەم قسانەی بە گوێدا ناچن و بۆ داخستنی ئەم باسەش حەلیمەی ناچار کردووە کە حەبی مەنع بخوات. کاتێک بۆ ئەم مەسەلەیەش زۆری لە حەلیمە کرد، حەلیمە بە توڕەییەوە پێی وت. تۆ پیاویت و هاوکارەکەشت پیاوە، مووچەکەی لە تۆ کەمترە، بەڵام بڕۆ سەیری ئەو ڤێلا جوانەیان کە کە تیایا ئەژین، لە جیاتی ئۆتۆمبێلێک دوو دانەیان هەیە، مناڵەکانیشی لە قوتابخانەی تایبەتی فەڕەنسی ئەخوێنن، کە پشوویان دەبێت ژنەکەی لەگەڵ خۆیا ئەبات بۆ ڕۆما، ئەوە دیاریەکەی ئەوە بۆ ژنەکەی، دیاریەکەی تۆش بۆ من حەبی مەنعە و لە هەفتەیەکیشدا دوو جار گۆشت دەخۆین. توخوا ئەمە ناو دەنێیت ژیان؟ کە پشووش بێ دەمانبەی بۆ ماڵە کۆنەکەی دایکت لە فاس، ئەمە هەموو خۆشی بەسەربردنمانە. من نازانم تۆ کەی لەوە تێدەگەیت کە لە چ بەدبەختی و چارەڕەشییەکداین. موڕاد لە دڵی خۆیدا دەڵێت، ژیانی من لەوەش خراپترە، بەڵام چی بکەم؟ ئاخۆ خەتای منە ڕۆژ بە ڕۆژ ژیان سەختتر و گوزەران گرانتر دەبێت؟ پارەدارەکان پارەدارتر دەبن و بەدبەخت و کڵۆڵەکانی وەکو منیش تا بێت بەدبەختتر و کڵۆڵتر دەبن. ئەخر گوناهی من چییە؟ چی بکەم؟ دزی بکەم؟ دەستی خەڵک ببڕم و پارە و پولیان لە چنگ دەربێنم و بەڵێنیان پێ بدەم کە چەند زیاتر سەرمایە دابنێن ئەوەندە زیاتریان دەست دەکەوێت؟ لە کاتێکدا موراد نوقمی ئەم خەیاڵاتانەیە، حاجی حەمیدی هاوکاری بە فیکە لێدانەوە خۆی بە ژووردا دەکات. ڕۆژ باش، حاڵ و ئەحواڵتان چۆنە؟ باشم سوپاس. ئەوەی لە هەموو شتێک زیاتر مایەی ڕق لێبوونەوەی مورادە لەم پیاوەدا، لە خۆبایی بوون و پێکەنینە تەوساوییەکەیەتی کە هەمیشە لەسەر لێویەتی. گەرچی ژووری کارکردنیان جیاوازە و دەرگایەکی شووشە لە نێوان ژوورەکانیاندایە، بەڵام هەر بوونی ئەو پیاوە لەوێدا مایەی ئازارە بۆ ئەم. ڕقی لە بۆنی شیرینی عەترەکەیەتی و ناچار دەبێت پەنجەرەکان بکاتەوە تا بۆنەکەی دەڕوات. ڕقی لەو زنجیرەی مەچەکیشێتی کە وەختێ شت دەنووسێت زڕە زڕ دەکات. کەسێتی حاجی حەمید ڕێک پێچەوانەی کەسێتی کەسێکی ڕۆشنبیرە. لەوە ناچێت کە لە هەموو ژیانیدا تاقە کتێبێکی خوێندبێتەوە. بەیانیان سەعاتێک خەریکی خوێندنەوەی ڕۆژنامە ناوخۆییەکان دەبێت. موراد سەری سوڕماوە لەوەی چۆن ئەو هەموو کاتە بۆ خوێندنەوەی ئەو ڕۆژنامانە تەرخان دەکات کە تاقە بابەتێکیان تیا نییە شایەنی خوێندنەوە بێت. لەوانەیە هەر نەشیان خوێنێتەوە یان هەر چاویان پیا بخشێنێت تا ناوبەناوێک بە دەنگێکی بەرز کۆمێنتێکی خۆی بدات لەسەریان. پیاو هەبێت سەددامە. مورادیش دەیەوێ بێتە دەنگ و بۆ نمونە بڵێت کەسێک هەشت ساڵ میلەتەکەی خۆی لە شەڕێکی هیچدا لەگەڵ ئێراندا بە کوشت دا و هەرچیەکی لە توانادا بوو کردی تا هەموو دونیا بە یەکدا بدات، تۆ بە کەسێکی وا دەڵێیت پیاو؟ بەڵام نا. وا بە باشتر دەزانێ بێدەنگ بێ. چاری نییە. چونکە گەر بیەوێ لەگەڵ حاجی حەمیددا بکەوێتە قسە، دەبێ هەرچی لە دڵیدایەتی هەڵیڕێژێت و هەموو شتێک بڵێت. ئەم زۆر شت دەزانێت، بەڵام نایەوێ بایەخیان پێ بدات. بۆ نموونە یەکتر بینینەکانی حاجی حەمید لەگەڵ حەکیمدا کە خاوەن زەویوزارێکی دەوڵەمەندە و هەمیشە حەز دەکات بە تەوسەوە بدوێت و قسەی نەستەق بکات و پەندی پێشینان بەکاربێنێت. هەندێ لەو پەندانە هەم سەرنجڕاکێش و هەم ئاڵۆزن، بۆ نموونە، قەزای گۆزە لە دیزە کەوت، یان دەستێک کە نەتتوانی بیبڕیتەوە ماچی بکە. موراد دەزانێت کە سەودا و مامەڵەکانی ئەم دوانە لە دەرەوەی فەرمانگە ئەنجام دەدرێن و حەکیم هەر بۆ چاوبەست بۆ فەرمانگە دێت، بۆ نموونە بۆ هێنان یان بردنی چەند دۆسیەیەک. ئەو فرت و فێڵانەیان بەسەر موراددا تێناپەڕێت. موراد بە سیمایەکی غەمگینەوە بەڵام بە وردی سەرنجیان دەدات. حاجی حەمید جگە لە پارە دیاری تریشی بۆ دێت، فەردە گەنم، سندوقە میوە، مەڕ بۆ جەژنی قوربان. ئەم دیاریانەش بە ناوی خەڵکی لادێ و دەست و دڵ فراوانی ئەوانەوە دێن. هەموو ئەم دیاریانەش قبوڵ دەکات. ئیتر. نە هەست بە سووکایەتییەک لە ئارادایە و نە تاوانبارکردن و نە ڕاپۆرت لێدان. هەڵبەتە هیچ بەڵگەیەکیش لەبەردەستا نییە. بەرتیل خواردنی ڕاستەقینە واتە ئەوەی کەس هیچ شتێک نەبینێت. بریا دەیتوانی داوێکی بۆ بنێتەوە و مەچەکی بگرێت. بەڵام موراد بۆ ئەم کارە بە ڕادەی پێویست زیرەک نییە و گیانی پۆلیسبازیشی تیا نییە. ڕاستە هەموو شتەکان بە فەڕمی دەکرێن و ئەم خۆیشی ئەوراقەکان ئیمزا دەکات. بەڵام شتێکی ئاشکرایە کە ڕێککەوتنی ژێر بە ژێریان پێکەوە هەیە. بۆوەی سەر لە کارەکانی حاجی حەمید دەربکەیت، دەبێت شەو و ڕۆژ لەگەڵیدا بیت و لە هەموو شوێنێک چاودێری بکەیت. ئەمەش کارێکی ئەستەمە. خۆشبەختانە کە هەردووکیان لە ژوورێکدا بەیەکەوە نین. چونکە ئەوە تا بڵێی کابرایەکی ماندووکەر و لەخۆ ڕازییە. موراد بەسەرهاتی پۆلیسێکی میسڕی بیر دێتەوە کە ڕایان سپاردبوو لەگەڵ کابرایەکدا و لە ماڵەکەیدا بمێنێتەوە و لەگەڵیدا هەڵسێت و دانیشێت و چاودێری بکات. بەڵام سەرەنجامی ئەم هاوڕێیەتییە غەمگینانە بوو. کابرای کە لەژێر چاودێریدا بوو پۆلیسەکەی کوشت. مرادیش نایەوێ بەهۆی ئەم هاوکارە قێزەونەیەوە بمرێت. لە هەموو فەرمانگەکانی سەر بە وەزارەتی نیشتەجێکردن و بیناسازیدا لەوانەیە حاجی حەمید تاقە کەسێک بێت کە ڕۆنی بریانتین لەسەری دەدات. ئەو ڕۆنەی کە بۆگەنەکەی تەحەمول ناکرێ و ڕەنگە ڕۆژێک ئەو بۆنەی ئەم بتاسێنێت. هەروەها ئەم حاجی حەمیدە دوای بەرزە مووچەکانیشی ناکەوێت، لەبەرئەوەی پێویستی پێی نییە، دەرامەتێکی نموونەیی هەیە و مانگانەکەشی هەر بۆ چاوبەستە، ئەگینا چەند هەزار درهەمێک کە مانگانە وەری دەگرێت چۆن بەشی ئەوە دەکات زوو زوو سەفەری ئەوروپای پێ بکات و هەر دوو ساڵ جارێکیش بچێت بۆ حەج و عەمرە. چایچیەکان حاجی حەمیدیان زۆر خۆش دەوێت. بەلای ئەوانەوە کابرایەکی دەست و دڵ کراوە و قسە خۆش و خۆشەویستە. ئاگای لە کێشە و گرفتەکانیانە و یارمەتییان دەدات. جلە کۆنەکانی خۆی دەدات پێیان و جەژنانەش دەدات بە منداڵەکانیان. پیاوێکی باشە. ڕۆژانی هەینی سەعات یانزە فەرمانگە جێ دەهێڵێت و بەرەو مزگەوت دەڕوات. ئەو ڕۆژانە سەر تاپا جلی سپی دەپۆشێت. عەبا و کراس و پانتۆڵ و نەعل و زۆری تر. هەمووی سپی. دوای نوێژ نانی نیوەڕۆ دەخوات و نیو سەعات درەنگتر دەگەڕێتەوە بۆ فەرمانگە. موراد هیچ ناڵێت و بە تەنها دواکەوتنەکانی بە پێی بەروار تۆمار دەکات. هەڵبەتە کەس ئەمە نازانێت. بەڵام کێ دەڵێت ڕۆژێک دادگا بانگی ناکەن تا ئامادەی دادگاییەکەی ئەو بێت. گەرچی دەشزانێت ئەمە شتێکە زەحمەتە ڕووبدات. ئامۆزایەکی خۆی دێتەوە یاد کە ساڵانێکی زۆری تەمەنی خۆی بۆ فێرکردنی مناڵان تەرخان کرد. تا کابرا بە پشکنەر و زانی کە لە ڕێی پێدانی ڕاپۆرتی هەڵەوە دەتوانێت پارە و پولێکی باشی دەست بکەوێت. بە هەڵپەیەکی زۆرەوە دەستی بە پارە کۆکردنەوە کرد. تا ئەوە بوو تووش بوو گیرا. بەرامبەر بە لێکۆڵەرەوەکە هەوڵی دەدا پاکانە بۆ ئەو ڕەفتارەی خۆی بکات و بۆ ئەمەش بەهانەی ئەوەی دەهێنایەوە کە مووچەی کەم خەڵکی بۆ بەرتیل و گەندەڵی هان دەدات. هەر بەم مەبەستە ڕاپۆرتێکی تەواوی سەبارەت بەوە خستە ڕوو کە پێی دەوترێ ئابووریی هاوتەریب. ئەوەشی ڕوون کردەوە کە چۆن ئەم ئابوورییە کێشە و گرفتە داراییەکانی حکومەت چارەسەر دەکات. دواجاریش پێشنیازی ئەوەی کرد کە ئەو مەسەلەی ژێر بە ژێرییە بە یاسا بکرێت، چونکە ئەمە دەبێتە مایەی پێشکەوتنی وڵات. بەڵام ئەم قسانەی نەک هەر شەفاعەتیان بۆ نەکرد، بەڵکو تاوانەکەیان قورستر کرد و بە پێنج ساڵ حوکم درا. دوای سێ ساڵ ئازاد کرا. خەنجەرت لێ بدایە خوێنی لێ نەدەهات و ئەوەندەی پێ نەچوو دیار نەما. هەندێک دەڵێن خەریکی قاچاخچێتی مادە هۆشبەرەکانە و هەندێکی تریش لەو باوەڕەدان بۆ کەنەدا کۆچی کردبێت و لەوێ بە ناوی فەرشی ئێرانییەوە خەریکی فرۆشتنی فەرش بێت. جگە لەمانە کابرایەکی تریش هاموشۆی حاجی حەمید دەکات کە باڵایەکی بەرزی هەیە و سەری ڕووتاوەتەوە و خۆی بە کەسێکی مەڕاکیشی لە قەڵەم داوە. هەر کە بۆ فەرمانگە دێت یەکسەر لەگەڵ حاجی حەمیددا بە دووقۆڵی بەرەو ڕاڕەوەکە دەڕۆن. حاجی حەمید بە ڕواڵەت زۆر حەز بە هاتنەکەی ئەو ناکات و کاتێک دێتەوە بۆ ژوورەکەی خۆی نائارام دێتە پێش چاو. موراد وای بۆ دەچێت کە ئەو کابرایە بەرامبەر بە بێدەنگ بوون داوای بەشە پارەی خۆی لە حاجی حەمید بکات و ئەمیش زۆر حەز دەکات ڕاستی ئەوەی بۆ دەربکەوێت، چونکە دەشێت ڕۆژێک لە ڕۆژان سوود لەو کابرایە و لە زانیارییەکانی وەربگرێت و وەکو شایەتێک بۆ ڕاستی و دروستی بۆچوونەکانی خۆی. بەرامبەر بە حاجی حەمید فریای بکەوێت، بەڵام ئەمەشیان زەحمەتە، لەبەرئەوەی موڕاد پیاوی گێرمە و کێشە نییە. ئەم هەموو هەوڵ و تەقەلای لە پێناوی ئەوەدایە بە شێوەیەکی ئابڕوومەندانە ئایندەی مناڵەکانی دابین بکات. ئەو ئامادەیە قوربانی بە هەموو شتێک بدات، بەڵام ئامادە نییە ئەو پڕەنسیپانەی باوەڕی پێیانە بیانخاتە ژێر پێیەوە و ڕەنگی خەڵکانی تر بگرێت. لەگەڵ ئەوەشدا هەندێ جار بۆ تاوێک حەسرەتی ئەو سەفتە پارەیە دەخوات کە بەڕێز فڵان کە بەڵێندەرێکی بیناسازییە لە یەکێک لە کافێکانی شاردا بۆی خستە سەر مێزەکە. نزیکەی 10,000 درهەم دەبوو. بەو پارەیە دەیتوانی ماتۆڕێک بۆ خۆی و کراسێک بۆ حەلیمە و قات بۆ مناڵەکانی بکڕێت. ئەمە جگە لەوەی کە دەیانتوانی هەموویان پێکەوە بچن بۆ ڕیستۆرانت و ماسی بخۆن. هەروەها دەیتوانی جگەرەی ئەمەریکی بکێشێت. لەوانە بوو جگەرەی مۆنت کریستۆی بکڕیایە کە پاکەتی بە 80 درهەمە، واتە پارەی دوو ژەم نان خواردنی ئاسایی. ئەو کابرایە بە تەنها ئیمزایەکی لەم دەویست، ئیمزایەکی بچووک کە لە خوارەوەی مۆڵەتنامەکە. بەڵام نا، ناتوانن بیکڕن. هەر کە ئەو پارەکەی لەسەر مێزەکە دانا، ئەم بە تووڕەبوونەوە هەڵسا و کافێکەی جێهێشت. فڵان خۆی گەیاندە لای و پێیوت، بە منیان وت 10,000 باشە، ئەگەر کەمە دەتوانین زیادی بکەین. ئەمەیان وەکو پێشەکی وەربگرە و کاتێکیش ئیمزات کرد باقیەکەی دەهێنمە خزمەتتان. موراد سەیرێکی کردبوو تفێکی کردبووە سەر زەویەکە و وتبووی، من بەرتیلخۆر نیم. ئایا توڕەبوونەکەی هی ئەوە بوو کە هەستی بەوە کردبوو گومانیان لەسەر ڕاستی ئەم کردووە؟ یان بۆ ئەوە بوو کە لە ناخیدا بەدەست هەموو ئەو دوودڵیەی خۆیەوە ناڕەحەت بووبوو؟ ئەم پرسیارە ئێستاش ئازاری دەدات. ئەسڵەن هەر نابێ لەگەڵ ژنەکەیدا باسی ئەم شتە بکات، چونکە لەوانەیە لە پەنجەرەکەوە فڕێی بداتە خوارەوە. توڕەبوونەکانی سەر شێتانەیە، لە ماڵەوە خەیاتی دەکات تا لە عۆدەی خەرجیەکان بێن. بەردەوام گلەیی لە بەختی خۆی دەکات، چونکە خوشکەکانی هەموویان شویان بە پیاوی دەوڵەمەند کردووە و ژیانێکی خۆشیان هەیە. موراد و حەلیمە بە خۆشەویستیش هاوسەرگیریان کردبوو، لە زانکۆ یەکتریان ناسیبوو، هەر یەکسەر دوای هاوسەرگیریەکەیان حەلیمە دووگیان بوو، نەیتوانی درێژە بە خوێندنەکەی بدات یان لە شوێنێک کار بکات، ئیتر بارودۆخیان وردە وردە بەرەو خراپی ڕۆیی، بەتایبەتیش وەختێ کەسوکاری حەلیمە گوشاریان دەخستە سەریان، حەلیمە دەیتوانی لەگەڵ هاوسەرەکەیدا ژیانێکی ئاسایی و ئارام ببەنە سەر. بەڵام خۆ تێهەڵقورتانی چواردەوریان ئەوەی لێ تێکدەدان و حەلیمەیان هان دەدا و تا ئێستاش ئەو هاندانە هەر بەردەوامە. باوکی حەلیمە هیچ ناڵێت، چونکە دەزانێ کە موڕاد پیاوێکی جدی و سەرڕاست و ئابڕوومەندە. بەڵام ئاگری بن کایەکە دایکی حەلیمەیە. بەرەو ڕوو بەدەم موڕادەوە پێدەکەنێت. بەڵام هەر کە ڕووی لێ وەرگێڕا گاڵتەی پێدەکات. بەلای ئەوەوە موڕاد پیاوێکی بچووک و بێکەڵک و تەمبەڵە. هەر کە دەرفەتیشی بۆ دەڕەخسێ یەکسەر هەڵدەداتێ و دەڵێت، سەیدی ئەلعەرەبی ئۆتۆمبێلەکەی گۆڕیوە. چۆنە بە حەلیمە بڵێم بچێت قسەی لەگەڵدا بکات و بە نرخێکی کەم ئۆتۆمبێلە کۆنەکەیتان پێ بفرۆشێت؟ قابیلە بایی چەند بێت؟ ئەوپەڕی 50 60 هەزارێک. ئەوەش کەی پارەیە لەم ڕۆژەدا؟ سەیدی ئەلعەرەبیش لەو جۆرە کەسانەیە کە موراد چاوی پێیان هەڵنایەت. ئەم کابرایە وەکیلی بیمەیە و لە ڕێی ڕووداوەکانی ئۆتۆمبێل و مردنی ئەو کەسانەوەی لەو ڕووداوانەدا تیا دەچن خۆی دەوڵەمەند کردووە. دەستی لەگەڵ کۆمپانیاکانی بیمەدا تێکەڵ کردووە و بەشێک لەو پارەیەی کە وەری دەگرێت دەیدات بە کەسوکاری قوربانیەکان و بەشەکەی تریشی لە نێوان خۆی و کارمەندەکانی کۆمپانیاکەدا بەش دەکات. بەمجۆرە خۆی بە سەرۆت و سامانەکەیەوە با دەدات و شەوانەش بێخەم سەر دەنێتە سەر سەری. ئەو هەر کاتێک و لە هەر شوێنێک بیەوێ بە ئارامی خەوی خۆی لێ دەکات و بە چڵێسییەوە نانی خۆی دەخوات و قڕقێنەی خۆی لێ دەدات و پاشانیش دوای وەنەوزدان دەکەوێتە پرخەپرخ. لە هەموو لایەکەوە پارەی بەسەردا دەبارێت و ئەوەی پێی دەڵێن نیگەرانی نییەتی. بەلای ئەوەوە موراد پیاوێکی لات و بێدەسەڵاتە و نازانێت چۆن خۆی لەگەڵ هەلومەرجی ژیانی مۆدێرندا بگونجێنێت. بەڵێ، ڕاست دەکەن. من هەرگیز نەمتوانیوە وەکو ئەوانە خۆم بگونجێنم. بەڵام هەر بەڕاستی خۆ گونجاندن یانی چی؟ یانی ئەوەی خەڵکی کردی تۆیش بیکەیت؟ کەی پێویستی کرد چاوی خۆت لە ئاستی شتەکاندا بنوقێنیت، بیر و بۆچوون و پرەنسیپەکانت بخەیتە ژێر پێتەوە و لە بەردەمی کاری خراپدا نەبیتە مووی لوت؟ بە کورتی واتە فێربیت چۆن بدزیت و ببیتە شەریکە دزی ئەوانی تر. من پیاوی ئەم جۆرە ئیشانە نیم. بگرە تەنانەت ناتوانم درۆش بکەم. من لەو کەسە زیرەکانە نیم. دەزانم دەبمە مووی لووت لەبەردەم کاری ئەم و ئەودا. بەڵام بەدەست خۆم نییە. دان بەوەشدا دەنێم کە ئەم تەرزە ژیانەی خۆمم پێ خۆشە. گەرچی مایەی ناڕەحەتی ژن و منداڵەکانیشمە، من شانازی بەم ژیانەی خۆمەوە دەکەم و چێژی لێ دەبینم. با زۆر لەسەر ئەمە نەڕۆین. دەمەوێ ئەوەش بڵێم کە خەسووم نەک هەر ئافرەتێکی دووڕووە. ئەگەر هەموو شتێک بخەینە ئەو لاوە، ئەوا دەتوانین بڵێین کە شیاو بوو بۆ ئەوەی لێپرسراوێکی باشی سۆزانی خانەی لێ دەربچێت. ئەو لەسەر بنەمای بیر و ئاکاری بەرزی خوازبێنیکەران کچەکانی بە شوو نەداوە، بەڵکو لەسەر بنەمای ئەوەی کە سەروەت و سامانیان چەندە، کێ پێشنیازی زیاتری کردبێت داوێتی بەوانە. هەڵبەتە ئەم کارانەشی زۆر بە خشکەیی و ناڕاستەوخۆ و زیرەکانە ئەنجام داوە و بۆ گەیشتن بە مەرامی خۆیشی لەگەڵ کەسدا سەرڕاست نەبووە، من تاقە زاواییم کە بەدڕەفتاریم لەگەڵدا دەکات، لەبەرئەوەی دەزانم چۆن دەماری دەگرم و شتەکانی لێ تێکدەدەم. تاقە هەڵە کردبێتی منم کە نەدەبوایە تێکەڵ بە خێزانەکەیان بوومایە. ویستبووی ئەم شتانە لە کچەکەی بگەیەنێت و لە منی دوور بخاتەوە، بەڵام دواجار کۆڵی لێ دابوو، وتبووی بەڵکو لە ئایندەدا دەرگایەکی لێ بکرێتەوە و بارودۆخی داراییم وای لێ بێت بە دڵی ئەو بێت، بەڵام من ئەوم نائومێد کردووە. زۆر بە بێدەربەستی و بە ساردییەوە ڕەفتاری لەگەڵدا دەکەم. بێگومان ئەمەش بووەتە هۆی خوتە و بۆڵە و دەنگەدەنگی هاوسەرەکەم، کە بەڕاستی ئازارم دەدات. ئەو لێم تێناگات. لێک حاڵیبوون لە نێوانماندا نییە. ئێمە باری داراییمان باش نییە و نابێ لاسایی بۆرژواکان بکەینەوە. بەڵام ئەو ئەمە بە مێشکیدا ناچێت. بەردەوام خۆمان بەو جۆرە کەسانە بەراورد دەکات و منیش بەمە تێک دەچم. جیاوازی نێوان من و سەیدی ئەلعەرەبی هێندەی مەودای نێوان زەمین و ئاسمانە. هیچ خاڵێکی هاوبەش لە نێوان من و ئەودا نییە. ڕاستیەکەی بۆچی لەگەڵ حەلیمەدا هاوسەرگیریم کرد؟ زۆر جار ئەم پرسیارە لە خۆم دەکەم. دەگەڕێمەوە بۆ ڕابردووم تا ئەو ساتە شوومە بهێنمەوە یادم کە ئەو بڕیارەم تیایدا دا. تەنانەت دڵنیاش نیم کە ئاخۆ خۆم ئەم بڕیارەم داوە یان نا. وا هەست دەکەم ناچار کرام. ئێستا تێدەگەم کە جاری وایە مرۆڤ زۆر بە پەلە و سەرپێیانە و بە بێ هیچ هەڵسەنگاندنێک بڕیارێکی گرنگ و بنەڕەتی دەدات. بە بێ ئەوەی بیر لەوە بکاتەوە کە بەوە بەنرخترین شتی خۆی واتە ئازادی خۆی لەدەست دەدات. بگرە هەندێ جار ژیانیشی لەدەست دەدات. کەچی هەر ئەو کەسە جاری وایە بۆ کڕینی شتێکی سادە چەند سەعاتێک بیر دەکاتەوە. لە هەڵبژاردنی نێوان دوو کراس یان دوو بۆینباخدا دوودڵە. یان بۆ نموونە بەر لەوەی ئۆتۆمبێلێک بکڕێت ڕای هاوڕێیەکی یاخود کەسێکی شارەزا وەردەگرێت. من ئەو کاتە گەیشتبوومە ئەو باوەڕەی کە تەنانەت بۆم نییە گومان لەو بڕیارە بکەم. حەلیمە لە هەموو خوشکەکانی گەورەتر بوو، دەبوایە هەرچی زووە شوو بکات تا ڕێگا لە بەردەمی خوشکەکانی تریشیدا بکاتەوە. ئێمە لە زانکۆ یەکترمان ناسی و لەگەڵیدا خۆشحاڵ بووم، وەکو مناڵ خەونم پێوە دەبینی. خۆشم دەویست و حەزم دەکرد لەگەڵیدا بم. ئەویش هەمان هەستی بۆم هەبوو، بەڵام بۆ ئەوە داوای هاوسەرگیری لێ کردم، لەبەرئەوەی دەیوت لەناو خێزانەکەی ئەواندا ڕێگە بە کچ نادرێ بەر لە هاوسەرگیری پەیوەندی لەگەڵ پیاوێکدا هەبێت. کاتێک ئەم قسانەی بۆ دەکردم بەسەرمدا نوشتابووەوە و ئێخەی کراسەکەی کرابۆوە و دەمتوانی دزەنیگا بکەم و مەمکە جوانەکانی ببینم. بەڵام تەنها بۆ چەند چرکەیەک، ئینجا خۆی لێ ڕاست کردەوە و چاوێکی لێ داگرتم و وتی کە حەزی لە لوتمە. منیش ئەوەم پێ خۆش بوو. یەکەم جار بوو کەسێک بەو شێوەیە باسی لوتم بکات. ئەو قسەی بەلامەوە سەرنجڕاکێش بوو. منیش بەو پەڕی ئارامییەوە دەستیم گرت و تا لێوەکانم بەرزم کردەوە. چونکە لە سینەمادا بینیبووم چۆن گاری گرانت ئەو کارە لەگەڵ ئینگرید بێرگماندا دەکات. چارەکێکی تەمەنم بۆ ڕۆمانسیەتە بردە سەر. وام دەزانی ژیان سینەمایە. فیلمەکەش کە خۆم دەرهێنەری بووم، ڕەش و سپی بوو. لەسەر شاشەی ژیانم دەمبینی. مۆسیقای جاز و پیانۆی دۆک ئەلینگتۆنم دەهاتە گوێ و لە کاتێکدا کە لە حەلیمە نزیک دەبوومەوە دڵم دەکەوتە تەپەتەپ. ئینجا گرتەیەکی کڵۆزی ئەو و لەرزینی لێوەکانی و نوقاندنی چاوەکانی و خۆ ئامادەکردنی بۆ یەکەم ماچ و خۆ فڕێدانە باوەشمەوە، منیش بە تیلەی چاو سەیری کاتژمێرەکەی دەستم دەکەم. لەبەرئەوەی ئەو دەبێ. بەر لە باوکی بچێتەوە بۆ ماڵەوە. ئەم فیلمە چەند هەفتەیەکی خایان. شوێنمان نەبوو بۆی بڕۆین تا دووبەدوو پێکەوە بین. هەر بۆیە لە هۆڵە تاریکەکانی سینەماکاندا یەکترمان دەبینی. تا ئەوە بوو ڕۆژێکیان کابرایەکی لە قافدا گرتمانی و ئیتر ئەو کاتە بوو کە زانیم بۆ ئەوەی نەقەومێ دەبێ پەیوەندیەکەمان ببێت بە پەیوەندیەکی ڕەسمی. بە هەمووی تەنها یەک جار لە ژووری نووستنی یەکێک لە هاوڕێکانم بە نیمچە ڕووتی پێکەوە بووین. هاوڕێکەم بۆ پشووی کۆتایی هەفتە چووبوونە دەرەوە و کلیلی ماڵەکەشیانی دابوو بە من. دەماری دەرهێنام. دەبوایە بە شەڕ جلەکانیم پێدا بکەندایە. بە زۆر ستیانەکەیم پێ کردەوە. بەڵام هەر ئەوەندە و بەس. خۆی وا پیشان دەدا کە لە من بەهێزترە. نەیدەویست خۆیم تەسلیم بکات. منیش دەمویست هەرچۆنێک بووە بەدەستی بێنم و تاقە ڕێگاش بۆ ئەوە ڕەسمی کردنی پەیوەندیەکە بوو. ئەو ڕێگایی بۆ هەتا هەتایە کۆت و بەندی دەکردم و دەست و پێمی زنجیر دەکرد. کاتێکیش براکەی هات بۆ لام تا لە بەردەرگای زانکۆدا بمبینێت، تێگەیشتم کە ئەو شتانەی ڕوویان داوە هەمووی نەخشە بۆ کێشراو بوون، چ ئەوەی سینەماکە و چ ئەوەی ماڵی هاوڕێکەم. قەرار بوو براکەی بێت بۆ ماڵی هاوڕێکەشم، بەڵام بەڕێکەوت یان لەوانەیە لەوەدا بەخت یارم بووبێت، نهۆمی ماڵەکەی هاوڕێکەمی لێ تێکچوو بوو. هەڵبەتە ئەمانە تاقە هۆکاری هاوسەرگیریەکەمان نەبوون. ڕاستە من خۆیشم حەزم لێ بوو، بەڵام هیچم لەبارەی خێزانەکەیانەوە نەدەزانی. خۆشەویستانی من لێرەدا هاتمە کۆتایی خوێندنەوەی بەشی یەکەم لە ڕۆمانی پیاوێکی تێکشکاو هاوڕێم بن بۆ بەشەکانی تر. خۆشەویستانی من سڵاوتان لێبێت لەگەڵم بن بۆ خوێندنەوەی بەشی دووەم لە ڕۆمانی پیاوێکی تێکشکاو لاپەڕە 31 کەمێک بیرهێنانەوە. قەرار بوو براکەی بێت بۆ ماڵی هاوڕێکەشم، بەڵام بەڕێکەوت یان لەوانەیە لەوەدا بەخت یارم بووبێت، نهۆمی ماڵەکەی هاوڕێکەمی لێ تێکچووبوو. هەڵبەتە ئەمانە تاقە هۆکاری هاوسەرگیریەکەمان نەبوون. ڕاستە من خۆیشم حەزم لێ بوو، بەڵام هیچم لەبارەی خێزانەکەیانەوە نەدەزانی. ئایا ئەمە خۆشەویستی بوو؟ شەرم و باری دەروونی و جیدی بوونم ڕێگر بوون لەوەی ئەو کاتە پەی بە ڕاستی مەسەلەکە ببەم. بەڵام ئێستا دەزانم کە من ئەو کاتە زیاتر عەوداڵی جەستەی بووم. لە سەرەتای هاوسەرگیریەکەماندا زۆربەی کات خەریکی عیشقبازی بووین. ئەوەی سەیر بوو بەلامەوە ئەوە بوو کە ئەو لە ناوجێدا زۆر هار بوو، بە هەموو بوونیەوە سێکسی دەکرد. ڕۆژێکیان کتێبێکی لە ژێر سیسەمەکە دەرهێنا، کتێبی، الروز العاصر. ئەم کتێبە هی شێخ نەفزاوی بوو کە باسی سێکسکردن و شێوە جۆراوجۆرەکانی سێکسکردن دەکات لەسەر شێوازی ئیسلامی کە 29 شێوە بوو. شتێکی سەیر و پێکەنیناوی بوو. کتێبەکەمان دادەنا و سەیرمان دەکرد و ئینجا سێکسمان دەکرد. ئەو بەشێکی زۆری کتێبەکەی لەبەر بوو، ناوی هەندێ لە بارە سێکسییەکانیشی لەبەر بوو، وەک شێوازی ئاسنگەرانە و شێوازی پشتی حوشتر و لەولەبی ئەرخەمی دەست. بەڵام باشە بۆ ئاسنگەرانە؟ لەبەرئەوەی لەم بارەدا ژنەکە لەسەر پشتی ڕادەکشێ و هەردوو قاچی توند بە سنگیەوە دەگوشێ و جوڵەکانی پیاوەکەش لە جوڵەی ئاسنگەر دەچێت وەختێ شیشە سوورەوە کراوەکە لە کورەکە دەردێنێ. ئیتر بە پراکتیک کردنی ئامۆژگاریەکانی شێخ نەفزاوی کاتەکانی خۆمان بەسەر دەبرد، 29 شێواز، ڕۆژی شێوازێک، گەرچی هەموو لە یەک دەچن، ژنەکە بەردەوام لە ژێرەوەیە. ڕۆژێکیان کە لە ڕۆژانی سوڕی مانگانەی بوو، لەسەر سکی پاڵکەوت و سەرینێکی خستە ژێر سکی و تێیگەیاندم کە دەبێ بە دواوە سێکسی لەگەڵ بکەم. ئەم شێوازە لە کتێبەکەدا نەبوو. هەروەها من لەو بڕوایەدا بووم کە شێخ ئامۆژگاری پیاوی کردووە لە کاتی سوڕی مانگانەدا توخنی ژن نەکەوێ. من لەوەدا بە قسەم نەکرد، چونکە حەزم لە سێکسی شاز نییە. ئیتر ئەو ڕۆژە بوو کە یەکەم ئیهانەی کردم. هەڵسا و پێی وتم تۆ پیاو نیت. منیش لای سیسەمەکەوە دانیشتبووم و ئەو قسەی کاری لێ کردم و چووکم سیس و بچووک بۆوە و هەستم کرد بووم بە مایەی گاڵتە پێکردن. دوای ئەو ئیهانەیە و بە تایبەتیش کە هیچ وەڵامێکم نەدایەوە، زانیم کە ئیتر وردە وردە ژیانم دەبێت بە دۆزەخ. بۆ بەیانی ڕۆژی دوایی هەوڵمدا دەربارەی ئەو شتەی شەو لە نێوانماندا ڕوویدا قسەی لەگەڵدا بکەم، بەڵام سوودی نەبوو. ئەو پێناسەی تایبەتی خۆی بۆ پیاو و پیاوێتی هەبوو، منیش حەپەسابووم لەوەی کە توندوتیژی و لێدان لە کاتی سێکسکردندا لای ئەو یەکێکە لە نیشانەکانی پیاوێتی. ئەو دەیویست لە کاتی سێکسکردندا لێی بدەم. وادەی ماچی شیرین و ڕۆمانسیانەی گاری گرانت و ئینگرید بێرگمان بەسەر چوو. ژیانمان بووبوو بە ژیانێکی ڕۆتینی. دواتر پێی وتم کە سکی هەیە و نابێ لەو ماوەیەدا لێی نزیک بمەوە. دانی پیا دەنێم کە ئەم داوایەیم پێ خۆش بوو. بۆ خۆم بە تەنیا لە هۆڵەکەدا دەخەوتم و بیرم بۆ لای ناجیە دەچوو، ئەو پورزایەم کە تازە بێوەژن کەوتبوو. هەستم بۆ ناجیە هەستێکی عاشقانە بوو، عاشقی دەنگی و جوڵە سەنگینەکانی بووم. هی ئەو درەوشانەوەی کە وەختێ باسی ئەو کتێبانەی دەکرد کە خوێندوونیەتیەوە. لە چاوەکانیدا پەیدا دەبوو، یان ئەو شەرمەی کە بە بینینی من دایدەگرت کاتێ لەگەڵ دایکیدا دەهاتن بۆ سەردانی دایکم، واتە پووری، لە فاس، بە نهێنی یەکترمان دەبینی. وەختێ هەردوو خوشکەکە لەگەڵ یەکدا دەکەوتنە باسوخواس، ئێمەش وەکوو دوو منداڵی زۆرزان لە باڵکۆنەکەدا دەنیشتین و پێکەوە قسەمان دەکرد. ئەو دەمە دەزگیرانی دکتۆرێکی لاو بوو، خۆشی دەویست. من ئەوەم دەزانی و پڕکێشیم نەدەکرد هەستی خۆمی بۆ دەرببڕم. کاتێکیش دەربارەی حەلیمە لێی دەپرسیم، وەڵامی بێ سەروبەرم دەدایەوە. حەزم نەدەکرد بەو گیروگرفتانەی خۆمانەوە سەری بیەشێنم. دەمتوانی پێدا بگرم و هاوسەرگیری لەگەڵدا بکەم. بەڵام دایکم پێی وتبووم کە ئەو خوشکی شیری منە. کاتێک پوورم نەخۆش کەوتووە ئەم شیری داوەتێ. ئیتر نازانم ڕاست دەکات یان نا. بەهەرحاڵ ئەمە هۆکاری سەرەکی بوو، لەوانەشە هەردوو خوشکەکە نەیانویستبێت مناڵەکانیان پێکەوە هاوسەرگیری بکەن و ئیتر ئەمەیان کردووە بە بیانوو تا هیچ هەوڵ و تەقەلایەک لەو بارەیەوە نەدرێ. ناجیە درەنگ درەنگ باوکی دەبینێت، چونکە باوکی ژنێکی تریشی هەیە. کاتێک بیر لە ناجیە دەکەمەوە، ئینجا دەزانم کە ئەم هاوسەرگیریەم لەگەڵ حەلیمەدا چ هەڵەیەکی کوشندە بوو. ئەو ژنەی کە ئەگەر شووی بە دەبەنگێکی بێ هەست و سۆز یا بە بەرتیل خۆرێکی گەندەڵ بکردایە زۆر خۆشحاڵتر دەبوو. یەکەم ساڵی ئیشکردنم بیر دێتەوە کاتێ لە وەزارەتی نیشتەجێکردن و بیناسازی پلە و پایەیەکیان دامێ. حەلیمە یەکەم کەس بوو پێی وتم بۆ هەر ئیمزایەک شتێک پارە وەربگرم. ئەم قسەی ئەو بووە مایەی دەنگەدەنگێکی زۆر لە نێوانماندا. سەرەتا ویستم ئەوەی بۆ ڕوون بکەمەوە کە چۆن بەرتیلخۆری و گەندەڵی شێرپەنجەیە کە وڵاتەکەمان لەناو دەبات و ئاستی ڕۆشنبیری من و پەروەردەی خێزانیم و مەبدەئی ئەخلاقی و ویژدانیم ڕێم پێنادەن شتی وا بکەم. بەڵام ئەو بۆ دووەمین جار پێی وتم کە من پیاو نیم. ئەم جارەیان پێکەنیم. ئەویش بەوە سەرشێت بوو، هەرچییەکی هاتە دەست تێی گرتم. منیش وەکو ئاگرکوژێنەوەیەک ڕەفتارم لەگەڵدا کرد. ڕام کرد بۆ حەمامەکە. سەتڵێکم پڕ لە ئاو کرد و هێنام کردم بە سەریدا. هەستم کرد ئەم کارەم کەمێک زیادەڕەویشی تیا بوو. ئەویش کە هەموو لەشی تەڕ بووبوو، لەسەر ئەرزەکە دانیشت و بە هێواشی دەستی کرد بە گریان و لەبەر خۆیشیەوە دەیوت، من لەبەر خۆتمە، لەبەر پاشەڕۆژی کوڕەکەت. ئەگەر دەتەوێ هەر بەم سواڵکەریەت بمێنیتەوە بمێنەرەوە، بەڵام من ناتوانم تەحەمولی کەسانی وەکو تۆ بکەم. ئەو دەمە باری داراییمان زۆر خراپ نەبوو، ژیانێکی مامناوەندیمان هەبوو. چەند جارێک بیرم لەوە کردەوە کە ئیشەکەم بگۆڕم. بە بڕوانامەی ئەندازیارییەکەمەوە دەمتوانی لە کۆمپانیایەکی ئەهلیدا دابمەزرێنم. بەڵام دەبوایە واسیتەم بکردایە و بچوومایەتە لای بەرپرسە گەندەڵەکان و تێکەڵیان بۆمایە و منیش نەمتوانی ئەوە بکەم، نەک لەبەرئەوەی کە حەزم نەدەکرد کارێکی باشترم هەبێت، بەڵکو شەرمم دەکرد بچم داوای شتێکی وا بکەم. بەڵام هیچ کاتێک بەرامبەر بەوانەی ویستویانە بەرتیلم بدەنێ شەرمم نەکردووە و بەڕوویاندا هەڵگژاومەتەوە. ئەمە شتێکە شانازی پێوە دەکەم. لەم ڕووەشەوە هەرگیز پەشیمان نیم. کاتێک دەبینم یەکێک دەیەوێ بە هەر شێوەیەک بووە بمکڕێت، هەست بە هێز و ئازایەتی دەکەم. ئامۆژگاری ئەخلاقی ناکەم، بەڵکو هەڵدەستمە سەر پێ و لە ژوورەکەم دەری دەکەم و ئینجا بە خوێن ساردییەوە دەچمەوە شوێنەکەی خۆم، هەر لەبەر ئەمەشە بە پیاوە ئاسنینەکە ناوم دەرکردووە. بەڵام لای خەڵکانێکی تریش دەنکەزی خەم. ڕۆژێکیان هەر بۆ بێتاقەتی دانیشتم و لە دەفتەرێکی بچکۆلەدا جۆری ئەو هەوڵانەم دەنووسییەوە کە بۆ بەرتیل پێدانم بەکار هێنرابوون. کابرایەک کە تاپۆی باخێکی دەرەوەی شاری بە ناومەوە کردبوو، لەسەر مێزەکەم بۆی دانام. یەکێکی تریان لە شەوی جەژنی قورباندا دوو مەڕی خرت و قەڵەوی بۆ ناردبووم. جارێکی تر دوو بتڵی ویسکی جۆنی وۆکەریان بۆ ناردبووم کە نەمزانی هی کێ بوو. هەروەها جارێکیان بۆ ڕیستۆرانتێکی گەورەی شار بۆ نان خواردنی ئێوارە بانگێشت کرام. منیش ئەو جۆرە دەعوەتانەم پێ خۆش نەبوو. ئافرەتێک دەعوەتی کردم کە هەم جوان و هەم لێزانیش بوو. یەکێکی تر بلیتی حەج و عەمرەی بۆ ناردبووم و منیش بێ سێودوو بۆم گەڕاندەوە. هەندێ جار دیاریان بۆ ژن و مناڵەکانیشم دەنارد، زێڕ و زیو، جل و بەرگ، یاری مناڵان، سەگ، پشیلە، ئەسپ و تەنانەت تووتیش. ئەڵبەت ئەمانە ناشارەزاکان بوون، ئەگینا شارەزاکان دەچوون بۆ لای حاجی حەمید، لە کاتێکدا من بە ویژدانەوە سەرگەرمی کاری خۆم دەبووم و بە تەنها ئەو مۆڵەتانەم ئیمزا دەکرد کە لە ڕووی یاساییەوە کەم و کورتیان نەبوو. حاجی حەمید لە بنەوە لەگەڵ ئەم و ئەودا خەریکی سەودا و مامەڵە بوو. کاتێ دۆسیەیەکم ڕەت کردەوە، حاجی حەمید بۆ ڕۆژی دوایی هەمان دۆسیە و کۆمەڵێک بەڵگەنامەی تایبەت بە دۆسیەکەی بۆ دەهێنام و داوای لێ دەکردم کە ئیمزای بکەم. منیش بە بێ ئەوەی بیرم بۆ ئەوە بچێت کە هاوکارەکەم دەیەوێ سوود لە ڕاستگۆیەکەی من وەربگرێت و دوکانێکی بۆ خۆی کردۆتەوە و خەریکی کاسپییە، کارەکەم ئەنجام دەدا. ڕاستیەکەی من نە پیاوە ئاسنینەکە بووم و نە دەنکە زیخ، بەڵکو کابرایەکی سەرڕاست بووم. بەلای کەسانێکی باش و ساغڵەمەوە من وەک قسیدێک وابووم. ئەما ڕۆژێکیان پزیشکێکی لاو پێی وتم کە تازە لە نەخۆشخانەی گشتی شار دامەزرابوو، ئەویش لە من سادە و ساکارتر بوو. ئەو ڕۆژەی واسیتم برد بۆ ئەو نەخۆشخانەیە ئەوم ناسی. واسیت شتی پیسی خواردبوو، ژەهراوی بووبوو. لەوێ سەیرم کرد ئەو کەسەی کە نەخۆشەکان بە نۆرە دەکاتە ژوورەوە، بەبێ هیچ هۆیەک ئێمەی نەدەکردە ژوورەوە. کابرایەکی زل و لۆزەندەر بوو، تا ڕادەیەکیش سیمای فریودەر بوو. بە ئارەزووی خۆی قسەی لەگەڵ نەخۆشەکان دەکرد. ئاگام لێ بوو تەوقەی لەگەڵ هەندێکیاندا دەکرد و بە توندی دەستی دەگوشین. تومەز ئەمە بۆ دەم چەور کردنی بوو. کەسانێکی وەکو ئێمەش کە لەو وەزعە تێنەدەگەیشتین، لە ڕاڕەوێکی پیسدا ڕیزمان گرتبوو، بە نۆرە وەستابووین. منیش زۆرم بۆ هات و دەنگم بەرز کردەوە. کەچی ئەو گاڵتەی پێ کردم. وتم دەمەوێ بەرپرسی ئەم نەخۆشخانەیە ببینم. پێم پێکەنی و پشتیشی تێ کردم بەو بیانووەی سەری قاڵە. پزیشکێک بەوێدا تێپەڕی، هەر ئەو پزیشکەی کە دواتر لەگەڵیدا بووین بە ئاشنا. وەستا و لە کابرای پرسی کە چی ڕوویداوە. ئەویش هیچی نەوت و شانەکانی هەڵتەکاند و دەستی بۆ ئاسمان بەرز کردەوە کە خوا دەزانێت. دوایی بۆم دەرکەوت کە ئەو کابرایە تا بڵێی کابرایەکی گەندەڵ و بەرتیلخۆر بوو. بە پارە و بەرتیل وەرگرتن لە نەخۆش خۆی پێکەوە نابوو. تەنانەت دەرمانیشی بە نەخۆشەکان دەفرۆشتەوە و هەندێ جار بۆ ئەو کلینکە تایبەتیانەی دەناردن کە لەگەڵیاندا ڕێککەوتبوو. سکاڵانامەیەکم بۆ سەرۆکی نەخۆشخانەکە نووسی و تیایدا باسم لە کەمتەرخەمیی ئەو کابرایە کرد و کە چۆن لە ئاست ژیانێکی کەسێکدا کە لە مەترسیدا بووە، بێباک بووە. وەڵامێکیان دامەوە و تیایدا سوپاسیان کردبووم بۆ ئەو زانیاریانە. دواتر تێگەیشتم کە ئەو کابرایە پشتی قایمە و ناتوانن هیچی لەگەڵدا بکەن. هەر لەو ڕۆژانەدا دەرکەوت کە یەکێک لە بەرپرسە گەورەکانی ئەو نەخۆشخانەیە کە خۆیشی دکتۆر بوو، ئەو کەرە سەودا و دەرمانانەی حکوومەت بۆ نەخۆشخانەکەی دەناردن، ئەو بۆ کلینکە تایبەتیەکەی خۆی دەبردن. هەر هەمان دکتۆر نەیهێشتبوو کۆمەڵێک دەرمان لە سنوورەوە بێتە ناو وڵاتەوە، لەبەرئەوەی کۆمپانیای دەرمانەکان کە کۆمپانیایەکی ئەڵمانی سویسری بوو بەشە پارەی خۆیان نەداوەتێ. ئەم دکتۆرە کە دواتر لەسەر کارەکەی لایاندا، ئێستا بە دەرامەتی کلینکە تایبەتەکەی خۆی و دەستکەوتە تایبەتیەکانی تریەوە ژیانێکی ئەوپەڕی خۆشگوزەران دەباتە سەر و دەڵێی هەر ئەویش نەبووە کە بەرپرسی مردنی سەدان نەخۆش بووە، بگرە ئێستا گاڵتەی بە هەموو ئەوانەش دێت. هیوام دەخواست خوا تۆڵەی لێ بکاتەوە و شەوانێکی زۆر کە خەو لە چاوم دەتۆرا بیرم لەوە دەکردەوە چی بکرێت تا بدرێ بە دادگا. خەونم بە دادگایەکی سەربازییەوە دەبینی و چۆن بتوانرێ عەدالەت بۆ هەموو خەڵک دابین بکرێ و وڵاتەکەمان لە پیسی و گەندەڵی ئەم جۆرە کەسانە پاک بێتەوە و ئومێدەوار بووم دەستێک لە غەیبەوە بێت و فریای ئەم میللەتە بکەوێت و نەزم و یاسا بۆ ئەم کۆمەڵگایە بگەڕێنێتەوە. ئەم کۆمەڵگایەی کە هەرچی خراپە تیایدا ڕوو دەدات، ئیتر جاری وا بوو بە ڕادەیەک لەناو ئەم خەیاڵاتانەدا نوقم دەبووم کە لە پڕێکدا وەکو شێت پێدەکەنیم یان تام لێ دەهات. بەڕێوەبەر بانگم دەکات، ڕاپۆرتێکم بەدەستەوەیە، تەواوی دەکەم، دۆسیەکانم ڕێک دەخەم، بۆینباخەکەم چاک دەکەمەوە و. بە حاجی حەمید دەڵێم تا لای سەرۆک دەچم. با ئەوەش بڵێم کە بەڕێوەبەری فەرمانگەکەمان لەبەرئەوەی سەری زۆر قاڵە، زۆر کەم کارمەندەکان دەبینێت. پیاوێکی ساغڵەم و وردبینە، حەزی بە ئەدەبیات هەیە و پێی خۆشە جارجارە پێکەوە قسەی لەبارەوە بکەین. دەزانێت من لە ماڵەوە کتێبخانەیەکم هەیە و زیاتر حەز بە خوێندنەوە دەکەم نەک سەیرکردنی تەلەفزیۆن. دەشزانێ سروشت و ڕەفتارم چۆنە، لەگەڵ ئەمەشدا هەموو جارێک کە دەیبینم ئامۆژگاریم دەکات کەمێک نەرمتر بم. زۆربەی جار پێم دەڵێ جدیەت و وردبینی پێویستە، بەتایبەتیش لەم وڵاتەی ئێمەدا، بەڵام کەمێک نەرمیش خراپ نییە. منیش لە وەڵامدا دەڵێم ئەمە بەسراوەتەوە بەوەی کە نەرمی تا چ ڕادەیەک. ئیتر دەیکەین بە پێکەنین و باسی شتی تر دەکەین. ڕۆژێکیان لە ژوورەکەی خۆیدا منی بەرامبەر بە خۆی دانا و چایەکی بۆ خۆی و قاوەیەکیشی بۆ من داوا کرد و داوای لێ کردم کە بە تەنیا گوێی لێ بگرم و قسەکانی پێ نەبڕم. تۆ خۆت دەزانیت کە من و تۆ هیچ کێشەیەکمان نییە و بگرە پەیوەندییەکی دۆستانەشمان هەیە. تۆ ڕێزێکی تایبەتیت هەیە لای من. دەزانم کە ئیشەکانت زۆرن و مووچەکەشت کەمە. دەبوایە تۆ دوو ئەوەندە و بگرە سێ ئەوەندەی مووچەکەی ئێستات وەربگرتایە. هەر بەڕاستی مووچەکەت کەمە. تۆ دەزانیت کە مووچە ڕێسا و ڕێنمایی تایبەت بە خۆی هەیە و خۆیشت دەزانیت کە حکوومەت ناتوانێ مووچەی کارمەندەکانی زیاد بکا. ماوەیەکی زۆر بێدەنگ بوو، لێم ورد بۆوە. لەبەرئەوەی ئەو خۆی دەستی بە قسە کردبوو، چاوەڕێ بووم، یان وام هەست دەکرد کە دەبێ چاوەڕێ بم تا هەموو قسەکانی تەواو دەکات. ئەگەر ڕاستیشتان دەوێ، هەر بە نیگاکانیدا دەمزانی دەڵێ چی. ژیانەکە ڕۆژ بە ڕۆژ گرانتر دەبێت و ئێمەش هیچ دەسەڵاتێکمان نییە. دەبێ خۆمانی لەگەڵدا بگونجێنین. خەڵکی هەموو دەزانن کە مووچە شتێکی ڕووکەشە. حکومەت خۆیشی ئەمە دەزانێت. دەشزانێ کە تاقە ڕێگەچارە ئەوەیە خەڵکەکە خۆیان بگونجێنن. بۆیە چاوی خۆی بەستووە و ناچاریشە وا بکات. ئەگینا خەڵکی هەموو دەڕژێنە سەر جادە و لێی ڕادەپەڕن. خەڵکیش ناچارن ئەوەندەی لە توانایاندایە هەوڵ بدەن چاڵ و چۆڵیەکانی ژیانیان پڕ بکەنەوە. ئەمەش شتێکی ئاساییە. بەمە دەڵێن ئیرادەی میللەت یان جۆرێک لە هەرەوەزی بۆئارامکردنەوەی بارودۆخ. بەڵام ئەوەی گرنگە لێرەدا ئەوەیە کە ئەمە ژیرانە بکرێ و زەق نەبێت و هەستی پێ نەکرێ و بگرە بە جۆرێکیش بکرێ کە جێی پەسەنی خەڵک بێت. مەبەستی من لە نەرمی ئەمەیە حکومەت دەبێ سوپاسگوزاری خەڵک بێت کە بەم کارانە ئەوانیان لە کێشە و تەنگ و چەڵەمەی گەورە ڕزگار کردووە. کەسانێکی وەکو تۆ دەبنە مایەی سەقامگیری و تەنانەت بەختەوەریش بۆ ئەم مەملەکەتە. ئەوە ڕاستە کە هەندێ لایەنی ئابووری لە وڵاتدا بەم کارە زیانیان پێدەگات، وەکو فەرمانگەی گومرگ و باج و ئەوەی کە تۆ لە ڕوانگەیەکی ئەخلاقیەوە لێی دەڕوانیت و ناوی دەنێیت گەندەڵی، من ناوی دەنێم ئابووری هاوتەریب. تەنانەت ئەمە نابێ بشاردرێتەوە، بگرە پێویستە هەبێت. من ناڵێم شتێکی باشە، بەڵام دەبێ خۆمانی لەگەڵدا بگونجێنین و لەگەڵ قۆڵبڕین و دزیدا بە یەک چاو تەماشایان نەکەین. نابێ واش بزانین کە بە تەنها وڵاتانێ پەرائەستێنن دووچاری ئەم حاڵەتانە بووبن. نابینیت لە فەڕەنسا و ئیتاڵیا و تەنانەت لە ژاپۆنیشدا چی ڕوودەدات؟ هیچ نەبێت لە مەملەکەتەی ئێمەدا بەس نییە لایەنێکی ئینسانی هەیە و لە پێناوی گوزەراندایە؟ لەو وڵاتانە بەرتیل و گەندەڵی لە پێناوی گوزەراندا نییە، بەڵکو مەسەلەکە پەیوەندی بە دزی گەورە و ملیارەها دۆلارەوە هەیە و هەندێ جار بە تاوان و کوشتنیش کۆتایی دێت. نابینیت لەو ڕۆژەوەی ئیتاڵیا بڕیاری لەناوبردنی بەرتیلخۆری داوە، ئابووری ئەو وڵاتە چۆن داتەپیوە و دووچاری چ کێشەیەکی گەورە بووە؟ بەڕاستی هیچ لێکچوونێک لە نێوان ئێمە و ئەواندا نییە. ئەسڵەن ئەم جۆرە کارانەی ئێمە کە ئیمزاکردنێکە لەسەر دۆسیەیەک و دەبێتە مایەی دەستبەکاتەوە گرتن و نەهێشتنی ڕۆتین و هەم دەرفەت بۆ کاریش دەڕەخسێنێت، نابێ لەگەڵ حیسابی ئەو سیاسەتمەدارە ئەوروپیانەدا بەراورد بکرێ کە پارەکانیان لە بانکەکانی سویسرادا دادەنێن و دەستیان لەگەڵ کۆمپانیا گەورەکان و تەنانەت مافیاشدا تێکەڵە. شتێکی تریش ئەوەیە کە ئێمە کارمەندین و باری داراییمان خراپە، مووچەیەکی ئەوتۆمان نییە، لە بەیانیەوە تا ئێوارێ وەکو سەگ ڕاکە ڕاکمانە تا مناڵەکانمان بتوانن بخوێنن. ئەگەر بتوانین لە ساڵێکدا بیانبەین بەلایەکدا و ژیانێکی مەمرە و مەژیمان هەبێت، ئێمە ئەوەی دەیکەین تەنها بۆ تێرکردنی ژن و مناڵەکانمانە، ئەم شتانەش بەلای منەوە. هیچ کێشەیەکی یاسایی تیا نییە و ئەوەی پەیداشی دەکەین حەڵاڵە، لەبەرئەوە ئاغای ئەخلاقی هیوادارم ئەم مەبەستەم گەیشتبێت. ئینجا بۆ ماوەی پێنج خولەک بێدەنگ بوو. لە دڵی خۆمدا وتم بەڕێوبەری فەرمانگەیەک چۆن دەبێ ئەم قسانە بکات؟ مەحاڵە. ئەمە شتێکە نابێ لەو بوەشێتەوە. وتم لەوانەیە ئەمە خەیاڵات بێ یان خۆم بم لەگەڵ خۆمدا بدوێم. باوەڕ ناکەم. ئەی ئەم بێدەنگیە یانی چی؟ ئەم هەموو پلار و تەوسە یانی چی؟ تێناگەم. سوپاسم کرد و لەژێر لێوەوە وتم، تێڕوانینی من و تۆ بۆ شتەکان جیاوازە. ئەمجارە کەیفی نییە و بە زۆر وەڵامی سڵاوەکەم دەداتەوە. ئێستا کە دەمبینێت هەواڵی مناڵەکانم دەپرسێ. دۆسیەیەک لەسەر مێزەکەیەتی. لەسەری نووسراوە، سەبان. دەبارەی کارەکانی ئەو سەبانە پرسیارم لێ دەکات. پێدەکەنم. سەبان بە عەرەبی واتە سابوونکەر. ئەم ناوەی زۆر لێ دەهات. کەمێک بیر دەکەمەوە پاشان دەڵێم وای بۆ دەچم ئەم کابرایە لەوانە بێت کە دەیانەوێ بمکڕن. ئیتر کە دۆسیەکەم ڕەت کردەوە وای زانی داوای پارەی زیاتر دەکەم. بۆیە چیتر بەرگەیم نەگرت. ئەی نەرمیەکەت کوا؟ وتم قوربان. هێشتا ماومە فێر بم. کاتێک گەڕامەوە بیرم کەوتەوە کە دەبێ فۆرمێک بۆ واسیتی کوڕم پڕ بکەمەوە کە بتوانێ بە شێوەی شەوانەڕۆژی لە خوێندنگەکەی بمێنێتەوە و خۆی بۆ تاقیکردنەوەکان ئامادە بکات. لە ماڵەوە شوێنێک نییە سەعی تیا بکات و ئەرکەکانی تیا جێبەجێ بکات. دەبێ وەکو ملیۆنەها مەراکیشی لەسەر شەقامەکان و لەبەر ڕووناکی گڵۆپی عەموودەکاندا سەعی بکات. دەزانم ئەگەر فۆرمەکە پڕ بکەمەوە بە پۆستە بینێرم فۆرمەکەی ناخوێننەوە و پشتگوێی دەخەن. دەبێ واسیتەی بۆ بکەم. منیش لە فەرمانگەی پەروەردە و فێرکردن کەس ناناسم. دەبێ لەوێ ئاشنایەکت هەبێت و هەڵبەتە نابێ خودی ئەو کەسەش بناسیت کە کارەکەت بۆ دەکات، بەڵکو هێندە بەسە کە پارەکەی بەدەست بگات. بەڵام ئەمە ئەستەمە. من ئەگەر بەرتیل بە خەڵکی تر بدەم، ئەی کەواتە چ هۆیەک دەمێنێتەوە بۆ ئەوەی کە خۆشم کەللەڕەقی بکەم و بەرتیل لە خەڵک وەرنەگرم؟ ئێستا ئەگەر هاوسەرەکەم گوێی لەم قسەیەی دڵم بێت، دەڵێت، ئەرێ کابرا، پێم ناڵێی تۆ خۆت بە چی دەزانیت؟ شێخ و مەشایەخ یا قارەمانی ئاخر زەمان؟ ئەی بیر لەوە ناکەیتەوە گوناهی ئێمە چییە؟ بۆچی ئێمەش بە خۆتەوە تووشی دەرد و عەزاب دەکەیت؟ سەیرێکی بەڕێوبەر و بەرپرسەکان بکە، ئەوانە پیاون، چونکە هەموویان بیر لە پاشەڕۆژی ژن و مناڵەکانیان دەکەنەوە و پەنا بە هەموو ڕێگایەک دەبەن تا ژیان و گوزەرانیان بۆ دابین بکەن. تۆش هەر ئەوە دەزانیت خەم و خەفەت و عەزابمان بدەیتێ، چش لە خۆمان. بەڵام ئەی لەم بەینەدا کوڕەکەت بۆ دەکەی بە قوربانی؟ من هەرچییەکم پێ بکرێت بۆی دەکەم. هەرچییەک یانی چی؟ ئاڵتونەکانی دەفرۆشێت؟ دەچێت قەرز لە سەیدی ئەلعەرەبی دەکات؟ دەچێت لەبەردەم لێپرسراوەکانی فەرمانگەی پەروەردە و فێرکردندا ئابڕووی خۆی دەبات؟ تەنانەت کە بیریشی لێ دەکەمەوە هەست بە شەرم دەکەم. نا، حەلیمە شتی وا ناکات. دەبێ ئەم بیرۆکە شەیتانیانە لە مێشکی خۆم دەربکەم. ڕاستە هێشتا گەنجە و جوانیەکەشی ماوە. تۆ بڵێی خیانەتم لێ بکا؟ سەیرە، تا ئێستە شتی وام بە مێشکدا نەهاتووە. لەوانەشە بۆیە وا نەقی لە خۆی چنیوە. بەڵام نا، ئاستی خوێندن و پەروەردەی ڕێی ئەو شتەی پێ نادات. کەواتە گەر ڕۆژێک شەڕ و دەنگەدەنگم لەگەڵدا نەکات، دەبێ گومانی لێ بکەم. ئارامبوونی نیشانەی ئەوەیە کە یەکێکی دۆزیوەتەوە تا کەم و کورتیەکانی بۆ پڕ بکاتەوە. لە دەوروبەری خۆمدا لەو پیاوانەم زۆر دیوە کە هەر ڕۆژە و لەگەڵ ئافرەتێکدان و بە هیچیشیانەوە خۆیان نابەستنەوە. ئەوە نییە کە خۆیشم بیر لە ناجیی پوورزام دەکەمەوە. ئەو ئێستا بە تەنیا دەژی. لەو کاتەوەی مێردەکەی لە ڕووداوێکی ئۆتۆمبێلدا لەسەر جادەی کازا ڕیبات کۆچی دوایی کرد، بە ئۆتۆمبێلەکەیەوە خۆی بە لۆریەکدا دەکێشێت کە لایتەکانی کوژاوەتەوە و لەسەر جادەکە وەستاوە. دواتر سەیدی ئەلعەرەبی کارەکانی بۆ ناجی ئەنجامدا، منیش لە دوورەوە چاودێری کارەکانیم کرد کە نەوەکو نیوەی بیمەکە بۆ خۆی بەرێ. بەڵام بۆ تاقە جارێک و بۆ ئەوەی بۆ منیشی بسەلمێنێت کە پیاوێکی ئابڕومەندە دزی نەکرد. ناجی ئافرەتێکی جوانە، من دەبوایە لەگەڵ ئەودا هاوسەرگیریم بکردایە، دەبوایە پرسیارمان لە کەسێکی شارەزا لە کاروباری ئاینیدا بکردایە و لەوانە بوو وێڕای ئەو چەند دڵۆپە شیرەی بەیەکەوە خواردوومانە مۆڵەتی هاوسەرگیری پێ بداینایە. دوو ساڵێک لە من مناڵترە. لەوانەشە هەر لەبەر ئەوەی هاوسەرگیریمان لە یەکتر لێ قەدەغە کراوە ئەوەندە مەیلم بۆی هەبێت، دوو چاوی شین و قژێکی ڕەشی هەیە. لەوەتەی بووە بە بێوەژن نیگاکانی غەم و کەسەریان لێ دەبارێ. بەردەوام دەڵێی چاوەڕێی شتێک دەکات. هەڵبەت کچێکی سیانزە ساڵانیشی هەیە کە پەروەردەی دەکات و خۆیشی مامۆستای سەرەتاییە. هەموو جارێک کە دەیبینم چاوی بۆ خوارەوە دادەگرێت و بەدەم زەردەخەنەیەکەوە سڵاوم لێ دەکات. من دڵنیام ئەویش مەیلێکی بۆ من هەیە. بێگومان لەگەڵ هەموو ئەمانەشدا من دەمەوێ کەسێکی واقعبین بم و کارێک نەکەم کە پەشیمانی بەدوادا بێت. من لە ئاست هاوسەرەکەشمدا ئەمەکدارم و ناتوانم خیانەتی لێ بکەم. ئەم قسەیەم بەو مانایە نایەت کە حەز ناکەم شتی وا بکەم، بەڵکو بەو مانایە دێت کە لە ژیانمدا پابەندی کۆمەڵێک پرەنسیپم و ئەوپەڕی تەقەلا دەدەم کە پێشێلیان نەکەم. ناجیە بۆ من وێنەیەکە، زەردەخەنەیەکە، خەونێکە کە لە گۆشەیەکی زەینمدا دامناوە. کاتێ قاو و قیژەکانی حەلیمە گرفتاری تەڵەیەکم دەکات کە ڕزگاربوون لێی زەحمەتە، ئەو کاتانە بیر لە ناجیە و میهرەبانیەکەی دەکەمەوە. زۆربەی کات وا هەست دەکەم لەناو چاڵێکدا گیرم خواردووە و ناچارم وەکو گیانەوەر بژیم. بەڵام ڕێک لەو کاتانەدایە کە چاوەکانم دەدرەوشێنەوە، ڕووناکیەک پەیدا دەبێت و ڕوخسارە نورانیەکەی ناجێی تێدەبینم. بە خەیاڵ دەیهێنمە پێش چاوم کە لەگەڵ ئەودا پێکەوە بۆ شوێنە دوورەکان، بۆ وڵاتە بیانیەکان دەچین و ناگەڕێینەوە. وەکو تازە لاوەکان لە کەنارە چۆڵەکاندا بەدوای یەکدا ڕادەکەین و گوێ لە مۆسیقای ڤیڤاڵدی دەگرین. هەوا سارد دەبێت و منیش چاکەتە خوریە سکۆتلەندیەکەی خۆمی پیا دەدەم. ئەویش خۆیم پێوە دەنووسێنێت تا گەرمی بێتەوە و پرچە ڕەشە جوانەکانی بەسەر شانەکانیدا پەخش دەبێت. ئاخ! بەڵام ئەمە زیاتر لە فیلمێکی ئەمریکی دەچێت سەبارەت بەو کچە کرێکارانەی لە بواری درومان و جلوبەرگدا یان ڕیکلامی عەتر یاخود ئۆتۆمبێلی نوێدا کار دەکەن. خۆشەویستانم لێرەدا هاتمە کۆتایی خوێندنەوەی بەشی دوو هاوڕێم بن بۆ بەشەکانی تر. خۆشەویستانی من سڵاوتان لێبێت لەگەڵم بن بۆ خوێندنەوەی بەشی سێیەم لە ڕۆمانی پیاوێکی تێکشکاو لاپەڕە 47 کەمێک بیرهێنانەوە ئەمە زیاتر لە فیلمێکی ئەمریکی دەچێت سەبارەت بەو کچە کرێکارانەی لە بواری درۆمان و جلوبەرگدا یان ڕیکلامی عەتر یاخود ئۆتۆمبێلی نوێدا کار دەکەن. حاجی حەمید باش دەزانێ چۆن لە زەوقم بدات، دەڵێی مێشکم دەخوێنێتەوە. ڕێک لەو کاتانەدا کە دەمەوێ گوێ لە مۆسیقای ڤیڤاڵدی بگرم، دەنگە ناسازەکەی ئەو بەرز دەبێتەوە و دەمهێنێتەوە سەر سفر. لەو دیوی دەرگا شووشەکەوە پێم دەڵێت کە بەڕێز سەبان دووبارە دۆسیەکەی هێناوەتەوە. بە جۆرێک دان بە ناوەکەیدا دەنێت کە دەیەوێت تێم بگەیەنێت ئەمجارە دەبێت ئیمزای بکەم. منیش پێی دەڵێم کە پێویست بە پەلەکردن ناکات لە ئیشەکەدا و هەفتەیەکی تەواومان لەبەردەستدایە تا سەر لە نوێ بیخوێنینەوە و لەگەڵ دۆسیەی بەڵێندەرەکانی تردا بەراوردی بکەین. ڕاستیەکەی مۆڵەتێکم بە خۆم دا تا بیرێک بکەمەوە. هەفتەیەک کار و دوو ڕۆژ پشووی کۆتایی هەفتەشم هەیە بۆ بڕیاردان. کە لە فەرمانگە دەرچووم، بە پێ ڕۆشتمەوە. پەلەم نەبوو زوو بگەمەوە ماڵەوە. لە بەردەم باڕی حەمرادا وەستام و بیرەیەکم بە پانزە درهەم خواردەوە. پێنج درهەمیش بۆ بۆیاخی پێڵاوەکانم. دوو جگەرەی مارلبۆرۆیشم کێشا. لەو مناڵەم کڕی کە هەر لە نزیک باڕەکەوە پاکەتی دادەنا و دەیفرۆشت. بۆ ئێوارە چی بخۆین؟ شۆربای سەوزە و کەمێک پەنیری هۆڵەندی. هەم خواردنێکی سووکە و هەم هەرزانیشە. لە بەردەمی دوکانەکەی گەڕەکەکەمان وەستام. کابرای دوکاندار لیستی قەرزەکانی مانگی شوباتی پیشاندام. 1852 درهەم. ئەوەی نەدەهێنا یەک بە یەک سەیری شتەکان و نرخەکانیان بکەم و لەگەڵ نرخی شوێنانی تردا بەراوردیان بکەم. دەزانم کە نرخی شتەکان لێرە دوو ئەوەندەی شوێنانی ترە. هەروەها لەبەرئەوەی من بە قەرزی شتی لادەبەم، ڕێژەیەکی تریشیان دەخاتە سەر. سەیرێکی کابرا دەکەم، ئەویش بە زەردەخەنەیەکەوە سەیرم دەکاتەوە. چڵکنی یەخەی کراسەکەی سەرنجم بەلای خۆیدا ڕادەکێشێت. وەکو زۆربەی دوکاندارەکان خەڵکی باشوورە و. بەرە بەرە و ساڵ دوانزە مانگ وا لە پشت مێزی دووکانەکەیەوە و هەر لەوێش نان دەخوات و دەخەوێت. تا بڵێی لە پارە پەیداکردندا کارامەیە، بەڵام توخوا بەوە دەڵێن ژیان؟ هەزار درهەمی دەدەمێ و گفتی پێ دەدەم کە بەو زووانە باقیەکەشی لەگەڵدا ساف بکەمەوە. کە لە دووکانەکە دێمە دەرەوە لە دڵی خۆمدا دەڵێم باشە تۆ بڵێی ئەم کابرایە بیر لە مەسەلەی سێکس بکاتەوە؟ لەوە ناچێ. لەبەرئەوەی شەو و ڕۆژ لەو دیوی مێزی دووکانەکەوەیەتی، ژن و مناڵەکانی لەلا دێن. لە کۆتایی ساڵدا بۆ ماوەی دوو مانگێک دەچێتەوە بۆ لایان و بەو شێوەیە قەرەبووی ئەو ماوەیەی دەکاتەوە. بۆ ڕۆژەکانی تری ساڵیش پێدەچێ لەو ئاودەستە پیس و تاریکەی کە لە پشتی دووکانەکەیدایەتی خەریکی دەستپەڕ بێت. سەیرە. ئەمڕۆ ژنەکەم کەیفی هەیە. قژی ڕێک خستووە و جلی جوانی پۆشیوە و بە میهرەبانیش لەگەڵمدا دەدوێت. دیارە شتێک ڕووی داوە. باسی دراوسێکەمانم بۆ دەکات کە بۆ ئاهەنگی ژنهێنانی براکەی جلێکی داوە بەم بۆی بدورێت و پێشەکیشی داوەتێ. کەواتە مەسەلەکە ئەمەیە، پارەی هەبێت کەیفی هەیە، هەقیشێتی، هەقێتی وا بیر بکاتەوە. زەردەخەنەیەکی بۆ دەکەم و دەست دەکەمە ملی. ئەمشەو شەوێکی گونجاوە، واسیت لە دەرەوە سەعی دەکات و کەریمەش خەوتووە. توند باوەشم پیا دەکات و دەڵێت. ببورە بۆ ئەو شەڕانەی لەگەڵتدا کردوومن، بڕوا بکە بەدەست خۆم نییە، من بیر لە بەختەوەری مناڵەکانم دەکەمەوە، لەم وڵاتەدا ژیان بۆ ئینسانی پاک و سەرڕاست زۆر سەختە، پڕکێشی ناکەم بیر لە ناجیە بکەمەوە، تەنانەت ئەگەر بتوانم چاو لە ئازاری ویژدانیشم بپۆشم، ئینجا هەر هیچم لەدەست نایەت بۆی بکەم. ئەو ئافرەتێکی جوانە و پێویستی بە خۆشەویستییە، بەڵام لە هەمان کاتدا دەبێ شەو و ڕۆژ ئیش بکات تا دەرەقەتی خەرجیەکانی گوزەرانی بێت. ئەو پارە خوێنباییەی کە وەریشی گرت بۆ کچەکەی داناوە. من حەلیمەم خۆش دەوێت، بەڵام دەبێت ئەوەش بڵێم کاتێ سەختیەکانی گوزەرانمان بەڕوودا دەداتەوە، ئیتر عەسابم وەر دەکات. ناجیە سیمایەکی میهرەبانی هەیە، بەڵام بە بۆچوونی من، کاتێک سیمای ڕاستەقینەی مرۆڤ دەناسرێتەوە کە ئاگای لە خۆی نییە، بۆ نموونە ئەو کاتانەی کە بێدەنگە، یان کاتی کاردانەوەی بەرامبەر بە هەندێ شتی ناگرن، هەر بۆ نموونە حەلیمە حەزی لە قاوەی گەرمە، بەیانی وا هەیە من زووتر لەو لە خەو بێدار دەبمەوە و نانی بەیانی ئامادە دەکەم، وەختێ ئەو درەنگ لە خەو هەڵدەستێت و قاوەکە سارد بۆتەوە. دەیکات بە هات و هاوار و دەڵێت من بە ئەنقەست وام کردووە. حەلیمە ئافرەتێکی باشە، منیش گەرچی ڕۆڵی باوک دەبینم، بەڵام زۆر ئاگام لە کاروباری ماڵ نییە. ئەو سەبرێکی باشی لەگەڵ منداڵەکاندا هەیە، دەزانێت چۆن لەگەڵیاندا قسە بکات و چیرۆکیان بۆ بکات تا خەویان لێ دەکەوێ. منیش خەریکی حیساب و کیتاب و خەرجیەکانی ژیانم. لە بیستی مانگ بەدواوە دەچم بە قەرز لە دوکانەکە شت دەێنم. وابزانم قەرزدان بە سوو لە ئیسلامدا حەرامە. بەڵام ئەو کابرا دوکاندارە نوێژی خۆیشی دەکات و سوویەکی باشیش دەخاتە سەر ئەو شتانەی کە بە قەرز لە لای دێنم. یەکێک لە بیستی مانگەوە بکەوێتە قەرز و قۆڵا، نابێ بیر لە ئافرەتی تر بکاتەوە. وا چاکترە خەیاڵی ناجیە لە مێشکی خۆم دەربکەم. تا ئێستا نە لە ژیاندا و نە لە سیماشمدا نەمدیوە پیاوێک بە قەرز و گیرفانی بەتاڵەوە توانیبێتی ئافرەتێک بەلای خۆیدا ڕابکێشێت. بەڵام بیرکردنەوە لەم ڕووەوە نە کێشەکە چارەسەر دەکات و نە سوودیشی هەیە. من هەروا بۆ خۆشی بیر لەو شتانە دەکەمەوە. ئەگینا خوا نەکات ڕۆژێک بچم لە دەرگای ماڵەکەی بدەم و پێشنیازی ئەوەی بۆ بکەم پێکەوە بچینە دەرەوە. هەرچەندە ئەمە شتێکی خۆشیشە. دەتوانم 200 300 درهەمێک قەرز بکەم و ئۆتۆمبێلەکە لە عەباس بسەنم و لەگەڵ ناجێدا پێکەوە وەکو دوو دڵدار بچین بۆ کەناری دەریا و بەدەم سەیرکردنی شەپۆلە سپییەکانەوە کەباب و دۆندرمە بخۆین. ئینجا توند بە خۆمیەوە دەنووسێنم تا گوێی لە لێدانی دڵم بێت چۆن خێرا لێ دەدات، بەڵام نەک بۆ ناجیە، بگرە زیاتر لە ترسی ئەوەی نەکا خزمێکی حەلیمە بمانبینێت. کاتێ ئەم خەیاڵاتانە لە خۆم دوور دەخەمەوە ئاسوودەتر دەبم. سەیرە مرۆڤ چەند بە ئاسانی دەگۆڕێت. تۆزێک لەمەو پێش نیگەران بووم، بەڵام هەر کە ئەو خەیاڵاتانەم لە مێشکی خۆم دەرکرد ئارام بوومەوە و بگرە خۆشحاڵیش بووم. بەردەوام مێشکم مەشغوڵە، بە خەیاڵ شتێک دروست دەکەم و پاشان تێکی دەدەمەوە. کە سەیری چواردەورم دەکەم پێم سەیرە چۆن پڕکێشی ئەو کارانە دەکەن. سەیدی ئەلعەرەبی چۆن ئەو شتانە دەکات و هیچیشی بە خەیاڵدا نایەت. دزی خۆی دەکات، بەرتیل وەرەگرێت، قۆڵی خەڵک ئەبڕێ، مێشیش میوانی نییە. هەر کە سەریشی دەخاتە سەر سەرین خەوێکی خۆشیشی لێ دەکەوێت و دڵنیاشم خەونی خۆشیش دەبینێت. بەڵام منی بەدبەخت دەبێ خەوم چۆن بێ لە کاتێکدا بەردەوام بیرم لای ئەو قەرزانەیە کە لە عەباسی هاوڕێم و لەو دوکاندارە کردوومن. لەوانەیە ئەگەر منیش وەکو ئەوانە بوومایە ئیتر نە هەستم بە ئازاری ویژدان و نە بە نیگەرانی و نائارامی نەکردایە. بەڵام بۆ ئەوەش دەبێ هەوڵ بدەم و خۆم ڕابێنم. بەلای ئەوانەوە ئەوە بووە بە شتێکی ئاسایی، بەڵام بەلای منەوە دەبێ زۆر لە خۆم بکەم تا بە پێچەوانەی مەیلی ڕاستەقینەی خۆمەوە ئەو کارانە بکەم. من بشم کوژن ناتوانم بە کابرایەکی بەڵێندەر بڵێم دەبێ 10% پارەکەیم بداتێ. کێ دەڵێ ناچێت و بە تۆمەتی بەرتیل وەرگرتن شکاتم لێ ناکات. بەڵام من تێناگەم خەڵکی تر چۆن ئەم شتانە دەکەن؟ چ جورئەتێکیان هەیە؟ تێناگەم بۆچی شتێک کە بەلای خەڵکانێکەوە وەکو ئاو خواردنەوە وایە، کەچی من کە هەر بیریشی لێ دەکەمەوە موچڕکم پیا دێت و گیانم دەنیشێتە سەر عارەق. وا چاکە خولێک ببینم. کە بیر لەمەش دەکەمەوە پێکەنینێک دامدەگرێت. چونکە وا گریمان دەورەی لەو جۆرەش هەبوو، ئەی من پارەم لە کوێ بوو تا تیایدا بەشدار بم؟ عەباس مرۆڤێکی باشە و لەم جۆرە شتانە بەدوورە، باری دارایی باشە و پیاوێکی بێلافە. باوکی سەرۆت و سامانێکی زۆری بە میراتی بۆ بەجێ هێشتووە و تەنانەت کاروباری خوشک و براکانیشی لە ئەستۆی ئەمدایە. مرۆڤێکی دەست و دڵ کراوە و میهرەبانە. تاقە جارێک کە بوو بە دەنگە دەنگمان لەسەر جەنگی کەنداو بوو، لە خۆپیشاندانێکدا بەشدار بوو، بەرگری لە سەدام کرد، هەڵبەتە بەو بیانووەی کە ئەوە بەرگریکردنە لە میللەتی عێراق، چونکە سەدام سومبولی بەرگرییە بەرامبەر بە خۆرئاوای دژە عەرەب و دژە ئیسلام. عەباس پیاوێکی خراپ نییە، بەڵام زوو دەکەوێتە ژێر کاریگەری ئەو دروشمە تۆڵەسێنانەی هەندێ ڕۆژنامەی عەرەبی بڵاوی دەکەنەوە. لە قۆناغی ئامادەیی یەکمان ناسی، دواتر ئەو چووە کۆلێجی یاسا و منیش چووم بۆ فەڕەنسا تا لەوێ ئەندازیاری بخوێنم. ئێمە جیاوازیمان زۆر بوو، هەمیشەش هەروا بووین، بەڵام ئەوە نەدەبووە هۆی ئەوەی هاوڕێیەتییەکەمان تێک بچێ. دوای ئەو دەنگە دەنگەی لەسەر جەنگی کەنداو لە نێوانماندا ڕوویدا، بڕیارمان دا کە چیتر گفتوگۆ لەسەر سیاسەت نەکەین. ئەوە بوو ڕۆژێکیان هات بۆ لام و وتی، ئەو بۆچوونەی تۆ هەتبوو دەربارەی سەدام ڕاست دەرچوو. وتارێکی یوئێنی خوێندبۆوە سەبارەت بەو بۆمبا کیمیاییانەی کە سوپای عێراقی کێشابوویان بە هەڵەبجەدا و هەروەها بەو دێهاتانەی تردا کە کورد تیایاندا دەژی و لە شیرین خەودا هەموویانی کوشتبوو. منیش حافز ئەسەدم بیرخستەوە کە چۆن ئەویش وەکو سەدام هەمان شتی بەرامبەر بە شاری حەما کرد. هەردووکمان لە یەک شتدا هاوڕا بووین، ئەویش ئەوەیە کە میللەتانی عەرەب بە تایبەتیش لە خۆرهەڵاتی ناوەڕاستدا هیچ ئایندەیەکیان نییە و خۆرئاواش ناهێڵێت بە ئارامی دابنیشن لەبەرئەوەی سەرکردەکانیان دیکتاتۆرن. دوکانداری گەڕەکەکەمان دەڵێت سیاسەت ئیشی تەمەڵ و بێکارەکانە، تاقە سیاسەتێکی شکاو تیایدا ئوستاد بێت بەرز و نزم کردنەوەی نرخی شتومەکە. هەڵبەتە جگە لەمە لە شتێکی تریشدا کارامەیە، نوێژی بێ دەستنوێژ و دوعاکردن لە دوکانەکەیدا. عەباسیش هەندێ جار بۆ ڕاییکردنی کارەکانی ناچارە بەرتیل بدات، هەڵبەتە خۆیشی ڕاستەوخۆ ئەوە ناکات، بەڵکو شۆفێرەکەی بۆی دەکات. کە کابرایەکی وت و وریایە و بەوەفاشە بۆی. ئەو کە باش لە بارودۆخەکە گەیشتووە دەڵێت، دەبینیت کرێچیەکەت کرێکەت ناداتێ. ئەگەر بتەوێ شکاتی لێ بکەیت و ڕێگای ڕەسمی و ئاسایی بگریتە بەر، ئەوا ئەمە 4-5 ساڵێک دەخایەنێت، بەڵام ئەگەر لاڕێ بگریتە بەر، هەمووی دوو مانگی پێ دەچێت. هەر ئەم ڕێگایەشیان مسۆگەرە. نە کارێکی خراپە و نە ئابڕووبەریشە، تا بڵێی ڕێگایەکی مەنتیقی و واقیعییە. بەم کارەش بەرگری لە ئابڕووی حکوومەت دەکەین. من خۆم لەگەڵ یاسا و ڕێسادام، بەڵام کاتێ دەبینیت خەڵکی هەموو ژێر بە ژێر کێشەکانی خۆیان چارەسەر دەکەن، ئەگەر تۆش وا نەکەیت وەکوو ئەوەیان وایە بە دەستی خۆت خۆت تووشی گێچەڵ بکەیت. تازە وڵاتەکە بەم جۆرە بەڕێوە دەچێت. فەرموو بزانم ڕێگایەکی تر هەیە؟ بڕوا ناکەم. خەڵکیش تازە لەگەڵیدا ڕاهاتوون، تەنانەت بۆ کارە بچووکەکانیش. بەر لەوەی بیر لە ڕێگا ڕەسمیەکە بکەنەوە بیر لە واسیتە دەکەنەوە چونکە ئاسانە و هیچ دەردەسەریەکیشی نییە. پێدەچێ عەباسیش واقیعیانە بیر بکاتەوە. ئەویش ڕای وایە کە بەم شێوەیەی دەکرێ یەکێتی میللەت بپارێزێ. بەرتیل باجێکی زیادەیە کە ڕوخساری خۆی گۆڕیوە. خەڵکیش پێی ڕاهاتوون و کەسانێکی وەکو منیش کە لەگەڵ ئەم شتادا نین و بەڕوویدا دەوەستنەوە دەبێ فڕێ بدرێنە تەویلەوە. لای ئەو گیانەوەرانەوە کە زۆر ترسناکن یاخود خەریکە قڕیان تێدەکەوێت، بەڵام من شانازی بەمەوە دەکەم. ئەی تاکەی دەتوانم لەسەرم شانازی کردنە بەردەوام بم و بەرگە بگرم؟ ئاخۆ ئەم شانازی کردنەم دەبێتە مایەی خەرجی بۆ کوڕەکەم تا خوێندنەکەی تەواو بکا؟ دەبێتە داو و دەرمان بۆ کچەکەم کە تووشی تەنگە نەفەسی بووە، دەبێتە مایەی ئەوەی جارناجارێک ماڵ و مناڵ بۆ سەیران و سەفەر بەرم. هەندێ جار بیر لەوە دەکەمەوە ئیشێکی تریش بدۆزمەوە، بۆ نموونە دەتوانم لە شوێنێک ببم بە ژمێریار و بە شەو کارەکانیان بۆ ئەنجام بدەم. دەبێ لەگەڵ عەباسدا باسی ئەمە بکەم. ئەو خۆی پێویستی بە ژمێریار نییە، بەڵام دەتوانێ من بە هاوڕێکانی بناسێنێ. پیاوێکی باشە و دڵنیام بۆم دەکات. بەڵام مەسەلەکە ئەوەیە کە دەبێ کۆمپانیایەک بدۆزێتەوە پێویستی بە ژمێریار هەبێت. نازانم بۆچی. بەڵام خەڵکانی وەکو من مەحکومن بەوەی هەمیشە لەناو تونێلێکدا بێن و بچن. دەروویەک شک نابەم. تاقە شتێک لە دەستم بێت ئەوەیە کە ڕێگایەک هەڵبژێرم. بەڵام چ فایدە؟ لە چاوتروکانێکدا ئەو ڕێگایە دەگۆڕێت بۆ تونێلێکی تاریک کە بە چاڵێک کۆتایی دێت. زۆربەی کات من لەم کابوسەدا دەژیم. جاری وایە هەست دەکەم بە ڕۆژی ڕووناک بە شەقامێکدا پیاسە دەکەم و لە پڕێکدا جانتایەکی پڕ لە پارە دەدۆزمەوە. دادەنەومەوە تا هەڵی بگرمەوە، کەچی شەقامەکە خوار دەبێتەوە و جانتاکە خلۆر دەبێتەوە و لێم دوور دەکەوێتەوە. ئینجا ئاسمان تاریک دەبێت و چەند زیاتر دەڕۆم ڕێگاکەش هەوراستر و درێژتر دەبێتەوە و ئیتر ناتوانم هاوسەنگی خۆم بپارێزم. ساتمە دەدەم و دەکەومە گەناوەوە. وەکو کوێر هەڵدەسمەوە و دەکەومەوە ڕێ تا لە پڕێکدا حەلیمە خەبەرم دەکاتەوە چونکە هەناسەکانم ئەویان ترساندووە. ئەو دەڵێت کە خەتای خۆمە ئەو خەوە ناخۆشانە دەبینم، لەبەرئەوەی زیاد لە پێویست هەستیارم و شتی بچووک گەورە دەکەم و دەمەوێت هەموو شتێک لە جێی خۆیدا بێت. ئەوە ڕاستە کە من زۆر بیر لە شت دەکەمەوە، بەڵام مەسەلەکە ئەوە نییە کە حەزم لە فەلسەفاندنە. من لە مێشکی خۆمدا شتەکان ورد دەکەمەوە و هەموو لایەنەکانی لێک دەدەمەوە و سەرەنجامەکەی دەهێنمە بەرچاوی خۆم. لەوانەیە لە ڕادە بەدەر وەسواس بم. هاوسەرەکەم هەمیشە بەوە تاوانبارم دەکات و نەبێت توانایەکی سەروو سروشتیم هەبێت و پێشبینی ئایندە بکەم. بەڵام دەتوانم بڵێم ئەگەر کارێکم کرد ئەنجامەکەی چی دەبێت. هەمیشە بە وردی حساب بۆ ئەو شتانە دەکەم. لە قوڵایی ئەو تونێلەدا کە تێی کەوتووم، بۆ ساتێک چییە دەستبەرداری ئەم حیساب و کیتابانە نابم. باوکیشم هەر وا بوو. هەلومەرجی ژیان وای لەویش کردبوو هەمیشە حساب بۆ هەموو شتێک بکات. ژیانێکی کولەمەرگیمان هەبوو. نە کەمالیات و نە زیادە مەسرەفی. هەموو شتێکمان بە ئەندازە بوو. حەزیشی نەدەکرد وەکو خەڵکانێکی تر لەسەر قیست بژی. وەختێ کۆچی دوایی کرد، من و براکەم چووین بۆ بانق تا حیسابەکەی دابخەین. کاتێ بینیمان تەواوی حیسابەکەی لە چەند هەزار درهەمێک تێپەڕی نەدەکرد. ئەم پیاوەی کە لە تەمەنی 14 ساڵییەوە خەریکی کار و کاسپی بوو، لە جێی خۆماندا وشک بووین. 70 ساڵ کارکردن، کەچی بەروبوومەکەی چەند هەزار درهەمێک بێت. بەڵام دواتر تێگەیشتم کە ئەو هیچ چارەیەکی تری نەبووە. هەمیشە من وام دەزانی کە پیاوێکی بەرچاوتەنگە و خۆی زۆر بچووک دەکاتەوە، چونکە بەردەوام لەسەر خەرجی ژیان چەند و چۆنی بوو. بەڵام ئەو ناچار بوو دەست پێوە بگرێ. ئێستا هەست بە پەشیمانی دەکەم کە لەو حاڵەتەی تێنەدەگەیشتم و بێڕێزیم دەنوان بەرامبەری. هەژاریش هەندێ جار هاوەڵێکی خراپە، مرۆڤەکان دەخاتە ژێر گوشاری خۆیەوە و هانیان دەدات یاسا پێشێل بکەن و دزی بکەن و پەنا ببەنە بەر درۆ و فڕوفێڵ. باوکم پیاوی ئەم جۆرە شتانە نەبوو. ئەو شانازی بە ژیانی ئابڕومەندانی خۆیەوە دەکرد. باری دارایی باش نەبوو، بەڵام تا بڵێی پیاوێکی ئابڕومەند و سەرڕاست بوو. ئەو کەسانەی خۆش نەدەویست کە تەمبەڵ بوون یان کاتی خۆیان بەفیڕۆ دەدا. ئەو دەیوت، ژیان سەخت و دڵڕەقە، بەڵام لە هەمان کاتدا جوان و دڵڕفێنیشە. پاشان بزەیەکی دەهاتێ و دەیوت، بەختەکەی من ئەوەیە بەر نیوەی یەکەمی کەوتووم. منیش لەو ڕووەوە چوومەتەوە سەر باوکم. بەڵام هەست ناکەم ئەو هێز و بەرگەگرتنەی ئەوم تیابێت. ڕۆژێکیان کە لەگەڵ حەلیمەدا دەنگەدەنگمان بوو، هاواری کرد بەسەرمدا، ڕێک دەڵێی باوکتی. ئەو قسەیە لای ئەو وەکو جنێو وابوو. حەزم بە چارەی باوکم نەدەکرد. هەڵبەتە دڵ ئاوێنەی دڵە. باوکیشم بە دەنگی بەرز باسی ئەو شتانەی ماڵی دایک و باوکی حەلیمەی دەکرد کە کەیفی پێیان نەدەهات. ژیانی پڕ کەمالیاتیان، حەزکردنیان بە پارە و پول، بایەخدانیان بە شتە ڕووکەشەکان و ڕواڵەتی مرۆڤەکان نەک گەوهەریان. باوکم دانووی لەگەڵ ئەواندا نەدەکوڵا. یەکێک لەو شتانەی بەینی ئێمەی تێکدەدا ئەوە بوو کە باوکم ئەوانی بە ڕیاکار لە قەڵەم دەدا. کەسیش نەیدەتوانی جڵەوی قسەی بگرێت. بەهەرحاڵ. باوکم نرخی هەموو شتێکی دەزانی و حسابی پارە و پولی خۆی دەکرد و هیچ شەرمیشی لەو کارەی نەدەکرد. هەرگیز بێ حیساب و کیتاب پارەی خەرج نەدەکرد. منیش چوومەتەوە سەر ئەو. هەمیشە دەیوت. ئینسانی ساغڵەم و سەرڕاست بە ئاسانی دەوڵەمەند نابێ. بەردەوام ناڕەزاییشی بەرامبەر بە باج وەرگرتن نیشان دەدا، چونکە دەیوت کەس نازانێ ئەو پارەی باجانە چیان لێ دێت. یەکێک لە سیفەتەکانیشی ئەوە بوو کە بە گوێرەی شەرعی ئیسلام 10% دەرامەتەکەی دەدا بە هەژاران. پێدانی زەکات لای ئەو زۆر گرنگ بوو، بەڵام کاتێ سواڵکەرێکی لەشساغی دەبینی زەکاتی نەدەدایە و پێی دەوت، نەخۆش نیت و ساغ و سەلامەتیت، بۆ ناچی ئیشێک بکەی؟ بنیادەمێکی ساغی وەکو تۆ دەبێ شەرم لە سواڵ کردن بکات. دەبێ داوایەک پێشکەش بە پارێزگا بکەم و پێیان بڵێم کە بەیانیان سواربوونی پاس چ عەزابێکە. پێویستە ئەنجوومەنی پارێزگا ژمارەی پاسەکان زیاد بکا. ئەمە یەکێکە لە ئەرکەکانی ئەوان. بەڵام دەڵێت گوایە ئەو ئەنجوومەنە کەمترین بایەخ بە هۆیەکانی گواستنەوە دەدەن لە ناو شاردا. لەبەرئەوەی خۆیان لەلایەن حکوومەتەوە ئۆتۆمبێلیان بۆ دابین کراوە و بە ئارەزووی خۆیان بە هەموو لایەکدا دەچن و تەنانەت پارەی بەنزینەکەیشیان لەسەر حکوومەتە. ئەندامانی ئەم ئەنجوومەنە بە ڕادەیەک سەرگەرمی قاچ و قوچ و سەودا و مامەڵەن کە نە کاتی ئەوەیان هەیە و نە تاقەتی ئەوەشیان هەیە خۆیان بە کێشە و گرفتەکانی هاوڵاتیانەوە خەریک بکەن. هەڵبەتە نامە نووسین بۆ ئەنجوومەنی پارێزگا شتێکی بێهودەیە، مەگەر ئەوەی لە لاپەڕەی یەکەمی ڕۆژنامەیەکی بیانیدا بڵاو بێتەوە و ئەمەش وەکو نوقورچێک بێت بۆ ئەوان و کەمێک بە ئاگایان بێنێتەوە. هەندێ جار وا پێویست دەکا بۆ باسکردنی ئەم هەل و مەرج و بارودۆخانە پەنا بۆ گۆڤار و ڕۆژنامە بیانییەکان بەریت. بۆ نمونە ئەگەر لۆمۆند راپۆرتێک دەربارەی ژیانی ڕۆژانەی ئێمە بڵاو بکاتەوە و ڕۆژنامەنووسەکە لە نزیکەوە ئاگاداری هەلومەرجی ژیانمان بێت و بە وردی لێی بدوێ دەبێتە مایەی دەردەسەری بۆ بەرپرسەکان. بەداخەوە دەبێت چاوەڕێی بین تاوەکو قاهیرە و نیودەلهی لێرەش خەڵکی هۆشیار دەبنەوە و ڕێپێوانی فراوان دەکرێ تا ئەمانە بە خۆیاندا دەچنەوە. ئەو هاوڵاتیەی کە باری دارایی باش نییە لە هیچ مافێک بەرخوردار نییە، من خۆم یەکێکم لەو هاوڵاتیانە و دەزانم چی دەڵێم. جیاوازی من لەگەڵ بەرپرسانی پارێزگادا ئەوەیە کە من لەناو ئەو هەل و مەرج و بارودۆخانەدا دەژیم و هەر لە خۆمەوە قسە ناکەم. دەنگێک لە ناخەوە پێم دەڵێ نەگبەت تۆش دەتوانی هەژار نەبی، چارەنووست بە دەستی خۆتە، دەتەوێ هەموو تەمەنت لە پاسدا بەسەر بەریت؟ دەتەوێ ڕۆژێک فڕێت بداتە ناو گۆڕێکی بە کۆمەڵەوە؟ هۆش ببەرەوە سەرت، بیرێک لە پاشەڕۆژی مناڵەکانت بکەرەوە. ئەوەی تۆ پێی دەڵێی بەرتیل، لە ڕاستیدا ڕێگایەکە بۆ بەدەستهێنانەوەی مافی بەشخوراوی خۆت. خەڵکی هەموو خەریکی ئەوەن. برادەر، ئەوەندە بە قورس مەیگرە، کەمێک نەرمی بنوێنە. ژیان واتە نەرمی نواندن. ئەگەر ناشتەوێ نەرمی بنوێنیت، فەرموو بڕۆ تا ماویت ژیانی خۆت لەناو پاسدا دابڕزێنە. بڕۆ با هەر پاڵت پێوە بنێن و بۆگەنی دەمیان بکەن بە سەرتدا. بڕۆ با ئەو لادێیەی خۆی نەشتووە و لەشی بۆنی چڵکی لێ دێت و ئەسپێ تێیداوە دەمارت دەربێنێ. تۆش لە وەزارەتی نیشتەجێکردن و بیناسازی ئەندازیاریت، وەختێ لە پاسەکە دابەزی ئەو تاقە قاتەی هەتا چرچ و لۆچ بووە و ئەمەندە پێیان ناوە بە پێتدا هەردوو پێت دەیەشێت و تەنانەت پێشت عەیب بووە بڵێی پێم پێمەنێن. ئەمە چ حاڵێکە تۆی تێدای؟ بەڕاستی بنیادەم بەزەیی پیادا دێتەوە. تەنانەت باوکیشت ڕێی پێ نەدەدایت سواری ئەو پاسانە بیت. ئەو پاسانەی هەوای شار پیس دەکەن و لەوانەشە ڕۆژێک لەژێر باری قورسی نەفەردا وەربگەڕێن. بەڵام تۆ دەتوانیت ئەم حاڵەی خۆت بگۆڕی. دەتوانیت ژیانێکی باشتر بۆ ژن و مناڵەکانت فەراهەم بکەی. ژیانێکی شیاوتر و ئاسوودەتر. بەڵێ برادەر، کەمێک نەرم بە، نەرم. ئەوسا دەبینی چۆن شتەکانی تر خۆیان لە خۆیاندا ڕێی خۆیان دەگرنە بەر. دەتەوێ بزانی مەبەستم لە شتەکانی تر چییە؟ هەقی خۆتە. دیار نییە. بەڵام وەرە با کەمێک بە خەیاڵ بیهێنینە پێش چاوی خۆمان. تۆش لە چوونە ناو دونیای خەیاڵدا کارامەیت، لەبەرئەوەی هەموو ژیانی خۆت بە خەیاڵ بردۆتە سەر. دەی، با یەکەیەکە باسیان بکەین. بەر لە هەموو شتێک ئۆتۆمبێلێک دەکڕیت. مەرج نییە سفر بێ، گرنگ ئەوەیە پاک بێ. بەو مەبەستەش دەچیت بۆ تەنجە. لەوێ هەموو ئەو ئۆتۆمبێلانە دەبینی کە هی کۆچبەرەکانن. مارسیدسێکی بێنزی 240 دەکڕیت. بەمە یەکێک لە کێشەکانت چارەسەر دەبێت. ئینجا دوای ئەوەی بووی بە خاوەن ئۆتۆمبێل، بیر لەوە دەکەیتەوە خانووەکەت بگۆڕی. بێگومان ئەمەیان هەروا ئاسان نییە، بەڵام سەرەتا دەتوانیت بۆ ماوەیەک لە خانوویەکی کرێدا بیت. یەکێک لەوانەی کاریان پێت دەبێ، دەتوانێ خانوویەکی وەهات بۆ دابین بکات. ئەوەندە بەسە بە حاڵ دەم هەڵبێنیتەوە تا ئەم کارەت بۆ جێبەجێ بکەن. ئیتر کە خانووەکەت بە کرێ گرت، دەبێ مشووری مۆبێلە و کەلوپەلی ناوماڵ بخۆیت. حەلیمە ئەم کارەیان ئەنجام دەدات. دوای ئەوە دەبێ بیر لە دەعوەت و دەعوەتکاری بکەیتەوە، چونکە گەر ناوبەناو ئەو کەسانە بۆ ماڵەوە دەعوەت نەکەی کە کاریان پێت دەبێ، تۆش ناتوانی لە کاروبارەکانتدا بەرەو پێشەوە بچیت. ئەمە وەکو ڕۆژی ڕووناک وایە. هەروەها دەبێ قات و جلوبەرگی باش و نایاب بپۆشیت و شیک بی. لەبەرئەوەی هاموشۆت زۆر دەبێت و تێکەڵ بە چەشنەها کەس دەبیت و سەرنجی خەڵک ڕادەکێشیت و لای ئەو جۆرە خەڵکانەش ڕواڵەت زۆر گرنگە. ئێستا تۆ کە نەداریت هی ئەوەیە جل و بەرگەکەت هەژارانەیە. خەڵکی دەوڵەمەند یەکسەر بە ڕواڵەتیدا دەناسرێتەوە. مەبەستم ئەوە نییە دەوڵەمەندییەکەت بە ڕووی خەڵکدا بدەیتەوە، بەڵکو مەبەستم لەوەیە کە بایەخدان بە ڕواڵەتت زۆر گرنگە. پێویستە لە کۆڕ و کۆبوونەوە گشتییەکاندا زۆر دەربکەویت. جار جار بچیتە ڕیستۆرانتە گرانبەهاکان تا خەڵکی بزانن کە لەگەڵ کەسانی گرنگدا نان دەخۆیت و بزانن کابرایەکی دەست و دڵ کراوەیت. دەبێ ئەوەشت بیر نەچێ کە بەخشیش بە خزمەتکارەکان بدەیت. بەم کارەش ئەوە نیشانی خەڵک دەدەیت کە هەم پارەداریت و هەم میهرەبانیشیت. دەبێ بۆ مزگەوتیش بچیت، بۆ نمونە ڕۆژانی هەینی، هەوڵ بدەیت خۆت وەکو پیاوێکی دیندار نیشان بدەیت و لە نواندندا کارامە بیت. ئیتر کۆمەڵگا ئەم یاریەی لێت دەوێت، یاریەک کە تا ئەبەد درێژە دەکێشێت و کۆتایی نییە. دەبێ بزانیت چۆن و کەی پێویستە دەربکەویت، کەی پێویستە جێگۆڕکێ بکەیت، چۆن بەسەر کۆسپەکاندا سەربکەویت، چۆن خۆت لە تەنگ و چەڵەمەکان ڕزگار بکەیت و هەندێ شت لە خۆتدا بکوژیت وەکو وەسواسی و هەروەها ئازاری ویژدان. خۆشەویستانم لێرەدا هاتمە کۆتایی خوێندنەوەی بەشی سێ هاوڕێم بن بۆ بەشەکانی تر. خۆشەویستانی من سڵاوتان لێبێت لەگەڵم بن بۆ خوێندنەوەی بەشی چوارەم لە ڕۆمانی پیاوێکی تێکشکاو لاپەڕە 62 کەمێک بیرهێنانەوە. دەبێ بزانیت چۆن و کەی پێویستە دەربکەویت، کەی پێویستە جێگۆڕکێ بکەیت، چۆن بەسەر کۆسپەکاندا سەربکەویت، چۆن خۆت لە تەنگ و چەڵەمەکان ڕزگار بکەیت و هەندێ شت لە خۆتدا بکوژیت وەکو وەسواسی و هەروەها ئازاری ویژدان. ئەم دەنگە بەبێ ماندووبوون دووبارە دەبێتەوە و دووبارە دەبێتەوە و تەواوی بوونم دەتەنێتەوە. منیش کە جاری وایە ئارامم و جاری واشە شڵەژاوم، لەو پاسەدا کە بە خێرایی برووسکە دەڕوات، چاوم دەنووقێنم و لە پەنجەرەی پاسەکەوە بە حاڵ گژ و گیا سەوز و زەرد و سوورەکان دەبینم کە تێدەپەڕن. بێ ئاگا لەو کابرا قەڵەوەی خۆی بە قەفەسەی سنگمەوە نووساندووە و بۆنی عارەقەی لەشی خەریکە خەفەم دەکات، ئەو دەنگەش دەستبەردارم نابێت و بەردەوام لە ناخمدا دووبارە دەبێتەوە. تەنانەت ئەگەر گوێیەکانی خۆیشم بگرم، ئەو دەنگە هەر دەبیستم. بە خۆم دەڵێم، دە باشە، دەی، چاوەڕێی چیت؟ فەرموو بجوڵێ و دنیا بگۆڕە. ئەویش لە وەڵامدا دەڵێت، پێویست ناکات دنیا بگۆڕیت، ژیانی خۆت بگۆڕە. بە جۆرێک هاوار دەکات و جەخت لەسەر هەردوو وشەی ژیانی خۆت دەکاتەوە وەک ئەوەی کەڕ بم و هیچی نەبیستم. پاشان بە ڕوویەکی گرژ و مۆن و بگرە بە سووکایەتی پێکردنیشەوە دەڵێت، دنیا بگۆڕە، تۆ خۆت بە چی دەزانیت؟ شاعیر یا شۆڕشگێڕ یا قارەمان؟ نەگبەت. من مەبەستم ئەوەیە کە ژیانی خۆت بگۆڕیت و کەمێک لەو فەلاکەتە ڕزگارت بێت. کەس نەیوتووە بڕۆ دنیا بگۆڕە و دنیاش دەربەستی ژیانی تۆ نییە و بگرە گاڵتەشی پێ دەکات. ئەو ژیانەت کەپوولێکی قەڵب ناهێنێ. دەزانیت ئەگەر یەکێک بیەوێت تۆ لەناو بەرێ ئەوەندە بەسە دۆلارێک بدا بە پیاوکوژێک و ئەو کارە ئەنجام بدات؟ بەڵام ئەگەر یەکێک بیەوێ حاجی حەمید لەناو بەرێ ئەو حاجی دۆلاری تێدەچێت. دەزانیت بۆ؟ لەبەرەی ئەو لە تۆ گرنگترە و ژیانێکی باشتری هەیە و دەستی خەڵکیش دەگرێت. بەڵام تۆ تەنانەت دەستی منداڵەکانی خۆشت پێ ناگیرێ. تۆ سەرۆکی بەشێکیت کە تیایدا هاوکارەکەت وەک کەڕووی دار و پەردووی خانوویەکی وێرانی گەڕەکێکی باشووری شار بەردەوام لە گەشە و پەرەسەندندایە و گاڵتەی بە تۆ دێت. لە کاتێکدا دایکت لە خانوویەکی لەو چەشنەدا خەریکە لە تا و سەرما و شێ گیان دەدات. ئەوە بزانە ئەگەر دایکت شتێکی لێ بێت تا ڕادەیەکی زۆر تەخسیری تۆی تیایە. چونکە ئەوە تۆیت کە لە بارودۆخێکی وا خراپدا ناتوانی یارمەتیەکی بدەیت. ئەو دایکەی شایەنی ئەوەیە لە خانوویەکی باش و جواندا بژی و کەنیزەک و ئاشپەز و ئۆتۆمبێل و شۆفێری تایبەت بە خۆیشی هەبێت. ڕاستە باوکت هیچی بە میراتی بۆ جێ نەهێشت، بەڵام تۆ گەر کەمێک تێفکریت و بیرێک لە خۆت بکەیتەوە، ئەوا دەتوانی یەکەم جار بە تەنگ دایکتەوە بیت و پاشانیش مناڵەکانت و ئینجا هاوسەرەکەت. ئەوە خۆتیت بە ژیانێکی سادە و ساکار ڕاهاتوویت و دەشتوانیت لەسەر ئەو ژیانەت بەردەوام بیت. کێ تۆی بە خەیاڵدا دێت؟ شتێکت پێ بڵێم؟ دەزانیت تەنانەت منیش شەرم دەکەم لەوەی کە دەنگی ناخی تۆم، هەر کە دەردەکەوم ئازار دەچێژم. تۆ بایەخ بە قسەکانی من نادەیت. بەلایەنی کەمەوە لێگەڕێ با من کارەکانت ڕاپەڕێنم. گرێبەستەکان ئیمزا بکەم و باس لە هەندێ پڕۆژەی سەرنجڕاکێش بکەم. سەفەرێک بکەم بۆ ژاپۆن. بەڵێ، هەر بەڕاستی خواخوامە ڕزگارم بێت لە دەست و ببمە هاوەڵی کابرایەکی دارا و خاوەن توانا. تۆ وات لە خۆت کردووە تەنانەت سڵاویشت لێ ناکەن. ئای کە بەدبەختیت، تەنانەت هەست بە بوونیشت ناکەن. کاتێ دەچیت بۆ فەرمانگە، کابرای چایچی دەکەوێتە گومانەوە لێت و دەڵێ دەم پیاوە بۆ سواڵ نەهاتبێ بۆ ئێرە. تۆ خۆتت دیوە لە ئاوێنەدا؟ سەیرێکی قەڵافەتی خۆتت کردووە؟ سەرنجت داوە کە دەڕۆیت بە ڕێدا چۆن سەرت دادەخەیت و بە پەنا دیوارەکاندا دەڕۆیت؟ ئەرێ بەڕاست چۆن توانیت قەناعەت بە حەلیمە بکەی شووت پێ بکات؟ چۆن بوو شووی پێ کردیت؟ ئەو لەو ڕووەوە لە تۆ باشترە و خۆشت ئەوە باش دەزانیت، جارجارە دانیشی پیا دەنێیت. بەم حاڵەوە دەتەوێ داو بۆ ناجیەش بنیتەوە؟ بیر لەوە ناکەیتەوە کە ئەو حەز و خەونی لە حەلیمە زیاترە و لەویش پتر سەری لە ژیان دەردەچێت؟ ڕەنگە وا باشتر بێ لە مێشکی خۆتی دەرکەی. لەوانەشە ڕۆژێک بێت لەوە تێبگەیت کە نەرمبوون و خۆگونجاندن تاقە ڕێگە چارەیە لە بەردەمتدا. من چیتر قسە ناکەم و خواحافیزیت لێ دەکەم. دەمەوێ خۆم لە ژێر باری قورسی ویژدانت دەربێنم. چونکە خەریکە دەمتاسێنێ و وردوخاشم دەکات. دەزانی کە من بووم بە دوژمنی ویژدانت. ئەم ویژدانەت هەموو جێیەکی گرتۆتەوە و ئەوەندەی نەماوە دەست بنێتە بینەقاقای خۆشت. دەی من وا دەڕۆم. ماڵاوا هاوڕێ. دەڕۆم و لەگەڵ دەنگی زوڵاڵی ویژدانتدا جێت دەهێڵم. ئێوە ئەو دوانە هەر بۆ یەک دروست بوون. لە پڕێکدا پاسەکە ئیستۆپ دەگرێت. نەفەرەکانی دواوە دەکەون بەسەر نەفەرەکانی پێشەوەدا. هەندێکیان دەکەون بەسەر جامی پێشەوەی پاسەکەدا. نەفەرەکان دەکەونە قسەوتن بە شۆفێرەکە و ئەویش نەفرەت لەو شارە و لەو ئیشەی خۆیشی دەکات. یەکێک لە نەفەرەکان پێی دەڵێت، بەس نییە تۆ ئیشێکیشت هەیە؟ سوپاسی خوا بکە. پیرەمێردێکی گرژ و مۆن کە چاوەکانی دەدرەوشێنەوە هاوار دەکات. جا خوا هەقی بەسەر ئەم ئیشانەتەوە چییە؟ پیاوێکی ڕیشن بە دەنگێکی بەرز هەڵدەداتێ. اللە اکبر! اللە اکبر! جێی هەمووتان جەهەنەمە! پاسەکە وەستاوە. خەڵکێکی زۆر لە دەوری عەرەبانەیەکی بچووکی پیاوێکی میوەفرۆش کۆبوونەتەوە. گوێدرێژێکی پیر عەرەبانەکە ڕادەکێشێت. عەرەبانەکە کە بەلادا کەوتووە و هەرچی میوە هەیە بەو ناوەدا بڵاو بۆتەوە. عەرەبانچییە پیرەکەش وەکوو گوێدرێژەکەی لەڕ و ماندووە. بەڵام بە ڕواڵەت پێدەچێ ئەزیەتی نەبووبێت. دادەنەوێتەوە تا پرتەقاڵ و مۆزەکان کۆبکاتەوە. خەڵکەکەش یارمەتی دەدەن. دەڵێت، هیچی وا نییە. پێویست ناکات پۆلیس و ئەمبوڵانس ئاگادار بکەنەوە. ترساوە و دەیەوێ ڕابکا. ئەفسەرێکی پۆلیس دەگاتە ئەوێ. دەست لە هیچەوە نەدەن. کوا ئیجازەکەت؟ ئیجازەکەم پێ نییە. درۆ دەکەیت. فەرموو لەگەڵمدا وەرە بۆ بنکەی پۆلیس. خەڵکەکە دەکەونە نێوانیانەوە. پیرەمێردەکە عەللاگەیەکی نایلۆن پڕ لە میوە دەکات و دەیدات بە ئەفسەرەکە. ئەویش دەڵێت، وا دەزانی دەتوانی بەوە من بکڕیت؟ دەی پێشم کەوە، خێرا کە با بڕۆین بۆ بنکە. پاسەکە دەکەوێتەوە گەڕ. هەر کەسە و شتێک دەڵێت. هەموو جۆرە قسەیەک دەبیستم. نەفەرێکی قەڵەو کە لای منەوە وەستاوە دەڵێت، بە سەد درهەم ئازادی دەکەن. یەکێکی تر هەڵدەداتێ. مەبەستت ئەوەیە بۆ هەر یەکەیان سەد درهەم؟ بڕوا بکە لە هەزار درهەم کەمتر وەرناگرێت، ئەویش ئەگەر بنیادەمێکی باش بێ. منیش هەڵدەدەمێ و دەمەوێ بەرگرییەک لە پۆلیس بکەم. کەس بە چاوی خۆی ئەوەی بینیوە و بەڵگەیەکی هەیە لەسەر ئەوە؟ پۆلیس کاری خۆی دەکات، ئیتر بۆ دەبێ بە بێ ئەوەی بە چاوی خۆمان شتێکمان دیبێت بە وەرگرتنی بەرتیل تاوانباریان بکەین؟ ئەم قسانە دەنگەکەی تری ناخەم. دەنگە ئینسانی و دادخواز و سەر ڕاستەکە دەیڵێت. پاشان سەرزەنشتم دەکات لەسەر ئەوەی گوێم بۆ دەنگە خراپەخوازەکەی ناخەم شل دەکەم. تەمەنت 40 ساڵە و تا ئێستا ئابڕوومەندانە ژیاویت. تۆ ئینسانێکی پاک و سەرڕاستیت. بەڵام واز دەکەم لەژێر کاریگەری ئەو قسە خراپانەدا خەریکیت مل دەدەیت. ئەگینا دوێنێ شەو بۆچی چوویت بۆ نووسینگەی بەکرێدان تا بزانیت کرێی ڤێللا چەندە؟ ئەی ئەو ڕۆژە بۆچی چوویت بۆ پێشانگای ئۆتۆمبێل و سەیری مارسیدست دەکرد؟ لەوانەیە بڵێی هەروا بۆ سەیرکردن چووم. حەز دەکەم بڕوات پێ بکەم، بەڵام ناتوانی درۆ لەگەڵ مندا بکەی، من دەتخوێنمەوە. هەر بۆ ئەوەش دروست بووم. من ڕۆچوومەتە ناو قوڵایی بوونتەوە. ئەوە منم کە نایەڵم بخەویت و خەوت دەزڕێنم. حەبی خەو دەرەقەتی من نایە. چاک بوو وازت لێ هێنا. ئەرکی من ئەوەیە یاسا و پرەنسیپە ئەخلاقیەکان و سەرڕاستیت بەبیر بێنمەوە. ئەوەش کارێکی هەروا ئاسان نییە و توانای منیش سنووردارە. تۆ گەر بتەوێ خۆت لەدەست بدەی، بتەوێ ڕات بگۆڕیت و نەرمی بنوێنیت و سازش بکەیت و پرەنسیپە ئەخلاقیەکان بخەیتە ژێر پێتەوە، من چیم لەدەست دێت؟ مەگەر هەر ئەوەی کە خەوت بزڕێنم و ئەمەش تا ماوەیەک بڕ دەکات. ئەوسا ناچار دەبم پەنا بۆ کچەکەت بەرم. کەریمە هەرگیز ڕێت پێنادا وا بە ئاسانی ئابڕووی خۆت بخەیتە ژێر پێتەوە. ئەو ئازاری ویژدانی تۆیە. کەریمە ئەو کەسەیە کە هەر کاتێ تۆ ئەقڵی خۆت لەدەست دا، ئەو ئەرکی من بەرامبەر بە تۆ لە ئەستۆ دەگرێت. من کەریمەم زۆر خۆش دەوێت. گەرچی تەمەنی دوانزە ساڵانە، بەڵام زۆر زیاتر لە تەمەنی خۆی تێدەگات. ژیرێتییەکەی مایەی سەرسوڕمانە. بەڕاستی سەیرە کە چۆن دەتوانێ هەر بە تەماشا و بە بێدەنگیەکەی دایکی بترسێنێت. هەر بۆیە تا تووشی گێچەڵێک نەبوویت بیرێک لەویش بکەرەوە. کاتێک لە پاسەکە دابەزیم سەرنجم دا گیرفانی ڕاستی چاکەتەکەم دڕاوە. بەم حاڵەشەوە ناتوانم بۆ فەرمانگە بڕۆم. بۆیە وا چاکترە چاکەتەکەم دابکەنم و بە دەستمەوە بیگرم و بەو شێوەیە بچم بۆ فەرمانگە. خەڵک سەرنج نادەن. گەرچی زستانیشە، بەڵام گرنگ نییە. بۆم هەیە چاکەتەکەم بەدەستمەوە بگرم. ئاخۆ چایچییەکە بڵێ چی؟ بەڕاستی ئەو کابرایە پەستم دەکات. ئەم کابرایە کە خەڵکی لادێیە و پێشتریش لە ڕیزی سوپادا بووە، جارێکیان بەو پەڕی بێچاوڕوویەوە دەیویست بەرتیلم بداتێ. ڕۆژێکیان بەر لە جەژنی قوربان مەڕێکی بۆ هێنام، بەڵام من لێم وەرنەگرت. پێی ناخۆش بوو. بەڵام ئەوەی لە سیمایدا بەدی نەدەکرا پاکی و سادەیی بوو. دوایی بۆم دەرکەوت کە سەرمایەیەکی باشی پێکەوە ناوە و ئیشی ئەم و ئەو ڕایی دەکات. ڕۆژێکیان بەبێ هیچ شەرمێک پێشنیازی ئەوەی بۆ کردم سواری ماتۆڕەکەی ببم و بمگەیەنێتەوە ماڵی خۆمان. من ڕقم لە چینی کرێکار نییە. بەڵام وەک ڕۆژی ڕووناک لام ئاشکرا بوو کە ئەم چایچیە دەیویست تووشی ڕیسواییەکم بکات. خۆم دەکەم بەناو فەرمانگەکەدا و بەختم هەیە کە ئەو چایچیە نامەردە نابینم. حاجی حەمیدیش هێشتا نەهاتووە. لە چەکمەجەی مێزەکەمدا دەرزی و دەزوو هەیە. چاوەکانم لاواز بوون و بە هەزار حاڵ دەزووەکە دەکەم بە کونی دەرزیەکەدا. کارێکی ناخۆشە، دەستم دەلەرزێت. هەرچۆنێک بێت دەزووەکە بە کونەکەدا دەکەم. دیمەنێکی پێکەنین هێنەرم هەیە. ئەگەر حاجی حەمید لە پڕێکدا خۆی بکات بە ژووردا و بەم حاڵەوە بمبینێت، دەچم بە ناخی ئەرزدا، چونکە یەکسەر گاڵتەم پێ دەکات. نا قشی نییە، من خۆم گۆرەوییەکانی خۆم دەدورمەوە. حەلیمە نایکات و هەر جلی مناڵەکان دەدورێتەوە. دیمەنێکی پڕ بەدبەختییە. پیاوێکی 40 ساڵەی خوێنەوار و خاوەن ژن و دوو مناڵ لە پشتی مێزەکەیەوە دانیشتووە و گیرفانە دڕاوەکەی دەدورێتەوە. لە دوورەوە کە سەیری ئەم دیمەنە دەکەیت هەم پێکەنین هێنەر و هەم مایەی بەزەییشە. جاران چایچیەکەمان پەرداخێ چای نەعنای بۆ دەهێنام. هەموو ڕۆژێک ئەمەی دەکرد. کەچی ماوەیەکە هەر لە بیریشی نییە. مەگەر خۆم بانگی بکەم و داوای بکەم. نەهاتنی حاجی حەمید بە هەل دەزانم و تەلەفۆنێک بۆ ناجیە دەکەم. لە خەو هەڵی دەسێنم. سەیری ئەم بێبەختییە، دەنگی کزە. داوای لێبوردنی لێ دەکەم و دەڵێم کە نەمزانی ناوەختە. ئەو بە تەنیا دەخەوێت. دایکی هەندێ جار لای ئەوە و هەندێ جاری تریش لای خوشکەکەی. بۆیە هەروا چاکترە بە ڕێکەوت بیبینم و باشترین کاتیش بۆ ئەوە ئەو کاتەیە کە دەوامی قوتابخانەی تەواو دەبێت. دەتوانم لە قوتابخانەکەوە تا ماڵەوەیان لەگەڵیدا بم. خۆ گەر هەواکەشی خۆش بێت ئەوا هەر بە پیاسە دەڕۆین و لەوانەشە لە شیرینەمەنی ڕێنیسانس لا بدەین و کەمێک شیرینی بخۆین. گەرچی ناجیە ڕێجیم دەکات و کەم شیرینی دەخوات. حاجی حەمید دێت و دۆسیەکەی سەبان لەسەر مێزەکەم دادەنێت و وەک ئەوەی من کارمەندێکی ژێردەستی ئەوم پێم دەڵێت کە دەبێ کێشەی ئەم دۆسیەیە زوو یەکلایی بێتەوە. دۆسیەکە دەکەمەوە و سەیری دیزاین و نەخشەکان دەکەم و لێیان دەکۆڵمەوە. هەڵدەستم و بە ژوورەکەدا دێم و دەچم. دەچمە لای پەنجەرەکە و جگەرەیەک دادەگیرسێنم و سەیری دوو ماتۆڕسوار دەکەم کە لەسەر شەقامەکە شەڕیانە. سەیرە. ئەمڕۆ خەڵکی هەموو لە پڕێکدا تووڕە دەبن و وەک فیشەکە شێتە بە ئاسماندا دەچن. لەسەر شتی هیچوپووچ دەست دەدەنە یەخەی یەکتر. حاجی حەمیدیش لەگەڵ دەنگەدەنگی ماتۆڕسوارەکاندا هەڵدەستێت و پاشان لە جێیەکەی خۆی دادەنیشێتەوە و بە فەلسەفە لێدانەوە دەڵێت، هەمووی هی وشکەساڵییە. مەبەستت ئەوەیە بۆیە خەڵکی دەست دەدەنە ئێخەی یەکتری لەبەرئەوەی باران نابارێ؟ بێگومان، تا ئاسمان شینتر بێت گیرفانەکان بەتاڵتر دەبن. شتێکی ئاساییە. ئەرێ بەڕاست دۆسیەکەی سەبان بەچی گەیشت؟ دەبێ وەکو ئەوانی تر بەشداری تەندەر بکات. بێگومان بەشداری دەکات. بێگومان بەشداری دەکات. بەڵام هەروەکو خۆشتان دەزانن بەشداریکردنەکەی ئەو شتێکی شکڵیە. ئێمەش کە لێرە کار دەکەین بۆ ئەوەیە ئاگامان لەو کارە شکڵیانە بێت. حەز دەکەم بە وردی دۆسیەکە بخوێنیتەوە. من تا لای دکتۆر دەچم و سەعاتێکم پێدەچێت. ناوقەدم دێشێت. وابزانم تووشی نەخۆشی ڕۆشنبیرەکان بووم. دەی من بە تەنیا جێتان دەهێڵم. دۆسیەکە پەڕە بە پەڕە بخوێنەرەوە. دۆسیەکە هەڵدەدەمەوە. نازانم حاجی حەمید بۆ ئەوەندە پێدادەگرێت کە بە وردی بیخوێنمەوە. سەیر دەکەم زەرفێک لە ناوەڕاستی دۆسیەکەدا دانراوە کە تا ڕادەیەک ئەستوورە و هیچیشی لەسەر نەنووسراوە. زەرفێکی سپی. هی هەموو کەسێکە و هی کەسیش نییە. دەزانم چی لە ناودایە. لەگەڵ ئەوەشدا دەیکەمەوە. دوو سەف تا 120 درهەمی دەیانژمێرم. پارەکان نفت و نوێن. دووبارە دەیانژمێرمەوە. گوێم لە دەنگێکە لە ڕاڕەوەکەدا. خێرا پارەکان دەخەمەوە ناو زەرفەکە و دەلەرزم. هەرگیز بڕە پارەیەکی وا زۆرم بەدەستەوە نەگرتووە. زەرفەکە دەخەمەوە شوێنی خۆی و وا پیشان دەدەم خەریکی خوێندنەوەی دۆسیەکەم. بەدەم خوێندنەوەی دۆسیەکەوە بیر لەو 20 هەزار درهەمە دەکەمەوە. بە خۆم دەڵێم دەی لەمەوە دەست پێ بکە. لە ماوەی چەند خولەکێکدا دەتوانم چوار ئەوەندەی مووچەی مانگانەکەم بخەمە دووتوێی گیرفانمەوە. ئەگەر دوو هەفتە لەسەر ئەم کارە بەردەوام بم دەوڵەمەند دەبم. دۆسیەکە دادەخەم و نوقمی خەیاڵات دەبم. لە دڵی خۆمدا دەڵێم لە شەو ڕۆژێکدا ژیانم بە تەواوی دەگۆڕێت. ژنەکەم ئەمەی پێ خۆش دەبێت. بەڵام دایکی هەموو هەلێک دەقۆزێتەوە تا سەرزەنشتم بکات و بیرم دەخاتەوە کە ئەو پیاوە شەریفەی جاران نەماوم. دووبارە دۆسیەکەم داخستەوە و بە لایستیکێک بەستم و لە خۆمم دوور خستەوە. چاوم تێبڕی. قەوارە گەورەکەی گاڵتەی پێ دەکردم. بەڵێ. سەرەتاکەی بەم جۆرە دەست پێ دەکات. زەرفێکی سپی یا خۆڵەمێشی کە هیچی لەسەر نەنووسراوە. وەک ئەوە وایە لەسەر شەقامێک جزدانێکی پڕ لە پارە بدۆزیتەوە. دواجار پارەکەی ناوی دەردەهێنیت و جزدانەکەش فڕێ دەدەیتە سەتڵێکی خۆڵەوە. کەڵکەڵەی ئەوە لە سەری دام زەرفەکە بەتاڵ بکەم. ئەگەر ئەوە بکەم ئیتر بواری گەڕانەوەم بۆ دواوە نابێت و دەبێ بەردەوام بم. ژیانم قڵپ دەبێتەوە و دەبێت بە دوو بەشەوە. ژیانی پێش زەرفەکە و ژیانی پاش زەرفەکە. هەڵدەسم. جگەرەیەک پێ دەکەم و لە پەنجەرەکەوە سەیری دەرەوە دەکەم. ئافرەتێک دەبینم لە باڵکۆنێکدا دانیشتووە و قژی خەنە دەکات. دیمەنێکی وروژێنەرە. بیر لە ساتی دوای چوونە حەمامی دەکەمەوە. لە بۆنی سەر و قژ و لەشی. لە باڵکۆمی نهۆمی سەرووتر کچێکی لاو کە پێدەچێ کارەکەر بێت، جل بە تەنافەوە دەکات. لە هەیوانی خانوویەکی بچکۆلەشدا کە کەوتۆتە نێوان دوو ساختومانەوە، مناڵێک یاری لەگەڵ چەند بەچکە پشیلەیەکدا دەکات و دایکیشی خەریکە زەیتونی ڕەش لەبەر هەتاودا هەڵدەخات بۆ ئەوەی وشک بێتەوە. لەو خوارەوە و لەسەر شەقامەکە خەڵکی بۆ پاس ڕیزیان بەستووە. قیامەتێکە مەپرسە. وەختێ پاسەکە دێت و دەوەستێت، دووکەڵێکی چڕ لە ئەگزۆزەکەیەوە دێتە دەرێ. خەڵکەکە بە دەست دەمولووتی خۆیان دەگرن. عەرەبانەیەکی دەستگێڕ کە لەو ناوەدا وەستاوە هاواری لێ هەڵدەستێت. هەموو شتەکان بۆنی گازۆیل دەگرن. جگەرەکەم تەواو بووە و پەنجەم دەسووتێنێت. سەر لە نوێ دەچمەوە سەر مێزەکەم و دیسانەوە چاوم دەچێتەوە سەر دۆسیەکەی سەبان. دۆسیەکە ئاوساوە و بە شێوەیەکی نائاسایی قەوارەکەی لەبەر چاوم گەورە بووە. چاوم هەڵدەگڵۆفم. تووشی خەیاڵات بووم. ئازاری ویژدان کاری کردۆتە سەر بیناییشم. بە حاجی حەمید دەڵێم کە لێکۆڵینەوە لەسەر ئەم دۆسیە قورسە دوا دەخەم. ئەویش بەدەم زەردەخەنەیەکەوە چەند جارێک لەبەر خۆیەوە وشەی قورس دووبارە دەکاتەوە. ئەو بە خەیاڵی خۆی وای داناوە کە ئەمە سەرەتای هاوکاری کردنمانە لەگەڵ یەکتر. دەچێت قاوەیەک و کۆکاکۆلایەکم بۆ دەیەنێ. من قاوەکە هەڵدەگرم. ئەو وا بیر دەکاتەوە کە ئەمە بە بۆنەی دۆستایەتی تازەمانەوەیە. بە هەڵەدا چووە. کۆکاکۆلاکە دەبات بۆ دەمی و جووڵەیەکی بۆ دەکات. دەڵێت، لە خۆشیت. سەیری ئەم گاڵتەجاڕییە. لێم نزیک دەبێتەوە و دەست دەخاتە سەر شانم و دەڵێت، ژیان هەمیشە بە دڵی بنیادەم نابێت. دەبێ بزانی چۆن خۆت لەگەڵ ڕۆژگاردا دەگونجێنیت و لەگەڵ شەپۆلەکاندا دەڕۆیت. ئەگینا دەبیت بە ژێر ئاوە و دەخنکێیت. جاری وایە لە ژیاندا دەرفەتی وات بۆ دێتە پێشەوە هەر تۆزێک نەرمی بنوێنیت سەرکەوتن بەدەست دەیەنیت. ناونیشانی هاوڕێیەکی خۆمت دەدەمێ لە فەڕەنساوە قاتی مارکە و گرانبەها دەیەنێت. پێی بڵێ کە لە تەرەفی منەوە چوویت بۆ لای. ئەو جل و بەرگانە لە ئاپارتمانەکەیدا دەفرۆشێت. من خۆم بەردەوام لای ئەو جل دەکڕم. بەڕێوەبەرەکەشمان خۆشی دەوێت. پێویست ناکات بە کاش پارەکەی بەیتێ. بە دڵی خۆت قاتێکی جوان هەڵبژێرە. هەر ڕەساسی نەبێ ئیتر خەمی پارەکەشیت نەبێ. واز دەکەم خەریکە نەرمی دەنوێنم. بە قەنەفەیەکی نەرمی دەشوبهێنم کە وەختێ لەسەری دادەنیشیت. لەشت وردە وردە لە ناویدا دەچێت. پاڵ دەدەمەوە و سەرم بەرەو ژوور ڕادەگرم و لەشیشم بۆ ناو قەنەفەکە. چیدی دونیا بەو جۆرە نابینم کە هەیە. دەڵێی ماسولکەکانم لە کار کەوتوون. چیدی لێرە نیم. لە بەلەمێکدام بەسەر ئاوی دەریای ناوەڕاستەوە. چاوم نوقاندووە و نەسیمیش بە نەرمی لە دەموچاوم دەدات. کەیفم هەیە. زەنگی تەلەفۆنەکە لێ دەدات. دەنگی بەڕێوەبەرم دێتە گوێ کە زۆر لەسەر خۆ قسە دەکات. هەست دەکەم ئەم کاسەیە بێ ژێر کاسە نییە. بۆ نانی ئێوارە بانگێشتم دەکات لە ماڵی خۆیان. دەڵێت دووسێ برادەرێکی تریش دێن و قەرارە بەڕێز سەبانیش بێت. شتەکە وەک ڕۆژی ڕووناک دیارە چییە. بەڵام نازانێت کە من جارێ هیچ بڕیارێکم نەداوە. هاوسەرەکەم تەلەفۆنم بۆ دەکات. دیسانەوە تەنگە نەفەسیەکەی کەریمە سەری هەڵداوەتەوە و دەبێ ڤینتۆلینی بۆ بکڕم. هەڵبەتە باشترین دەرمان بۆ کچەکەم گۆڕینی ئاو و هەوایە. دەتوانم بینێرم بۆ ماڵی دایکم لە فاس، بەڵام خانووەکەیان شێی هەیە. هەوای شاری مەراکیش زۆر باشە بۆی و لەوێ ناسیاوێکمان هەیە. بەڵام هەرچەند دەکەم ڕووی ئەوەم نییە داوای ئەوەیان لێ بکەم کەریمە ماوەیەک لەلایان بمێنێتەوە. منیش لەو لایەنەوە چوومەتەوە سەر باوکم. حەز ناکەم ڕووی هیچ شتێک لە کەس بنێم. گەرچی ئەو چەند جارێک هاتووە بۆ ماڵمان و لە ژووری مناڵەکاندا نووستووە. کاتێک کەریمە تووشی ئەم تەنگە نەفەسیە دەبێتەوە زۆر بێتاقەت دەبم لەوەی کە ناتوانم شتێکی بۆ بکەم. ئەگەر باری داراییم باشتر بوایە نەمدەهێشت ئەو نەخۆشییە بەو شێوەیە ئازاری بدات. دکتۆریش دەڵێت کە گەورەتر بوو چاک دەبێت. دووبارە لە ژوورەکەمدا ئەرخۆمم. لەو دیو شووشەکەوە حاجی حەمید دەبینم. ئەمڕۆ زۆر ئەمسەر و ئەوسەر دەکات. وایەری تەلەفونەکە دەردەهێنم تا کەمێک بە ئارامی دابنیشم و کەس هەراسانم نەکات و کەمێک بە ئارامی بیر بکەمەوە. نازانم ئاخۆ خەڵکانی تریش وەک من گرفتارن؟ ئاخۆ ئەوانیش ئەوەندەی من تووشی دڵەڕاوکێ دەبن و گەروویان وشک دەبێت و دەستیان دەلەرزێت؟ هەر بەڕاستی نازانم ئاخۆ هیچ گەرەکێشانە وا دەلەرزم یان هی ئەم حاڵەی کە تێی کەوتووم. هەڵدەستم. دەستی ڕاستم لەبەر چاوم ڕادەگرم و کاغەزێکی سپی دەخەمە ئەو دیوی دەستمەوە تا بە شێوەیەکی ڕوونتر لەرزینەکەی ببینم. مامۆستای جیمناستیکەکەمان فێری کردبووین بەو شێوەیە دەتوانین لە تەندروستی خۆمان دڵنیا ببین. دووبارە دادەنیشمەوە و چاو دەبڕمەوە دۆسیەکە. ئەمجارە ڕوخساری باوکم دێتە بەرچاوم. نازانم ئاخۆ دەیەوێ ڕێم لێ بگرێت یان هانم بدات. بە سیمایدا دیار نییە چی دەوێت. تا لە ژیاندا بوو هەمیشە ڕقی لەم جۆرە کارانە بوو. ئیتر نازانم. لەوانەیە لەو دنیا بۆی دەرکەوتبێت کە ئینسان دەبێ نەرمی بنوێنێ. ئەوەی کە هەندێکی تر پێی دەڵێن سازش. هەڵبەتە من ئێستا بیر لەم شتانە ناکەمەوە. گوێ بۆ دەنگی ئەو بەشەی ویژدانم شل دەکەم کە هەست دەکات من خەریکم کارێکی خراپ دەکەم. پێم دەڵێت بەدەستدانە 20,000 درهەم دەڵێت گوناهێکی بچووک. لە ڕاستیدا ئەم کارەت دەبێتە پەڵەیەکی گەورەی شوورەیی لە ژیانتدا و لەگەڵ ئەو پرەنسیپانەدا کە باوەڕت پێیانە ئاسمان و ڕێسمانیان بەینە. ئەو ڕۆژەم دێتەوە بیر کە دەمانویست هەندێک کەس دامەزرێنین. عەریزەیەک هاتبۆ لام کە بە فەڕەنسی و لەوەش دەچوو بە پەڕ نووسرابێت و بە چەشنێک کڕوزا بۆ و لاڵا بۆوە وەک ئەوەی سەت ساڵی تر بژی. لە خوا داواکارم تەمەنتان درێژ بێت و هەمیشە زەردەخەنە لەسەر لێوی مناڵەکانتان بێت. لە خوا داواکارم دەرگاکانی بەختەوەری و ڕووناکی بە ڕووتاندا بکرێتەوە. لە خوا داواکارم. دڵ و دەروونتان ڕۆشن بێت و هەمیشە لە دڵتەنگی دوور بن. لە خوا داواکارم چاوتان بینا و گوێتان کراوە بێت. لەبەرئەوەی ئەو شتەی دەمەوێ بۆتانی بخەمە ڕوو هیچ نییە جگە لە سەرگوزەشتەی مرۆڤێکی بێگوناه کە دەبوایە بە ئاوی ئاڵتون بنووسرایەتەوە تا بێتاقەت و بێزارتان نەکات. شایانی باسە باوکم یەکێک بوو لە پیاوە ناسراوەکانی شار و دەرگای ماڵی باوکم هەمیشە کراوە بووە بە ڕووی خەڵکدا و حەسارێکی گەورەشمان هەبوو کە تەنانەت ئەسپیش دەیتوانی غارغارێنی تێدا بکات. بەڵام خۆتان دەزانن بەدبەختی و هەروەها بەدنیهادی و ئیرەیی مرۆڤەکانی ئەم کۆمەڵگایەمان لە چ ئاستێکدایە. ئەمە جگە لە پێنەزانین و نمەک حەرامی، ئێستا چارەسەری کێشەکەی من لە دەستی ئێوەدایە و پێویستم بە لوتف و مەحەبەتی ئێوە هەیە. من وەکو ئەو ئەسپەی لە حەسارەکەماندا بە ئازادی دەهات و دەچوو ئازادم، بەڵام بۆ مرۆڤی بێکار ئازادی چ نرخێکی هەیە؟ ئومێد دەکەم لوتف بنوێنن و ئەو شانازیەم پێ ببڕن کە لە فەرمانگەکەتاندا کارێکم پێ ڕەوا ببینن. هیوادارم ئەم عەریزەیەم بەر لە نانی بەیانی یان پاش توڕەبوون یان لە کاتی پشوودانتاندا نەگاتە دەستان، بەڵکو لە کاتێکی خۆش و گونجاوی ئێوەدا بگاتە دەستان. بەڵام چۆن بزانم کە لە کاتێکی وادا پێتان دەگات؟ هەڵبەتە لە ڕێی وەڵامەکەتانەوە ئەمەم بۆ دەردەکەوێ کە هیوادارم خێرا و مژدە بەخش بێت خزمەتکاری ئێستا و ئایندەتان. خۆشەویستانی من لێرەدا هاتمە کۆتایی خوێندنەوەی بەشی چوارەم هاوڕێم بن بۆ بەشەکانی تر. خوێنەرانی ئازیزی من سڵاوتان لێبێت لەگەڵم بن بۆ خوێندنەوەی بەشی پێنجەم لە ڕۆمانی پیاوێکی تێکشکاو لە پەڕە 78 کەمێک بیرهێنانەوە. بەڵام چۆن بزانم کە لە کاتێکی وادا پێتان دەگات؟ هەڵبەتە لە ڕێی وەڵامەکەتانەوە ئەمەم بۆ دەردەکەوێ کە هیوادارم خێرا و مژدەبەخش بێت. خزمەتکاری ئێستا و ئایندەتان. کاتێ خەریک بووم عەریزەکە قەد بکەم، لە کۆتایی و قەراغی چەپی عەریزەکەدا نووسینێکم بەرچاو کەوت کە ئەوەندە ورد بوو بە زەحمەت توانیم بیخوێنمەوە. ئەگەر دام بمەزرێنن هەزار درهەمتان دەدەمێ، ئەمە بەینی خۆمان بێت. ئەم نووسینەی لە چرپە و قسەی ژێر لێو دەچوو، چونکە بە قەڵەمی ڕەساس نووسیبووی و دەکرا بە لاستیک بسڕدرێتەوە. حەزم دەکرد پێبکەنم. لاستیکەکەم هەڵگرت و کوژاندمەوە و ئینجا دام بە بەرپرسی دامەزراندن. ئیتر نەمزانی ئاخۆ ئەو یارۆیەیان دامەزراند یا نا. 1000 درهەم لە کاتی خۆیدا ئەو پارەیە زۆر بوو. بەلایەنی کەمەوە مووچەی مانگێکی مامۆستایەکی زانکۆ بوو. ئەوەم بۆ هاوسەرەکەم گێڕایەوە. ئەویش پێکەنی و وتی، دەبوایە وەڵامی عەریزەکەم بدایەتەوە و پارەکەم لێ وەربگرتایە. هەر لە ژوورەکەی خۆم و بە تەنیام. هاوکارەکەم هێشتا نەهاتۆتەوە. لەوانەشە بە ئەنقەست بە تەنیا بەجێم بێڵێت تا دەرفەتی بیرکردنەوەم بۆ بڕەخسێنێت. سەر لە نوێ زەرفەکە هەڵدەگرم و دەمەوێ بزانم کێشی چەندە. زەرفەکە دەخەمە گیرفانی بەرباخەڵی چاکەتەکەمەوە. هەر کەسێک بمبینێ دەزانێ شتێکم لە گیرفاندایە. جزدانێکی گەورە یا زەرفی نامە، بۆ نمونە نامەی دڵداری. هەمیشە لە ژیانمدا حەزم کردووە وەڵامی نامە دڵداریەکان بدەمەوە، ئەو نامانەی قردێلەیان تێوە پێچرابوو. ئەرێ بەڕاست من قەت نامەی دڵداریم بۆ حەلیمە نووسیوە؟ نایەتەوە یادم. بەڵام حەز دەکەم بۆ ناجی بنووسم. هەڵدەسم و هەنگاوێک دەنێم و هەست دەکەم کەسێکی ترم، پارەدار بووم. پرسیارێک بە مێشکمدا دێت، تۆ بڵێ ئەم پارەیە هەمووی بۆ من بێت یان دەبێ لەگەڵ کەسێکی تردا بەشی بکەم؟ لەگەڵ حاجی حەمید یا بەڕێوەبەر و یا تەنانەت لەوانەیە لەگەڵ چایچییەکەدا. تەلەفۆنەکە لێ دەدات. بەڕێوەبەرە و دەپرسێت ئاخۆ دۆسیەکەی سەبان گەیشت بە چی؟ منیش دەڵێم هێشتا هەر خەریکی خوێندنەوەیم، تەلەفۆنەکە دادەخاتەوە. هەست دەکەم بارێکی قورسم لەسەر شانە. خراپترین حاڵەت دەهێنمە بەرچاوی خۆم. چۆن کاتی وەرگرتنی بەرتیلەکە دەستگیرم دەکەن. ڕێک لەو کاتەدا کە بەرتیلەکە لە ناو دەستمدایە دەمگرن. هەم زیندانیم دەکەن و هەم سوکایەتیم پێ دەکەن و ئەو بڕە نان و خەرجیەی ئێستا دەتوانم بۆ مناڵەکانی پەیدا بکەم ئەوەش نامێنێت. چ کابوسێکە. لە دەرگا دەدەن. چایچیەکەیە. پەرداخێک چای بۆ هێناوم و هەواڵی مناڵەکانم لێ دەپرسێت. دەڵێی گوێی لە تەلەفۆنەکە بووە. سپاسی دەکەم و قومێک لە چایەکە دەدەم. زەرفە پارەکە لە گیرفانم دەردەهێنم و دەیکەم بە دوو بەشی یەکسانەوە و دەیانخەمە دوو زەرفی زەردەوە و لە چەکمەجەیەکی دەستەڕاستی مێزەکەمدا دایاندەنێم. ئینجا بەبێ ئەوەی بیانخوێنمەوە هەموو ئەوراقەکانی دۆسیەکە ئیمزا دەکەم و پاشان پەنجا بە دوگمەی زەنگەکە دادەنێم. چایچیەکە یەکسەر دێت. دۆسیەکەی دەدەمێ و پێی دەڵێم کە بیبات بۆ کارگێڕی و بە زۆر زەردەخەنەیەک دەخەمە سەر لێوم. هەناسەیەکی قوڵ هەڵدەکێشم و هەست دەکەم بارێکی قورس لەسەر شانم لاچووە. زۆر بە ئاسانی و بێ هیچ گیروگرفتێک و زۆر خێراش شتەکە ڕوویدا. بەڕاستی بێ ئەقڵ بووم کە ئەوەندە دوودڵ بووم و ئەوەندە هەستم بە ئازاری ویژدان دەکرد و خۆمم ئازار دەدا. وا هەنگاوی یەکەمم نا. ئێستا ئەو بنیادەمەی پێشوو نیم. خەریکم باشتر دەبم. یەکێک لە زەرفەکان دەکەمەوە و دوو کاغەزی 200 درهەمی دەردەێنم. ساف و تازە. بۆنی چاپەکەیان لێ دێت. چەکمەجەکە دادەخەم و دەچمە دەرێ. کاتی نان خواردنی نیوەڕۆیە. تاکسییەک دەگرم و دەڵێم ڕیستۆرانتی لامر، شەقامی عەین دیاب. هەمیشە حەزم بەوە بوو لەو ڕیستۆرانتە خواردنی دەریایی بخۆم. جارێکیان بەڕێوەبەرەکەمان بە بۆنەی جێژنی لەدایکبوونی خۆیەوە بۆ ڕیستۆرانتە داوەتی کردبووین. دەمەوێ دوو سەعاتێک بۆ خۆم بە تەنیا لەوێ بەسەر بەرم. خۆپەرستییە، جا بۆ نا؟ بەرامبەر بە دەریاکە دادەنیشم. ڕۆژێکی خۆشە و شەپۆلەکانی دەریاکە سپین و هەڵدەکشێن. دەنگێکی خۆش لە شەپۆلەکانەوە دێت وەختێ بەر تاشەبەردەکان دەکەون. بە خزمەتکارەکە دەڵێم جارێ چەند جگەرەیەکی ژیتانی بێ فلتەرم بۆ بێنێت و دوایی خواردن داوا دەکەم. بە خۆشییەکەوە لە ڕاستەوە بۆ چەپ سەیری لیستی خۆراکەکان دەکەم. لە پێشدا سەیری نرخەکان دەکەم و ئینجا ناوی خۆراکەکان. بۆ پێش نان خواردن داوای میگۆ دەکەم. بۆ ژەمە سەرەکیەکەش ماسییەک و پاشانی شیرینی کارامێل. ئەمە دەکاتە 279 درهەم. لەگەڵ نیو قاپ شەرابی کابرینێ و بوتڵێک ئاوی کانزایی. هەمووی لە 300 درهەم تێناپەڕێت. چێژ لە هەموو ساتەکان دەبینم. ماندوێتیم دەردەکەم و کێشە و گرفتەکانم لەبیر خۆم دەبەمەوە. هەموو ئەو شتانە لە مێشکی خۆم دەردەکەم کە دەبنە مایەی تێکدانی ئەم ئازادی و بەختەوەرییە دوو سەعاتییەم. بیر لە ناجیە دەکەمەوە. بیر لە لەشولاری دەکەمەوە. بۆ یەکەم جار بە خەیاڵ جلەکانی لەبەردا دەکەنم و مەمکە قوت و توندەکانی دەبینم. لەشە سپی و سۆڵەکەی، سکێکی ساف و دوو سمتی خڕ. گەرچی تەمەنی 38 یا 39 ساڵێک دەبێت، بەڵام هێشتا زۆر جوانە. ئەم خەیاڵاتە هی مەشروبەکەیە. پڕکێشی دەکەم بیر لە هەموو ئەو شتانە بکەمەوە کە پێشتر بیرم لێ نەکردوونەتەوە. پێویستە ناوبەناو مەشروب بخۆمەوە، چونکە لە ڕووبەڕووبوونەوەمدا لەگەڵ گیروگرفتەکانمدا یارمەتیم دەدات. دوای خواردن و خواردنەوەیەکی باش، پارەکەی دەدەم و هەروەها بەخشیش بە خزمەتکارەکە دەدەم و پێی دەڵێم کە تاکسییەکم بۆ داوا بکەن. وەکو لێپرسراوێک هەڵسوکەوتم لەگەڵدا دەکەن. خۆشحاڵییەکی سەیرە. ئەم شتەی ئەمڕۆ بۆ کەس باس ناکەم. لە هەمان کاتدا هەم تێرم و هەم هەست بە سوکەڵەیی لەشیشم دەکەم. بە شۆفێرەکە دەڵێم لەسەرخۆ بڕوات. حەز ناکەم زوو بگەمەوە سەر کارەکەم. حەز دەکەم ئەم ساتانە درێژتر ببنەوە. شۆفێرەکە پێشنیازی ئەوە دەکات بەلای جادەی کەنار دەریادا بڕۆین و منیش قایل دەبم. سەیر دەکەم سەرەتای بەهارە و خەڵکی لە بەردەمی کافێکاندا خۆیان داوەتە بەر هەتاو. بەختەوەر و شادن. دووبارە بارانم بیر دەکەوێتەوە کە دەڵێی ئەمساڵ ئێمەی فەرامۆش کردووە. لە خۆمەوە گەشبین دەبم و هەست دەکەم وڵات لەم دۆخە ڕزگاری دەبێت و لەگەڵ ئەم بێبارانییەشدا دەتوانن ژیانی خۆیان بەسەر بەرن. هەست دەکەم منیش لە وڵاتەکەمان دەچم و ئەگەر من لەم تالوکەیە ڕزگارم بێت وڵاتیش لە وشکەساڵی ڕزگاری دەبێت. حاجی حەمید لە فەرمانگە بە زەردەخەنەیەکەوە بەخێرهاتنەوەم دەکات. هەڵدەستێت و بەرەو ڕووم دێت و دەستی تەوقەم بۆ درێژ دەکات. چاوەڕێیە و دەیەوێت شتێکم پێ بڵێت. ئینجا بۆ ئەوەی تێم بگەیەنێت کە چی دەوێت، دەرگاکە دادەخات. چەکمەجەکە دەکەمەوە و زەرفەکەی ئەو دەردەهێنم و دەیدەمێ. دەیخاتە جانتا دەستییەکەیەوە و دەڕوات. لەگەڵ چوونە دەرەوەدا دەڵێت، تا سبەینێ خوا حافیز. دەڕوات تا پارەکەی لە شوێنێک دابنێ. لەوە دەچێ لە بانقدا حسابێکی تایبەتی بۆ خۆی کردبێتەوە. پێویستە منیش شتێکی وا بکەم. چونکە ئەگەر لە پڕێکدا دەوڵەمەند بم، دەبمە جێی سەرنجی هەموو لایەک. دەبێ وردە وردە پێمەوە دیاری بدات. نابێ هیچیش بە حەلیمە بڵێم. ئەم پارەیە لە کتێبخانەکەمدا دەشارمەوە. لەناو کتێبێکی ئەستووری وەکوو بوون و نەبوونەکەی سارتەردا کە لە هەڕاجکردنێکی کتێبدا کڕیم. خۆ گەر کتێبەکە بە پێچەوانەشەوە دابنێم، لە پێشدا نەبوون و ئینجا بوون، ئەوا ڕێک دۆخی خۆمیشم بیر دەخاتەوە. کەس ئیشی بە کتێبە ئەستوورەکە نابێت. ئەو شتانەی سارتەر دەربارەی نیگا نووسیویەتی سەرنجڕاکێشن. هەمان ئەو شتە هەست پێ دەکەم کە سارتەر دەربارەی خزمەتکارێکی ناو کافەیەک باسی دەکات. من بێ ئەوەی بچمە ناو دونیای خەیاڵاتەوە یان سەرم لەو شتانە سوڕ بمێنێت کە لە دەوروبەرمدا ڕوودەدەن، دەمەوێ وەکو کارمەندێکی ئاسایی کارەکانم ئەنجام بدەم. واز دەکەم لەمڕۆ بە دواوە هەموو شتەکان دەگۆڕێن. دەفتەرێکی بچکۆلەی یاداشت دەردەهێنم و لە لاپەڕەی یەکەمیدا هەندێ لەو شتانە دەنووسمەوە کە بەتەمام بیانکەم. لەمڕۆ بە دواوە بڕیارم داوە بگۆڕێم. تاوێک دەوەستم و لە خۆم دەپرسم، پیاوێکی 40 ساڵە چۆن دەتوانێ خۆی بگۆڕێت؟ خۆت باش دەزانیت کە ئەمە زەحمەتە. بنیادەم وەختێ هێشتا لاوە دەکرێ بگۆڕێت، بەڵام لەم تەمەنەی تۆدا نا. باشە. وا گریمان ئەم بڕیارەم سەردەگرێت. ئەی چی بەدوادا دێت؟ چی لە خۆمدا بگۆڕم؟ بەر لە هەموو شتێک دەبێ شێوەی ڕۆیشتنم بگۆڕم. بێگومان دەبێ لە کاتی ڕۆیشتندا سەرم بەرز بکەمەوە و لەشیشم ڕێک و دەستیشم ئەوەندە نەجوڵێنمەوە. ئەگەر بتوانم ئەمە بکەم، مانای وایە شتێکم لە خۆمدا گۆڕیوە. بۆ ئەوەی ڕەوتی ڕۆیشتنم ڕێک بێ، دەبێ جلەکانم گوشاد بن. کەواتە دەبێ شێوەی جلپۆشینم بگۆڕم. چاکەت و پانتۆڵی هەراو پێڵاوی حەوێنەر لە پێ بکەم. لە گۆڤارەکاندا ئەوەم زۆر بەرچاو کەوتووە کە شیکپۆشی لە پێڵاوەوە دەست پێ دەکات. هەروەها نابێ لەمەودوا سڵ لە جلوبەرگی ڕەنگاوڕەنگ بکەمەوە. دەبێ واز لە جگەرەکێشان بێنم. ئەم مانگی ڕەمەزانە سییەکانم لە دووکەڵی جگەرە پاک دەکەمەوە. ئیتر لەمەودوا سەیری تەلەفزیۆن ناکەم. لەبری ئەوە کتێب دەخوێنمەوە یا گوێ لە مۆسیقا دەگرم. دەبێ ڕیکۆردەرێکی ستریۆ بکڕم. پشووەکانی کۆتایی هەفتە لە ماڵەوە نامێنمەوە. مناڵەکانم دەبەم بۆ کەنار دەریا یا بۆ شاخ. کڕینی ئۆتۆمبێلێک تەنانەت ئەگەر دەستی دووش بێت، بە شێنەی نان خواردن. لە نێوان ژەمەکاندا هیچ ناخۆم. وەرزشکردن. جیمناستیک یا پاسکیل سواری. ڕۆژنامە خوێندنەوە. کڕینی قاسەیەک تا ئەو پارانەی کە دەستم دەکەون لەوێدا قایمیان بکەم. سەبارەت بە ناجیەش، دەبێ هەرچی زووە ڕێک و ڕاست قسەی لەگەڵدا بکەم. چەپکێک گوڵ دەکڕم تا بیبەم بۆ ماڵی ناجیە. ئەگەر لە ماڵیشەوە نەبوو، ئەوا کە ڕۆیشتمەوە دەیدەم بە حەلیمە. لەوانەشە پێی سەیر بێت و پرسیارم لێ بکات. چونکە هەرگیز لەوەوبەر گوڵم بۆ نەبردۆتەوە. بەڵام پێی دەڵێم ئەمڕۆ پاداشتێکم وەرگرتووە و منیش بەو بۆنەیەوە ئەو گوڵەم بۆ ئەو کڕیوە. هەست دەکەم گۆڕاوم و ئەو بنیادەمەی پێشوو نیم. چاوەڕێم لە هەر ساتێکدا بێت ئەو دەنگەی تر لێم ڕاست بێتەوە. کەچی دیار نییە و هیچ ناڵێت. من چەند ئەوراقێکم ئیمزا کردووە تا کاری هاوڵاتییەک ڕایی بکەم. ئیتر خۆ دزیم نەکردووە. ماڵی کەسم تاڵان نەکردووە، کارئاسانیم بۆ هاوڵاتییەک کردووە، ئەو 10,000 درهەمەش دەبێتە مایەی ئەوەی کەمێک ئاسوودەتر هەناسە بدەم، حیسابەکەم لەگەڵ کابرای دوکانداردا پاکتاو بکەم، یەکشەممەش دەچم بۆ بازاڕ و عازوقەی چەند هەفتەیەک دەکڕم، هەمووی دەخەمە ناو تاکسییەکی تۆیۆتاوە و بۆ لەمەو دوا خواحافیزی لەو ڕۆژانە دەکەم کە بە قەرز شتم دەبردەوە. بە هاوسەرەکەشم دەڵێم پاداشتم وەرگرتووە و هیوادارم سین و جیمم لەگەڵ نەکات. یەکێک لە کێشە گەورەکانی ژیانم ئەوەیە کە نازانم درۆ بکەم. هەڵبەتە جاری وایە دەمەوێ هەندێ شت بشارمەوە و ئەمەش جۆرە درۆیەکە، گەرچی نیشانەی ترسنۆکیشە. هیچ ناڵێم. بێدەنگ دەبم. وەک ئەوەی هەموو شتێکم لە یاد چووبێتەوە. هاوسەرەکەم تێدەگات ناتوانم هیچی لێ بشارمەوە. ئەوەندە بەسە سەیری ناوچاوم بکات تا منیش ڕەنگم بگۆڕێت. وەختێ دووبارە سەیرم دەکاتەوە دەبینێت کە من شتێکم تیا گۆڕاوە. ئیتر گڕم لێ دەئاڵێنێت و بە پرسیار شێتم دەکات. منیش نقەم لێوە نایەت و جوڵەی بۆ ناکەم. دواتر شتێک پارەی دەدەمێ و ئیتر دەستبەردارم دەبێت. شەوان کە لەلامەوە خەوتووە. ئەگەر لە توانایدا بوایە مێشکم بخوێنێتەوە، دەیخنکاندم. بە خەیاڵ ئەوە دەهێنمە بەر چاوم کە ئەوم تەڵاق داوە و مناڵەکانمان چوونەتە سەر حاڵ و ماڵی خۆیان. منیش ناجیە هاتۆتە ژیانمەوە و لە باوەشمدایە. بیرکردنەوە خراپەکانم سەبارەت بە ناجیە لە بیر خۆم دەبەمەوە، وەک ئەوەی کە نەخۆش بێت، یا تووڕە بێت، یا قژی ئاڵۆزکاو بێت و گوێ بە خۆی نەدات. زۆربەی کات ژنان کە لە ماڵەوەن گوێ بە خۆیان نادەن، هەرچیەکیان بەدەستەوە بێت لەبەری دەکەن و قژیشیان زۆر شانە ناکەن، چونکە چیتر پێویستیان بەوە نییە سەرنجی هاوسەرەکانیان بەلای خۆیاندا ڕابکێشن. حەلیمە هێشتا نەهاتۆتەوە بۆ ماڵەوە، کەریمە دەڵێت چووە بۆ لای دایکی، عادەتەن کە دەچێت بۆ لای دایکی لێمی پڕ دەکات و کە دێتەوە سەری بۆ شەڕ دەخورێت. هەلدەقۆزمەوە پارەکە لە دووتوێی کتێبی بوون و نەبوونەکەدا دەشارمەوە. دەچمە حەمامەکە ئاوێک بە خۆمدا دەکەم و پاشان سەعی بە کچەکەم دەکەم. وانەی بیرکارییان لەگەڵ وانەی بیرکاریی جارانی ئێمەدا زۆر جیاوازە. یارمەتی دەدەم. لە هاوکێشەکاندا کێشەی هەیە. دەستم دەخەمە سەر شانی. سەیرم دەکات. لە نیگایدا هەست بە خەمێکی قووڵ دەکەم. چاوم پڕ دەبێت لە فرمێسک. پێم دەڵێت. بۆچی دایکم زۆربەی کات لەگەڵ ئێمەدا و لەگەڵ تۆشدا تووڕەیە؟ ئەو دەڵێت هەمووی خەتای تۆیە کە باری داراییمان باش نییە. ڕاست دەکات؟ لێی دەپرسم ئاخۆ پێویستی بە شتێکی تایبەتی هەیە کە نەیبێت؟ ڕووی دەگەشێتەوە و دەڵێت بەڵێ، حەزم لە سەفەرە. دەزانم باری داراییمان باش نییە تاوەکو خەڵکی بەدڵی خۆمان شت بکەین. بەڵام کەی پارەمان زۆر بوو وەرە و لە خەو هەڵمسێنە تا پێکەوە بچین بۆ تەنجە و لەوێ تەماشای ئەو دوو ئۆقیانووسە بکەین و بزانین چۆن بە یەکتری دەگەن. منیش حەزم لە سەفەرە. بەڵێنت دەدەمێ ڕۆژێک ئەم ئارەزووەت بێنمە دی. حەلیمە دێتەوە و بە تووڕەییەوە خۆی دەکات بە ژووردا. کە چاوی بە گوڵەکان دەکەوێت، دەنگی نزم دەکاتەوە و دەپرسێت، ئاخۆ قەرارە کێ بێت بۆ ماڵمان؟ کەریمە بەرەو ڕووی دەچێت و بە چاوی ئاماژە بۆ من دەکات. لە جیاتی نان و شیر گوڵت بۆ هێناوینەتەوە، ئەمە چەندی بە چەند؟ بڕیار دەدەم ئەگەر بۆ جارێکیش بووە ڕاستیەکەی پێ بڵێم. ئەو چەپکە گوڵەم بۆ خانمێکی میهرەبان کڕیبوو، بەڵام لەبەرئەوەی لە ماڵەوە نەبوو ئیتر هێنامەوە بۆ ئێرە. کەواتە ئاوا، ئەمە چ خانمێکە کە دڵی بە پیاوێکی لات خۆشە؟ دیارە یا شێتە یا بێ ڕەوشتە. خۆ گەڕەکەکەی خۆشمان پڕە لەو جۆرە ئافرەتانە. ئەگەر کێشەکەشت هەڵبژاردنە ئەوا دەتوانی لە پورزاکەتەوە دەست پێ بکەی. ئەوەندە تەنیایە بەلاتێکی وەکو تۆش ڕازییە. بڕۆ دەست بەکار بە و دواییش لە ئەنجامەکەی ئاگادارم بکەرەوە. بە بێوەی توڕە بم و هیچ بڵێم بەرەو کتێبخانەکەم دەڕۆم و دەست دەدەمە هەردوو کتێبی زەردەشت بەم جۆرە ئاخافت و بوون و نەبوون و دەیانخەمە عەلاگەیەکی نەیلۆنەوە و دادەنەوێمەوە و باوەش بە کەریمەدا دەکەم و ماچی دەکەم. ئینجا دەڕۆمە دەرەوە و دەرگاکەش لە دوای خۆمەوە داناخەم. هەوای دەرەوە فێنکە. جگەرەیەکی ژیتان دەردەهێنم و دایدەگیرسێنم. هەست بە سووکەڵەی و خۆشحاڵی دەکەم. هێشتا هاواری حەلیمە لە گوێمدا دەزرنگێتەوە. ڕێک بەرەو ماڵی ناجیە دەچم و لە زەنگەکە دەدەم. خۆی دەرگاکە دەکاتەوە. بە حەپەساوییەوە پێم دەڵێت کە بچمە ژوورەوە و لێم دەپرسێت چی بووە و چۆنی؟ باش نیم. دەبێ قسەت لەگەڵدا بکەم. بمبوورە کە هەراسانیشت دەکەم. نا هەراسانم ناکەیت، خەریکی پیاچوونەوەی دەفتەری قوتابیەکان بووم. کچەکەم خەوتووە و دایکیشم هەفتەیەکە چووە بۆ ماڵی برا گەورەکەی. من بەرەو ژووری میوان دەبات. وێنەی بووک و زاوایی خۆی و هاوسەرەکەی بە دیوارەکەدا هەڵواسیوە. لە وێنەکەدا ماندوو دیارە، بەڵام هاوسەرەکەی پێدەکەنێت. دەڵێی ناجیە دەزانێت چ چارەنووسێک چاوەڕێیان دەکات. ئەگینا بۆچی وا ماتە؟ شەربەتی پرتەقاڵم بۆ دەهێنێت. دوای کەمێک بێدەنگی لێم دەپرسێ لەگەڵ حەلیمەدا بووە بە شەڕت؟ دووسێ ڕۆژ لەمەوبەر لە حەمام بینیم. لەگەڵمدا سارد بوو. وتم لەوانەیە بێتاقەت بێ. بەڵێ وایە. ئەی ئێستا دەتەوێ چی بکەیت؟ دەمەوێ کەمێک پشوو بدەم. کە هاتیتە ژوورەوە کەس نەیبینیت؟ نا، بڕوا ناکەم. دەزانیت بۆ پرسیارم لێ کردیت؟ لەبەرئەوەی ئەم خەڵکە زۆر فزوڵین. بەردەوام چاودێریم دەکەن و لە پاشەملە قسەم پێ دەڵێن. لەم وڵاتەدا زۆر زەحمەتە بۆ ئافرەتێک بە تەنیا بژی. جاری وایە حەز دەکەم لە کەنار دەریا جگەرەیەک بکێشم و شتێک بخۆمەوە. بەڵام ئەگەر بەو جۆرە بمبینن لەوانەیە بڵێن ئەوە ئافرەتێکی خراپە. بۆیە زۆربەی کات لە ماڵەوەم و لەگەڵ کچەکەمدا خۆم مەشغوڵ دەکەم. شەوانە زۆر سەرمامە. تەنیایی وات لێ دەکات سەرمات بێ. باشیش خۆم دادەپۆشم. کەچی یەکەیەکە ئەندامەکانی لەشم خەریکە دەیبەستێت. هەندێ جار کچەکەم خەوی ناخۆش دەبینێت و دێتە تەنیشتمەوە و باوەشم پیا دەکات. ئەو کاتانە کەمێک گەرم دەبێتەوە. ئەرێ بەڕاست من بۆ باسی ئەم شتانەت بۆ دەکەم؟ ڕاستە پورزای یەکترین، بەڵام کەمتر ئاگامان لە یەکە. گەرچی من خۆم لە چاوی ئەو کەسانەدا دەبینمەوە کە خەمبارن. هەست دەکەم لەگەڵ ئەو جۆرە کەسانەدا زۆر شتی هاوبەشمان هەیە و دەیانناسم. ئەوەتانێ ئێستا هەست دەکەم لە تۆوە زۆر نزیکم و هەست و نەستتان دەرک دەکەم. هەست دەکەم تۆ وەکو ئاوێنەیەکیت بۆ من. دەستەکانی دەگرم و دەیانگۆشم تا گەرم ببنەوە. بارامی دەست دەکات بە گریان و بە کاوەخۆ سەر دەخاتە سەر شانم. دەمێکە لە هەستێکی وا جواندا نەژیاوم. دەترسم ئەگەر قسەیەک بکەم هەموو شتەکان بشێوێنم. توند باوەشی پیا دەکەم و دەم و چاوە بە فرمێسک تەڕبووەکەی ماچباران دەکەم. تا بەیانی لە سەر قەنەفەکە خەوتین. هەڵبەتە من زۆر کەم خەوتم. لەشی کە سات بە سات خاوتر دەبۆوە، زیاتر بە لەشی منەوە دەنووسا. ناوبەناو موچڕکێک بە لەشیدا دەهات. کە ڕۆژ بۆوە، هەڵسام تا بەرەو فەرمانگە بکەومە ڕێ. ئەو دوو کتێبەی کە لەگەڵ خۆمدا هێنابوومن، خستمنە ناو کتێبخانەکەی ئەوەوە و لەسەر نووکی پەنجە چوومە دەرێ. حەلیمە لەبەردەم دەرگای فەرمانگەکەدا وەستابوو، چاوەڕێی منی دەکرد. بێخەوی بە تەواوی دەموچاوی شێواندبوو. باوەڕی نەدەکرد شتی وا بکەم. بە سەر و سیماکەیەوە کە بەدبەختی و کڵۆڵی لێ دەباری، بەرەو ڕووم هات. ئەمشەو لە کوێ بوویت؟ پەیوەندی بە تۆوە نییە. هاوڕێیەکم فێری کردبووم بێ دەربەست بم. گوایە ئەم شێوازە زۆر کاریگەرە. بۆیە ڕاوەستام و لەسەر ڕۆیشتنەکەی خۆم بەردەوام بووم. دوام دەکەوێت و دەیکات بە هات و هاوار. لەبەرئەوەی مەودای نێوانمان زۆرە، خەڵکی نازانن بۆچی وا دەکات و لەگەڵ کێیەتی. سەیر دەکەم سێ دۆسیە لەسەر مێزەکەم دانراوە. مۆری نهێنی و زۆر تایبەت لە هەرسێکیان دراوە و لە خواریشیانەوە بە دەستخەت نووسراوە زۆر بەپەلە. واز دەکەم کە لە دوێنێوە تا ئەمڕۆ ساڵێک تێپەڕیوە. لە چاوتروکانێکدا بووم بە بەرتیلخۆر. لە پارە بەفیڕۆدان تێگەیشتم و درۆم لەگەڵ ژنەکەشمدا کرد. لەو ماوە کەمەدا ئەو هەموو ماجەرایە ڕوویدا. ئەوەندەش بەسە بۆ ئەوەی مرۆڤ هاوسەنگی ڕۆحی خۆی لەدەست بدات. لە ڕاستیدا هەست دەکەم گێژ بووم. کاتێک چوومە لای پەنجەرەکەوە تا جگەرەیەک بکێشم، خەریک بوو بکەوم. لەوە دەچێت نەخۆش بم. چەند ڕۆژێک لەمەوبەر لە ڕادیۆدا گوێم لێ بوو پزیشکێک دەیوت لە دوای تەمەنی 40 ساڵیەوە مرۆڤ دەبێ هەموو ساڵێک پشکنین بۆ پرۆستات بکات لە 40 ساڵی بەدواوە دەبێ مرۆڤ گۆڕانکاری لەناو خۆیدا بکات باشە من لە دوێنێوە دەستم پێ کرد لاپەڕەیەکی تازە هەڵدەدەمەوە ڕابردوو لەبیر خۆم دەبەمەوە حیساب بۆ ئایندە دەکەم لەبەرئەوەی هەموو شتێک بە پارە چارەسەر دەکرێ بەڵام لە ئێستادا نازانم چی بکەم لە پێشدا لە کێوە دەست پێ بکەم لە خۆمەوە یا لە مناڵەکانمەوە وەک هەمیشە چاوەڕێ دەکەم تا بزانم چی ڕوودەدات چی دەبێت با ببێت بەڵام پاشەڕۆژی مناڵەکانیشم زۆر گرنگە ئەمشەو سەرێک لە ماڵەوە دەدەمەوە بۆ ئەوەی خۆیشم بگۆڕم و هەروەها سەعی بە کەریمەش بکەم ئینجا دەچمە دەرێ دەچم بۆ ماڵی ناجیە ئەمجارەیان سەبارەت بە ئایندە قسەی لەگەڵدا دەکەم ئایندەی هەردووکمان. دەست دەدەمە یەکێک لە دۆسیەکان و دەیکەمەوە. بەدوای زەرفێکی ئەستووردا دەگەڕێم. هیچ دیار نییە. دوو دۆسیەکەی تریش هیچیان تیا نییە. دیارە بیریان چووە، یان ڕەنگە وایان دانابێت دواتر بیدەن. چاوەڕێ دەکەم تا حاجی حەمید دێت. ئەو لەو کارەدا لێزانە. دۆسیەکان دەخەمەوە شوێنی خۆیان و دەفتەرە ئەستوورەکەی تۆمارکردنی دۆسیەکان دەکەمەوە و هەروا چاو بە چەند لاپەڕەیەکدا دەخشێنم. چایچیەکە دێت و بە پێکەنینێکەوە پێم دەڵێت بەڕێز سەبان دەیەوێ بمبینێت. ترسێک دام دەگرێت. چی لێم دەوێت؟ تۆ بڵێی پەشیمان بووبێتەوە؟ یان ئەویش داوای بەشی خۆی دەکات؟ ئەمە ئەوپەڕی نامەردییە. بنیادەم کە دەستی دایە کارێکی لەم جۆرە دەبێ چاوەڕێی هەموو شتێک بێت. پێی دەڵێم کەمێک سەبر بکات. حەزم دەکرد ئێستا هاوکارەکەم لێرە بوایە. ئەگەر کێشەیەک بێتە پێشەوە ئەو باشتر دەزانێت چارەسەری بکات. بەردەوام وتومە حاجی حەمید لە من مەراکیشی ترە. ئەو دەزانێت چۆن قسە بکات و هەندێ جار ڕەنگ و بۆی ئەدەبی و هەندێ جاری تریش لایەنی ئایینی بەو شتانە بدات کە دەیانڵێت و بەرامبەرەکەی گێژ و وێژتر بکات. ئەو هەندێ بەیتە شیعری ئەحمەد شەوقی و چوارینەی خەییام و ڕیوایەتی پێخەمبەر و پەندەکانی پێشینانی لەبەرە و وەکو عەرەب دەڵێت زمانی لە تیژیدا دەڵێی تیغی شمشێرە. دەرگاکە دەکرێتەوە. حاجی حەمید و سەبان دەستیان لەناو دەستی یەکتردایە و دێنە ژوورەوە. حاجی حەمید بە یەکترمان دەناسێنێت. منیش لەبەر خۆمەوە منجەمنجێک دەکەم و دەڵێم کە پێشتر ئەوم ناسیوە. چایچیەکە لەسەر سینیەک چا و قاوەمان بۆ دەیەنێت. قاپێک نان و شیرینیشی لەسەرە. یەکەم جارە ئەمانە ببینم وا میهرەبان بن. هەموو ئارام و ئاسوودەن و منیش هەست دەکەم بارێکی قورس لەسەر شانمە. عارەق دەکەمەوە و نازانم دەڵێم چی. پڕکێشی ناکەم سەیری چاوی ئەو پیاوە بکەم. حاڵەتێکی نائاساییم هەیە. بەڵام چی تیایە ئەگەر لەگەڵ یەکێک لەو بەڵێندەرانەدا قاوەیەک بخۆمەوە؟ قبوڵکردنی ئەو زەرفە پارەیەش خۆ تاوان نییە. بە ڕواڵەت گوێ لەوان دەگرم، بەڵام مێشکم لە شوێنێکی ترە. دەڵێی ئەمساڵیش ئاسمان نیازی نییە ببارێت. ئەگەر نەبارێ ئەوەندەی تر هەژار و نەگبەت زۆر دەبێت. مەڕوماڵات دەخرێنە بازاڕەوە و بە نیوە قیمەت دەفرۆشرێن. باشە بۆچی لە ئیسپانیا باران دەبارێ کەچی لێرە نابارێ؟ فەرماندە سەربازییەکەی ئێمە لە ئاپارتمانەکەیدا دەستدرێژی دەکاتە سەر سەدان ژن و کچ و فیلمیان لێ دروست دەکات و بۆ ئەوروپای دەنێرێت. ئیتر بۆیە خواش غەزەبی لێ گرتوین. ئای لەو کابرایە، جانەوەرێکە بۆ خۆی. ئەرێ بەڕاست پارێزەرەکانی بەتەمای چین؟ بەتەمان بڵێن شێت بووە. بەر لەوەی قسەکانیان پێ ببڕم کۆکەیەکی بۆ دەکەم. ئەو مەسەلەیە پەیوەندی بە هەوەس و شێتیەوە نییە. ئەو کابرایە جانەوەرە و لەو جانەوەرانەش لە هەموو شوێنێک هەیە. ڕۆژانە دەستدرێژی دەکرێتە سەر کچان. خوا دەزانێ چەند حاڵەتی وا ڕوو دەدات. خەڵکیش مێش میوانیان نییە. ئەمە یەکەم جارە ڕۆژنامەکان هەواڵی لەم جۆرە بڵاو دەکەنەوە. خۆشەویستانم لێرەدا هاتمە کۆتایی خوێندنەوەی بەشی پێنجەم. هاوڕێم بن بۆ بەشەکانی تر. خۆشەویستانی من سڵاوتان لێبێت لەگەڵم بن بۆ خوێندنەوەی بەشی شەشەم لە ڕۆمانی پیاوێکی تێکشکاو لاپەڕە 94 کەمێک بیرهێنانەوە. خوا دەزانێ چەند حاڵەتی وا ڕوو دەدات. خەڵکیش مێش میوانیان نییە. ئەمە یەکەم جارە ڕۆژنامەکان هەواڵی لەم جۆرە بڵاو دەکەنەوە. ڕاستە، بەڵام ئەو کابرایە پیاوی دەوڵەتە و نوێنەری یاسایە، دەبوایە نموونەیەکی باش بوایە بۆ هاوڵاتیان. بەڵێ بە دڵنیاییەوە. ئەمە خراپ بەکارهێنانی دەسەڵاتە. ئەو چونکە پێگەیەکی وەهای هەیە، هەموو شتەکانی دەبینرێ. بەڵام ئەو کارمەندانەی پێگەیان نزمە، گەندەڵیەکانیان نابینرێ. وا چاکە بێدەنگ بم و درێژەی نەدەمێ. کەی ئەمە وەختی وەعز و ئامۆژگارییە؟ بابەتی قسەکانی دەگۆڕم و لە سەبان دەپرسم ئاخۆ کارەکانی بە باشی بەرەو پێشەوە دەچن یان نا؟ لەوە باشتر نابێت بەڕێز موراد. ڕاستیەکەی هاتم پێتان بڵێم کە دوو کاغەزی دۆسیەکەم ون بووبوون و هێناومن بۆ بەڕێزتان تا ئیمزایان بکەن. بەدەم قسەکردنەوە کاغەزەکان لە جانتاکەی دەردەهێنێت. منیش لە ژێرەوە نیگایەکی حاجی حەمید دەکەم. ئەویش بە سەری ئاماژە دەکات کە پێویستە ئیمزایان بکەم. سەیرێکی کاغەزەکان دەکەم. واز دەکەم پێشتر بینیومن. بە دوودڵیەوە ئیمزایان دەکەم. دەمەو ئێوارە هەستێکی نیگەرانی دام دەگرێ. بیر لە مناڵەکانم دەکەمەوە. دووبارە سیمای بێگەردی کەریمە دێتەوە بەرچاوم. حەز دەکەم بیبینم. بڕیار دەدەم لەگەڵ خۆمدا بیبەم بۆ تەنجە. سەفەرێکی سێ ڕۆژە. زۆر کەیفم بە سەفەر دێت. بنیادەم بۆ ماوەیەک گیروگرفتەکانی فەرامۆش دەکات. بە حەلیمە دەڵێم مافی ئەوەم هەیە لەگەڵ کچەکەمدا بچین بۆ سەفەر. بەم کارە کات بۆ ناجیەش دەڕەخسێنم تا بیرێک لە شتەکان بکاتەوە. بۆ 72 سەعاتیش حاجی حەمید و چایچیەکە نابینم. هەست دەکەم ئازاد بووم. ئەمەش شتێکی سروشتییە. لەبەرئەوەی خۆم بڕیار دەدەم و خۆشم بڕیارەکەم جێبەجێ دەکەم. ئەرێ بەڕاست دەتوانین بە کەسێکی بەرتیلخۆر و گەندەڵ بڵێین کەسێکی ئازاد؟ حاڵەتێکی چەند سەیرە. پارەی حەرام باڵی فڕین بە بنیادەم دەبەخشێت، بەڵام ئاخۆ نرخی ئەم ئازادییە چییە؟ خۆم لە دەسەڵاتی حەلیمە و دایکی ڕزگار دەکەم. شتێکی کەم نییە. خۆ گەر بتوانم لەگەڵ ناجیەشدا دووبارە ژیان دەست پێ بکەمەوە، ئەوەش خراپ نییە. ئێستا لە هەمووی گرنگتر ئەوەیە. لەگەڵ کچەکەمدا بۆ سەفەرێکی خۆش بچین. دەمەوێ بیکەم بە کتوپڕییەکی شیرین بۆی. هەینی بۆ قوتابخانە ناچێت و لە شەمەندەفەرەکەدا سەعی پێ دەکەم. سەرێک لە ناجیە دەدەم تا قسەی لەگەڵدا بکەم. ئەوەندە پارەش لە بەینی کتێبی بوون و نەبوونەکەدا دەردەهێنم کە بەشی سەفەرێکی تێر و تەسەل بکات. حەلیمە حەزی لە ڕیسوابوونە. کوشتەی ئەوەیە خۆی بە زوڵملێکراو پیشان بدات. ئەمشەو دیسانەوە کە دەبینێت بێ دەربەستم، دەیکاتەوە بە هات و هاوار. پەنجەرەکان دەکاتەوە و هەموو دراوسێکان تێدەگەیەنێت. هەر بۆیە دەبێ خۆم بۆ ئەوە ئامادە بکەم. پارچەیەک کاغەز بهێنم و بە لایەنی کەمەوە سەت جار ئەمە بنووسم و بە بیری خۆمی بهێنمەوە. دان بە خۆتدا بگرە و ئارامی خۆت بپارێزە. دەگەمەوە ماڵەوە و ئەوەندە ئەو ڕستەیەم لەبەر خۆمەوە وتۆتەوە کە ئیتر بێزار بووم. حەلیمە هیچ ناڵێ. شێوازی خۆی گۆڕیوە. دیارە وزەی خۆی کۆدەکاتەوە تا دواتر لاپەڕێکدا و بە توندی بتەقێتەوە و شاڵاوم بۆ بێنێت. وەکو هەندێ لەو گیانەوەرانەی کە بەر لە هەڵمەت کردنە سەر نێچیرەکە کەمێک مەودا دەگرن و ڕادەوەستن. جلەکانم دەگۆڕم. بۆ هەر کوێیەک دەچم بە دوامدا دێت. هیچ ناڵێ. دەچم بۆ ژووری مناڵەکان. کەریمە سەری کردۆتە سەر دەفتەری فەڕەنسییەکەی و خەوی لێ کەوتووە. دەست بەسەر سەریدا دەێنم. بە ئاگا دێتەوە. زەردەخەنەیەکی دێتێ و خۆی فڕێ دەداتە باوەشمەوە. بە گوێیدا دەچرپێنم کە کەلوپەلی خۆی ئامادە بکات تا سبەینێ بەیانی زوو بچین بۆ تەنجا. شەمەندەفەری نێوان کازابلانکا و تەنجا زۆر ئیسراحەتە. بەڵام ئەفسوس خاو دەڕوات و ماوەی 350 کیلۆمەتر بە نزیکەی 6 سەعات دەبڕێت. کتێبەکەی نیتشەم لەگەڵ خۆمدا هێناوە. زەردەشت هاوڕێیەکی باشە. کاتێ کتێبەکە دەخوێنمەوە و قسەکانی زەردەشتم گوێ لێ دەبێت، هەست بە ئارامی دەکەم. کەریمەی کچم دڵسۆزە، بەردەوام لێم دەپرسێت کە ئاخۆ پێویستم بە هیچ نییە و حاڵم باشە و بێتاقەت نیم. ئەویش کتێبێکی لەگەڵ خۆیدا هێناوە، کەلیلە و دیمنە. گەرچی لە خوێندنەوەیدا بەردەوام نییە، سەری بە جامی شەمەندەفەرەکەوە ناوە، سەیری دیمەنەکانی دەرەوە دەکات و جارجارێکیش شتێکیان لەبارەوە دەڵێت. سەیری ئەو پیرێژنە بکە لەو بیابانەدا چ کۆڵێکی قورسی بە شانەوەیە. سەیری ئەو پیاوەش بکە کە بە سواری ئەسپەوەیە. پیاوێکی چەند خراپە، یارمەتی ئەو ژنە نادات. ئەها درەختەکان چەند خێرا تێدەپەڕن. تەماشای ئەو مناڵانە بکە، لە جیاتی ئەوەی بچن بۆ قوتابخانە، گۆزەی ئاویان بەسەر شانەوەیە. لەسەر کورسیەکەی بەرامبەرم ژنێکی میانەساڵی بێگانە خەوی لێکەوتووە و گۆڤارێکی کراوەش لەسەر قاچەکانێتی. ئەو title ەی کە لەسەر دوو لاپەڕە کراوەکەیەوە دەیبینم ئەمەیە، دە خاڵ بۆ بەهێزکردنی توانای سێکسی. لەوانەیە ئێستا ئەو خانمە خەون بەوە ببینێت. لە وێستگای قەسرولکەبیر پیاوێکی دێهاتی سوار دەبێت و دێت و لای ئەم خانمەوە دادەنیشێت. بۆنی گژوگیا و وێنجەی لێدێت. پێستی دەموچاوی زبرە. سەیرم دەکات. منیش سەر دادەنەوێنم. کەریمە خەوتووە. منیش خەوم دێت. بەڵام ئەم کابرا دێهاتیە چاوی بڕیوەتە چاوم. چاو دەنوقێنم و گوێم لێیە لەبەر خۆیەوە دوعا دەکات. لەوانەیە ئەم کابرا دێهاتیە سەبان بێت. خۆی گۆڕیبێت و دوام کەوتووە تا زەرفە پارەکەم لێ بسێنێتەوە. لە خەومدا ئێجەی گرتووم و دەیەوێت توند بمخنکێنێ. لە پڕێکدا لە خەو ڕادەپەڕم. ئاوی دەمم دەپەڕێتەوە ناو قوڕگم و دەکۆکم. کەریمە بە ئاگا دێتەوە. وا گەیشتینە ئەسیڵە. دەریا جوانە و دەبریسکێتەوە. بریقەکەی ئازاری چاو دەدات. لە دوورەوە هەندێ خانووی سپی بچووک دەبینرێن کە دەڵێی هەموویان بە یەکەوە نووساون. کچەکەم دەڵێت دەریا لێرە جوانترە وەک لە کازابلانکا. من پێی دەڵێم بەڵام هەر هەمان دەریایە. ئەو دەڵێت نا، مەحاڵە، ئیتر منیش لەوێدا دەیبڕمەوە. کاتێ لە دوورەوە لە تەنجە دەڕوانیت، دەڵێی شازادەیەکی شۆخە و لە پاڵ کەنداوەکەدا ڕاکشاوە و پرچەکانیشی بەسەر ڕووی ئاوی دەریاکەدا پەخشانە. کە دەگەینە وێستگای شەمەندەفەرەکە، کۆمەڵێک مناڵ دەبینین کێبڕکێیانە لەسەر ئەوەی خۆیان بگەیەننە ڕێبوارەکان و دەوریان بدەن و هاوار بکەن، ئوتێل، ڕیستۆرانت، تاکسی، خانوو، جگەرەی ئەمریکی، ویسکی قاچاخ، پەنیری هۆڵەندی و حەشیشە. هەندێکیان هاوار ناکەن، هەر دەستیان درێژ دەکەن تا جانتاکانمان هەڵبگرن. کەریمە ماندووە و برسییەتی. لەبەردەمی چێشتخانەیەکی بچووکدا دەوەستین. مێزێک بەرامبەر بە کەناری دەریاکە هەڵدەبژێرین و بە تاسووقەوە نانەکەمان دەخۆین. واز دەکەم لە دەرەوەی وڵاتین و لە ماڵەوە و لە فەرمانگە زۆر دوور کەوتوینەتەوە. لە هەموو تەمەنمدا یەک دوو پشووی ڕاستەقینەم نەبینیوە و بەم ڕادەیە هەستم بە ئازادی و ئارامی نەکردووە. حیسابێکی سەرپێیی دەکەم. دوو شەو لە ئوتێلی مەنزە لەگەڵ ڕیستۆرانت و کافێ 1500 درهەم. لەم حیساب و کیتابە پەز دەبم. بڕیار دەدەم باشترین شت بۆ کچەکەم بکەم. لەو کاتەوەی لە مەنزەین کەریمە لە مەلەوانگەکەدا خەریکی مەلەیە و منیش سەرگەرمی خوێندنەوەی زەردەشت بەم جۆرە ئاخافتم. پاشنیوەڕۆ تەلەفۆن بۆ هاوڕێیەکی قۆناغی مناڵیم دەکەم کە خاوەنی نووسینگەیەکی گەشتیارییە. پێشتر لە دەزگایەکی گەورە کاری دەکرد تا هەروەکو خۆی دەڵێت ڕێ لەوانە بگرێت کە دزی دەکەن. لەوێ ناویان نابوو دەنکەزیخ، نەک لەبەر ئەوەی بنیادەمێکی بچکۆلە بوو، بەڵکو لەبەرئەوەی دەستی دەخستە ناو کارە ئیدارییەکانەوە تا ڕێگە لە گەندەڵی بگرێت. ڕۆژێکیان کە هێشتا ماوەیەکی زۆر بەسەر دامەزراندنەکەیدا تێنەپەڕیبوو، سەرۆکی دەزگاکە دەینێرێت بۆ ئەلحوسەیمە تا لەو ناوچە دێهاتییە ساختومانێک بۆ بەشێکی دەزگاکە بکڕێت، بۆ مەبەستەش 500 هەزار درهەمی دەدرێتێ کە ساختومانەکەی پێ بکڕێت. دوای چەند و چوونێکی زۆر ساختومانەکە بە 300 هەزار درهەم دەکرێت. وەختێ دەگەڕێتەوە بۆ کازابلانکا بە شانازییەوە بە سەرۆکەکەی دەڵێت کە 200 هەزار درهەمی بۆ دەزگاکە گەڕاندووەتەوە. سەرۆکی دەزگاکە تووڕە دەبێت و دەڵێ کێ پێی وتیت مشت و مڕ لەسەر نرخی ساختومانەکە بکەیت؟ تۆ لە ئامانجی چوونەکەت بۆ ئەوێ تێنەگەیشتوویت. چوونی تۆ بۆ ئەوێ بە تەنها شتێکی شکڵی بووە، ئەگینا ئێمە هەموو شتێکمان بڕاندبۆوە، تۆ هەموویت تێکدا. ئەمیش وەڵام دەداتەوە، بە پێچەوانەوە، من هەموو شتەکانم ڕێک خستەوە، ڕێکەوتنەکەش ئیمزا کرا و من ئەرکی خۆم بەجێ هێنا. لەوە بەدواوە چاودێری هەموو کارەکانی دەزگاکەی دەکرد و تێگەیشت کە لە پشتی پەردەوە چی دزی دەکرێ. جا لەبەرئەوەی کارمەندێکی سەرڕاست بوو، کەس نەیدەتوانی هیچی لەگەڵدا بکات، تەنانەت سەرۆکەکەشی نەیدەتوانی دەری بکات. هەر بۆیە سەرۆکی دەزگاکە لە بری دەرکردن بە ئەرکێک ناردی بۆ وڵاتێکی تر کە لە حاڵەتێکی جەنگیدایە و هیواخواز دەبێت لە دەستی ڕزگاری ببێت، بەڵام ئەو لەوێش هەر دەیەوێت دژایەتی گەندەڵکاران بکات تا ئەو ڕۆژەی شوێنی کار و ماڵەکەی بە تۆپ وێران دەکرێ و ئیتر ناچار دەبێت بگەڕێتەوە بۆ کازابلانکا. پاشماوەی سەرگوزشتەی ژیانیشی قابیلی پێشبینی کردن بوو. ڕێک ئەو ڕۆژەی کە لەگەڵ بەڕێوەبەری دەزگاکەدا مشتومڕی بوو، لە پڕێکدا قسەیەکی خراپی پێوت. بەڕێوەبەرەکەش لە خۆی دەویست ئەوە بکاتە بیانوویەک و لە دەزگاکە دەری کرد. دەنکە زیخ، بێکار دەبێت. بەڵام شانازی بە پاکێتی و ڕاستگۆیی خۆیەوە دەکات. دواتریش دەبێتە خاوەن کاری خۆی. ئاخۆ پڕکێشی دەکەم کە لە لای ئەو دان بەوەدا بنێم کە دواجار من تەسلیم بووم و ئێستا چیدی ئەو بنیادەمەی پێشوو نیم و ژیانێکی تازەم دەست پێ کردووە؟ پێکەوە دانیشتین و باسی مناڵەکان و خەرجی خوێندنیان و بەرزبوونەوەی نرخی کاڵاکان و خراپبوونی باری ئابووری خەڵکمان کرد. پێی سەیرە کە لە گرانترین ئوتێلی شار دابەزیوم. پێم وت پاداشتێکم وەرگرتووە و ئەم چەند ڕۆژە پشووەش دیارییەکی منە بۆ کچەکەم کە لە وانەکانیدا سەرکەوتووە. گەرچی پێنەدەچوو باوەڕی بە قسەکانم هێنابێت. پاشان پێم دەڵێت. ئەی باشە بۆچی بۆ ماڵی ئێمە نەهاتن؟ ڕاستیەکەی کەریمە حەزی بەوە کرد بچینە ئوتێلێک مەلەوانگەی تیابێت. ئیتر خۆ ئەمەش شتێک نییە زۆر دووبارە بێتەوە. منیش بەڵێنم پێدابوو. باسی دەرکردنەکەیم بۆ دەکات لە سەر کارەکەی و دەڵێت ئەگەر منیش دزیم بکردایە دەرنەدەکرام. ماوەیەکی باش بە ناو شاردا پیاسەمان کرد و دواتر چووین بۆ ماڵیان و لەوێ نانی ئێوارەمان خوارد. بۆ ڕۆژی دوایی کەریمە لەگەڵ کچی برادەرەکەمدا کە ناوی ماریایە دەچن بۆ یانەی سوارچاکی. کاتێ دەگەڕێنەوە کەریمە هەموو ئەو شتانەم بۆ دەگێڕێتەوە کە بینیونی. ڕۆژی یەکشەممە سەعات چواری پاشنیوەڕۆ بە شەمەندەفەر دەگەڕێینەوە. کەریمە هەر زوو خەوی لێ دەکەوێت. ناتوانم هیچ بخوێنمەوە. بەسەربردنی کاتی خۆشمان تەواو بوو. دەڵێی سەربازێکم کە مۆڵەتەکەی تەواو بووە و دەبێ بگەڕێتەوە بۆ وەحدەکەی. دیسانەوە هەست بە لاوازی و بە دوودڵی دەکەم. دەنگی دووەم لە ناخمدا سەر هەڵدەداتەوە و بە هەمان ئاوازی هێمنەوە هەندێ شتم پێ دەڵێتەوە کە دەیانزانم. هاوڕێکەت زۆر لە تۆ گەورەترە. ئەو لەگەڵ هەموو ئەو سەگ و گورگ و بەرتیلخۆرانەدا دەجەنگێ و هەر بە تەنیا خۆشیەتی. تۆ درۆت لەگەڵ ئەودا کرد. ئەمەش یەکەم هەنگاوی خیانەتت بوو بەرامبەر بە برادەریتان. ئەو بۆ دابینکردنی دەرامەتی خەرجی ماڵ و مناڵی هەموو ڕۆژەکانی هەفتە کار دەکات و هیچ بیر لە ئیجازە و پشوو ناکاتەوە و بە تەنیا بیری لای پاشەڕۆژی مناڵەکانیەتی. هاوسەرەکەشی زۆر لەگەڵیدا گونجاوە و بە دەرامەتەکەیان ڕازییە و داوای شتی زیادە و زۆری لێ ناکات. بارودۆخی دارایی خۆیان لەبەر چاو دەگرێت و مێردەکەی ناخاتە ژێر فشارەوە تا خەڵکانی تر چی دەکەن ئەمیش بیکات. تۆش توانیت ماوەیەکی زۆر بەرگە بگریت. بەڵام دواجار تەسلیم بوویت. ئێستا تۆ بەتەمای چیت؟ چ نەخشەیەکت لە ژێر سەردایە؟ دەتەوێ ژیانێکی تازە لەگەڵ ناجێدا دەست پێ بکەیت؟ بەڵام بیرت لەوە کردۆتەوە کە ئاخۆ دەتوانیت خواستەکانی ئافرەتێکی لاو و جوان و پڕ ئومێد و ئارەزوو بێنیتە دی؟ ئەی ئاخۆ ئەوەندە وزەت پێیە تا دەرەقەتی شەڕ و شۆڕەکانی حەلیمە بیت؟ ئەو حەلیمەی کە لەسەر پێیە بۆت تا دەستە و یەخەت بێت، لەبەرئەوەی ساڵانێکە لەگەڵ نەبوونیەکەتدا هێناویەتی و چاوی هەڵنایەت ببینێت، بۆ نمونە پاداشتەکەت ئافرەتێکی تر سوودی لێ دەبینێت. سەرشێت دەبێت و هیچ شتێک ناتوانێت دایبمرکێنێتەوە. لەوانەشە ئەم شەڕ و هەرایی هی ئەوە بێت زۆر هۆگرت بووبێت. بەڵام بەرحاڵ ئەو نایەڵێ ئاسوودە بیت. هاوڕێ کڵۆڵەکەم، کارێکی چاکت کرد ئەم چەند ڕۆژە کچەکەت بۆ سەفەر برد. با پارەی حەرامیش بێت، چونکە ئەو پێویستی بەوە بوو. ئیتر ئێستا بڕیار لە دەستی خۆتدایە. دەگەڕێیتەوە بۆ ماڵەوە و پاشان پارەکە تەسلیم بەو کابرایە دەکەیتەوە و دەست بە ژیانە پاک و بێگەردەکەی خۆت دەکەیتەوە. یان خۆت ڕادەستی چارەنووس دەکەیت و چاوەڕێ دەبیت چی دەبێت با ببێت؟ دەڵێی ئەوەت بیر چۆتەوە کە تۆ نە کابرایەکی ماجەراجۆیت و نە قومارباز. تۆ بنیادەمێکی ساف و سادە و دڵپاکیت و ئەوەندە عەوداڵی ڕاستگۆیت کە خەریکە دەتتاسێنێت. تۆ تەواوی ژیانت کە لەگەڵ ئەم عەزابی ویژدانەدا بردۆتە سەر، کەچی ئێستا خەریکیت لەسەر ڕێی ڕاست لادەدەیت. ماڵاوا هاوڕێ، بە بیر و خەیاڵاتەکانی خۆتت دەسپێرم. لە وێستگای قنێترا ژنێکی جوان و لاو سواری شەمەندەفەرەکە دەبێت و کابرایەکی بەتەمەنیشی لەگەڵدایە. ژنەکە بە کچی دەشێت، بەڵام هاوسەرێتی. کابرا دیارە دەوڵەمەندە، بەڵام خەڵکی شار نییە. ژنەکە پێدەچێ سەر بە خێزانێکی مامناوەندی بێت. ئارایشێکی زۆری کردووە. زێڕ و زیوێکی زۆریشی بە خۆیەوە کردووە و بۆنی کۆڵۆنیاکەشی بنیادەم گێژ دەکات. بەڵام ژنێکی سادە و دەست و پێ سپی دیارە. کە دەیەوێ دابنیشێت جانتاکەی دەمەو نخون دەبێت و چەند بازنێک و زنجیرێکی ئاڵتون و جزدانێکی پڕ لە پارە و چەند دراوێکی سەد درهەمی کۆنی دڕاو و دوو سوراو و دەسڕێک و چەند کلیلێک و چاوەزارێک دەڕژێنە سەر کورسیەکە. وەختێ دادەنەوێتەوە تا شتەکان کۆ بکاتەوە سنگ و مەمکی دەبینم. سەیرێکم دەکات و زەردەخەنەیەکی دێتێ وەک ئەوەی پێم بڵێ دەزانم شڵەژاویت. لە کۆکردنەوەی شتەکاندا یارمەتی دەدەم. پیرەمێردەکە دەڵێ ژنان لە وەچەی شەیتانن. ڕوخساری خۆیان بە داو و دەرمان دەشارنەوە و ئێمەش وەکوو تولە سەگ دوایان دەکەوین و بۆیان دەکەوینە سەر ئەژنۆ. وەک چۆن تۆ ئێستا کەوتویتە سەر ئەژنۆ. منیش هەڵدەسمە سەر پێ و دەڵێم. خوا لە شەڕی شەیتان و وەچەکانی بمانپارێزێت. سەیری ژنەکە دەکەم. چاوی تێ بڕیوم و لە نیگای چاوانیدا هەست بە گەرموگوڕی دەکەم. کابرای پیرەمێرد خەوی لێ کەوتووە. هەست دەکەم ژنەکە ئامادەی هەموو شتێکە. لەم جۆرە ژنانە دەترسم. کەریمە خەریکە لە خەو بە ئاگا دێتەوە. ژنەکە ئەم هەلە دەقۆزێتەوە و دێتە لای ئێمە و دادەنیشێت و کەریمە دەکاتە باوەشی و دەکەوێتە وەسفکردنی و پاشان دەعوەتمان دەکات بۆ ڤێللاکەی کە لە ئانفایە. ناونیشانەکەیان و ژمارەی تەلەفۆنەکەی خۆیشیم دەداتێ. کەریمە لێی دەپرسێت ئاخۆ لە ڤێللاکەیاندا مەلەوانگەیان هەیە و مناڵی هەیە یان نا؟ دەڵێت مناڵم نییە، بەڵام مەلەوانگەیەکی خۆشمان هەیە. وەختێ کە لە کازابلانکا نزیک دەبینەوە پیرەمێردەکە لە خەو خەبەری دەبێتەوە. هۆی ئەوە ڕوون دەکاتەوە کە بۆچی بە شەمەندەفەر هاتوون. ئەو شۆفێرە دەبەنگەی من حەوتەم مناڵیان بووە. چەندی پێ دەڵێم کە جێ لەسەر زەوی نەماوە، کەچی بە گوێیدا ناچێت. سکی ژنەکەی پڕ دەکات و مناڵ دوای مناڵ دەخاتەوە. بۆیە نەیتوانی بە ئۆتۆمبێلەکە بە شوێنماندا بێت. چ بنیادەمێکی بێ ئەدەبە. وتی بە شەمەندەفەر وەرە. چ ڕۆژگارێک تێکەوتوین. نە ڕێز ماوە، نە گەورە و بچووکی. وا بڕوات هەرچی خانەدان و پیاوی ناو پیاوانە لەناو دەچن. کەریمە دەبەمەوە بۆ ماڵەوە. جلەکانم دەگۆڕم و خۆم بۆ چوونە دەرەوە ئامادە دەکەم. هاوسەرەکەم لەبەر دەمی دەرگاکەدا ڕاوەستاوە و نایەڵێت بچمە دەرەوە. مستێ حەبی خەوی پێیە و هەڕەشە دەکات کە ئەگەر بڕۆم هەمووی قوت دەدات. دادەنیشم و داوای لێ دەکەم واز لەم تەمسیل و فیلم بازیە بێنێت. بە توڕەییەکی زۆرەوە دەیکات بە قاو و قیش. هەر لەو کاتەدا درامایەکی میسری لە تەلەفزیۆنەکەوە پەخش دەکرێت کە تیایدا پیاوێک ژنەکەی خۆی جێهێشتووە و ئەویش بە هەموو هێزیەوە هاوار دەکات و دەقیژێنێت. هەر بەڕاستی نازانم ئاخۆ فلیم بازی دەکەین یان لە ماڵی خۆمانداین. تەلەفزیۆنەکە دەکوژێنمەوە. هاوسەرەکەم ئارام دەبێتەوە. دێت لە تەنیشتمەوە دادەنیشێت و داوای لێبوردنم لێ دەکات. هەرگیز بەو جۆرە نەمدیوە. ئەو هەر بە شێوەیەکی زگماکی زۆر لە خۆی باییە. لەوە دەچێت شتێکی لە ژێر سەردا بێت و پلانێکی بەدەستەوە بێت. لە دڵی خۆمدا دەڵێم ئارام بە و پاشەکشێ نەکەیت و تەسلیم نەبیت. کاتێکیش سەیری ماڵەکەم دەکەم، هەست دەکەم هیچ شتێکی تیا نییە بە گوێرەی زەوق و سەلیقەی من ڕێکخرابێ. کەلوپەلەکان، قەنەفەکان، تابلۆکانی سەر دیوارەکان. چەند بیر لەم شتانە دەکەمەوە زیاتر هەست بە غەریبی دەکەم. کوڕەکەم کە کتێبەکانی خستۆتە بن هەنگڵی دێتە ژوورەوە. هیچ ناڵێت. میوەیەک هەڵدەگرێت و دیسانەوە دەچێتەوە دەرەوە تا سەعی بکات. کەریمە خەوتووە. هەوڵ دەدەم لەگەڵ حەلیمەدا قسە بکەم. هەست دەکەم ئەو درزەی کەوتۆتە بەینمانەوە زۆر گەورەیە و هەر هی ئەم چەند ڕۆژەی دوایی نییە. ژیانمان کە گەیشتووە بەمە، دەبێ بزانیت کە خەتای دایکتی زۆر تیایە. پارەپەرستی هەموو شتێک پیس و گەندەڵ دەکات. کەسانێکی پاک و سادە سووک دەکات. لەبەرئەوەی ئەم جۆرە کەسانە ئەهلی کەڵەک و ساختەچێتی نین. من بۆ ساڵانێکی زۆر تەحەمولی ئەم سوکایەتی پێکردنەم کرد و تەنانەت شانازیم بەوەوە دەکرد. دایکت چەند زیاتر ئەم قسانەی دەکرد، ڕاستگۆیی و پاکێتی من بەهێزتر دەبوو. ئەم ململانێیەش زۆر سەختە و تا ئەو جێی لە توانامدا بوو بەرگریم کرد. بەڵام ڕۆژێکیان تەسلیم بووم. زیاتریش لە پێناوی مناڵەکانمدا تا لە بەدبەختی و نەگبەتی ڕزگاریان بکەم، نەک لەبەر سەیرکردنە سووکەکانی دایکت بۆ من و تانە و تەشەرەکانی ئەو. تۆش بەردەوام لایەنی ئەوت گرتووە. کەواتە ئێستاش بڕۆ بۆ لای ئەو. بڕۆ و لەگەڵ ئەوا بژی و لێگەڕێ با ئاسوودە بم. لە کاتێکدا سەری لەو قسانەم سوڕما بوو، جێم هێشت و چوومە دەرەوە. لە زەنگی دەرگای ماڵی ناجیە دەدەم. کەس لە ماڵەوە نییە. دووبارە لێی دەدەمەوە. یەکێک لە دراوسێکانی پەنجەرەکە دەکاتەوە و پێم دەڵێت کە ناجیە سەفەری کردووە. هەستکردن بە تەنیایی و شەکەتی و لانەوازی ڕام دەگرێت. ئاخۆ وا باشترە بگەڕێمەوە بۆ ماڵەوە؟ نەخێر، بە هیچ کلۆجێک. بە شەقامی گاندیدا پیاسە دەکەم. شەقامەکە پڕە لە قوتابی و خوێندکار کە لەبەر تیشکی گڵۆپەکاندا سەعی دەکەن. کوڕەکەم دێت و بەردەمم دەگرێت. بابە، بۆ کوێ دەچیت؟ بۆ هیچ کوێ. پیاسە دەکەم. هەواکەی خۆشە. دەیەوێ لەگەڵمدا پیاسە بکات. وەزعی ماڵەوەمان لەوە دەچێت تاوە نەبێت بابە. نا. بەڵام ژیانەکە سەخت بووە. بنیادەمەکان تا دەوڵەمەندتر دەبن دەیانەوێت توندتر پێت پیا بنێن و بتشێلن. ئەی لەگەڵ دەرس و دەورەکانتدا چۆنیت؟ سەعی دەکەم، بەڵام هەندێ جار دڵسارد دەبمەوە، بەتایبەتیش کە دەبینم بنیادەم بۆ هەموو شتێک دەبێ بەرتیل بدات. من حەز دەکەم بچمە قوتابخانەیەکی باشەوە. ڕاستە دەبێ لە پێشدا تاقیکردنەوەی قبوڵکردن بدەم، بەڵام زۆربەی جار بە تەنها ئەو تاقیکردنەوەیە بەس نییە و پێویست بە واسیتە و بەرتیل دەکات. ئەمە شتێک نییە بکڕرێ. تازە منیش چوومەتەوە سەر تۆ، نە دەتوانم بەرتیل بدەم و نە وەریشی بگرم. ئەگەر ئەو خەڵکە هەمووی وەکوو ئێمە دەبوون، ئەم وڵاتە چەند خۆش دەبوو. وشەی بەرتیل کە لە زمانی عەرەبیدا پێی دەڵێن ڕەشوە، مانایەکی سەیری هەیە. بە شتێک دەڵێن کە لە بێخەوە گەندەڵ بووبێت، وەکوو دارێکی ڕزیو کە چیتر بە کەڵکی هیچ نایەت. تەنانەت سووتاندنیش. بنیادەمیش بە هەمان شێوە، کاتێ ڕۆحی خۆی دەفرۆشێت یان ویژدانی ئەوانی تر دەکڕێت، دەبێتە هۆیەک بۆ گەندەڵی و وێرانکاری. بەرتیل وەرگرتن لەگەڵ سواڵکردندا هیچ جیاوازیەکیان نییە، سواڵکەریش بۆیە هەیە چونکە خەڵکانێک هەن خێر دەکەن. بەدەم پیاسەکردنەوە گوێ بۆ قسەکانی کوڕەکەم شل دەکەم، زۆر بێ حاڵم، بەڵام هیچ ناڵێم. داوام لێ دەکات بگەڕێمەوە بۆ ماڵەوە و منیش بە قسەی دەکەم. بەدەم ڕێوە بۆ ماڵەوە پێم دەڵێ کە لە کۆتایی هەفتەدا دوو کەس هاتبوون بەدوامدا بۆ ماڵەوە و منیان دەویست. لەوانەیە یەکێکیان حاجی حەمید بووبێ، هاتبێت تا پێکەوە بۆ کافێیەک بچین. لە هۆڵەکەدا دادەنیشم و خەریکی خوێندنەوە دەبم. بەڵام بیر و خەیاڵم وا لە شوێنێکی تر. کتێبەکە دەخەمە لاوە و گڵۆپەکە دەکوژێنمەوە. شەوێکی درێژ و سەختە. قسەکانی کوڕەکەمم دێتەوە یاد. هەست بە شەرمەزاری دەکەم. بڕیار دەدەم زەرفەکە بدەمەوە بە سەبان. ئێستا وا لە ناو کتێبی بوون و نەبوونەکەدا، لە کتێبخانەکەی ناجیەدا، کە هیوادارم زوو بگەڕێتەوە. پاشان دەبێ قەرز لە یەکێک بکەم تا ئەو پارەی بخەمەوە سەر کە خەرجم کردووە. نزیکەی 2000 درهەمە. وابزانم حەلیمە ئەو پارەیە شک دەبات. بۆیە وا چاکترە لەگەڵیدا ئاش ببمەوە. بەڵام ئاخۆ ئێستا کاتێکی گونجاوە بۆ ئەوە؟ شتەکان خەریکن ئاڵۆز دەبن. هیچ بەڵگەیەکیش لە ئارادا نییە کە من ئەو پارەیەم وەرگرتووە. دەتوانم هەر لای خۆم هەڵی بگرم و کەسیش نەزانێت. کێ دەڵێ شەو کاتێکی باشە بۆ ڕامان و تێفکرین؟ ئەوەی وا دەڵێت خەتای فەرمووە. شەو نەک هەر بۆ ئەوە باش نییە، بگرە شتەکان گەورەتر و ئاڵۆزتر دەکات لەوەی هەن. دەڵێی لەناو تونێلێکدام و زۆر بە زەحمەت تیایدا هەنگاو دەنێم. تاریکی شەو مایەی ترس و نیگەرانییە بۆ مرۆڤ. چەند دەمەوێ لەناو ئەم تونێلەدا هەنگاو بنێم و پێ لەسەر زەوی هەڵگرم، بنی پێڵاوەکانم بە زەوییەکەوە دەچەسپێت. هەر جارێک هەوڵ دەدەم بجوڵێم و بڕۆم، ماسولکەکانی قاچم گرژ دەبن. گیانم شەڵاڵی عارەقە و دەروویەک شک نابەم. وا چاکترە هەڵسم و پەرداخێک ئاو بخۆمەوە. بەو شێوەیە دەتوانم لەم کابووسە ڕزگارم بێت. هەڵبەتە کابووسیش هەیە، قیر سچمەیە. هەر ئەوەندە سەرت خستەوە سەر سەرین، دووبارە دێتەوە وێزەت. ئێستا هۆشم لای خۆمە. دەزانم کە ڕێی گەڕانەوەم نییە. ئازاری ویژدانیشم چیم لێ دەکات با بیکات. ئەو منی خستۆتە ئەم تونێلە تاریکەوە. ئەگەر ئەمە ئەو نرخەیە کە دەبێ بیدەم، قبووڵمە. لەگەڵ جادە قیرتاوکراوەکەی ئەم تونێلەدا گرێبەستێک ئیمزا دەکەم و هەموو شەوێک سەری لێ دەدەم. ئیتر بەو جۆرە پێی ڕادێم. ئەوەندە لەناو ئەم تاریکیەدا دەمێنمەوە تا بەسەر شەیتانەکانمدا زاڵ دەبم. دڵیان دەبێ ناسک بێت و یاخود وەک بەرد وابێت. وەختی بەزەیی و دوودڵی نییە. کاتی ئەوە هاتووە قەرەبووی ساڵانی وشک و برنگی و نەداری بکەیتەوە. دەنگەکەی تر دێتەوە ئارا و دەڵێت، ئاخریەکەی ڕزگارت بوو. خۆت لە ئازاری ویژدان ئازاد کرد. بە دەست و پێوە خۆت فڕێداوەتە ناو چەرخەکەوە. ئیتر دەبێ لەگەڵیدا بڕۆیت تا ببینیت دەگەیتە کوێ. زۆر گرنگ نییە. کاتی ئەوەش هاتووە کە هەندێ لە ڕەفتارەکانت بگۆڕیت. بەڵام ئەوە بەس نییە. دەبێ هاموشۆی تازەت هەبێت. بچیتە دەرەوە و لەناو کۆڕ و کۆمەڵدا خۆت پیشان بدەیت. بچیت بۆ کافێ، بۆ دانیشتنەکانی خواردنەوە. دەعوەت بکەیت، ئاهەنگ ساز بکەیت، بە کورتیەکەی دەبێ بچیتە قاڵبی پیاوە گەندەڵکارەکانەوە. ڕەنگە سەرەتا وەزعت پێ خۆش نەبێ، بەڵام پاش چەند ڕۆژێک لەگەڵ ئەو دۆخە تازەیەدا ڕادێیت و خۆیشت سەرت لەوە سوڕ دەمێنێت. وات لێ دێ بە دیدێکی ترەوە سەیری دونیا دەکەیت. ئەگەر بنیادەم لە ژیاندا سەرکێشی نەکات هیچی دەست ناکەوێت. بارحاڵ ئەم ژیانە بەلەنگازەی تۆ پولێکی قەڵب ناکات. تەنانەت ئەگەر لە شەوی جەژنی قورباندا بیبەیتە بازاڕی هەڕاجکردنی مەڕ و ماڵاتیشەوە کەس لێی ناپرسێتەوە. کێ خوازیاری ئەوەیە ببێتە خاوەنی ژیانێک کە بۆ نیو بنیادەمیش کەمە؟ کێ ئەوەندە تێک چووە بیەوێ 45 ساڵ بەدبەختی و نەداری بکڕێت؟ کەواتە هیچی وا لەدەست نادەیت. لەبەرئەوە بەم ئازاری ویژدانەت سەر و دڵمان مەگرە و ئەزیەتی ماڵ و مناڵیش مەدە. سوود لەو سادەییەی ناجیە ببینە و شتێک لەو پارەی بدەرێ کە بە قەولی خۆت بە حەرامی دەزانیت و هەروەها کەمێک لە کاتی خۆتیشی پێ ببەخشە، بەختەوەری بکە. تەنانەت ئەگەر بۆ ماوەی هەفتەیەکیش بووە، گۆرانی بڵێ، هاوار بکە، هەڵبەز و دابەز بکە، کرێم لە دەموچاوت بدە، کۆڵۆنیا بدە لە بن باڵت، قژت بە جۆرێکی دی دابێنە و ئەو سمێڵە گاڵتەجاڕانەیەت بتاشە و چیتر ئاوڕ لە ڕابردووت مەدەرەوە. ڕابردووت شتێکی وای تیا نییە شایەنی ئەوە بێت ئاوڕی لێ بدەیتەوە. بەرەو پێشەوە هەنگاو بنێ و بیر لە هیچ مەکەرەوە. ڕاست دەکەیت، نابێ ئەوەندە بیر بکەمەوە، ئەگینا شێت دەبم. دەزانم ئەم هەموو بیرکردنەوەیە ئەنجامەکەی شێتییە. هەست دەکەم شێتی دەور و خولم دەدات. مۆڕم لێ دەکات و هەڕەشەم لێ دەکات کە عەقڵم لێ دەسێنێت. زۆر چاکە. با بەبێ پێچ و پەنا قسە بکەین. من هەنگاو بە هەنگاو کارەکان ئەنجام دەدەم. سبەی بەیانی لە ڕێمدا بۆ فەرمانگە دەچم بۆ ماڵی ناجیە و لە زەنگی دەرگاکەی دەدەم. ئەگەر لە ماڵەوە بوو وادەیەکی یەکتربینین بۆ ئێوارە دادەنێین. پێویستە قسەی لەگەڵدا بکەم. دواتریش وەختێ گەیشتمە فەرمانگە دەچمە لای بەڕێوەبەر و قاوەیەکی لەگەڵدا دەخۆمەوە. حاجی حەمیدیش وا دەکات. کاتێ پێکەوە قاوە دەخۆنەوە مانای وایە کۆکن و بەینیان باشە. پاشان باسی باران و باسی کەش و هەوا دەکەین. بەر لەوەی جێشی بێڵم لێی دەپرسم ئاخۆ هیچ دۆسیەیەکی تری لایە یان نا. ئەو بەڕێوەبەرمە، بەڵام بەبێ ئیمزای من ناتوانێ هیچ بکات. کەواتە لە سەعات هەشتی سبەی بەیانیەوە ڕۆڵی کارمەندێکی گەندەڵ دەبینم. چیتر شەرم لە قسەکردن ناکەم. بۆ نیوەڕۆش حاجی حەمید بۆ نانخواردن داوەت دەکەم. پێویست ناکا بە پێچ و پەنا بم لەگەڵیدا، بەڵکو وا چاکترە ڕێک و ڕاشکاوانە قسەی لەگەڵ بکەم. سەبارەت بەو ڤێللای خەونی پێوە دەبینم ڕاوێژی پێ دەکەم. بەڵکو بتوانێت شتێک پارەم بە قەرز بداتێ. ئەمەیان دەخەمە کاتێکی تر. خۆشەویستانی من لێرەدا هاتمە کۆتایی خوێندنەوەی بەشی شەشەم. هاوڕێم بن بۆ بەشەکانی تر. خۆشەویستانی من سڵاوتان لێبێت لەگەڵم بن بۆ خوێندنەوەی بەشی حوتەم لە ڕۆمانی پیاوێکی تێکشکاو لاپەڕە 113 کەمێک بیرهێنانەوە. سەبارەت بەو ڤێللای خەونی پێوە دەبینم ڕاوێژی پێ دەکەم بەڵکو بتوانێ شتێک پارەم بە قەرز بداتێ. ئەمەیان دەخەمە کاتێکی تر. هەفتەی دۆسیەیەکم بەسە. بەپێی ئەو حسابەی کە کردوومە ئەگەر بەم جۆرە کار بکەم لە مانگێکدا نزیکەی 40 تا 50 هەزار درهەمم دەست دەکەوێت. واتە مووچەی شەش مانگ. بە ڕەچاوکردنی ڕۆژانی پشوو و جەژن و ڕووداوی چاوەڕوان نەکراو و چاوچنۆکی هەندێ بەڵێندەر و هەروەها هەندێ هەڵسوکەوتی شێتانەی خۆم ئەوا دەتوانم لە ساڵێکدا 50 ملیۆن درهەم کۆبکەمەوە. ئیتر مەگەر بمرم و ئەم دەرامەتە ببڕێت و نەمێنێت و ئەم کانیە سەرسوڕهێنەرە وشک بکات. ئەم بیرۆکەیە باڵی فڕینی پێبەخشیم و ئازایەتی و کەف و کۆڵی داوە پێم. ئەم بەیانیە هەست بە لەشسووکی دەکەم. حەلیمە قاوەی بۆ لێناوم. سوپاسی دەکەم. تەنانەت پێشی دەڵێم کە خۆ پێویستی بە هیچ نییە؟ دەڵێت نەخێر. چوومە دەرەوە و تاکسییەکەم گرت. شۆفێرەکە کابرایەکی ئیخوان موسلیمین بوو. تەزبیحێکی هەڵواسی بوو، قورئانێکی بچووکی کراوە و شریتێکی عەبدولسەمەدیشی خستبووە سەر. کە سوورەتی بەقەڕەی دەخوێن. نەموێرا جگەرەیەک دابگیرسێنم. دەم و چاوی مۆنە. ناوبەناویش لە ئاوێنەکەوە سەیرێکم دەکات. ڕیشە زۆرەکەی بنیادەم دەترسێنێت. دوعا دەکەم هەرگیز ئەمانە دەسەڵات نەگرنە دەست. جارێکیان مامۆستای فەلسەفەمان کە ناوبەناو لە سەنتەری ڕۆشنبیری فەڕەنسی یەکترمان دەبینی پێی وتم ئەمانە زادەی گەندەڵین، واتە چەند گەندەڵی زیاتر بێت ژمارەی ئەوانیش ڕوو لە زیادبوون دەکات و بیانووشیان بۆ بوون و خەبات زیاتر دەبێت. پەلەم بوو ساتێک زووتر بگەمە فەرمانگە، چونکە کارێکی زۆرم هەبوو. دەشمزانی کە ئەمڕۆ دۆسیەیەکی تازەم بۆ دەنێرن. دەستەکانم لێک دەخشێنم. باشە من بۆچی زووتر نەچوومە ژێر باری ئەم ئیشەوە و ئەم بە ئاسانی پارە پەیدا کردنەوە؟ حاجی حەمید پێی وتم بەڕێز سەبان بە دوامدا دەگەڕێت. منیش بە زەردەخەنەیەکەوە وتم دیارە کەیفی پێم دێت. دوای نیوەڕۆ بەڕێز سەبان بە پێکەنینێکەوە هاتە ژوورەکەم و دۆسیەیەکی گەورەی لە بن هەنگڵدا بوو. هەر کە ئەو هات حاجی حەمید ڕۆیشت بەو بیانوەی گوایە کۆبوونەوەی هەیە. سەیرە، چی لە پشتی پەردەوە ڕوودەدات؟ بۆچی منیش ئەوەندە بەدبینم؟ سەبان پێی وتم کە ئەم دۆسیەیە هی خۆی نییە، بەڵکو هی کۆمپانیایەکی ئەمریکییە لە گەڵ کۆمەڵگەیەکی مەراکیشیدا کە پێکەوە سەرمایەگوزاری بۆ هەندێ پڕۆژەی بیناسازی دەکەن. ئەمیش هەمان نێوەندێکە لە بەینی ئەوان و ئەماندا. ڕاستیەکەی من بۆیە ئەمە دەکەم تا خزمەتی چەند هاوڕێیەکم بکەم. هاوڕێیەتی و بیرەوەری گرنگی خۆیان هەیە. پاشان باسی وردەکاری پڕۆژەکەی بۆ کردم و پێی لەسەر ئەوە داگرت کە پێویستە لە کەمترین ماوەدا ئەنجام بدرێ وتی کە دوای دوو ڕۆژی تر دێتەوە بۆی. هەر کە چووە دەرەوە بە دوای زەرفدا دەگەڕام کەچی هیچ زەرفێکی لەگەڵدا نەبوو. سەیرە. دیارە پارەکەی بۆ کاتی ئیمزاکردنەکە هەڵگرتووە. منیش حەزم نەکرد لەگەڵ حاجی حەمیددا باسی ئەوە بکەم. دۆسیەکەم بە وردی خوێندەوە. ئەوراقەکان تەواون. بڕیارم دا ئیمزای بکەم و بینێرم بۆ بەڕێوبەر. بێگومان ئەویش ئاگای لێیە. چوومە سەرەوە بۆ لای. هەر کە دۆسیەکەم لەسەر مێزەکەی دانا هەڵسا و کردی بە هاوار و جنێوی بە سەبان دا و وتی کە ساختەچییە. ئەمە دۆسیەیەکی بۆگەنە. بۆچی ئەو بووە بە نێوەند؟ ئامۆژگاریت دەکەم کە لەسەری ڕازی نەبیت. پێدەچێ ئەمە تەڵەیەک بێ. وای بۆ چووم لەبەرئەوەی سەبان ڕاستەوخۆ هاتووە بۆ لای من، بەوە سووکایەتی بەو کراوە و هیچ حسابێکیشی بۆ ناکرێ. بۆیە وا تووڕە بووە و دەیەوێ کارەکە سەر نەگرێت. دۆسیەکەم هەڵگرتەوە و چوومەوە بۆ ژوورەکەی خۆم. بۆم دەرکەوت کە کارکردن بە شێوەیەکی نایاسایی شتێکی هەروا ئاسان نییە. ئەمەش کۆمەڵێک ڕێسا و یاسای نووسراو و نەنووسراوی خۆی هەیە. کۆمەڵێک کۆد و جفرەی خۆی هەیە. کە دەبێ بنیادەم بیانزانێت و ڕەچاویان بکات و پێیانەوە پابەند بێ. ئای کە دەبەنگم. تازە کەوتوومەتە ناو ئەم زەلکاوەوە. ئێستا من دەبێ چی بکەم؟ مۆڵەت بە دۆسیەکە نەدەم؟ دوای بخەم؟ ئەی چی بە کابرای نێوەند بڵێم؟ پێی بڵێم بچێت بە دوای ڕێگایەکی تردا بگەڕێ؟ یان ڕاستەوخۆ بچێت بۆ لای وەزیر؟ بەڵام وەزیر بایەخ بە مەسەلەیەکی وا سادە نادات. دەینێرێت بۆ بەڕێوەبەری نووسینگەکەی. ئەویش بە گوێرەی ڕەسمیات دەینێرێتەوە بۆ بەڕێوەبەرەکەی ئێمە. بارحاڵ، پەیوەندیەکان بە جۆرێک پێکەوە گرێدراون کە بنیادەمەکان هەموو تیایدا لە شتەکاندا بەشدارن. هەروەکو سەبانیش وتی، بیرەوەری گرنگە، ئەو خزمەتەی پێشکەش دەکرێ قەرزێکە کە درەنگ یا زوو دەبێ بدرێتەوە. بۆ ڕۆژی دوایی و بەیانی زوو بەڕێز سەبان هاتەوە بۆ لام و وتی کە پەلەیەتی و دوێنێ بیری چووە هەندێ ئەوراقی ترم بداتێ کە هەر پەیوەندیان بە دۆسیەکەوە هەیە. زەرفێکی گەورەی زەردی دامێ و ڕۆیشت و هیوای ڕۆژێکی خۆشی بۆ خواستم. لە ناو زەرفە گەورەکەدا زەرفێکی بچووکی سپی هەبوو. خێرا کردمەوە. سەفتەیەک سەد دۆلاری تازەی تیا بوو. ئەمجارەیان دۆلاری بۆ هێناوم. چونکە هاوکارەکانی ئەمەریکین. خێرا ژماردم. 4000 دۆلاری نفت و نوێ و لەسەر ڕەقەم. بۆنی مەرەکەبی چاپخانەکەیان لێ دەهات. زەرفەکەم شاردەوە و جگەرەیەکم داگیرسان. حاجی حەمید هێشتا نەهاتووە. هەست دەکەم شتەکان خەریکە ناڵۆز دەبن. تۆ بڵێی ئەم هەستەم لە ترسەوە سەرچاوەی گرتبێت یان هی ئەوەیە کە من بەم جۆرە کارانە ڕانەهاتووم. ئەم پارانە بۆنێکی پیسیان لێ دێت. پێویستە خۆمیان لێ ڕزگار بکەم یان زوو خەرجیان بکەم. زەنگی تەلەفۆنەکە لێ دەدات. ڕادەپەڕم. هەروەکو دکتۆریش دەڵێت من زیاد لە پێویست هەستیارم و زوو شت کارم لێ دەکات. هەر بۆیە بە جۆرێک لە جۆرەکان قایم و خۆڕاگر نیم. بە هەموو شتێک هەڵدەچم و دەشڵەژێم. ناجیەیە. پێم سەیر بوو. نەمزانی چی پێ بڵێم. پێی وتم کە ئێوارە دوای ئەوەی کچەکەی نانی ئێوارە دەخوات من بچم بۆ لای. لە هەمان کاتدا خۆشحاڵم و نیگەرانیشم. من حەز بە بڕیاردان ناکەم. کاتێکیش ناچار دەبم بڕیارێک بدەم، حەز دەکەم ساتی بڕیاردانەکە دوا بخەم. دیارە ناجیە دەیەوێ بڕیار بدەم. بەداخم بۆ ڕۆژانەی هەموو شتێک ئارام و سەقامگیر بوو. ڕاستە ژیانێکی سەختم هەبوو، بەڵام کێشەی گەورەم نەبوو. بەڵام ئەوتانە ئێستا هەموو شتەکان شکڵێکی درامیان بە خۆیانەوە گرتووە. هەموو شتێک گرنگ و مەترسیدارە. تەلەفۆن، وادە، ئیمزا کردن، پیاسەیەک بە کەنار دەریادا، نیگایەکی حاجی حەمید یا جوڵە و ئاماژەیەکی کابرای چایچی، ڕەنگی ئاسمان، تامی قاوەکە، نرخی دۆلار و پارەی خۆماڵی، هەموو شتێک بەلامەوە مایەی نیگەرانییە. دەنگی ناجیە ساف و ڕوون بوو، دەنگی ئافرەتێک کە دەیزانی چی دەوێت. حەلیمەیش دەیزانی چی دەوێت. بە تەنها شێوازەکان جیاوازن. حەلیمە چاوچنۆک و ڕقاوی و تۆڵەسێنە. دایکی قورمیشی دەکات. کەچی کەسانێک هەن دەڵێن ژنانی مەڕاکیش ستەم لێکراو و چەوساوەن و ئازاد نین. بۆ هەندێکیان بەڵێ وایە. بەڵام بۆ خەسووم و کچەکانی نەخێر. هەروەها بۆ برازا و خوشکەزاکان و ئامۆزا و پورزاکانیشی نازانم چی لە گیانم دەوێت. هەژاری کەم و کورتییەکە لەگەڵ لەدایکبوونی مرۆڤدا دێت. وەک ئەوەی بە یەکچاوی یان پشتکۆمی لەدایک بێت. خەوشێکە کردەی سروشتە، ئیتر بۆ دەبێ ڕقمان لەو کەسە بێت، وەک ئەوەی لەو هەژاریەی بەرپرسیار بێت. گەرچی تەنانەت ئەگەر دەوڵەمەندیش بم، تازە خەسووم هەر وازم لێ ناهێنێت، لەبەرئەوەی لە چاوی ئەودا من هەر کوڕە هەژارەکەی جارانم. زووتر لە ڕۆژان فەرمانگەکەم جێهێشت. سەیرێکی ئاسمانم کرد و دواتر لە خۆم پرسی کە بۆ وام کرد و ئاخۆ ئەم جوڵەیە چ مانایەکی هەیە وەختێ سەر بەرز دەکەینەوە تا چاومان پڕ بکەین لە شینایی ئاسمان هیچ مانایەکی نییە خویەکە و هیچی تر لەمەو دوا نابێ کات بە فیڕۆ بدەم دەبێ چالاک و بەدەست و برد و ڕوون و ئاشکرا و ڕاشکاو و بە ئیرادە بم بە هەر حاڵ دەبێ لە سەر ڕا و بڕیارم سەقامگیر بم ئیتر لەگەڵ حەلیمەدا بێت یان ناجیە. بەڵام کاشکی دەمزانی کە پێویست دەکات لە چیدا سەقامگیر بم. دەی چۆن دەڕوات با بڕوات. با چاوەڕێ بکەین بزانین چی ڕوودەدات. نابێ سەر لە خۆم بشێوێنم و سەرەڕۆیانە ڕەفتار بکەم. بەڵکو دەبێ بیر لە شتەکان بکەمەوە و بەوپەڕی ئارامییەوە شییان بکەمەوە و بەبێ پەلەکردن ڕەهەندەکانیان لەبەر چاو بگرم. کەواتە دەچم بۆ لای ناجیە. ساڵانێکە دەزانێت کە ڕۆژێک دێت ڕێگاکانمان بەیەک دەگات. هەر بۆیە ئەو دەزانێت کە چوونی من بۆ ماڵی ئەوان و پەنا بردنم بۆی و متمانە کردنم پێی. شتگەلێکی تەواو ئاسایین. پەیوەندی نێوانمان دەبوایە زووتر دەستی پێ بکردایە، بەو پەڕی بێدەنگی و بە نەهێنی. ئێستا کاتی هاتووە تاقی بکەمەوە و پەیوەندیمان یەکلایی بکەمەوە. بەڵام بەلامەوە ساتێکی ترسناکە. هەست دەکەم گێژم و بڕستم لێبڕاوە. چ پێشنیازێک بخەمە بەردەمی بێوەژنێک بەو هەموو جوانییە؟ ئەی ئەو بۆ منی هەڵبژاردووە؟ بە دڵنیاییەوە من خۆیشم ڕۆڵم لەوەدا هەبووە. ئێستا کاتێتی ڕووبەڕووی واقیعەکە ببمەوە. ئای کە تاقیکردنەوەیەکی سەختە. ناجیە چاوەڕێم دەکات. بەڵام من لە پێشدا چوومەوە بۆ ماڵەوە. کەریمەم ماچ کرد و کەمێک میوەم خوارد. پاشان ڕۆشتمە دەرەوە. حەلیمە هیچی نەوت. شەکەتی بە ڕوخساریەوە دیارە. بە چاوی خۆی دەبینێت کە خەریکە ژیانی وێران دەبێت و هیچیشی لەدەست نایەت. ناجیە تازە کچەکەی خەواندبوو. دەستی کردە ملم و باوەشی پیا کردم. هەستم بە تەماسی لەشە گەرمەکەی کرد و حەزم لێ کرد. بە دەستی دووری خستمەوە. زانیم کە ئەوە کاتێکی گونجاو نییە. ئینجا دەستی بە قسە کرد. چووم چەند ڕۆژێک لای پوورم بووم لە فاس. بیرم لە مەسەلەکەی خۆمان کردەوە. هەست دەکەم خۆشم دەویت و بەختەوەر دەبم ئەگەر بتوانین هاوسەرگیری بکەین. دایکم دڵنیای کردمەوە کە مەسەلەی ئەوەی خوشک و برای شیری یەکترین جگە لە گاڵتەیەک هیچی تر نەبووە. بێدەنگ بووم. کەواتە ئاوەها بووە. پێم سەیر نەبوو. دەستی گرتم و ماچی کرد. چاوم بۆ کتێبی بوون و نەبوونەکە گێڕا. لە شوێنی خۆیدایەتی. جانتاکەمم دایە و پێم وت کە زەرفەکەی ناوی دەربێنێت. ئەمە هەمووی دۆلارە. پارەدار بووین. ئەم پارانەت لە کوێ بوو؟ هەقی ڕاییکردنی کارە. کام هەقە؟ ئەو هەقەی کە هەر کارمەندێکی بەڕێز بەرامبەر بە ڕاییکردنی کارێکی قازانجدار وەری دەگرێت. بەڵام ئەمە بەرتیلە. نا. ناتوانین ناوی بنێین بەرتیل. بەرتیل ئەوەیە کە یەکێک ناچار بکەیت بە شێوەیەکی نایاسایی پارەت بداتێ. بۆ نموونە هەموو هاوڵاتیەک مافی دەرێنانی پاسپۆرتی هەیە. خۆ گەر کارمەندێک جگە لە ڕسوماتی یاسایی داوای پارەی تری لێ کرد و بە زۆر لێی سەند بۆ ئەنجامدانی کارەکە، ئەوە دەبێتە بەرتیل. بەڵام ئەوە جیاوازیەکی بچووکە. ئەم پارەیە حەرامە. من نەمدەزانی تۆش وایت و دەتوانی دزی لە کۆمەڵگاکەت و لە دەوڵەت و لە میللەتەکەت بکەیت. با شتەکە زل نەکەینەوە. من دزیم لە کەس نەکردووە. دزیم لە میللەت نەکردووە. ئەم پارەیە کۆمپانیایەکی ئەمریکی داوێتی پێم. بارحاڵ ئەمە شتێکە لە زۆر شوێندا ڕوو دەدات. لە وڵاتە پێشکەوتووەکانیشدا. ئێمەش لێرە بە بەراورد بەوان لەم شتانەدا تازەکارین. بەداخەوە ناومێدت کردم. ئەوەی منی بەلای تۆدا ڕادەکێشا پاکێتی و ئابڕوومەندی و کەرامەتت بوو. ئێستا پیاوی پاک زۆر دەگمەنە. هەر بۆیە منیش حەزم کرد لەگەڵ تۆدا بژیم. بەڵام بەداخەوە بە هەڵەدا چووبووم. ئینجا دەستی کرد بە گریان. هەستم بە شوورەیی و شەرمەزاری کرد. دەبوایە درۆم بکردایە. مەرج نییە بنیادەم هەموو کاتێک ڕاستی بڵێت. شتێکی خراپم کرد. هەوڵم دا ئارامی بکەمەوە. تازە تەواو. کار لە کار ترازا و دۆڕام. هەموو شتێکم لەدەست دا. نائومێدم. بەڵام ناگریم و تازە هیچیش ناکرێ. زەرفەکەم خستەوە ناو جانتاکە. دەستم دایە کتێبی بوون و نەبوونەکە و بەرەو دەرگای دەرەوە ملم نا. تۆ بڵێی بێت و ڕامبگرێ؟ ئەو ژنێکی سەرڕاست و بە ئیرادەیە. پاشگەز نابێتەوە و چۆک دانادات. ڕای نەگرتم. سەعات دەی شەوە و لەسەر یەکێک لە شەقامەکانم. ماندوو و شەکەتم و هێزم لەبەر بڕاوە. بریا دەمتوانی مەی بخۆمەوە و خۆم مەست بکردایە. تا ئەو ساتەم لە یادی خۆمدا بسڕیایەتەوە. دەکەومە ڕێ و بەدەم ڕۆیشتنەوە بیر لە بەدبەختی و تەنیایی خۆم دەکەمەوە. بیر لە کچەکەم و گەشتەکەمان بۆ تەنجە سەر لە نوێ هەست بە شەرمەزاری دەکەم لەوەی کە دەستبەرداری کەرامەتی خۆم بووم. هەموو شتێکم شێواند و وێرانم کرد. نازانم چیم بەسەرهاتووە. دەبوایە هەر لە سەرەتاوە لەگەڵ ناجێدا هاوسەرگیریم بکردایە، چونکە ناچاری نەدەکردم لە بەرتیل خواردن و گەندەڵییەوە تێوە بگلێم. من قوربانی دەست لاوازی و خەیاڵە پووچەکانی خۆمم. جەسارەت ناکەم یەکسەر بگەڕێمەوە بۆ ماڵەوە، تا درەنگانی شەو لە دەرەوە دەمێنمەوە، لەبەرئەوەی ئەگەر حەلیمە بەم حاڵەوە بمبینێت و بزانێت تێکشکاوم، بە خراپ هەلەکە دەقۆزێتەوە. بەدەم ڕۆیشتنەوە شانم بەر شانی ئافرەتێک دەکەوێت کە جبەیەکی ڕەشی پۆشیوە. داوای لێبوردنی لێ دەکەم. ڕادەوەستێت. بەڵام باشە ئافرەتێکی گەنجی وەها بەم شەوە درەنگە لەم شەقامەدا چی دەکات؟ ئاوڕێکم لێدایەوە، لێم نزیک بۆوە وتی، ماندوو دیاریت، بۆ نایت لەگەڵمدا ببیت بە میوانم و چایەکت بۆ لێ بنێم؟ بێ سێ و دوو دوای کەوتم. ئەگەر بەزەیی پێمدا هاتبێتەوە، ئەوەیان هی بەدبەختیمە و لەوانەشە هی ئەوە بێت بەختم هەبێت. نازانم. خۆ گەر سۆزانییەک یان دزێکیش بێت، گرنگ نییە. ئەو پەڕی بیەوێ دۆلارەکانم لێ بسەنێت. بەڵام دێمەوە سەر خۆم. نا، ئەم پارانە هی منن. 20 ساڵ زەحمەتم کێشاوە تا چنگم کەوتوون. بەبێ ئەوەی هیچ قسەیەک لەگەڵ یەکدا بکەین، هەنگاوەکانمان خێرا کرد تا گەیشتینە بینایەکی کۆن. وتی، زۆر ورد مەبەرەوە. نیشتەجێکانی ئەم بینایە پیس و پۆخڵن و خۆڵ و خاشاکەکانیان فڕێ دەدەنە بەردەمی بیناکە. زۆربەیان لادێین و ڕێوڕەسمی ژیانی شار نازانن. هەندێکیان میز بە دیوارەکانیشدا دەکەن. قادرمەکانیش تاریکن، گڵۆپیان تیا نییە، چونکە هەموو جارێک کە گڵۆپی تازەیان بۆ دادەنێن دەیاندزن. ئاگات لە جانتاکەشت بێت، لەبەرئەوەی جاری وایە کوڕی مناڵ لەم تاریکیەدا خۆیان دەشارنەوە و پەلاماری جانتا دەدەن و دەیڕفێنن. بەبێ ئەوەی هیچ بڵێم بە قادرمەکاندا سەرکەوتم. بۆنێکی ناخۆش لەو شوێنە دێ. هات و هاواری ئەو ئەکتەرە میسڕیانەم دێتە گوێ کە لە زنجیرە دراماییەکاندا دەور دەبینن. کاتێ مناڵ بووین، سینەمای میسڕی سینەمایەکی سەرسوڕهێن بوو، بەڵام فیلمەکانی ئێستایان کە لە تەلەفزیۆندا پیشان دەدەن زۆر بێ کەڵکن. ئەکتەرەکان لە بری ئەوەی بە هێمنی دەوری خۆیان ببینن، دەیکەن بە قاو و قیژ و دەڵێی هیستریایەکی دەستەجەمعییە. هەر بۆیە مەڕاکیشیەکانیش ڕۆژ بە ڕۆژ چ بە ڕەفتار و چ بە گوفتار لاسایی ئەو ئەکتەرە میسڕیانە دەکەنەوە. بەڵام ئەم دیاردەیە وەکو پەتای لێهاتووە. ئەگەر دەسەڵاتم هەبوایە شێوەیەکی تازەی سانسۆڕم دەهێنایە ئاراوە. پەخشکردنی هەموو بەرنامەیەکی پڕ و پوچ و بێ ئاست قەدەغەیە. نا، ئەگەر دەسەڵاتم هەبوایە بە تەنها ڕێم بە پەخشکردنی ئەم زنجیرانە دەدا تا میلەت کاتی خۆیان پێوە بەسەر ببردایە. بە هەناسەبڕکێ گەیشتمە نهۆمی پێنجەم. لە خۆم پرسی باشە من چی دەکەم لێرە؟ دەرگاکەی کردەوە. پشیلەیەک فرتەی کرد و خۆی بە قاچی ئافرەتەکەوە نووسان. ئاخۆ ئەم ئافرەتە کێ بێت؟ کێ ناردبێتی؟ وازم لە پرسیارکردن هێنا و چاوم بە دەوروپشتمدا خشاند. دوو ژووری پاک و تەمیز و ڕێک و پێک، وێنەیەکی هونەرمەندی میسڕی محەمەد عەبدولوەهاب بە دیوارەکەوەیە. ئەوەم بە نیشانەیەک زانی بۆ زەوقێکی باش. هەر لای ئەو وێنەیەوە وێنەیەکی تر هەیە کە ئەم ئافرەتە تیایدا لە پەنا پیاوێکی شیکی بەتەمەندایە. ئەوە باوکمە. بە چەند ڕۆژێک دوای ئەو وێنەیە کۆچی دوایی کرد. بەرەو موباقەکە دوای کەوتم کە خەریکی چالێنان بوو. ڕادیۆیەکی لێ بوو کە لە هەمان کاتدا کاتژمێریش بوو. سەعات 11 و 10 خولەک بوو. سەیرێکی کاتژمێرەکەی خۆمم کرد سێ خولەک دوا کەوتبوو. کاتێک جبەکەی داکەند سەرنجم دا کە چەند لاوە. پێی وتم. بێگومان لە خۆت پرسیوە کە بۆچی داوام لێ کردیت لەگەڵمدا بێیت بۆ ماڵەوە. دەزانم ئەمە کارێکی عاقڵانە نەبوو. بگرە شێتانەش بوو. پێشتریش هەرگیز شتی وام نەکردووە. من خوێندکارم و بە تەنیا دەژیم، چونکە دایک و باوکم نەماون. من خۆم ئێواران لە نەخۆشخانەیەکدا پەرستارم. پزیشکی دەخوێنم و ناوبەناوی شت دەنووسم. هەر وەکو دەبینیت من زۆر سەرقاڵم. بەڵام لە هەمان کاتدا کەسێتییەکی سەیر و سەمەرەم هەیە و کەمێکیش لاپرەسەنم. دەشترسام بە تەنیا بێمەوە بۆ ماڵەوە، بۆیە ویستم ڕێگایەک بدۆزمەوە بە سەر ئەو ترسەی خۆمدا زاڵ بم. ئیتر کاتێ تۆم بینی، هەستم کرد تۆش وەکو من تەنیایت و باوەڕیشم وابوو کە کەسێک نیت بتەوێ ئازارم بدەیت. تۆ ئافرەتێکی نەرمونیانیت، بەڵام بێ دەربەستیت. دەزانم. بە ڕۆژ من لە زانکۆم. هەفتەی سێ ئێوارەش لە نەخۆشخانەم. بۆیە پێویستم بە هەوا گۆڕین هەیە. دوای ئەوەی چایەکەت خواردەوە دەگەڕێیتەوە بۆ ماڵەکەی خۆت. تۆ ئافرەتێکی سەرسوڕهێنەریت. من ئەوەم کە هەم. ناتوانم خۆم بە جۆرێکی تر پیشان بدەم. سوپاست دەکەم کە شانت پیاکێشام. ئەوە ڕێکەوت بوو. بەڵام پێم بڵێ تۆ بۆ ئەوەندە خەمباریت؟ من پیاوێکی بەختەوەر بووم، ئاسوودە بووم، هاوسەر و دوو کوڕم هەیە، لە فەرمانگەیەکیشدا کارمەندم، بەڵام لە پڕێکدا وەزعم لێ تێکچوو، هاوسەنگیم لەدەستدا، هەڵەیەکم کرد، بگرە گوناهێکم کرد و ئێستاش وا هەست دەکەم خەریکم بە دەستی خۆم ماڵ لە خۆم وێران دەکەم و دەبمە مایەی بەدبەختی بۆ خۆم. ئەمە حیکایەتێکی درێژە و نامەوێ سەرتی پێوە بیەشێنم. هەڵسا. تیشکی گڵۆپەکە دەموچاوی ڕووناک کردەوە. هەستم بە شتێکی سەیر کرد، وەک ئەوەی چاوێکی نەبێت. چاوی چەپی. بە نیگایەک ئەوەم بۆ دەرکەوت. چاوی چەپی ناجوڵێت. پێم ناخۆش بوو. هەستم کرد خۆیشی سەرنجی ئەوەی دا. بەڵێ، من بە تەنها چاوێکم ساخە. بە مناڵی چاوێکم لەدەست دا. هەر بۆیە ئەمڕۆش شانم بەر شانت کەوت. باشە، ئێستا کاتی ئەوە هاتووە بخەوم. ژمارەی تەلەفۆنێکت دەدەمێ. ئێواران کاتێک لە نەخۆشخانەم، دەتوانیت پەیوەندیم پێوە بکەیت. ئەگەر حەزت کرد قسەم لەگەڵدا بکەیت یان چایەک پێکەوە بخۆینەوە، من ناوم نادیەیە. سوپاسم کرد و ڕۆیشتم. لەسەر پلیکانە تاریکەکان ئەوەندەی نەمابوو ملم بشکێت. بیرم لە ڕاشکاوی ئەو ئافرەتە کردەوە و لە دڵی خۆمدا وتم، ئافرەتی مەڕاکیشی چەند سەیرن. باوەڕم بە هەموو قسەکانی کرد. کێ دەڵێت درۆزن نییە، یان ئافرەتێکی سەرەڕۆ و سەرکێشە؟ دیارە وایە. سەعات لە دوانزە لای داوە. دەگەڕێمەوە بۆ ماڵەوە. ئاخۆ سبەینێ کێ بە هانام دەگات و ئارامیم بۆ دەگەڕێنێتەوە؟ خوا، ئاسمان، ناجیە یان نادیە؟ بۆ بەیانی کاتێ خەریکی ڕیشتاشین بووم، لە ژێر هەر چاوێکمدا سێ چرچی تازە و لە پشتی گوێشمدا پەڵەیەکی سپی بچووک پەیدا بووبوو. پێشتر دەموچاوم نەدەگۆڕا. بەڵکو هەر وەکو خۆی دەمایەوە. بە تەنها کەمێک ماندوێتی یا خەمی لێ دەنیشت. بەڵام ئێستا هەست دەکەم مەعدەنەکەی من لەگەڵ ئەوانی تردا جیاوازە. حاجی حەمید بەردەوام دەموچاوی گەشاوەیە، بەڵام من ناتوانم گەندەڵ بم و لە هەمان کاتیشدا دەموچاوم چرچ و لۆچ نەبێت. زۆر بیری لێ دەکەمەوە و بۆ ئەم شتانە نەخوڵقاوم. هەمووی ئەوەندە نابێت حەلیمە لێی پرسیم شەو لە کوێ بووم. منیش لە بری ئەوەی بە زمانێکی ئارام ڕاستیەکەی پێ بڵێم، بە دەنگێکی بەرز کەوتمە حیکایەت هۆنینەوە. ئاخۆ دەموچاوم لە دەموچاوی کەسێک دەچێت دۆستی هەبێ؟ نەخێر. دەموچاوی پیاوێکی بەستەزمانە کە نازانێت چۆن خۆی لە مەکینەیەک ڕزگار بکات کە خەریکە دەیهاڕێت. ئەوەتانێ. مەکینەکە دەبینم بە ڕیتمێکی ڕێک لێم نزیک دەبێتەوە. جارێک بەدەست حاجی حەمیدەوەیە و جارێکی تر بەدەست سەبانەوە و جارێکیش بەدەست نادیەوەیە. بەڵام سیمایان ڕوون نییە. بەم حاڵەوە من چی بکەم؟ ناڵە و زاری بکەم؟ لە ئاوێنەکە دەپاڕێمەوە سیمایەکی ترم پیشان بدات. سیمای پیاوێکی ئابڕوومەند. سیمای ئەو پیاوەی کە بە درێژایی تەمەنم و پێشووتر هی من بوو. بەڵام تازە کار لە کار ترازابوو. هیچ گۆڕانکارییەک ناکرێ. وام لێ هاتووە نازانم ئەمڕۆ چ ڕۆژێکە. بەڵام ئەوە چ بایەخێکی هەیە؟ ئەمەوێ خۆم لەم دۆلارانە ڕزگار بکەم. دەچم دەیانگۆڕمەوە و ئیتر ئەوسا وا هەست دەکەم مووچەکانی خۆمە. مەسەلەکە وەهمە و هیچی تر. کاتێ دەیانکەم بە درهەم، لانیکەم وا هەست دەکەم بەشدارییەکم کردووە لەوەدا کە دراوی قورسم خستووەتە خەزێنەی دەوڵەتەوە. بەڵام ئاخۆ ئەمە بەسە بۆ ئەوەی گومانەکانم لەناو بەرێت؟ بەرەو بانقێک چووم کە پێشتر پێم تێنەخستبوو. لەبەرئەوەی ئەگەر بچوومایە بۆ ئەو بانقەی کە مامەڵەی لەگەڵدا دەکەم، ئەو ئەمین سندووقەی کە دەمناسێت دەکەوێتە گومان لێم. هۆڵەکەی گەورە و فێنکە و ئەندازەکاریی ساختومانەکەش دەگەڕێتەوە بۆ سەردەمی فەڕەنسییەکان. تا بڵێی ساختومانێکی گەورە و پتەوە. ئەمەش شتێکی سروشتییە، چونکە بینای بانق دەبێ وابێ. هەستم بە شەرم کرد و ترسام لەوەی ئازایەتی لەدەست بدەم و هەڵەیەک بکەم ئابڕۆم بچێ. کابرای پشت سندووقەکە دەموچاوی خرپنە و سمێڵیشی هەیە. جوڵەکانی زۆر میکانیکین. بروسکەئاسا پارەکانی ژمارد. لە ژێر شووشەکەوە و بەبێ ئەوەی سەیرم بکات فۆرمێکی دامێ تا پڕی بکەمەوە. هاتمە لاوە و بە وردی فۆرمەکەم خوێندەوە. بە فەرەنسی نووسراوە. دەمتوانی لە ڕێی زۆرزانییەوە داوای فۆرمێک بکەم کە بە عەرەبی نووسراوە یان بە هەردوو زمانەکە، بەڵام نەمکرد. لەناو ئەو زانیاریانەدا کە لە فۆرمەکەدا داوا کراوە، تۆمارکردنی ژمارەی ناسنامەی نیشتیمانییە. نووسیم، بۆ یەکەم جار. کابرای پشت سندووقەکە سەری هەڵبڕی و بۆ چەند چرکەیەک لێم ورد بووەوە و پاشان داوای ناسنامەکەی لێ کردم. لە ژێر شووشەکەوە دامێ. وەستام و چاوەڕێم کرد. هەڵسا. چووە ژوورەوە و پاشان گەڕایەوە. بڕیارم دا نیوەی پارەکە بگۆڕمەوە. لەبەرئەوەی لە پڕێکدا ئەوەم بیر کەوتەوە کە کوڕەکەم دەیەوێ بچێ بۆ ویلایەتە یەکگرتووەکان تا لەوێ زمانی ئینگلیزی بخوێنێ. منیش دەتوانم خەرجیەکەی بۆ دابین بکەم. دەڵێم ئەو پارەیەم لە هاوڕێیەکی مناڵیم بە قەرز وەرگرتووە کە لە ئەمریکا دەژی. ئەمین سندوقەکە بە هەمان خێرایی دۆلارەکانی ژمارد، بەڵام ناوبەناو ناچار دەبوو پەنجەی تەڕ بکات، چونکە کاغەزەکان پێکەوە نووسابوون. وتی، ئەم پارانە بەکار نەهاتوون. منیش وتم لەوانەیە. دەمویست پێی بڵێم با بەس بێت و چیتر بە چاوی گومانەوە سەیرم نەکات و تێبینی لە سەر هیچ نەدات و زوو درهەمەکانم بداتێ. بەڵام هیچم نەوت و هەر چاوەڕێ بووم. بەر لەوەی وەسڵی وەرگرتنی پارەکەم بداتێ لە ناونیشانەکەم ورد بووەوە. پاشان داوای ژمارەی تەلەفۆنی ئۆفیسەکەی کرد و منیش دامێ. داوای لێ کردم ژمارەکە دووبارە بکەمەوە و تۆماری کرد. سندوقدارەکە سەیری نەکردم. بەڵکو بڕی پارەکەی خوێندەوە و چەکمەجەیەکی گەورەی کردەوە و چەند سەفتەیەک پارەی 100 درهەمی و 200 درهەمی دەرهێنا. پارەکەم نەژمارد، ڕاستیەکەی لەو ساتەدا ئەو دەیژمارد. ویستم لەگەڵیدا بیژمێرم، بەڵام فریا نەکەوتم. پارەکەم خستە جانتاکەم و بە دڵێکی خۆش و بەدەم فیکە لێدانەوە لە بانقەکە چوومە دەرێ. ئاخ چ موسیبەتێکە! لە کوێ بیشارمەوە؟ بەڵام ئەی چۆنە ئەگەر بیاندەمەوە بە بەڕێز سەبان؟ نا. تازە حاڵەکەم هی ئەوە نییە پاشگەز ببمەوە. لە فەرمانگە شتێکی تازە لە ئارادا نییە، جگە لە شتە ڕۆتینییەکان. هەروەها لە بانقەکەشەوە تەلەفۆنێک بۆ فەرمانگە کرابوو بە مەبەستی دڵنیابوونەوە لە ژمارەی تەلەفۆنەکە و هیچی تر. حەزم کرد تەلەفۆنێک بۆ نادیە بکەم، بەڵام نا. وا چاکترە تا ئێوارە دان بە خۆمدا بگرم. نازانم ئاخۆ ناجیەش ڕێم پێ دەدات بیبینمەوە؟ لەگەڵ ئەمەشدا دەمەو ئێوارە هەوڵ دەدەم بیبینم. بڕیارم داوە وەزعی ماڵەوەش هێور بکەمەوە. هەر بۆیە نیوەی پارەکە دەدەم بە حەلیمە تا پشتێنێکی ئاڵتون بۆ خۆی بکڕێت. خوشکەکانی هەیانە. هەموو جارێکیش کە بۆ ئاهەنگی هاوسەرگیری دەچن دەیکات بە لوشکەلوشکی گریان و دەڵێت ژنی مێرددار هیچ نەبێ دەبێ پشتێنێکی ئاڵتونی هەبێت. ناشزانم ئاخۆ ئەو پارەیە بەشی دەکات یان نا، بەڵام بەڵێنی دەدەمێ کە دواتر باقیەکەشی بدەمێ. ئیتر بەمجۆرە دۆخەکە هێمن دەبێتەوە و لەوانەشە بتوانم شەو بچم بۆ لای ناجیە یان نادیە بەبێ ئەوەی ڕێم لێ بگرێت یان گومانم لێ بکات. بڕوا ناکەم سەبارەت بە سەرچاوەی پارەکەش پرسیارم لێ بکات، چونکە ئەو دەزانێت کە زۆربەی کارمەندان لە بەڕێکردنی کاری خەڵکدا نەرمی دەنوێنن و منیش وا فێربووم نەرم بم. نازانم بۆچی چەند هەفتەیەکە هەست بە دڵەڕاوکێ و نیگەرانی دەکەم؟ ژیان وا خەریکە بە دەممەوە پێدەکەنێت، تەنانەت حاجی حەمیدیش. گەرچی من حەزم لە پێکەنینەکەی ئەو نییە، کابرایەکی بێبار و دووڕووە و بە دەردی دایکم دەڵێت ورگی پڕە لە نانی حەرام، نەک هەر ورگی، بگرە سەری و دەستی و دەنگی و نیگاکانی و هەموو شتێکی. چاوە نابیناکەی ڕووخسارە جوان و دڵڕفێنەکەی نادیەم هاتەوە یاد. بەڕاستی زوڵمێکی گەورەیە. من دڵنیام هەرگیز حە حە تووشی بەڵایەکی لەم جۆرە نابێت. لەمەودوا هەر لە ڕووی گاڵتەوە ناوی دەنێم ئێچ ئێچ. چونکە ئەو لەو بڕوایەدایە کە لە ئەستێرە سینەماییەکانی ئەمریکا بەناوبانگتر و ناسراوترە. چ گاڵتەجاڕییەکە ئێچ ئێچ. ژیانێکی دووفاقانەی هەیە. من ئەمە دەزانم. بگرە لەو بڕوایەدام هاوسەرەکەشی دەیزانێت. بەڵام ئەو چاو لەمە دەپۆشێت. لەبەرئەوەی نوقمی پارە و دیاری کردووە و ئەویش دەچێت پشتێنی ئاڵتونی پێ دەکڕێت. خۆشەویستانی من لێرەدا هاتمە کۆتایی خوێندنەوەی بەشی حەوتەم. هاوڕێم بن بۆ بەشەکانی تر. خوێنەرانی ئەزیزی من سڵاوتان لێبێت لەگەڵم بن بۆ خوێندنەوەی بەشی هەشتەم لە ڕۆمانی پیاوێکی تێکشکاو لە پەڕە 131 کەمێک بیرهێنانەوە من ئەمە دەزانم بگرە لەو بڕوایەدام هاوسەرەکەشی دەیزانێت بەڵام ئەو چاو لەمە دەپۆشێت لەبەرئەوەی نوقمی پارە و دیاری کردووە و ئەویش دەچێت پشتێنی ئاڵتونی پێ دەکڕێت. ڕۆژێکیان خۆی پێی وتم کە ژنەکەی دوو پشتێنی ئاڵتونی هەیە، ئەمیش ئەوە بە سەرمایەگوزاری لە قەڵەم دەدات. تەنانەت گەر نرخی ئاڵتون بەرزیش نەبێتەوە، ئێچ ئێچ بە هاوبەشی لەگەڵ هاوڕێیەکیدا خانوویەکیان هەیە. ئەو هاوڕێی لەم گەندەڵتر و بەرتیلخۆرترە، ناوی تەیبییە و ئیشی کڕینی ئامێر و کەلوپەلە. بۆ یەکێک لە وەزارەتەکان دەچێت و دەستی کچی قوتابی سانەوی یان خوێندکاری زانکۆ دەبڕێت. ژیان بە دەمیانەوە پێدەکەنێت. کچ وەکو مێش تێیان دەوروکێن و ناوبەناویش لەو خانووەدا بەزمی شەوانە و عەیش و نۆش ساز دەکەن. چەند ڕۆژێک لەمەوبەر ئێچ ئێچ بۆ یەکێک لەو بەزمانەیان بانگێشتی کردم و وتی کاتی ئەوە هاتووە تۆش بێیتە ڕیزی کۆڕ و کۆبوونەوەکانمانەوە بە تایبەتی کە ئێستا دەوڵەمەندیش بوویت. من وەڵامم نەدایەوە. من تێناگەم ئەو چی دەکات وا بە هیچ جۆرێک هەست بە نیگەرانی و ئازاری ویژدان ناکات. ئەی باشە بۆ منیش ناتوانم وەگەو بم؟ چەندەها پرسیاری وا لە خۆم دەکەم. من دەزانم هەموو شتێک نرخی خۆی هەیە، ساتەکانی شەیدایی، چێژ وەرگرتن، بەختەوەری، فەرامۆشی، هەموو ئەو شتانە من نرخەکانیان دەدەم. بەڵام ڕۆژگارم قەرزە بە ماوەیەکی درێژخایەن دەدات بە ئێچ ئێچ و هاوڕێ بەرتیلخۆرەکانی، بۆیە نە بە خەیاڵیاندا دێت و نە کەسێک زۆریان بۆ دەهێنێت تا قەرزەکانیان بدەنەوە. لای ئێوارە لە دەرگای ماڵی ناجیەمدا دایکی لێی کردمەوە. فەرمووی لێ کردم و پاشان چایەکی بۆ هێنام. ناجیە تۆزێک پێشتر چوو بوو بۆ دوکانی بەقاڵێک. دایکی هەواڵی حەلیمە و دوو کوڕەکەمانی لێ پرسیم. دواتر چوو بۆ موبەقەکە و منی لە هۆڵەکەدا بە تەنیا جێهێشت. کاتێک گەڕایەوە وتی، دەبێ نانی ئێوارەمان لەگەڵدا بخۆیت. خواردنەکەمان شتێکی سادەیە بەڵام بەتامە. شڵەژام و نەمزانی بڵێم چی. چونکە کێ دەڵێت ناجیە حەز دەکات بمێنمەوە و نانی ئێوارەیان لەگەڵدا بخۆم. لەژێر لێوە بڵمە بڵمێک دەکەم و چاوم دەنوقێنم. کاتێک چاو دەکەمەوە سەیر دەکەم ناجیە لەبەردەممدا وەستاوە و زۆر بە ڕێزەوە بەخێرهاتنی کردم و بە فەڕەنسی پێی وتم بۆ ئەوەی دوێنێ داوای لێبوردنت لێ دەکەم چونکە زۆر توند بووم لەگەڵتدا. بارحاڵ ئەوە ژیانی خۆتە و خۆت لێی بەرپرسیاریت. بەڵام من مەخەرە ناو ئەو دونیای خۆتەوە. هەر کاتێک دێیت بۆ ئێرە من بەڕێزەوە پێشوازیت لێ دەکەم، بەڵام من نامەوێ بە هیچ جۆرێک تێکەڵ بە پارە و ماڵی حەرام بم. ئەوە پرەنسیپێکە لە ژیانمدا کە باوەڕم پێیەتی. هێشتا خەڵکانێک ماون لەم وڵاتەدا کە ڕێز لە پرەنسیپ و بیر و باوەڕ دەگرن. ڕاستە ژمارەی ئەو کەسانە کەمە و دەگمەنن، بەڵام بوونیان هەیە و نابێ هەوڵی گەندەڵکردنیان بدرێ. ئەگەر وڵاتەکەشمان ئومێدێکی بۆ پێشکەوتن تیا مابێت و ئابڕووێکی مابێت، لە سای ئەو کەسە دەگمەنانەوەیە. ئەوە بزانە کە مەراکیشیەکان هەموویان گەندەڵ نین. ئەمە ڕاستە. ئەگەر بەرتیل و گەندەڵی پەتاش بێت، یان وەکو خەباتگێڕێکی سۆشیالستی کۆن دەڵێت، ئەگەر گەندەڵی ئابڕووێکی هاوتەریبیش بێت، ئەوا مەرج نییە هەموو مەراکیشییەک تێوەی گلابێت. نە کاتەکە و نە شوێنەکەش گونجاو بوو تا سەبارەت بەو پەتایە بدوێین کە بە ڕواڵەت بۆ هەندێ لەوانەی تووشی دەبن سوودی خۆی هەیە. ناجیە تووڕەیە. من ئەگەر هەر لە بنەڕەتدا گەندەڵ بوومایە، یەکێک بوومایە لەوانەی کە بە شێوەیەکی سروشتی کاری گەندەڵی دەکەن، ئەوا ئەو گۆڕانە کتوپڕەم تیا بەدی نەدەکرا. هەر بۆیە بۆم دەرکەوت کە من بۆ ئەم جۆرە شتانە نەخوڵقاوم. لەبەردەمی ناجیەدا دانم بەم ڕاستیە دانا، بەڵام گوێی لێ نەگرتم. هەر بۆیە هەستم دەکرد قسە بۆ خۆم دەکەم، وەک ئەوەی هەر خۆم بم. تازە هەرچییەکم بکردایە نەمدەتوانی متمانە و ڕێزی بەدەست بێنمەوە. دەمتوانی تەلەفۆن بۆ نادیە بکەم، چونکە ڕەنگە هەڵسوکەوت لەگەڵ ئەودا ئاسانتر بێت، بەڵام لەو کاتەدا هیچ هەستێکی عاتیفیم بەرامبەر بەو نەبوو. هەر مەیلێک و هیچی تر. لە شولاریم دەهێنایەوە یادی خۆم، خەریک بوو حەزم لێ دەکرد. نەمدەزانی ئاخۆ حەزم لە ناجیەیە لە کاتێکدا بیر لە نادیە دەکەمەوە یان بە تەنها ئەوە حەزێکی ئاڵۆز و ناڕوون و بێ ئامانجە، وەک ئەو کاتانەی کە تەنیا هەر خۆمم و هەستی پێ دەکەم. ناجیە هەندێک کتێب و کەلوپەلی خستە ناو کیسێکی نایلۆنەوە و دایمێ و وتی، خوات لەگەڵ. دانم بە خۆمدا گرت و ڕۆیشتم. ئامادەی ئەوە بووم کەف و کوڵەکانم لەسەر جەستەی نادیەدا بمرکێنمەوە. بە جلی ماڵەوە چاوەڕێمە. بەبێ ئەوەی هیچ بڵێین باوەش بە یەکدا دەکەین و بەرەو پێخەفەکە دەچین. چاوم دەنوقێنم تا بڵێی جەستەی گەرم و گوڕە. بەدەم ماچەوە جلەکانمان داکەن. ڕووت و قووتین. سەیری چاوە نوقسانەکەی ناکەم. نابێ لەو کاتەدا بیر لەوە بکەمەوە لەو ساتەدا کە وروژاوم و ئامادە بووم سێکسی لەگەڵدا بکەم، بە سووکی پاڵێکی پێوە نام و هەڵسا و چوو کۆندۆمێکی هێنا. لەو کاتەدا سارد بوومەوە. هەوڵم دایەوە بەڵام بێ سوود بوو. من ڕانەهاتووم بە کۆندۆمەوە سێکس بکەم. شتێکی پۆشی و جگەرەیەکی کێشا و پاشان هاتەوە لامەوە ڕاکشایەوە. بە دەستی زۆر یاری لەگەڵ کردمەوە تا وروژامەوە. ئینجا بە دەست و پەنجە نەرمەکانی کۆندۆمەکەی بۆ دانامەوە. بۆ بەیانی چوومەوە بۆ ماڵەوە تا جلەکانم بگۆڕم. حەلیمە دەگریا وتی، دوێنێ ئێوارە دوو پیاو هاتوون بۆ ماڵمان و دڵنیایە کە پۆلیسن. چیترت کردووە نەگبەت؟ تۆ بەوەوە ناوەستیت ژن و مناڵەکانت پشتگوێ بخەیت و. خۆت فڕێ بدەیتە باوەشی سۆزانییەکانەوە؟ بەڵکو وەکو مناڵ خۆت تووشی کێشە دەکەیت و تێدەکەویت. من دڵنیام داوێکیان بۆ ناویتەتەوە و کەوتویتە تەڵەوە. ئەمە ئاخر و ئۆخرتە. هەر لە جاری یەکەمدا کە بڕیارت دا ببی بە پیاوێکی ڕاستەقینە، بەڵام چونکە ناشێیت تێکەوتیت. گوێ بگرە، ئەگەر فڕێیان دایتە زیندانەوە، پشت بە من نەبەستیت نان و زەیتۆنت بۆ بێنم. با ئەو سۆزانیانە بۆت بێنن کە دەچیت لایان دەکڕوزێیتەوە. هانێ بگرە، ئەو دوو پیاوەم نامەیەیان بۆ جێهێشتیت. دیارە داوات لێ دەکەن بچیت بۆ بنکەی پۆلیس. هەرچەند دەکەم بڕوا ناکەم. هەموو لەم وڵاتەدا سەر تاپا نوقمی گەندەڵین و کەس دەستگیر ناکرێ. کەچی هەرەوەندە مڕاد ئاغا ئاغا دەستپاکی ئاغا ئەخلاق شتێکی بچووکی وەرگرت، یەکسەر پۆلیس بۆی هاتە ماڵەوە. بە دەموچاوتدا دیارە پارەی حەرامت وەرگرتووە. دەڵێی لەسەر ناوچاوانت نووسراوە، ئای قوڕ بە سەرت نەگبەت! لێی گەڕام بە کەیفی خۆی قسە بکات. ڕێی تێناچێت ئەو دوو پیاوە پۆلیس بن و نامەکەشیان نامەیەکی ڕەسمی نییە. چونکە ناوی وەزارەتی ناوخۆی لەسەر نییە، کاغەزێکی سپی تیایە، لەسەری نووسراوە سەردانت دەکەینەوە. جا با دوو جار و سێ جاری تریش سەردانم بکەنەوە، چی هەیە تا لێی بترسم؟ ئێچ ئێچ ملیۆنەهای دزیوە و کەسیش لە گوڵ کاڵتری پێ ناڵێت، خۆیشی هەر بە خەیاڵیدا نایەت. بەڕێوەبەرەکەمان ئەوەندە نابێت خانوویەکی بە دوو ملیار کڕیوە، هەرگیز مووچەکەشی هی ئەوەندە نییە بتوانێ خانوویەکی وای پێ بکڕێت. بەهەرحاڵ ئەگەر قەرار بێ گەندەڵی قەڵاچۆ بکرێت، دەبێ لە گەورەکانەوە دەست پێ بکەین، ئەوانەی بە بەر چاوی عالەمەوە و لە شەو و ڕۆژێکدا بوون بە ملیاردێر. هەموو خەڵک ئەمە دەزانن و کەسیش تا ئێستا هیچی بەرامبەر نەکردوون و ترسیشیان نییە، هیچ لە ئارادا نییە. بێباکن و یەک زەڕە هەست بە نیگەرانی ناکەن. ئیتر قابیلە ئێستا بێن و لەسەر چەند هەزار درهەمێک سزای من بدەن؟ نا. هەبێ و نەبێ هەردووکیان هاوڕێی ئێچ ئێچن و دیارە کارێکی زۆر تایبەتیان هەیە و ناکرێ لە فەرمانگە باسی لێ بکرێ. هەر بۆیە وایان پێ باش بووە بێن و لە ماڵەوە بمبینن. هەقیانە. منیش لێیان تێدەگەم. بە تاکسییەک چووم بۆ فەرمانگە. چایچیەکە بە بەزەییەوە سەیری کردم. وەک ئەوەی بە سێدارەدان مەحکوم بم. بە نەزاکەت بوو لەگەڵمدا. بەڵام ئێچ ئێچ ڕوو گرژ و مۆن بوو. لێم نزیک بۆوە و جدیەتیەکی دا بە ڕوخساری خۆی وەک ئەوەی بیەوێ هەواڵێکی ناخۆشم بداتێ. دوێنێ دوانیوەڕۆ دوو پیاو هاتن بۆ ئێرە، نەمدەناسین، نەیانوت کێن، ئەمڕۆش دێنەوە، هیوادارم بە هەڵە بۆ ئێرە هاتبن. بارحاڵ لە کاتی ڕوودانی هەر ڕووداوێک یان کێشەیەکدا دەتوانیت پشت بە من ببەستی، بەڵام دەبێ وریا بیت و هیچ نەدرکێنیت. ئەگەر دەستگیریش کرایت قسە لەگەڵ کابرایەکدا دەکەم کە پلەوپایەی بەرزە و حاکمێک دەناسێت و دەتوانێت لە کێشەکە ڕزگارت بکا. خۆ گەر پێویستی بە پارەش کرد ئەوا بە چەند هەزار درهەمێک چارەسەری دەکەین. جگە لەوە من هەندێ زانیاریم دەستکەوتووە ئەگەر کارمەندێکی دەوڵەت بە بەرتیلەوە بگیرێ ئەوا سێ ساڵ زیندانی دەکرێ، بەڵام بەر لەوە دەبێ بەڵگە لەسەر بەرتیل خواردنەکە هەبێ. ئەمەش لە دوو ڕێگاوە دەبێت. یەکەمیان ئەوەیە کە خۆت دانی پێدا بنێیت، دووەمیشیان ئەوەیە کە داوێکیان بۆ نابیتەوە و کەوتبیتە داوەکەوە و بە تۆمەتەکەوە گیرابیت. ئەم گریمانەیەی دووەمیان دوورە، دەمێنێتەوە گریمانەی یەکەم، ئەمەشیان کەوتۆتە سەر خۆت کە دەبێ نکۆڵی لە هەموو شتێک بکەیت. جگە لەوە تۆ هیچ نیشانەیەکی دەوڵەمەندیت پێوە دیار نییە، ئیتر پێویست بە ترس ناکا. تۆ تەنانەت ئۆتۆمبێلیشت نییە. لەبەرئەوە خاترجەم بە. منیش تا لە توانامدا بێت یارمەتی دەدەم و هاوڕێی دڵسۆزتم، هیواداریشم هەروا سەیرم بکەیت. من شایەتی لەسەر دەستپاکیت دەدەم، هەروەها لەسەر ڕەوشت بەرزی و دڵسۆزیت لە کارەکانتدا و بە کورتی کە بنیادەمێکی ساغ و سەرڕاستیت. سوپاسی ئەو یارمەتییە دەکەم، بەڵام سەبارەت بە هاوڕێیەتی بەلای منەوە شتێکی بەهادار و دانسقە و دەگمەنە. من بە تەنها هاوڕێیەکم هەیە، ئەویش لە تەنجەیە. بەڵام ئەگەر بۆنی ئەوە بکات کە من وەکو دەوترێ کابرایەکی نەرمم، ئەوا لەمەو دوا هەر مەرحەباشم ناکات. ئەو تا بڵێی کەسێکی بێگەرد و پاکە و ئەگەر گومانێکی وا لەسەر من هەبێت، ئەو ئەمە بە خیانەت دەزانێت لە هاوڕێیەتیەکەمان. ئێستاش کە تۆ باوەڕت وایە کەس گومانم لێ ناکات و کەس ناتوانێت تۆمەتێک بداتە پاڵم، ئەوا دەتوانم ئارام و خاترجەم بم و یان هیچی نەبێت هەوڵ دەدەم وابم. ئێچ ئێچ سەرقاڵی خوێندنەوەی ڕۆژنامە بوو. بە وردی بەسەرهاتی ئەو ئەفسەرە مخابراتانەی دەخوێندەوە کە دەستدرێژی کردۆتە سەر زیاتر لە 500 ئافرەت. جنێو دەدات و هەرچی بە دەمیدا دێت دەیڵێت و ناتوانێت توڕەیی خۆی جڵەو بکات. حوکمی لە سێدارەدانیان بۆ دەرکردووە. هەرەوەندە؟ بەڵام پێویستە نرخی تاوانەکانی بدات. ئەشکەنجە بدرێ تا شێت دەبێ. لەبەرئەوەی مردن بۆ ئەو وەکو خەوێکی ئێجگاری وایە. ئەو شایەنی لەوە زیاترە. ئەو شەوە سەت جار لەسەر یەک هەمان خەونم بینیەوە. لە سەربانێکی زۆر بەرز ڕاوەستاوم. هەموو بە پەیژەیەکدا دەچنە خوارەوە. باوکم، براکەم، دراوسێکەمان. بەڵام من لە شوێنی خۆمدا چەقیوم و لە ترسا جام بووم. کاتێکیش دەمەوێ لە پەیژەکە نزیک ببمەوە، بۆم دەردەکەوێ کە دەستێکی نادیار پەیژەکە لادەدات. ئیتر منیش دەچمەوە دۆخەکەی پێشووم و سەر لە نوێ چاوەڕێ دەکەمەوە. لە خەونەکەدا چواردەورم تاریکە و خەونەکەش هەر دووبارە دەبێتەوە. خۆشبەختانە میزم دێت و بە ئاگا دێمەوە. ئەگینا دەبوایە تا بەیانی لەو دۆخەدا بوومایە. ئێچ ئێچ نەک هەر بۆ پەڕی ئارامی دەخەوێت، بەڵکو هەرگیز کابوس و خەونی ناخۆش نابینێت. ئەو باس لەوە دەکات چۆن ئەو مۆڵەتەی وەریگرتووە لەگەڵ هاوڕێکانیدا لە ئەغادیر بردویانەتە سەر. دەچن بۆ ئەوێ و لەوێ یاری کاغەز دەکەن و شەویش لەگەڵ کچی جواندا دەبەنە سەر. هەندێ وێنەی پیشاندام کە لە دوا گەشتیاندا لەوێ گرتویانە. هەڵبەتە ئەم وێنەکانی لێرە لە ژوورەکەیدا شاردۆتەوە. چونکە هاوسەرەکەی هەرگیز نایەت بۆ ئێرە و بگرە تەلەفۆنیشی بۆ ناکات بەڵام ناوبەناو کچە گەورەکەی دێت بۆ لای کچەکەی تا بڵێی شۆخە ئەمیش بەردەوام ترسی لێ هەیە کاتێ ئێرە جێ دەهێڵێت لە پەنجەرەکەوە چاودێری دەکات تا دڵنیا بێت لەوەی کە لەگەڵ پیاوێکدا نییە دەیەوێ بەشی بدات منیش بۆ ئەوەی سەر و دڵی بگرم دەڵێم کچەکەت هێشتا مناڵە و خوێندنی تەواو نەکردووە. بەڵام ئەو وەکو هەموو باوکێکی چەشنی خۆی دەچێتە ناو باسەکەوە و دەڵێت من لە پاکێتی و ئابڕووی ئەو بەرپرسیارم. کچێک بەو جوانییە هەموو گیانی کێشەیە و مایەی نیگەرانی و دەردەسەرییە. پیاوانی ئەم وڵاتە زۆر بێ شەرمانە و بێ ئابڕووانە سادەیی و پاکێتی کچی مناڵ ئیستیغلال دەکەن. ئەوەندە بەسە بچیتە بەردەمی سانەوییەکی کچان تا ببینیت چۆن ئۆتۆمبێلی مارسیدس ڕیز بوون و ژمارەیان لە قوتابیەکان زیاترە. ژمارەی ئەو کچانەش زۆرن کە زۆر بە ئاسانی لەگەڵ ئەو پیاوانەدا دەڕۆن کە بە باوکیان دەشێن. ئەمەیە موسیبەت. منیش ئەمەم پێ قبوڵ ناکرێ. من کچی خۆم باش دەناسم و دەزانم چەند قورس و سەنگینە. بەڵام هاوڕێکانی ناناسم. ئەمەش سەرچاوەی نیگەرانی منە. توڕە و نیگەرانە. بەڵام ئەوەی سەیرە و مایەی سەرسوڕمانە ئەوەیە کە خۆی ناخاتە ڕیزی ئەو پیاوە بێ ئابڕووانەوە کە ئیستیغلالی کچانی پاک و سادە دەکەن. ویستم هێوری بکەمەوە بەوەی منیش وتم کە کچەکەی قورس و سەنگینە، بەڵام لە ڕاستیدا باوەڕم بەو قسەیەی خۆم نەبوو، لەبەرئەوەی کە باوکی پشتی تێکردین. بە شێوەی سەیرکردنەکەیدا تێیگەیاندم کە ئەو کچە سادە نییە و دیارە دەزانێت چۆن باوکی خۆی فریو بدات. من دڵنیام لە یارێک زیاتری هەیە و لای باوکیشی خۆی بە مناڵێکی سادە پیشان دەدات. ئەمە دواجار شوو بە گەنجێکی دەوڵەمەند و قۆزیش دەکات، وەکو ئەوەی لە چیرۆکەکانی دڵداریدا دەیبینین. جگە لەوە قەراغی گۆڤاری نۆس دیۆکس ئێمە هەردووکمان لە جانتایەکەوە هاتبووە دەرێ و بە سەروسیمایدا دیارە کچێکە حەز لە کات بەسەربردن و خۆشگوزەرانی دەکات و ئێچ ئێچ ناهەقی نییە گومانی لێ بکات. نایشارمەوە. پێم خراپ نییە نیگەرانە. هەر کەسە و دەبێ مەراقێکی هەبێت. منیش تا بێت مەراقم زیاتر دەبێت. ئەوەتانێ ئەمەشی چووە سەر. نازانم ئەم دوو کابرایە بە دوامدا دەگەڕێن. چییان لێم دەوێت؟ ئەگەر پۆلیس بوونایە دەبوایە کاغەزێکی ڕەسمییان لە بنکەکەوە پێ بوایە. کاتی خۆی کە خاوەنی ئاپارتمانەکەمان شکاتی لێ کردین و ویستی دەرمان بکات، کاغەزێکی لەو جۆرەیان کردە سەرم. گەرچی مانگانە لە کاتی خۆیدا کرێکەم بۆ دەبرد و بەبێ ئەوەی وەسڵێکیشی لێ وەربگرم. ئەمەش یەکێک بوو لەو بەسەرهاتانەی تر کە نیهاد پیسی مرۆڤی پیشاندام. لە کاتێکدا من متمانەم بەو پیاوە هەبوو، کەچی ئەو داوی بۆ دەنامەوە. چووبوو بەرتیلی دابوو بە حاکمەکە تا کەیسەکە پێش بخات. حاکمەکەش فەرمانی بۆ پۆلیس ناردبوو، ئەوانیش بۆ من. بەڵام من خۆشبەختانە دە شایەتم کۆکردەوە و ئیتر دەعواکەی پووچەڵ بۆوە. ئیتر لەو ڕۆژەوە کرێکە بە حەواڵە دەنێرم و وەسڵەکەی وەردەگرم. کەواتە ئەمانەی بەدوای مندا دەگەڕێن پۆلیس نین. مەگەر ئەو مەفرەزە تایبەتیە بن کە داواکاری گشتی دروستی کردووە و پێی دەڵێن مەفرەزەی قەلاچۆکردنی گەندەڵی. ئەم مەفرەزەیەش تا ئێستا هیچ کارێکی ئەنجام نەداوە. ئیتر دەترسم لە بەختە ڕەشەکەی من دەست بە کار بکەن و دڵنیاشم کە بە من دەست پێ دەکەن. بیرم لە کەریمە و لە پاشەڕۆژی کردەوە. ئەو نەبۆتە مایەی نیگەرانی بۆ من، بەڵکو بە پێچەوانەوە، ئەوە منم کە بوومەتە مایەی نیگەرانی بۆ ئەو. ئامادەبوونی بەردەوامم لە ماڵەوە و شەڕ و دەنگەدەنگەکانی نێوان من و دایکی و بەتایبەتیش ئەم گۆڕانکاریانەی کە هێشتا نەمتوانیوە بەسەریاندا زاڵ بم، بێگومان لە هەموو ئەم شتانە نیگەران و بێتاقەتە، بەڵام بێدەنگە و هیچ ناڵێ. بڕیارم داوە ئەم ئێوارەیە ڕاستەوخۆ بچمەوە بۆ ماڵەوە و ماوەیەکی بۆ تەرخان بکەم. بەڕێوەبەر بۆ کۆبوونەوە بانگی کردوین. ئێچ ئێچ بۆین باخەکەی ڕێک دەکاتەوە و شانەیەک بە قژی دادەیەنێت و دەست دەداتە جانتاکەی و ئینجا بە من دەڵێت من بەدوای تۆدا دێم سەرۆک. پێشی کەوتم. لێم نزیک دەبێتەوە و بە گوێمدا دەچرپێنێت گومانم لە بەڕێوەبەرە. هەست دەکەم دەوروخولی کچەکەمی داوە. ڕۆژێکیان مارسیدسەکەیم لە بەردەمی سانەویەکەیاندا بینی. ئیش و کاری ئەوەیە دوای کچی مناڵی خوار 20 ساڵ بکەوێت. کاتێکیش چووینە ژووری بەڕێوەبەر ئێچ ئێچ بەو پەڕی ڕێزەوە سڵاوی لێ کرد و ئەحواڵ پرسی لەگەڵدا کرد. ئێمە یەکەم کەس بووین کە چووبووین بۆ لای. بەڕێوەبەر هەواڵی مناڵەکانمانی پرسی. لەو کاتەدا ئێچ ئێچ بە مەغزاوە سەیرێکی کردم. ئینجا بەڕێوەبەر تەمەنی کچەکەمی لێ پرسیم. قوربان تەمەنی 13 ساڵە. خوا بیپارێزێت و لە بەڵا و موسیبەت بەدوور بێ. بەڕاستی ڕۆژگارێکی خراپ تێکەوتوین. ئەوەی پێی دەوترێ ڕەوشت نەماوە. وا چاکترە هەر کوڕت هەبێ. من بەش بە حاڵی خۆم حەز ناکەم باوکی کچێک بم تەمەنی لە نێوان شانزە و 20 ساڵاندا بێت. کچەکانم هەموویان شوویان کردووە. شکور ئێستا باپیرەم و چیتر خەمی ڕەوشتی کچەکانمم نییە. هەر کێشەیەکیان هەبێ لە ئەستۆی مێردەکانیاندایە. کۆبوونەوەیەکی ئاساییە و شتێکی تایبەتی تیا نییە. ڕۆتینێکە و هیچی تر. باسی ئەو پڕۆژانەی دەکات کە پێشکەشمان کراون. هەروەها بڕی تێچوونیان. پاشان وانەیەکی کورتمان دەربارەی ئەخلاق پێ دەڵێتەوە. ئیتر من بەدەم قسەکانی ئەوەوە خەیاڵ دەمباتەوە و بەتەنها بە گوێ لەوێم. ئەمجارە خەیاڵم زۆر دووری نەبردم. چووم بۆ قوتابخانەی کچەکەم. لە پۆلەکەیدا دادەنیشم و چاودێری دەکەم تا بڵێی چالاک و زیرەک و وریایە و حەز بە فێربوون و زانینی زیاتر دەکات. سەیرم کرد لە پۆلدا کراوەترە وەک لە ماڵەوە. لە دڵی خۆمدا وتم پێویستە هەموو ئەوانەی کوڕ و کچی قوتابییان هەیە بچن بۆ قوتابخانەکانیان و بەبێ ئەوەی مناڵەکانیان هەستیان پێ بکەن چاودێریان بکەن. ئیتر نازانم خەیاڵم دەیویست ورەم بەرز بکاتەوە یان چی. ئەی بۆ نا؟ بریا ئێستا دەمتوانی لە شەقەی باڵ بدەم و وەک چۆلەکەیەک لەسەر لقی دارێک دەگیرسامەوە و ناجیەم لە قوتابخانەکەیدا دەبینی. یان وەختێ لە ماڵەوە بە تەنیایە. من ئێستاش نازانم ئاخۆ خۆشم دەوێت یان تەنها مەیلێکی سێکسیم بەرامبەری هەیە و هیچی تر. ناتوانم ئەوە بێنمەوە بەرچاوم کە ژیانی هاوسەرێتی لەگەڵدا پێک بێنم. ئەوەی سەیرە من هەر خۆم حەزم بە ژیانی هاوسەرێتیش نەبووە. ژنهێنانەکەشم زیاتر ڕێکەوت ڕۆڵی تیا بوو نەک دڵداری. حەلیمەم خۆش دەویست، بەڵام هەر ئەوەندە دایکیم ناسی، زانیم خۆی هەڵدەقورتێنێتە ناو ژیانمەوە و خۆشەویستییەکەشمان وێران دەکات. حەلیمەش لە نێوان من و کەسوکارەکەیدا بەردەوام لایەنی ئەوانی دەگرت. ئیتر وردە وردە خۆشەویستی لە نێوان من و ئەودا ڕووی لە کزی کرد و بگرە لەبری ئەوە هەستکردن بە بێزارییەکی شاراوەی پشت کاروبارەکانی ژیانی ڕۆژانە جێی گرتەوە و هەروەها بەردەوام کەشێکی غەمگین باڵی بەسەر ماڵەکەماندا کێشاوە. لە ئێستادا ئەوەی مێشکمی داگیر کردووە و بە پلەی یەکەم بەلامەوە گرنگە پاشەڕۆژی مناڵەکانمە، چونکە هەست دەکەم تازە ژیانی خۆم تەواوە و وزەی پێویستم بۆ تەقەلا و تێکۆشان تیا نەماوە. دەبوایە لەگەڵ ناجێدا بەرخوردێکی وردترم هەبوایە، بەڵام زوو تەسلیم بووم و بەرگریم لە خۆم نەکرد. دەبێ دان بەوەدا بنێم کە قەناعەتم بە کارەکانی ئەم دواییەی خۆم نییە و شانازییان پێوە ناکەم. من کەوتبوومە ژێر کۆمەڵێک گوشاری ژیانەوە و نەمدەزانی چی بکەم و چۆن هەڵسوکەوت بکەم. دووبارە بیر لەو دوو پیاوە دەکەمەوە کە بە دوامدا دەگەڕێن. بەڕاستی بەرگەی ئەوە ناگرم بێن بمگرن، چونکە من باش ئەوە دەزانم هەر ئەوەندە پێت چووە ئەو دیوی دەرگای بنکەی پۆلیسەوە، ئیتر ئەوەی پێی دەڵێن یاسا نامێنێت. یاسا خۆی هەیە، بەڵام هەر لەسەر کاغەز و هیچی تر، لەبەرئەوەی عەقڵیەتی پۆلیس نەگۆڕاوە و وەکو خۆیەتی. لە پێشدا هەڵسوکەوتێکی خراپت لەگەڵدا دەکەن. ئینجا دەڵێن فەرموو قسە بکە. شتێکە هەموو جارێک ڕوو دەدات. هەڵبەتە مەبەستم لەو تاوانانەیە کە مۆرێکی سیاسییان نییە. ڕێکخراوەکانی مافی مرۆڤ ماوەی گرتنیان بۆ 48 سەعات کەم کردۆتەوە. بەڵام کێ دەتوانێ عەقڵیەت بگۆڕێ؟ لە پڕێکدا پرسیارێک لە مێشکمدا قوت دەبێتەوە، ئاخۆ بەرتیل خواردن تاوانێکە دژ بە مافی گشتی یان تاوانێکی سیاسییە؟ ئاخۆ وەرگرتنی بەرتیل بۆ پێشخستنی دۆسیەیەک بە کارێکی سیاسی دەژمێردرێ؟ وردە وردە هەست بە ترس دەکەم. پێچ بە گەدەمدا دێت و گرژ دەبێت. سوڕی خوێنم تاوێک خێرا دەبێت و تاوێک هێواش دەبێتەوە. ناوچەوانم عارەق دەکاتەوە. دەیسڕم. بەڕێوەبەرەکە سەرنجی ئەوەی دا. چونکە سەیری دەکردم. لێی پرسیم ئاخۆ سەلامەتم؟ منیش دڵنیام کردەوە. هەواکە گەرمە. بنیادەمیش کە دەترسێت گەرمای دەبێت. منیش هەرگیز ئازا نەبووم. لەوانەیە هۆی ئەمەش ئەو ئامۆژگاریەی باوکم بێت کە هەمیشە دەیوت ئەوەی بترسێت ڕزگاری دەبێت. پاشان وتەیەکی پێخەمبەری دەوتەوە کە ئەمە بوو، خیر الامور الاوسطها. لە هیچ شتێکدا حەزی لە توندڕەوی نەبووە. ئەو دەیزانی کە ژیان بە خواست و ویستی مرۆڤ بەڕێوە ناچێت. هەر بۆیە تا بڵێی هێمن بوو. ڕاستیەکەی ئەوەیە کە هەر ئەو نەبوونی جەسارەتە و ئەو ترسە ببووە مایەی ئەوەی پیاوێکی ئابڕوومەند بێت. منیش چوومەتەوە سەر ئەو. لەبەرئەوەی تا ئەو دواییەش کە هیچ بەرتیلێکم قبوڵ نەدەکرد، هۆیەکەی بۆ ئەوە دەگەڕایەوە. دەشترسام پێوەی بگیرێم. بەڵام دواتر بنیادەم ویژدانی خۆی قایل دەکات و لافی ئەوە لێ دەدات کە پاکێتی بەشێکە لە بوونی و ئیتر پرەنسیپ و یاسا و مەرجەکان دەبەزێنێت. کاتێ چووینەوە ئۆفیسەکەی خۆمان، چایچیەکە چای بۆ هێناین. یەکەم قوم دەپەڕێتە قوڕگم و خەریکم بخنکێم. هەمووی هی هەستیاری زیاد لە پێویستمە. هەست دەکەم باش نیم. ئیرەیی بە هەموو ئەوانە دەبەم کە دەدزن و درۆ دەکەن و خیانەت دەکەن و کەچی تەندروستیشیان زۆر باشە. ئێچ ئێچ ئامۆژگاریم دەکات مۆڵەتێکی نەخۆشی وەربگرم. بەڵام من ناچم بۆ لای دکتۆر تا پێی بڵێم دکتۆر نەخۆشی ترس و ویژدانم هەیە. مەگەر بچم بۆ لای پزیشکێکی دەروونی چونکە ئەو گوێم لێ دەگرێت و ڕەنگە چارەسەریشم بکات. خۆ ئامادە دەکەم بچم بۆ لای پزیشکێک کە هاوڕێی ئێچ ئێچە و بەردەوام پێکەوە یاری کاغەز دەکەن و بێگومان ئەو نیشانەکانی ئەم نەخۆشیە دەناسێتەوە، واتە نیشانەکانی نەخۆشی بەرتیلخۆرێکی تازەکار. وا چاکترە بڕۆم و لەم خۆ ئازاردان و بە سوک سەیرکردنەی خۆم و بیرکردنەوە لە بەڵا و کارەساتە ڕزگارم بێت. دکتۆرەکە پێی وتم من کەسێکی زۆر هەستیار و شەرمنم. هەر بۆیە حەبی هێمنکەرەوەی بۆ نووسیم. ئیتر لەو کاتەوە خەوم باش بووە. بەڵام بەیانیان کە لە خەو هەڵدەستم هەست دەکەم شەکەتم. بۆ شەرمنیەکەشم ئەوە حاڵەتێکە زۆر دەمێکە لەگەڵمدایە و تەواو بێتاقەتی کردووم، ورد و خاشی کردووم. هەست دەکەم ئەم نەفرەتە دەمێکە بەدوامەوەیە و ئازارم دەدات. وەختێ لە قوتابخانە بووم و کاتێ خانمە مامۆستاکەمان سەیری دەکردم لە شەرمانا سوور هەڵەگەڕام. تا تەمەنم بوو بە 20 ساڵیش تەوقەم لەگەڵ کەسدا نەدەکرد لەبەرئەوەی ناولەپی دەستم عارەقی دەکردەوە. دوای ئەوەی یەکەم مناڵمان بوو کەمێک متمانەم بە خۆم پەیدا کردەوە و تا ڕادەیەک بەسەر ئەو نەخۆشیەدا زاڵ بووم. بەڵام کە بە قەیرانێکدا تێپەڕم بە شێوەیەکی خراپتر تووشی ئەو حاڵەتە دەبمەوە. باشە ئەگەر لە بنکەی پۆلیسەوە داوام بکەن چی لەبەر بکەم؟ بە هەمووی دوو قات و پێنج کراسم هەیە. ئەگەر قاتە سورمە یەکەم لەبەر بکەم دەڵێن دیارە ڕقی لە ژارانە. خۆ گەر شتێکی ساکاریش بپۆشم ئەوا دەڵێن بە ئەنقەست وای کردووە تا وا لە خەڵک بگەیەنێت کە کارمەندێکی بچووکە و مووچەکەشی هیچ نییە. لێرە ڕواڵەت گرنگی خۆی هەیە. لەم وڵاتەدا ڕووکەش زۆر گرنگە، بەڵام بەردەوامیش نا. بارحاڵ لێرە خەڵک حەز بە ساکاری و سادەیی ناکەن. ئەگەر بتەوێ خەڵکانێکی سادە ببینیت مەگەر بچیت بۆ لادێکان. ئەوان ئێستەش میوان دۆست و دەست و دڵ کراوەن تەنانەت گەر هەژاریش بن. خوێنەرانی ئازیزی من لێرەدا هاتمە کۆتایی خوێندنەوەی بەشی هەشتەم، هاوڕێم بن بۆ بەشەکانی تر. خۆشەویستانی من جارێکی تر سڵاوتان لێبێت لەگەڵم بن بۆ خوێندنەوەی بەشی نۆ لە ڕۆمانی پیاوێکی تێکشکاو لاپەڕە 147 کەمێک بیرهێنانەوە. لێرە ڕواڵەت گرنگی خۆی هەیە. لەم وڵاتەدا ڕووکەش زۆر گرنگە، بەڵام بەردەوامیش نا. بارحاڵ، لێرە خەڵک حەز بە ساکاری و سادەیی ناکەن. ئەگەر بتەوێ خەڵکانێکی سادە ببینیت، مەگەر بچیت بۆ لادێکان. ئەوان ئێستەش میواندۆست و دەست و دڵ کراوەن، تەنانەت گەر هەژاریش بن. بەڵام خەڵکی شار تا دەوڵەمەندتر بن، گیرتر و بە قسە و باستر دەبن. هەر بۆ نموونەش خەسووم دەڵێی ئامێری حسابی لە چاودایە. سەیرە! پەڵە سپییەکەی پشتگوێم گەورەتر بووە. دەستی لێ دەدەم. بەڵام هەست بە هیچ ناکەم. سەیری گوێیەکەی ترم دەکەم. پەڵەیەکی سپی تریش لەوێدا پەیدا بووە. دیارە جگەرم نەخۆشە. باشە بۆ؟ خۆ من نە ئەوەندە مەشروب دەخۆمەوە و نە حەزیشم لە شوکولاتەیە و زۆر خۆشم دەپارێزم. بەڵام بێسوودە. ئەوانەی زیاتر خۆیان دەپارێزن تووشی گیروگرفتی زیاتر دەبن. بەڵام ئەوانەی گوێ نادەنێ تەندروستیان باشترە و تووشی هیچ نابن و لە گیروگرفتیش دوورن. ئەوە دەردەسەرییە لەوان ڕادەکات و هەراسانیان ناکات. وا چاکە خۆم پیشانی دکتۆرێکی پسپۆڕ لە نەخۆشیەکانی جگەردا بدەم. هەرچەندە ئەمەشیان هەر پێویستی بە واسیتەکردنە. ئەوەتا هەر بە بیرکردنەوە لێی لە لای ڕاستی سکم و لە ئاستی جگەرمدا هەست بە ئازار دەکەم. نا، من نەخۆش نیم و ئەو پەڵە زیپکانەش هی نیگەرانی و خەفەت خواردنە، تا بێت ژمارەی پەڵە سپیەکانی سەر پێستم زیاد دەکات. دیارە پارەی حەرام دەبێتە هۆی پەڵەی سەر پێست، تا وام لێدێت بەڵەک دەبم و ئەوکات پێویست ناکات پۆلیس لێم بپێچنەوە. ئەوەندە بەسە جلەکانم دابکەنم و سەیری لەشم بکەن و بۆیان دەربکەوێ کە من بە بەرتیل حەساسیەتم هەیە. هەرچەندە ئەمە شتێکی زۆر مەنتیقی نییە. چونکە گەر وابوایە دەبوو ژمارەیەکی زۆری خەڵکی ئەم وڵاتە تووشی بەڵەکی ببوونایە و ئەوساش ناچار دەبووین تەنانەت ناوی وڵاتەکە و ناوی ئەو ناوچەیەش بگۆڕین کە وڵاتەکەی تێکەوتووە. کە بە شەقامەکاندا دەڕۆیشتم چاوم بۆ یەکێک دەگێڕا کە تووشی ئەو نەخۆشیەی من بووبێت. حەزم دەکرد داوا لە ئێچ ئێچ بکەم کراسەکەی دابکەنێت، چونکە گەر وابێت دەبێ ئەو هەموو گیانی پەڵەی سپی بێت. لەوانەشە بیەوێ بۆیەی لێ بدات. باشە تۆ بڵێی دەمامک نەپۆشێت؟ یان کرێم و پۆدرە لە دەم و چاوی نەدات؟ من ناوێرم زۆر لێی نزیک ببمەوە تا بە وردی سەیری دەم و چاوی بکەم. باسی ئەم کێشەیەمی بۆ دەکەم. ئەویش بە بێوەی سەری لەسەر لاپەڕەی وەرزشی ئەو ڕۆژنامانە بەرز بکاتەوە کە دەیخوێنێتەوە. دەڵێت، ئەوە لە سەرەتادا شتێکی سروشتییە و دواتر لەش لەسەری ڕادێت. ئەمەش شتێکە تووشی زۆر کەس دەبێت و تا بڵێیت ئاساییە. ژیان بریتییە لە گۆڕان، ئێمەش لە حاڵەتێکەوە بۆ حاڵەتێکی تر دەگۆڕێین، بێگومان شڵەژانیش ڕوودەدات، خوێن بە هەمان خێرایی جاران لە لەشدا ناسوڕێت، نابێ ئەمەش ببێتە مایەی ترس لامان، بەڵام دەبینیت کاتێ پێمان ڕاهاتیت ئیتر ئەویش لەناو دەچێت. شەمپانیا و قرژانگ مەخۆ. لەوە دەچێت بە گێلم بزانێت، من خۆم زۆرم پێخۆشە کە قرژانگ نەخۆم، لەبەرئەوەی لە هەموو ژیانمدا تامم نەکردووە، ئیتر. داوای چیم لێ دەکەیت تا وازی لێ بێنم؟ تەنانەت خواردنەوەش ناوبەناو پەرداخی شەرابی فەڕەنسی یان پێکێک ویسکی بە سەهۆڵەوە دەخۆمەوە. من لەوە دەترسام پێم بڵێ دەبێ واز لە جگەرە بهێنیت. ئەمەیان تاقە تەقەلای منە. هەردوو سییەکانم پڕ بکەم لە نیکۆتین و قەتران. دەزانم وێرانم دەکات، بەڵام چار نییە. لەگەڵ ئەوەشدا لەوانەیە واز لەمەش بێنم. لەبەرئەوەی کەریمەی کچم ڕۆژێکیان بەو پەڕی میهرەبانیەوە بە گوێمدا چرپاندی، ئەمە نهێنیەکی بەینی من و تۆ بێت. ئەگەر کچەکەی خۆتت خۆش دەوێت، واز لە جگەرە بێنە. دەزانیت بەیانیان کاتێک گوێم لە کۆکە کۆکت دەبێت چەند بێتاقەت دەبم و ئازار دەچێژم؟ دڵنیام تۆش حەز ناکەیت کچەکەت بێتاقەت بێت و ئازار بچێژێت، وانییە؟ بێدەنگی حەلیمە و بێدەربەستیە ڕووکەشەکەی نیگەرانم دەکات. من وام دەزانی بە تێپەڕینی زەمەن خۆشەویستیەکەمان دەگۆڕێت بۆ هاوڕێیەتی، بەڵام بەداخەوە ئەو خۆشەویستیە وردە وردە کز بوو نەما و ڕق و کینە جێی گرتەوە. من لە پێناوی مناڵەکاندا بەرگەی زۆر شتم گرت، بەڵام چیتر مانەوەمان پێکەوە هیچ مانایەکی نەماوە. کچەکەم بە کۆکەکانم بێتاقەت دەبێت و ئازار دەچێژێت. ئەی باشە ئەگەر سبەینێ فڕێیان دامە زیندانەوە دەبێت چی بکات؟ بەڵام. جا بۆ فڕێم دەدەنە زیندانەوە؟ چ شتێکم کردووە خەڵکی تر نەیکردبێت؟ من هیچ شتێکی ناقانونیم نەکردووە و کەچی وا هەست دەکەم لە چوار دیواری زیندانێکی شێداردام. خەیاڵێکی فراوانم هەیە. دەبوایە لە بواری سینەمادا کارم بکردایە. ئەگەر ئەوەم بکردایە ئێستا یەکێک بووم لە سیناریستە ناودار و بەناوبانگەکان. بەڵام ئێستا ژیانم بۆتە قوربانی خەیاڵە بەپێزەکەم. هەمیشە پێش ڕووداوەکان کەوتووم. نەک لەبەر ئەوەی غەیب زانم نا، بەڵکو هەر وەکو باوکیشم دەیوت لەبەرئەوەی پێش ئەوەی ڕووداوەکان ڕوو بدەن من ئەنجامەکانیانم دەهێنایە بەرچاوی خۆم، بەمەش دەڵێن نیگەرانی، بەڵام باشە ئەی بۆ پێشبینی پووکم نەکردووە کە ماوەیەکی زۆرە خوێنیان لێ دێت، دەبوایە دووربینتر بوومایە بەوەی باشە چاوم هێشتا ساغە، بەڵام خۆ گەر لە ناکاوێکدا شەبەکیی چاوم تێک چوو ئەوە دەبێتە ڕووداوێکی پێشبینی نەکراو. ئەی ئاخۆ ئەم پەڵە سپیانە چی بن؟ زیاتر بۆ ئەوە دەچم نیشانەی نەخۆشی دەروونی بن نەک جەستەیی. من نەخۆش نیم. هەرچەندە حاڵیشم باش نییە. وا چاکە ئەوەندە بیر نەکەمەوە و خەیاڵ نەمباتەوە. ئەمە تاقە ڕێگایە. وام لێ هاتووە حەساسیەتم بە کاغەز و فایل هەیە. لەوانەیە هۆی ئەم پەڵە سپیانەشم هەر کاغەز بێت. ئێچ ئێچ بە توڕەییەوە خۆی دەکات بە ژووردا. لەبەرئەوەی دوانیوەڕۆ دەستەیەک پشکنەر سەردانمان دەکەن. نیگەرانە، چونکە هیچیان ناناسێت و ناشزانێ چی ڕوودەدات. تەنانەت ئەگەر لەوانەش بن کە بەرتیل وەردەگرن، بەڵام دیسانەوە هەندێ ڕێسا و یاسا هەن کە دەبێ ڕێزیان بۆ دابنرێ. هەموو شتێک ناوترێ. باشە، دەبێ لە چی بترسێت؟ ئەو پارانەی وەریان دەگرێت هیچ بەڵگەیەکیان لەسەر نییە. زەرفێکە لێرەوە دەچێت بۆ ئەوێ و هیچی تر. ئیتر نە شایەتێک لە ئارادایە و نە نووسینێک و نە ئیمزایەک و نە هیچ شتێک. شتێک نییە ببێتە بەڵگە و بەهانە بەدەستیانەوە. لێرەوەیە کە باس لە سیولەی پارە دەکەن. لێرەوە بۆ ئەوێ و لە کەسێکەوە بۆ کەسێکی تر دێت و دەچێت. پارەی کاغەزیش لە گیرفانێکەوە دەچێت بۆ گیرفانێکی تر. تا ئێستا ئامێرێک پەیدا نەبووە ئەوەمان پیشان بدات کە پارەکان لە کوێوە دێن. بیهێنەرە پێش چاوت. دراوێکی سەت درهەمی بخەرە ژێر لێزەرێکی ئامێری لەو چەشنە و ئامێرەکەش ناوی هەموو ئەو کەسانە پیشان بدات کە ئەو دراوەیان لەلا بووە. بەڵام ئەمە چ شتێک دەسەلمێنێت؟ لە بنەڕەتدا پێویستە ئەو ئامێرە لەوە زۆر پێشکەوتووتر بێت. بەڵام خۆ هێشتا دانەهێنراوە. تەنانەت گەر داش بهێنرێ گرووپەکانی مافیا لە ناوی دەبەن. ئێچ ئێچ نیگەرانە نەک من. بەڵام عادەتەن شتەکان پێچەوانەکەیان ڕوودەدات. من شتەکانم قانونین و بە گوێرەی ڕێسا و یاسا کارم کردووە. شتێک شک نابەم مایەی سەرزەنشتکردنم بێت. باشە گریمان داوای ئەو ئامێری چاپە کۆنەیان لێکردم کە بەکار نەدەهێنرا. من بۆ چەند ڕۆژێک بردمەوە بۆ ماڵەوە. دوای ئەوەی ئامێرێکی تازەیان بۆ هێناین کە بە کارەبا ئیش دەکات. کوڕەکەم کارێکی قوتابخانەی پێ بوو، بەڵام دان بەوەدا دەنێم کە هەر لە ماڵەوە دامنا. کەریمەش جارجار کاری لەسەر دەکات، دوای ئەوەی خۆی فێرکرد چۆن تایپی پێ بکات. ئەگەر داوایان کرد دەڕۆم و لە ماڵەوە بۆیان دەیەنمەوە، پێیان دەڵێم هەر بۆ چەند ڕۆژێک بردوومەتەوە. ئیتر ئەوە هەموو کەموکورتییەکەیە. ئەگینا هەرچی دۆسیەیە بە باشی ڕێکخراوە. ئۆفیسەکە پاک و تەمیزە. سکرتێرەکەمان جارێ لە مۆڵەتی نەخۆشی نەگەڕاوەتەوە و هیچ شتێک نییە مایەی نیگەرانی بێت. بەڵام ئێچ ئێچ بەبێ ئەوەی داوای شتێکی لێ بکەن، خۆی پێشنیازی سازش دەکات. زۆری وەکو ئەو هەن، بەر لە هەر شتێک بە دوای یەکێکدا دەگەڕێن تا زەرفێکی بچووک یا گەورەی بدەنێ. ئەمانە تەنانەت ئەگەر کەسانێکی وردیش بن لە کارەکانیاندا و لەسەر هەقیش بن، هەر ئەو کارە دەکەن. ئیتر چۆن چۆنی ئەم ئافاتە قەلاچۆ دەکرێ و لەناو دەبرێ. یەکەم جار چایچیەکە دێتە ژوورێ و دەڵێت، بەڕێزان، ئەندامانی دەستەی پشکنین هاتن. سێ کەسن، هەرسێکیان سمێڵیان هەیە. دیارە ئەمەش لە ڕووی ڕێزلێنان و وەفایانەوەیە بۆ سەدامی قارەمانیان. ئەمانە تەنانەت بەبێ ئەوەی دەمیش بکەنەوە دەزانم کە لایەنگری سەدامن. گەر دەرفەت هەبوو باسی هەڵەبجە و خەڵکەکەیم بۆ دەکردن کە چۆن سەدام کیمیابارانی کردوون. بەڵام نە کاتەکە و نە شوێنەکەش گونجاو نییە بۆ ئەو باسە سیاسییە. منیش نابێ بیانوویەکیان بدەمێ تا تووشی گێچەڵێکم بکەن. سەرۆکی دەستەکە کابرایەکی کوڵەبنەی قڵەوە، قاتێکی ڕەساسی و بلوزێکی شین و کراسێکی سووری لەبەردایە و بۆینباخێکی خەتخەتی شین و سووریشی بەستووە. سەری ڕووتاوەتەوە، بەڵام چەند تاڵەموویەک بەسەر تەپڵی سەریەوە ماوە و. دەڵێی بەدەست نووساندوونی بەسەریەوە، بەڵام دوانەکەی تر دوو کەسی ئاسایین و سیفەتێکی جیاکەرەوەیان نییە. درێژەکەیان جلوبەرگێکی ناڕێکی پۆشیوە و ناوبەناویش نینۆکی پەنجەی دەکرۆژێت. جارێکیان پەنجەی بۆ کونەلووتی برد و هەر کە من سەیرم کرد یەکسەر پەنجەی دەرهێنا و سەیری لایەکی تری کرد. لەبەرئەوەی ئەوانەی پەنجە بە لووت و گوێیاندا دەکەن حەز ناکەن کەس لەو کاتەدا سەیریان بکات و ئەمەش شتێکی سروشتییە. چونکە دەزانن کە کارێکی قێزەونە. منیش بانقەست وام نەکرد و هیوادارم لە داخی ئەوە تۆڵەم لێ نەکاتەوە. ئەو بنیادەمانەی گرێوگۆل و یان ڕەفتارێکی ناجۆریان هەیە، عادەتەن نە لە ڕووی جەستەیی و نە لە ڕووی دەروونیشەوە ساغڵەم نین. ئەوەتانێ وا دەیبینم فم دەکات. دیارە ئەم فمکردنەی بیانوویەکە بۆ دەست بردنەکەی بۆ لووتی. من ئیتر بایەخم پێ نەدا. لەوانەیە وابزانێ منیش وەکو ئەو چڵمنم. لە مێزی سکرتێرەکە نزیک بۆوە و ڕەخنەی لە زۆری ئەو کاربۆنانە گرت کە لەسەر مێزەکە بوون. منیش پێم وت، ئێمە تا بۆمان بکرێ دەست پێوە دەگرین و فۆتۆکۆپی بەکار نایەنین، چونکە زۆرمان لەسەر دەکەوێ. یەکسەر لەسەر کاربۆنەکە تایپ دەکەین و بەم جۆرەش دەست بە ئامێری فۆتۆکۆپیەکەشەوە دەگرین. وەڵامی دامەوە. ئەمە لە دەست پێوە گرتنی بەقاڵەکان دەچێت. ئینجا بە دەوری مێزەکەی ئێچ ئێچدا دادەنیشن و هەریەکە و دەست دەداتە دۆسیەیەک و هەڵدانەوەی لاپەڕەکانی. ناوبەناویش یەکێکیان ڕادەوەستێت و شتێک بە گوێی سەرۆکی لیژنەکەدا دەچرپێنێت و پاشان دەست بە کارەکەی خۆی دەکاتەوە. من و ئێچ ئێچ جارجارە سەیری یەک دەکەین. ئەو لە من نیگەرانترە. لە پڕێکدا سەرۆکی لیژنەکە هەڵدەستێت و دەکەوێتە چاوخشاندن بە ژوورەکەدا. وەک ئەوەی بە دوای شتێکدا بگەڕێت. ئێچ ئێچ لێی دەپرسێ کە خۆ دەتوانێ یارمەتی بدات، ئەویش هەر بە جوڵەی سەر بە نەرێ وەڵام دەداتەوە و پاشان ڕوو دەکاتە من. هەندێک کەلوپەل لە ناو لیستەکەدا نووسراون، بەڵام دیار نین. عەلاگەیەکی دار، ئامێرێکی حسابی کارەبایی لەگەڵ ڕۆڵەی کاغەزەکەیدا، ئامێرێکی چاپی میکانیکی کە مارکەکەی ئۆڵیفتییە. ئەم شتانە چیان لێ هاتووە؟ پێم وت کە ئامێری حسابەکەیان گۆڕیوە و هی تازەیان بۆ کڕیون. ئەی کۆنەکە کوا؟ فرۆشتان؟ نەخێر قوربان. کۆنەکە ژەنگ لێی دابوو بە کەڵک نەدەهات. ئیتر بردمەوە بۆ ماڵەوە تا چاکی بکەمەوە. چونکە کەمێک سەر لە چاککردنەوەی ئەو ئامێرانە دەردەکەم. عەلاگەکەش لە هۆڵەکەدا دامناوە. چونکە گەورە بوو، لێرە جێی گرتبوو. ئەی ئامێری حسابەکە؟ ئەوەتانێ لە چەکمەجەی ڕاستی مێزەکەی حاجی حەمید دایە، بە دەگمەن بەکاری دەیەنین. من خۆم لە سەر حسابی خۆم حاسیبەیەکی بچووکی ژاپۆنیم کڕیوە کە بە پاتری ئیش دەکات، هەر ئەوە بەکار دەیەنم. ئێچ ئێچ زەردەخەنەیەکی بۆ دەکات. ڕەنگە لەبەر ئەوە بێت کە هیچیان دەست نەکەوت. کاتێ وەختێ نان خواردنی نیوەڕۆش هات، نیگایان لەگەڵ یەکدا گۆڕیەوە و پێیان وتین کە ڕیستۆرانتێکی باشیان پیشان بدەین. بەڵام ئێچ ئێچ وتی هیچ پێویست بە ڕیستۆرانت ناکات و بۆ ماڵی خۆیان دەعوەتی کردین. من خۆم پڕکێشیم نەدەکرد بۆ ماڵی خۆمان دەعوەتیان بکەم. ئەم دەعوەتەش بچووکترین شێوەی بەرتیلە. ئەوانیش بێ سێودوو دەعوەتەکەیان قبوڵ کرد. وەک ئەوەی چاوەڕێی بووبن. سواری مارسیدسەکەی ئێچ ئێچ بووین. سەرۆکی لیژنەکە لێم دەپرسێت چ ئۆتۆمبێلێکم پێیە. بۆ تاوێک تێفکریم. تۆ بڵێی ئەم پرسیارەی داوێک بێت بۆم؟ ئەگەر درۆ بکەم و بۆ نموونە بڵێم ڕینۆی 25م هەیە، لەوانەیە لە دڵی خۆیدا بڵێت ئەمە بۆ کارمەندێکی وەکو من زۆرە. خۆ گەر ڕاستیەکەشی پێ بڵێم، لەوانەیە وەکو خەسووم بە سووک سەیرم بکات. بۆیە ڕێگای ناوەڕاستم هەڵبژارد. ئۆتۆمبێلەکەم هێشتا لە بەندەرە و چاوەڕێی گومرگە. ڤێللاکەی ئێچ ئێچ لە خۆی دەچێت. هەموو شتەکانی ناو ڤێللاکە بێزەوقی خاوەنەکەی پیشان دەدات. دیکۆرەکەی دەرەوەشی نیشانەی ئەوەیە کە خاوەنەکەی تازە پیاهەڵکەوتووە. تەلەفزیۆنەکە یاری تۆپی پێ پەخش دەکات. بەدەم هات و هاواری هاندەرانی یارییەکەوە نانەکەمان دەخۆین. سەرۆک و یاریدەدەرەکەی حەزیان لە یاری تۆپی پێیە، ئێچ ئێچیش وا پیشان دەدات کە پێی خۆشە. بە تەنها منم کە کەیفم بە یاری تۆپی پێ نایەت. شتێکی باش نییە. بەڵام بەدەست خۆم نییە و هەرگیز حەزم لە یاری نەبووە. حەزم لە قەرەباڵغی نەبووە و بەردەوام ترسی ئەوەم هەبووە ببم بە ژێر دەست و پێی ئەو هاندەرانەوە کە شێتانە بۆ یارییەکە دەخرۆشێن. ئەمەش ئەو ترسەیە کە بە مناڵی باوکم تیامدا چاندی. ئەو لە خۆپیشاندانەکانی خەڵک لە کۆڵانەکانی حەیل قەسبەی فاس دەترسا. هەڵبەت ئەو تا بڵێی هاوڵاتییەکی باش و نیشتیمان پەروەر بوو، بەڵام نەیدەهێشت منداڵەکانی لە خۆپیشانەکاندا بەشدار بن. ناقیشی نەبوو. کوڕێکی دراوسێمان لەناو ئاپۆرەی یەکێک لەو خۆپیشاندانانەدا لە گەڕەکی دەباغین بوو بە ژێر دەست و پێوە و لە پێناوی سەربەخۆیی وڵاتدا شەهید بوو. لە دڵی خۆمدا وتم خۆشبەختانە تەلەفزیۆن ئەم یارییە پیشان دەدات، چونکە ئەمە وای کردووە بەوەوە خەریک بن و باسی هیچ نەکەین. بەڵام ئاخۆ دێنەوە بۆ فەرمانگە یان پشکنینەکەیان تەواو؟ ئێچ ئێچ بە جۆرێک قسەیان لەگەڵدا دەکات وەک ئەوەی کارەکەیان تەواو کردبێت. بەڵام ئەو ڕاستە، چونکە لە من باشتر ئەمانە دەناسێت. ئەوە ڕاستە کە من بەرپرسی ئەوم، بەڵام لە ڕاستیدا ئەو کارەکان بەڕێوە دەبات. هاوسەرەکەشم وام پێ دەڵێت. من حەزم لە فەرمان و ئەمر و نەهی پێدان نییە، بە حوکمی بڕوانامەکەشم لەو پۆستەدام. بەڵام ئەو شانازی بەوەوە دەکات کە بڕوانامەیەکی بەرزی نییە. لیژنەی پشکنینەکە لەگەڵماندا گەڕانەوە بۆ فەرمانگە. هەرسێکیان کەلوپەلەکانیان کۆکردەوە و تەوقایان لەگەڵ کردین. ئێچ ئێچ لەگەڵیاندا ڕۆیشت و بەر لەوە سێ بوتڵ ویسکی شیڤازی لە چەکمەجەیەک دەرهێنا و هەریەکەی کردە کیسەیەکی نایلۆنەوە. گەڕایەوە و زەردەخەنەیەکیش لەسەر لێوی بوو. کەمێک هاتینەوە سەر خۆمان. ئەوتی، ئینسانی باشن. ئێمەش. چایچیەکە هات و هەواڵی سەردانێکی تری پێماندا. سێرێکی یەکترمان کرد. ئافرەتێکی ئەسمەری جوان خۆی کرد بە ژووردا. بەرەو لای ئێچ ئێچ چوو تا نامەیەکی بداتێ کە پێی بوو. ئەویش پێی وت ئەوە بەرپرسەکەیە. تەنانەت ئەم ئافرەتە بێگانەیەش وا دەزانێ ئەو بەرپرسی منە. من سەر و سیمام لە بەرپرس ناچێت. وەکو هەندێ کەسی تر لێی ورد نەبوومەوە و نامەکەم لێ وەرگرت. بریتی بوو لە ڕاسپاردی وەکیل وەزیرێک تا ئەو کاتە ناویم نەبیستبوو. نازناوەکەی دۆکاڵی بوو. ئەو نازناوەی هیچ لێ نەدەهات. ئێچ ئێچ لێی پرسی ئاخۆ لە بنەماڵەی هونەرمەند عەبدولوەهاب دۆکاڵییە؟ لە وەڵامدا وتی هیچ پەیوەندییەکم پێیانەوە نییە. ئافرەتێکی باڵابەرزی شیکپۆش بوو. ماکیاجێکی زۆر کەمی کردبوو. ژنێکی سەنگین و دڵڕفێن بوو. لێم پرسی بۆچی وازی لە وەزیفەکەی پێشووی هێناوە؟ زۆر بە ڕاشکاوی وەڵامی دامەوە. بەڕێوەبەرەکە دەیویست لەگەڵیدا بم. ئیتر منیش یان دەبوایە ئەوەم قبوڵ بکردایە و یان دەستبەرداری وەزیفەکەم بوومایە. بۆیە سکاڵایەکم دژی تۆمار کرد. ئێچ ئێچ بە حەپەساوییەکەوە فیکەیەکی لێدا وتی، بۆ خانم، وا دەزانیت ئێرە سویدە؟ نەخێر، دەزانم لە کوێ دەژیم و چی دەکەم. ئەم وڵاتەش دەگۆڕێت و بەرەو پێشەوە دەچێت. دەبینن. لەبەرئەوە داواتان لێ دەکەم ئێوەش بێن بۆ دادگاییەکە، هەر وەکو چاودێر و هیچی تر، یان دەشێ وەکو شایەتیش. فەرمانگەکەشمان خەریکە دەگۆڕێت. پێشتر سکرتێرەیەکمان لابوو، ناوی لالا خەدیجە بوو. تەمەنی 50 ساڵێک دەبوو، ژنێکی بەتوانا بوو. بەڵام سەر بە قوتابخانەی کۆن بوو، زمانە فەڕەنسییەکەی پڕ بوو لە وشەی عەرەبی، زۆریش باسی گیروگرفتەکانی ماڵەوەیانی دەکرد. تا ئەو ڕادەیەی هەموو دەیانزانی ڕەنگی فەرشەکانی ساڵۆنەکەی چییە، زۆر تەلەفۆنیشی دەکرد. ئیتر کەوتنە سکاڵاکردن لێی، لەبەرئەوە ئامێرێکمان لە تەلەفۆنەکە بەست کە لەگەڵ هەر زەنگێکدا شووتی لێدەدا. بەڵام ئێستا وا خاتوو دۆکاڵی هاتووە کە سەر بە نەوەی نوێیە و جێی ئەوی تر دەگرێتەوە کە مۆڵەتی نەخۆشی وەرگرتووە. وەختێ ئاگای لێ نییە لێی وردەبمەوە تا بڵێی بەژن و باڵای جوانە، بەڵام لەوە ناچێت حەز بە تێکەڵاوی بکات و باس لە شتی تایبەتی خۆی بکات. ئێچ ئێچ کەیفی پێنایەت و وا هەست دەکات ڕۆژێک دێت دەبێت بە مووی لووت بۆمان. عەسر کە ڕۆشتینەوە سواری ئۆتۆمبێلێکی فیات 127 بوو کە لاوێک لێی دەخوڕی، پێدەچوو برای یان دەزگیرانی بێت. لە دەرگای ماڵی ناجیەم دایەوە و دیسانەوە دایکی بە گەرمی پێشوازی لێ کردم و بردمیە ناوەوە وتی ئاخۆ حەز لە چای و شیرینی دەکەم؟ بەڵام من کە بۆنی شۆرباکە هات بەسەرمدا پێم وت کەمێک شۆربام بۆ بێنێت. زۆری پێ خۆش بوو. چونکە ئەوە نیشانەیەک بوو بۆ ئەوەی کە دیارە چێشتی دەستیم پێ خۆشە. ناجیا زۆری پێ نەچوو و هاتەوە. کچەکەی بردبوو بۆ لای دکتۆر. کاتێ خۆی کرد بە ژووردا و منی بینی، زەردەخەنەیەکی خستە سەر لێی و سوپاسی هاتنەکەمی کرد. ئیتر نازانم ئەوەی لە دڵەوە بوو یان نا. چاوەڕێم دەرفەتمان بۆ بڕەخسێ هەردووکمان بە تەنیا پێکەوە بین و دەردەدڵی بۆ بکەم. دوای نانی ئێوارە پێکەوە دانیشتین. دەستیم گرت و داوام لێ کرد ببێت بە هاوسەرم. دەستی کێشایەوە و چاوەکانی نوقاند. دەستم بە لێویدا هێنا و هەستم بە گەرمییەک کرد کە منی گەڕاندەوە بۆ تافی مناڵی. لەو بڕوایەدا بووم کە دەتوانین پێکەوە بژین. بەو مەرجەی من واز لەو شتە بێنم کە ئەوەندە نابێت دەستم پێ کردووە. بەڵێنم دایە. بەڵام نازانم چی بکەم. بەرتیل قبوڵ نەکەم؟ بگەڕێمەوە بۆ دۆخەکەی جارانم و ببمەوە بە مێمڵی بەرتیلکاران؟ ئابڕووم دەچێت. چونکە دەبێت هەموو ڕۆژێک شەڕ بکەم. منیش ئەهلی شەڕکردن نیم. بەهەرحاڵ، تازە بڕیاری خۆم دا و لەسەری سوور دەبم. نەک هەر بەرتیل وەرنەگرم، بەڵکو ئەوەی وەریشم گرتبوو بیگەڕێنمەوە. ئەوەی سەیرە، ناجیە ئەوەندەی نیگەرانی ئابڕوو و کەرامەتمە، ئەوەندە نیگەرانی بارودۆخی خێزانی و گیروگرفتەکانم نییە. بەڵام دەزانێ کە تازە هیچ شتێک لە نێوان من و حەلیمەدا نەماوە. ڕۆژگار و عادەت و گێرمە و کێشەکان هەموو شتێکیان پوکاندەوە. منیش تاقەتم نەماوە. بێگومان دەبێ سێ لەسەر چواری مووچەکەم بدەم بە هاوسەرەکەم و دوو مناڵەکەم تا ژیانێکی شایستە بژین. بەڵام ئاخۆ مووچەکەی ناجیە بەشی گوزەرانمان دەکات؟ پڕکێشم نەکرد پرسیاری ئەوە لە ناجیە بکەم. ئەو خۆی ئامێری حیسابەکەی لە جانتاکەی دەرهێنا و دەستی بە حیساب کرد. خانووەکە هی خۆمە و تەنها دەبێ پارەی ئاو و کارەبا بدەین. مووچەکەم 4852 درهەمە. بۆ قەرەبووی ڕووداوی هاوسەرەکەشم مانگانە 1202 درهەم لە بانق وەردەگرم. باقیەکەشی دەچێتە سەر حسابێک کە بە ناوی کچەکەمەوە کراوەتەوە. دایکیشم لە گەڕەکی قەسەبە خانوویەکی بەکرێ داوە بە خێزانێکی ناسیاومان. هەر سێ مانگ جارێک پارێزەرەکەمان سکاڵا دژیان تۆمار دەکات تا کرێکە بدەن کە 1000 درهەمە و هەقی پارێزەرەکەی لێدا دەشکێندرێ. تێکڕا مانگی 7000 درهەمێکم دەست دەکەوێ و خۆ ئەگەر تۆش بتوانی شتێک لە مووچەکەتی بخەیتە سەر ئەوا دەبێت بە نزیکەی 10,000 درهەمێک. بەم پارەیەش دەتوانین بۆرژوایانە بژین. بەڵام دڵ لە دڵ مەدە، ئێمە هەرگیز نابین بە بۆرژوا. ئەگەر دەتەوێ لەگەڵ مندا ژیانی هاوسەری دابمەزرێنیت، دەبێ ژنی یەکەمت تەڵاق بدەیت. ئەوەش بزانە کە بەپێی قانوون دەتوانیت هاوسەری دووەمیش بێنیت و دەشتوانیت هاوسەری یەکەمت تەڵاق بدەیت. بەڵام تۆ پیاوێکی شارستانیت و دەبێ کارەکانت بە ڕێکوپێکی ئەنجام بدەیت. بەبێ ئەوەی مافی بەرامبەرەکەت بخەیتە ژێر پێتەوە و زوڵم بکەیت. من مانگێک مۆڵەتت دەدەمێ تا ئەو کێشە و گرفتانەت بەلایەکدا دەخەیت. ئەوەش بزانە کە منیش بەختەوەر دەبم بەوەی بتوانم تۆ بەختەوەر بکەم. من بە درێژایی ژیانم کەسێکی شارستانی بووم، بەڵام هەژار بووم. نەمتوانیوە باری ژیانم باشتر بکەم. دەشێ بنیادەم هەم شارستانی بێت و هەم دەوڵەمەند و ئابڕوومەندیش بێت. ئەمە شتێکی مەحاڵ نییە. قورئان خەڵک بۆ کار و بازرگانی هاندەدات و بەرز ڕایان دەگرێت. بەهەرحاڵ خوا خۆی چی بوێت ئەوە دەکات. دەمێکیشە بڕیاری خۆی سەبارەت بە خێزانەکەی ئێمە داوە. ئێمە هەژارین. لە باوباپیرەوە هەژارین. بەڵام خوا هەمیشە لەگەڵ هەژاراندا نییە. ئەمە ناونیشانی فیلمێکی لوبنانییە. دەکرێ ببێت بە ناونیشانی سەرگوزشتەی منیش. گەرچی ڕەنگە ببێتە مایەی دەردەسەری زۆریش بۆم. چونکە دەشێ بەهۆی توندڕەوی هەندێ لە ئیسلامیەکانی ئەم ڕۆژگارەوە تووشی گۆڵمەز و چەرمەسەری بم. لە بنەڕەتدا خوا لەگەڵ هەموو کەسێکدایە و دەشتوانم ئەو شایەتیە بدەم. لەبەرئەوەی لەو ڕۆژەوەی لەسەر ڕێی ڕاست لامداوە خوا کۆسپ و تەگەرەی زۆر دەخاتە سەر ڕێم. ڕێیەکی نە درێژە و نە سەختە. بەڵام ڕێیەکە جگە لە ئابڕووچوون هیچی تری لێ هەڵناکڕێنم. ئێستاش نەکەوتوومەتە سەر ڕێی ئاسایی خۆم، بەڵکو لەسەر سێڕیانێکم، یەکێکیان کە ڕێگایەکی ئاسانیش نییە، بە ماڵێکی بچکۆلە، ماڵەکەی ناجیە کۆتایی دێت، کە هێمنی و ئارامی و کەمێک بەختەوەری تیا بەدی دەکەم. ڕێگاکەی تر هەمان ئەو ڕێگایەیە کە دەمێکە گرتوومەتە بەر و بە حەلیمە و دوو منداڵەکەمان کۆتایی دێت. سەیرە لە ماڵەوە نایانبینم، بەڵکو هەرسێکیان لەسەر قەنەفەیەکی سوور لە سەر شۆستەیەک دانیشتوون. بەڵام جێی من نابێتەوە. ڕێگایەکی تریش دەبینم کە بەرەو شوێنێکی دیاریکراو دەچێت و لە کۆتاییەکەیدا نادیە دەبینم. برژانگی دەستکردی داناوە و لەولاشەوە گۆرانیبێژێک لە تەلەفزیۆندا یان ڕادیۆدا دەنگی لێ هەڵبڕیوە و ئاوازەکەی دەربڕی پەژارە و نائومێدییەتی. دیمەنێکی سەیرە. برژانگی دەستکرد بە چاوی ئافرەتێکی نابیناوە هاتوچۆی هەندێ گوێدرێژ، تووتییەک وتار دەخوێنێت و لەقلەقێک وا بەسەر منارەیەکەوە وایەری بڵندگۆکە دەخوات. سکرتێرە تازەکە ورتە لە دەمی نایەتە دەرەوە، کاری خۆی دەکات، وەڵامی تەلەفۆن دەداتەوە، سەرمێزەکەی ڕێک دەخات و هیچ شتێک دەربارەی ژیان و. نە دەربارەی ئەو کارانە دەڵێت کە ئەنجامیان دەدەین. ڕەفتار و هەڵسوکەوتی بەم شێوەیە بووەتە جێی سەرنجمان، لەبەرئەوەی ئەو سکرتێرەی پێشوو تا بڵێی لاپرەسەن بوو. تۆ بڵێی ئەمەیان ناردبێت تا سیخوڕیمان بەسەرەوە بکات؟ ئێچ ئێچ سڵی لێ دەکاتەوە. هەر بۆیە وای لێ هاتووە کەمتر لە جاران قسەش دەکات. کاتێک تەلەفۆنێکیشی بۆ دێت بە نزمی قسە دەکات و بە لایەنەکەی تر دەڵێت کە قسەکردن بخاتە کاتێکی ترەوە. زۆر زەحمەتە بزانیت چی لە مێشکی ئەم ئافرەتەدایە. لە سیماشیدا هیچ بەدی ناکەیت. بنیادەم دەبێ سڵ لەو سیمایانە بکاتەوە کە هیچیان تیا بەدی ناکرێ. تۆ بڵێی سەر بە پۆلیسی قەلاچۆ کردنی گەندەڵی بێت؟ ئێچ ئێچ وای بۆ دەچێت. کاتێکیش بەڕێز سەبان لە ناکاوێکدا هات بۆ لامان، وامان بە چاکزانی لەگەڵیدا بچینە دەرەوە و لە گۆشەیەکدا دوور لە کەسانی لاپرەسەن و ئەغیار پێکەوە قاوەیەک بخۆینەوە. شتێکی سەیرە. منێک کە تا ئێستا دووجار بەرتیلم وەرگرتووە، بە جۆرێک ڕەفتار دەکەم، دەڵێی وەک ئێچ ئێچ کارامە و لێهاتووم لەم بوارەدا. ئەوێک کە لەو ڕێیەوە سەرۆت و سامانێکی زۆری پێکەوە ناوە، لەو پەڕی خۆشگوزەرانیدایە. ڕۆژنامەکانی ئێرە شتێکی ئەوتۆ سەبارەت بەو گەندەڵیە گەورەیە نانووسن کە لە ئیتاڵیادا بڵاوبۆتەوە. بەڵام خۆشبەختانە من کە هەفتەی جارێک دەچم بۆ سەنتەری کەلتوری فەڕەنسا، لە ڕێی ڕۆژنامە و گۆڤارە بیانیەکانەوە زانیاری تەواوم دەست دەکەوێت. سەرانی حیزبە سیاسیەکان دەست لە کار دەکێشنەوە. پەرلەمانتاران حەسانە لەدەست دەدەن. وەزیرەکان دادگایی دەکرێن. بەڕێوەبەرەکانی کۆمپانیا و پڕۆژەکان خۆیان دەکوژن. گەندەڵی بە هەموو شوێنێکدا بڵاوبۆتەوە، گرتووەتەوە و بە شێوەیەکی فراوان پیادە دەکرێ. هەرچەندە لەو کاتەوە سواری پاس نابم، هەست دەکەم باشترم و کەمتر ڕقم لە بنیادەمەکان دەبێتەوە. خۆشەویستانی من لێرەدا هاتمە کۆتایی خوێندنەوەی بەشی نۆ. هاوڕێم بن بۆ بەشەکانی تر. خۆشەویستانم سڵاوتان لێبێت لەگەڵم بن بۆ خوێندنەوەی بەشیدا لە ڕۆمانی پیاوێکی تێکشکاو لاپەڕە 165 سەرەتا کەمێک بیرهێنانەوە. گەندەڵی بە هەموو شوێنێکدا بڵاوبۆتەوە. جیاوازییەکە ئەوەیە کە لەوێ گەندەڵییەکە زیاتر سەرکردەکانی گرتووەتەوە و بە شێوەیەکی فراوان پیادە دەکرێ. هەرچەندە لەو کاتەوە سواری پاس نابم، هەست دەکەم باشترم و کەمتر ڕقم لە بنیادەمەکان دەبێتەوە. تەنانەت هەست دەکەم هاوڵاتییەکانم لە جاران باشتر بوون لەلام و تێڕوانینی منیش بەرامبەر بەوان باشتر بووە، چونکە ئێستا نە تێکەڵیان دەبم و نە بۆن و بەدمیزاجییان هەراسانم دەکات. هۆیەکانی گواستنەوەی گشتی خۆشەویستی نێوان بنیادەمەکان لەناو دەبات. بیرمە کاتێ مناڵ بووم، باوکم بەشێکی خانووەکەمانی بە خێزانێک دابوو بە کرێ، پێکەوە لە حەوشەیەکدا بووین و بە تەنها پەردەیەکمان لە نێواندا بوو. دایکیشم ئەو وەزعەی پێ خۆش نەبوو، ئەوان لە ئێمە هەژارتر بوون. هەروەها چۆنێتی پەروەردە و کەلتورمان لە یەکتر جیاواز بوو. ئەوان خەڵکی لادێ بوون. من حەزم لە بۆنی چێشتەکانیان نەبوو. سێ مناڵیان هەبوو. بەردەوام دەگریان. ئەوە ماوەیەکی سەخت و تاریک بوو لە ژیانمدا و وای لێ کردم نەتوانم چیتر بەرگەی هاوتەمەنانی خۆم بگرم. پەڵە سپییەکان زۆرتر بوون و بەسەر دەست و قۆڵ و ناوچەوانمدا بڵاو بوونەتەوە. خەڵکی بە نیگەرانییەوە سەیرم دەکەن و بەزەییان پێیامدا دێتەوە. خەریکە پێستی لەشم ڕەنگە سروشتییەکەی خۆی لەدەست دەدات و هۆیەکەشی ئەوەیە کە پارەی حەرام دەخۆم. هەست دەکەم بووم بە مەکینەیەکی سپیکەرەوەی پارەی حەرام و چڵکن. کێشەکە لەوەدایە پێمەوە دیارە. پێدەچێ من تاقە کەسێک بم تووشی ئەم حاڵەتە بووبم. بەڵام بێگومان خەڵکی کە دەمبینن دەڵێن دیارە تووشی نەخۆشی بووە یان دووچاری شۆکێکی دەروونی و مات و مەلولی بووە. پەڵەی سپی داوێتی لە برۆشم، دەڵێی ماکیاجم کردووە. تۆ بڵێی ئەمە پەتا بێت؟ بۆ تەندروستی خەتەرناک بێت؟ وا چاکترە بچم سەردانی دکتۆرێکی پسپۆڕ بکەم. ڕەنگە واش باشتر بێت هەر لەو پارە حەرامی بدەمێ. ئەو چوزانێ، ئیتر بەو جۆرە چارەسەری خراپە بە خراپە دەکەم. دکتۆرەکە بەبێ ئەوەی فەحسیشم بکات پێی وتم، نەخۆشیەکەت بەڵەکییە. ئەمەش بریتییە لە شڵەژان و ناڕێکی لە دابەشبوونی ڕەنگ بەسەر پێستدا. شتێکی مەترسیدار نییە. ئەو شوێنانەی بوون بە پەڵەی سپی ڕەنگیان بۆ نەچووە، لە کاتێکدا شوێنەکانی تر ڕەنگی زۆریان بۆ چووە. ڕاستە دیمەنەکەی جوان نییە، بەڵام مەترسیدار نییە. ئەمە لە لایەک، لە لایەکی ترەوە دەبێ هەندێ شیکاری بکەین، لەبەرئەوەی هەندێ پەڵەی سووریش لەسەر پێستت پەیدا بوون. ئەمەش نیشانەی ناڕێکی سوڕی خوێنە. دوای چەند ڕۆژێک بە ئەنجامی شیکاریەکانەوە چوومەوە بۆ لای دکتۆرەکە. دەستی کرد بە خوێندنەوەیان و لێوەکانی نوقاند و ئینجا وتی، ئا، باشە، ئەمە سەیرە. زۆر کەم ئەمە ڕوودەدات. پاشان هەڵسا و عەینەکەکەی لەسەر چاوی لادا و ئینجا وتی، تۆ ئیشت چییە؟ ئەندازیارم. کەواتە تۆ ئیشێکت هەیە زۆر کەس ئیرەیت پێ دەبات. نازانم. پێم بڵێ، تا ئێستا هیچ عەمەلیاتێکی چاندنت نەکردووە؟ چاندنی چی؟ چاندنی ئەندامێک بۆ لەشت. بۆیە وا دەڵێم چونکە شتێکی سەیر لە لەشتدا ڕووی داوە. بەڵەکییەک حەساسیەتێکی لەگەڵدایە، واتە جۆرێک لە ڕەتکردنەوە. ئا، بەڵێ. تێگەیشتم. بەڵام پێم بڵێ چارەسەری هەیە؟ نەخێر. بەڵام وردە وردە لەگەڵیدا ڕادێیت و وای لێ دێت گوێی نادەیتێ. زۆر جاریش ڕووی داوە کە پرۆسەی دابەشبوونی ڕەنگ توانیوێتی هاوسەنگی خۆی لە لەشدا بەدەست بێنێتەوە. ئەم نەخۆشییە نەخۆشییەکی سایکۆسۆماتییە، واتە دەروونی، جەستەییە. لەوە دەچێت تۆ کەسێکی هەست ناسک بیت و زوو شت کارت تێ بکات و زوو هەڵچیت. سەیری دیوە جوانەکەی ژیان بکە و هەوڵ بدە وەکو خەڵک بیت و با خوێن بە ئارامی بە دەمارەکانتدا بێت و بچێت. بە نیگەرانی و بیرکردنەوەی خراپ سوڕی خوێنی خۆت تێک مەدە. چ بیرکردنەوەیەکی خراپ؟ پێدەچێت تۆ زۆر بیر بکەیتەوە زیاد لە پێویست. لەوانەیە. دواتر پێم وت کە ماوەیەکە قەبزم. دەبوایە زووتر ئەوەت پێ بوتمایە، چونکە ئەوە زۆر شت ڕوون دەکاتەوە. پاشماوەی زیادە لەبری ئەوەی فڕێی بدەیت لە لەشتدا دەمێنێتەوە. کێشەکەی تۆ ویژدانتە و هەستکردنتە بە گوناه. تۆ پێویستت بە ئارامی و بە حەوانەوە هەیە. هەروەها دەبێ وەرزشیش بکەیت. ئەمە هەموو شتێکە؟ شتەکان قورس مەگرە و فێری نەرمی بە. بۆ ئەمە خولی شەوانە هەیە؟ شەو و ڕۆژ هەیە. زۆر خۆت سەغڵەت مەکە و ئەوەندە گوێ مەدەرە دنیا. ژیان چۆن هات وا لەگەڵیدا بڕۆ. پێویستە باقی دۆلارەکان بگۆڕمەوە. لەبەرئەوەی ماڵەوەش جێ دێڵم. پارەیەکی باش بۆ حەلیمە دادەنێم. ئەو ڕۆژە کاتێک پەڵەکانی سەر دەستمی بینی، دیوە ڕاستەقینەکەی خۆی پیشان دام. ئەو بەزەیی بە کەسدا نایەتەوە. دڵنیام ئەگەر لێی نزیک ببمەوە پاڵم پێوە دەنێت و لە خۆیم دوور دەخاتەوە. لە نەخۆشی دەترسێت و هەرگیز سەردانی هیچ نەخۆشێک ناکات. پارێز زۆر دەکات و هیوادارە هەرگیز نەخۆش نەکەوێت. دوو ساڵ دوای هاوسەرگیریمان، بۆم دەرکەوت کە ئافرەتێکی عوسابییە. ئەو گوێ ناداتە کێشە دەروونییەکانی و لەگەڵیاندا هەڵی کردووە. میزاجی بوونی تەواو ناڕەحەتی کردبووم. بێدەربەستییەکەی تێکی دابووم. یان هەوا و هەوەسی بۆ پوول و پارە و خۆشگوزەرانی و ژیانی مادی. لەگەڵ ئەوەشدا ماوەیەکی زۆر پێکەوە ژیاین و دوو منداڵمان بوو. هەموو ئەمانەم نامەنتیقی دێتە بەرچاو. هەمیشە لەو بڕوایەدا بووم کە پیاوان ترسنۆکن و بەتایبەتیش کاتێک مەسەلەکە پەیوەندی بە ژنەوە دەبێت. من ساڵانێکی زۆرم بەهەدەردا. بەداخەوە درەنگ بێدار بوومەوە. من ئازادم، بەڵێ بێگومان. زۆریش حەز بەو قسەیە دەکەم کە دەڵێن، ئازاد وەک با. منیش ئازادم و بۆ کوێم بوێت دەڕۆم. دەتوانم بچمە یەکێک لەو کافێ ئاسایانەوە کە یاری کاغەزیان تیا دەکرێ و بیرەیەک داوا بکەم و بە پاقلەی کوڵاوەوە بیخۆم. باسی یارییەکەی دوێنێ دەکەم و جنێو بە ئەمەریکییەکان دەدەم کە بەغدا بۆردومان دەکەن. بەڵێ. من ئازادم. دەتوانم بچم پیاسە بە کەنار دەریادا بکەم. جا چ بە پێ بێت یان بە تاکسی. جگەرە بکێشم و بیر لە ناجیە بکەمەوە و لای بۆیاخچیەکان پێڵاوەکانم بۆیاخ بکەم. کتێبێک دەکڕم و دەنکە کولەکە دەخۆم و ڕێبوارەکان دەژمێرم و وێنەی ئەو کەسانە لە یادمدا دەپارێزم کە جلوبەرگی سپییان پۆشیوە و ئەوانەش لە بیر خۆم دەبەمەوە کە جلوبەرگی خۆڵەمێشییان پۆشیوە. بە مەزەنە دەزانم ئیش و کاریان چییە. ئاخۆ هاوسەردارن یان نا؟ کاریان هەیە یان بێکارن؟ بگرە دەتوانم بچمە سەر بەرزترین تاشەبەردی کەنار دەریاکە و لەوێوە بۆ خۆم بەتەنیا و. لە کاتێکدا پشتم لە شارە، لە دەریاکە ڕابمێنم و نیگام نوقمی تەماشای فڕینەکانی نەوڕەسێک بێت تا بەڵەکی و قەبزییەکەی خۆم بیر دەچێتەوە. ئازادم لەوەی هەڵوژەی وشک بخۆم تا چیتر دووچاری قەبزی نەبم. گەرچی گەدەم بە قسەم ناکات. دەشتوانم بە هێواشی لەسەر تاشە بەردەکەوە خۆم بخلیسکێنمە ناو ئاوی دەریاکەوە تا دەگەم بە شەپۆلەکان. بەڵام مەلە نازانم و دەترسم ئاوەکە لەگەڵ خۆیدا بمبات بۆ ناو زێرابە بۆگەنەکانی شار. من ئازادم لەوەی ئەو بۆگەنە لەبیر خۆم بەرمەوە. هەڵبەتە ڕۆیین لەگەڵ پاشەڕۆک و پیسایی خەڵکدا شتێکی شایستە نییە. باسی شیکپۆشی ناکەم. من لەوە بە ئەرزشترم. نابێ بنیادەم تا ئەو ڕادەیە خۆی بە کەم بزانێت. من دەزانم ئەوپەڕی ئازادیم هەیە لە ڕەفتار و بیرکردنەوەدا. کەسیش ناتوانێ ڕێ لە بیرکردنەوە و خەونەکانم بگرێت، ئەمەش تاقە ئازادی منە. من وەک زرێپۆش وام، کەس ناتوانێ بێتە ناو خەونەکانمەوە. کلیلی خەونەکانم هەر لای خۆمە و بەس. پێویستیشم بەوە نییە بیشارمەوە. لە ناو سەرمدایە. کەسیش ناتوانێ جڵەوم بگرێت. کەس؟ سیمای واسیت و کەریمە هاتە بەر چاوم کە تارمایی ناجیەش لە دوایەنەوە بوو. نەخێر. من ئازاد نیم. هیچ کام لەو شتانە ناکەم کە باسم کردن. هەموو شتێک لە بیر خۆم دەبەمەوە. بەو پەڕی بێدەنگییەوە بەرەو ماڵ دەڕۆمەوە. ئەو ماڵەی کە تیایدا حەلیمە بە قژی ژاکاوی و چاوی لە گریاندا ئاوساوی و ڕقی کوێرانەی و گلەییە لە بن نەهاتووەکانی و تووڕەییە شێتانەکەیەوە چاوەڕێم دەکات. چوومەوە بۆ ماڵەوە و بڕیارم دا بیر لە هیچ شتێک نەکەمەوە و گوێی خۆم کەڕ بکەم. دەست دەدەمە کتێبێک و پێوەی خەریک دەبم تا خەوم لێ دەکەوێت. لە کونجێکی هۆڵەکەدا دادەنیشم یا خۆم لە مەتبەخەکەدا بەند دەکەم. لەوێدا هەست بە ئارامی دەکەم. ئازادی لای من واتە ئارامی. گەرچی ئازادییەکی کەم و کورتە، بەڵام چار نییە و ئەوەی هەیە هەر ئەوەیە. ئێستا و دوای ئەوەی لەم کارەساتە بە ئاگا بووم نازانم چی بکەم. دوێنێ خەسووم هاتبوو بۆ فەرمانگە تا من ببینێت. ئەمە دووەم جارێتی دێت. یەکەمین جاری کاتێک بوو کە کەریمە لەدایک بووبوو. کوڕەکەم سێ ساڵان بوو. خەسووم بڕیاری دابوو ڕێوڕەسمی ناولێنانی کەریمە و خەتەنە سوورانی واسیت ڕێک بخات و نەشهێڵێت حەلیمە بەوە بزانێ تا بۆی بکات بە کتوپڕییەک. زیاتریش خێزانە بۆرژواکان ئەم جۆرە ئاهەنگانە دەکەن. خەسووم ئەو دەرفەتەی قۆستەوە تا بە جۆرێک شتەکەم پێ بڵێت کە بیرم بخاتەوە دەرامەتم لە چ ئاستێکی نزمدایە. دەسودڵکراوەیی دەوڵەمەندەکان لە زۆربەی کاتدا جێی گومانە. ئەوانە هەرچییەک بکەن دەیدەنەوە بە چاوتدا و ناتوانن باسی نەکەن. ئەو کات زۆر بایەخم بە قسەکانی نەدا و پێی بێتاقەت نەبووم. چونکە هێشتا بە باشی نەمدەناسی. سەردانەکەی دوێنێی بۆ مەبەستێکی تر بوو. ئاشکردنەوەی من و حەلیمە. ئەوەی سەیر بوو زۆر بە نەرمی قسەی لەگەڵدا کردم و ڕەخنەی لە کچەکەی خۆی دەگرت. وتی کە لە من تێدەگات و بەڵام ئەو بیر لە واسیت و کەریمە دەکاتەوە و پارەش چڵکی دەستە و لە ژیاندا شتی گرنگتر لە پارە و ژیانی مادی هەیە و تەندروستی و سەلامەتی لە هەموو شتێک گرنگترە و بگرە تاقە شتی گرنگە لە ژیاندا و ئەگەر بنیادەم تەندروست و سەلامەت نەبێ پارەشی نابێت. بنیادەم دەبێ هەر داوای ئەوە لە خوا بکات کە لەش و ڕۆحی ساغ بێت، ئیتر شتەکانی تر دوای ئەوە دێن. بنیادەم کە لەشی ساغ نەبوو نە بەختەوەر دەبێت و نە دڵی خۆش دەبێت و نە پاشەڕۆژیشی دەبێت. سەرم لەم قسانەی خەسووم سوڕما. بڕوام نەدەکرد ئەوە خەسوومە ئەو قسانە دەکات. لە دڵی خۆمدا وتم، بەخوا دیارە نەخۆشە و بیر لە ئاخیرەتی دەکاتەوە. منیش بەو پەڕی ئارامییەوە پێم وت کە بە هیچ جۆرێک نامەوێ لەگەڵ حەلیمەدا ئاشت ببمەوە. چونکە تازە درزێکی گەورە کەوتۆتە بەینمانەوە. بە ڕوویەکی گرژ و مۆنەوە ڕۆیشت و بەر لەوەی دوور بکەوێتەوە پێی وتم، خوا دادت بدا، حەواڵەی خوات دەکەم. ئیتر لەو ڕۆژەوە من حەواڵەی خوا کرام. ئەمەش وای لێ کردم هەست بکەم لە جاران باشترم. ئێچ ئێچ جارجار لە ڕووی بەزەییەوە سەیرێکم دەکات. چونکە ئەو بەم جۆرە کێشانەدا تێنەپەڕیوە. چ نیعمەتێکە بنیادەم حەواڵەی خوا بکرێ. پێویستە سوود لەم دەرفەتە وەربگرم و داوا لە خوا بکەم کەمتر ستەمم لێ بکرێ و تۆزێک ژیانم باشتر بێت. زۆرم ناوێت، مووچەکەم کەمێک زیاتر بێت، حەلیمە کەمێک ژیرتر بێت و کەریمەش چاک بێتەوە، چونکە تەنگە نەفەسیەکەی خراپتر بووە. دکتۆر پێی وتم دەبێ ماوەیەک لە سەنتەرێکی پزیشکیدا بمێنێتەوە. لەبەرئەوەی ڕۆژ بە ڕۆژ هەناسەی توندتر دەبێت و جگە لەوەش حاڵەتی سی چەپی باش نییە. دکتۆرەکە یەکێکە لە براکانی هاوسەرەکەم و پەیوەندیمان ئاساییە. پارەی پشکنینەکانم لێ وەرناگرێت. پێشتر خەسووم ئەوەی داوەتەوە بە چاومدا. نازانم ئەمانە چ خۆشییەک لە ئازاردانی هەژاران دەبینن. ئەوانە وای بۆ دەچن من ئەگەر هەژار بووم ئەوا خەتا خەتای خۆمە، لەبەرئەوەی نازانم چۆن خۆم لەگەڵ دەوروبەر و ژینگەکەمدا بگونجێنم. لەبەرئەوەی نازانم چۆن لەگەڵ خەڵکدا سازش بکەم. دکتۆرەکەش بە ڕاشکاوی ئەمە ناڵێت، بەڵام ئەویش هەمان بیروباوەڕی هەیە. زۆر یەکتری نابینین. ئێمە زۆر بە دەگمەن ئێواران دەچینە دەرەوە، چونکە ئۆتۆمبێلمان نییە. ئێوارانیش زۆر بە زەحمەت لە مەراکیشدا تاکسی دەست دەکەوێ. هەر بۆیە کاتێکیش بۆ نانی ئێوارە بانگێشت دەکراین، داوای لێبوردنمان دەکرد. مەگەر ئەو شتانەی کە ناچار بوون، وەکو ئاهەنگی ژنهێنان یان پرسەی مردوویەک. ئەم بەیانییە دکتۆرەکە تەلەفۆنی بۆ کردم. ترسام، چونکە وا یەکەم جارە تەلەفۆنم بۆ بکات. بیری لە کەریمە کردبۆوە و ناونیشانی ئەو سەنتەرەی دامێ کە پێویستە لەوێ بیخەوێنین. پاشان وتی، ئەوە 10 تا 15 هەزار درهەمی تێدەچێت، هەروەها وتی، هەوڵ دەدات ئەو نرخەمان بۆ دابشکێنن، چونکە بەڕێوەبەری سەنتەرەکە هاوڕێیەتی. وتی کەریمە لە ئێستادا پێویستی بە خەواندنە و ئەو کارەش لە ئێستادا لە هەموو شتێک گرنگترە و بۆ دواتریش لە کاتی خۆیدا قسەی لێ دەکەین. تەلەفۆنەکە دادەنێمەوە و عارەقە ساردەکەی ناوچەوانم و لاجانگم دەسڕم. خێرا ئۆفیسەکەم جێ دێڵم و بەرەو ماڵەوە دەڕۆمەوە. تاکسییەکە لەبەر قەرەباڵغیی نێو شەقامەکە لە شوێنێکدا گیر دەخوات. منیش دادەبەزم و بە پێ بەرەو ماڵەوە دەچم. حەلیمە خەریکی دروومان بوو. کە بەو شێوەیە منی بینی سەری سوڕما. لێم پرسی کەریمە لە کوێیە؟ لە قوتابخانەیە بۆ؟ ئەی چۆنە؟ باشە. بەڵام ئەو شەوەی تۆ لای یەکێک لە هاوڕێ سۆزانییەکانت بووی تووشی تەنگەنەفەسییەکە بۆوە. شتەکان لەگەڵێکدا تێکەڵ مەکە. بەوەی باش بوو دکتۆر سەعید لێرە بوو ئەو فریای کەوت. ئاخر ئەو تەلەفۆنی بۆ کردم و وتی دەبێ لەو سەنتەرە پزیشکیە بیخەوێنین. بەڵێ دەزانم. بەڵام ئەی پارە؟ پارە؟ پەیدای دەکەم. چووم دەرگای حەمامەکەم لە سەر خۆم داخست و دەغیلەکەم واتە کتێبی بوون و نەبوونەکەم هێنا و دەستم بە ژماردنی پارەکە کرد. دە وەرەقەی سەد دۆلاری و 2500 درهەم. وەکو سەرەتا ئەم بڕە پارەیە بەسە، دوای ئەوەش دەتوانم قەرز بکەم، یان بەڵکو لەگەڵ ئێچ ئێچ دا دۆسیەیەکمان دەست بکەوێ ئیمزای بکەین. ئێستا دەبێ بچم دۆلارەکان بگۆڕمەوە. چوومەوە بۆ هەمان ئەو بانقەی پێشوو. هەر کە خۆمم کرد بە ژووردا کارمەندەکە ناسیمیەوە و زەردەیەکی هاتێ وتی بەدوامدا وەرە. کاتێکم زانی لە ژووری لێپرسراوێکدام. وابزانم بەڕێوەبەری بانقەکە بوو. یەکسەر لێی پرسیم. دۆلاری ترت هێناوە تا بۆت بگۆڕینەوە؟ بەڵێ بۆ ئەوە هاتووم. بەدەم سەیرکردنی دۆسیەکەوە وتی، ویستم نامەیەکت بۆ بنێرم تا پێت بڵێم ئەو پارانە بخەیتە بانقەکەمانەوە، بەڵام تازە وا خۆت بەپێی خۆت هاتیت و پێویست بە نامە ناکات. کارمەندەکەی تریش وتی، هەروەکو دەشڵێن ئاو بێنە و دەست بشۆ. دەستی درێژ کرد و دۆلارەکانم دایە ژماردنی. دووبارە ژماردمیەوە و لێیان ورد بۆوە. ئەم دۆلارانە زۆر تازەن و سەر بە هەمان زنجیرەی ئەوانەی پێشوون. منیش بە سەرسوڕمانەوە لە کابرام ڕوانی. پاشان لێی پرسیم، ئەم دۆلارانەت لە کوێ بوو؟ ئەوە پەیوەندی بە تۆوە نییە. دەزانم، بەڵام پاش کەمێکی تر لە شوێنێکی تر و لەلایەن کەسانێکی ترەوە و بە شێوازێکی تر ئەم پرسیارەت لێ دەکرێ. بۆیە وا چاکترە ڕاستییەکە بە من بڵێیت. لەبەرئەوەی ئەم پارانە کە بە ژمارەی A، L، 56 06 14 50 دەست پێ دەکات و بە ژمارەی AL 56 06 2000 کۆتایی دێت، پۆلیس زۆر بە وردی بە دوایدا دەگەڕێت. جاری پێشوو دە وەرەقەت گۆڕیەوە لە ژمارەی AL 56 06 14 50ەوە بۆ ژمارە AL 56 06 14 60. ئێستاش ئەو وەرەقانەی هێناوتن تا ژمارە حەفتایان تیایە. لەبەرئەوە وا باشترە پێم بڵێیت لە کوێ ئەم پارانەت دەست کەوتووە و کێ داونی پێت؟ ویستم بەو شێوازانە وەڵامی بدەمەوە کە لە فیلمە خراپەکاندا دەیبینین و بڵێم مامە ئەمەریکیەکەم داونی پێم. بەڵام ئەم پیاوە هی گاڵتە پێکردن نەبوو، لەوەش دەچوو پۆلیس بێت و وا پیشان بدات کە بەڕێوەبەری ئەو بانقەیە. ئیتر بەرامبەر بەو سەرسوڕمان و بێدەنگیەم دەستی دایە تەلەفۆنەکە و گوێم لێ بوو وتی، وا ئەو سەرەداوەمان دەستکەوت کە بەرەو زانینی ڕاستیەکەمان دەبات. هەڵسام تا کەمێک بێم و بچم، بەڵام کارمەندەکەی تر بە توندی داینیشاندمەوە. پارەکانم بدەنەوە. بەداخەوە، ئەمانە پارەی تۆ نین، ئەم پارانە دزراون. لەوانەشە تۆ دزیبێتن، یان ئەو کەسەی کە داونی بە تۆ. بەهەرحاڵ، ئەگەر دزەکە خۆت بی یا کەسێکی تر ئەمەت پێ بکات، ئەوا بزانە کە سزاکەی چوار تا پێنج ساڵ زیندانی کردنە. پاشان دوای کەمێک بێدەنگی بە نزمی پێی وتم، ئەگەر حەز بکەی ئێستا دەتوانین سازشی لەسەر بکەین، چونکە جارێ جگە لە ئێمە کەسی تر ئاگای لەمە نییە. ئەمەش کەوتۆتە سەر تۆ کە خۆ دەتەوێ هەر لە بەینی خۆماندا بمێنێتەوە یان نا. هەندێ جار لە ژیاندا بنیادەم ناچار دەبێ بدۆڕێت. ئەم کابرایە تێک چووە، وا دەزانێ لەگەڵ کێدا قسە دەکات. من هەموو ژیانم بەبێ پارە بەسەر بردووە و ئەگەر شتێکم نەدۆڕاندبێت هی ئەوە بووە سەر ڕاست بووم و هەرگیز توخنی ئەو کارانە نەکەوتووم. وا بۆ یەکەم جارە پارە هاتۆتە دەستمەوە، ئەوەتا دەیانەوێ لێم زەوت بکەن. ئەمە ئەو پەڕی بێ ویژدانییە. بەڵام دیارە ویژدانیش هەژارانی خۆش ناوێت و هێز و دەسەڵاتیش یار و یاوەری خەڵکانی ئابڕوومەند نییە و ڕۆژگاری هەژاران هەر دەبێ تاریک بێ. خۆم وا هاتە بەرچاو کەلەپچە کراوم و لە بەردەمی پشکنەرێکی لێکۆڵەرەوەدا ڕاوەستاوم کە بە پێکەنینێکەوە پێم دەڵێت، 48 سەعاتمان لە بەردەمدایە تا دان بە ڕاستییەکەدا بنێیت. بەختت هەیە کە ماوەی گرتن و دانپێدانانەکەت بووە بە 48 سەعات، ئەگینا جاران کاتەکە کراوە بوو. ئەمڕۆ لە سای ڕێکخراوەکانی مافی مرۆڤ و ڕۆژنامە ناوخۆی و جیهانییەکانەوە ناچارین خێرا کارەکانمان ئەنجام بدەین. ئەمەیە دیموکراسی. مەسەلەی کات، ئێستا ناچارین ئەو کارەی کە جاران لە ماوەی دوو هەفتەدا بە ئەنجاممان دەگەیان، ئێستا لە 48 سەعاتدا بیکەین. سەرم بەرز کردەوە و لە دەموچاوە ئاوساوەکەی ئەم دزە تەڵەکەبازە ورد دەبمەوە کە لە دەستی دێت ڕادەستی پۆلیسم بکات. لەو ساتەدا گومانێکم لا دروست بوو. چۆن دەتوانێ ئەو تاوانەم بخاتە پاڵ؟ ئاخۆ هەموو شتێک بە دەم و چاومەوە دیارە؟ ئینسانی پاک و ئابڕۆمەند ناتوانن درۆ بکەن. هەر کە لەسەر ڕێی ڕاست لایاندا، هەموو خەڵکی پێیان دەزانێ. خۆیان خۆیان ئاشکرا دەکەن و پێویست ناکات کەس هەواڵیان لێ بدات. بەڵام حاڵەتەکەی من جیاوازە. من دڵنیام یەکێک بەم دوو کارمەندەی ئەم بانقەی وتووە. تۆ بڵێی کێ بێت؟ سەبان؟ ئێچ ئێچ؟ باشە بۆ؟ بۆ تۆڵەسەندنەوە؟ یان هەر لەبەرئەوەی نەگریسن و دەیانەوێ ئازارم بدەن؟ کاتێ بیر لە ڕابردوو دەکەمەوە ئینجا بۆم دەردەکەوێ سەرڕاستی و ڕاستگۆییم، ئەم نەرمینە نواندنەم، ئەم سازش نەکردنەم چۆن بووەتە هۆی ئەوەی دنیایەک پارە لە دەستی ئێچ ئێچ بچێت، دەڵێم بۆیە کارێکیشی کرد تامی پێوە بچێژم کە چۆن پارە بە ئاسانی بێتە دەستمەوە تا لەوە تێبگەم کە چ زیانێکم لەو داوە و چ ئازارێکم پێگەیاندووە. ئەمە چ نەگریسییەکە، چ سادییەتێکە. جگە لەوە ئەگەر من زیندانی بکرێم ئەو دەخرێتە شوێنەکەم. ئەمە پیلانێکە زۆر بە وردی نەخشەی بۆ کێشراوە و هەمووش دەستیان تیایدا هەیە. سەبان، ئێچ ئێچ، کارمەندەکانی بانق و دەشێ هەندێ پیاوی پۆلیسیش. لە سەروو ئەمانیشەوە حەلیمە و دایکی. ئیتر بەم جۆرە ئەڵقەکە کامڵ دەبێت. لەوانەیە ئەمە تەڵەیەک بووبێ. باشە بۆ من ئەو دۆلارانەم وەرگرت؟ نا. دەبوایە هیچ پارەیەکم وەرنەگرتایە. ئەی ئێستا چار چییە؟ قوڕی کوێ بکەم بەسەر خۆمدا؟ شتێکیان لەو پارەیە بدەمێ؟ یان مل نەدەم و فڕێم بدەنە نێو ژێرزەمینێکی تاریک و شێدارەوە؟ من ناتوانم بیسەلمێنم ئەم پارەیەم لە کوێوە دەست کەوتووە. دەڵێی گیانەوەرێکی یەخسیرم. ئەوەندەش بەسە قایل بم بەو سازشە، تا ئەوە وەکوو دانپێدانانێک لە قەڵەم بدەن لەسەر تاوانەکەم. من بووم بە پیاوێکی بەرتیلخۆر و گەندەڵ. ئا، ماوەیەکی کەمە وام لێ هاتووە. بەڵام گرنگ ئەوەیە تۆ گوناهەکەت کردووە. ئیتر دەمێک بێت یان ماوەیەکی کەم بێت. هەڵدەسم چەند هەنگاوێک دەنێم. جگەرەیەک دادەگیرسێنم و لە پەنجەرەکەوە سەیرێکی شار دەکەم. حەزم لەوەیە لە پەنجەرەوە سەیری خەڵک بکەم. لە جوانی و خۆشی خەڵک ڕابمێنم. لە بەدبەختی و بەلەنگازییان وەختێ بە شەقامەکاندا دێن و دەچن. هەر بۆ نموونە ئەو ئافرەتە عەباشینە ماتۆڕ سوارە کە مناڵەکەی لە پشت خۆیەوە داناوە لە کەسێکی بەختەوەر دەچێت. لەوەش دەچێت وەکو من هەژار بێت، بەڵام ئەو نەکەوتۆتە ئەو داوەوەی من تێی کەوتووم. یان ئەو لاوە کە پاڵی بەو دیوارەوە داوەتەوە، بەو پەڕی ئاسوودەییەوە خۆی داوەتە بەر تیشکی خۆرەکە و ئەگەرچی بڕوانامەی کۆلیجی یاسای هەیە، بەڵام چاوەڕێی کارێک یان وەزیفەیەک ناکات. ئیرەیی بەویش دەبەم. بەڵام ئەو کابرایەی وا ڕادەکات و جانتایەکی گەورەی بەدەستەوەیە هەرگیز لەوە ناچێت بەختەوەر بێت. ئەوەتانێ عارەقی لێ دەچۆڕێت، وا ڕاوەستاوە، دەست بەسەر سەرە ڕووتاوەکەیدا دەهێنێت و عارەقەکەی دەسڕێت. پێدەچێ لە ژیانیدا بەختەوەر نەبێت، واتە لەوە دەچێت ئەویش وەک من بێت. ئەی ئەو دوو گەشتیارە، پیاوێک و ژنەکەین، وا بۆ وێنەگرتن وەستان، هەردووکیان باڵایان بەرزە، شۆخ و دڵخۆشن، لەوە دەچێ کێشە و خەم و پەژارەیان نەبێت. خۆ وەکو من دیلی ناو ژوورێک نین و سەرگەرمی دانوستان نین لە پێناوی سازشێکدا بۆ گۆڕینەوەی هەندێ دۆلار. ئاخ، ئەخۆ منیش کەی وەکو ئەوانم لێدێت و دەبمە گەشتیارێکی بەڕێز و ئابڕوومەند و پارەی وڵاتەکەی خۆم پێ دەبێت، دەتوانم لە شارێکی وەکو نیویۆرک یان سان فرانسیسکۆدا بیگۆڕمەوە بە دۆلار. دیسانەوە بیرم لە کەریمە و واسیت کردەوە. ئێستا ئەوەی کە لە خەیاڵیاندا نییە ئەوەیە کە باوکیان لە شەقامێکی بنبەستدا کەوتۆتە داوێکەوە و دەرچوونی بۆ نییە. ئەوان شایستەی ئەمە نین. تەسلیم دەبم. چیدی بیر ناکەمەوە. ئیتر بیر لەوە ناکەمەوە چی باشە و چی خراپە. جا بۆ من هیچ مافێکی هەڵبژاردنم هەیە؟ نە کەسێک شک دەبەم ڕێنوێنیم بکات و نە کەسێک لەم دۆخەدا یارمەتیم بدات. تەنیای تەنیام. لە شوشەی پەنجەرەکەدا سیمای خۆم دەبینم. دەموچاوم کەمێک شێواوە. هی گەرما و نیگەرانی و ترسە. دەزانم سەر و کەللەم زۆر جوان نییە، بەڵام شووشەکەش لەو جۆرانەیە کە وێنەی بنیادەم ناشرین دەکات و شێوەی تری دەداتێ. چاویشم ڕێشکە و پێشکە دەکات. ڕاستە چاوەکانم بێهێز بوون، بەڵام فریویشم دەدەن. من ئەگەرچی لە شوێنی خۆمدا بێ جووڵە وەستاوم، کەچی وێنەکەم لەناو شووشەی پەنجەرەکەدا بە لای ڕاست و چەپدا دەجووڵێت. پەنجەرەکە توند دانەخراوە، بایە، یاری بە وێنەکە دەکات. گەر دەمتوانی وەکو دووکەڵ لە پەنجەرەکەوە دەچوومە دەرێ و لە چاو ون دەبووم. ئەودەم، ئەم کەڵکچییانە لەبەردەمی دادگادا بەرپرس دەبوون لە دیارنەمانم و ناچار دەبوون ڕوونکردنەوەی پێویستی لەسەر بدەن. ئەوکات منیش بەبێ ئەوەی کەس بمبینێت ئامادەی دادگایی کردنەکە دەبووم. ئەوە دەبوو بە تۆڵە سەندنەوەی من لەوان. دەرگاکە کرایەوە و پەنجەرەکە توند داخرا. کابرایەکی لۆزەندەری ڕیش نەتاشراو خۆی کرد بە ژووردا. وا دوژمنەکانمان بوون بە سێ کەس. کابرای لۆزەندەر دەست دەخاتە سەر شانم و توند لەسەر کورسیەکە دامدەنیشێنێت. وتی کە سەر بە پۆلیسی قەلاچۆکردنی گەندەڵییە و تا ئێستا کۆمەڵێک کەسی بەهێز و توانای زیندانی کردووە. ئیتر کەوتە چەنەبازی، هەرسێکیان هەڕەشەیان دەکرد و هەوڵیان دەدا بمترسێنن. خۆشەویستانی من لێرەدا هاتمە کۆتایی خوێندنەوەی بەشیدا، هاوڕێم بن بۆ بەشەکانی تر. خوێنەرانی ئازیزی من سڵاوتان لێبێ لەگەڵم بن بۆ خوێندنەوەی بەشی یانزە لە ڕۆمانی پیاوێکی تێکشکاو لاپەڕە 181 سەرەتا کەمێک بیرهێنانەوە. کابرای لۆزەندەر دەست دەخاتە سەر شانم و توند لەسەر کورسییەک دامدەنیشێنێت. وتی کە سەر بە پۆلیسی قەڵاچۆکردنی گەندەڵییە و تا ئێستا کۆمەڵێک کەسی بەهێز و توانای زیندانی کردووە. ئیتر کەوتە چەنەبازی. هەرسێکیان هەڕەشەیان دەکرد و هەوڵیان دەدا بمترسێنن. منیش بە بێدەنگییەکەم بەرگریم لە خۆم دەکرد. قسەکردن لەگەڵ جانەوەری لەم چەشنانە چ سوودێکی هەیە؟ من لە منداڵییەوە حەزم دەکرد ببم بە تەڕەزان تا عەدالەت بچەسپێنم و بەرگری لە ستەملێکراوان بکەم. دەستێک لە ماسولکەکانم دەدەم تا بڵێی لاوازن، هەناسەم کورتە. دەمزانی جگەرەکێشان دەمفەوتێنێت. ئەو لۆزەندەرە یەک بۆکسم پیا بکێشێت لە هۆش خۆم دەچم. کاتێ سەرباز بووم زۆربەی کات تەندروستیم خراپ بوو، منیش ئەوەم دەکرد بە بیانوو تا خۆم لە مەشقەکان بدزمەوە. دەچووم لە نەخۆشخانە دەکەوتم و خۆم بە خوێندنەوەوە خەریک دەکرد. ئیدی بەم جۆرە باری خراپی تەندروستیم وای لێ کردم زۆرترینی کاتم لە تەنیاییدا بەسەر بەرم. هەر بۆیە حەزم بە تێکەڵاوی خەڵک نییە و ئەوەتا ئێستاش سێ جانەوەری لۆزەندەر دەوریان داوم کە خەریکم لە تاو بۆنی سیر و بیرەی هەناسەیان دەخنکێم. دەبێ تا زوو ئەم یارییە کۆتایی بێت. کاتی تەقینەوەی ئەم حاڵەتەیە، هەر ئێستا و بەبێ دواکەوتن. دەبێ هەر ئێستا لێرە بڕۆمە دەرێ. خەریکم دەتاسێم و هێڵنج دەدەم. بە تایبەتیش کاتێ لێم نزیک دەبنەوە. لە بۆنی هەناسەیان وەختە گێژ و وڕ بم. داوا لە ئیرادەی خۆم دەکەم کۆتاییەک بۆ ئەم میحنەتە دابنێت. باشە چی دەبێت ئەگەر ئاگر لە دۆلارەکان بەردەم؟ دڵیان دەتەقێت. ئەی ئەگەر ئاگر لە ژوورەکە و هەموو کەلوپەلەکانی ناویشی بەردەم؟ سەختە. ئاخر ئەوە فەرمانە. هەر ئێستا پێویستە هەستم و بەر زللەیان بدەم. وایان لێ بکەم بگرین و بکەونە سەر چۆک و بکڕوزێنەوە. نا من شتی وا ناکەم. ئەوە من نیم. کەسێکی ترە. من ناتوانم کەسێک ببینم زەلیل بێت و بۆم بکەوێتە سەر چۆک و بکەومە شەق تێهەڵدانی. بەڵام ئەگەر سەر و شەقێک لە گونیان بدەم هەم ئازاری زۆرە و هەم واشیان لێدەکات بنوشتێنەوە و هاوار و فریاد بکەن. منیش دەتوانم فرسەت بهێنم و لەو کاتەدا ڕابکەم و خۆم بگەیەنمە کەنار دەریا و بە ئارەزووی خۆم گۆرانی بڵێم و بقیژێنم و دۆلارەکان لەتوپەت بکەم و فڕێیان بدەم بۆ باڵندەکانی دەریا تا بیخۆن. ئیتر ئەم دونیایە ئاوا دروست بووە. دەسەڵات دەچێتە دەستی کەسانێکەوە کە هیچ شتێکیان بە خەیاڵدا نایەت و حیساب بۆ هیچ مرۆڤێک ناکەن و بە چاوی سووکەوە سەیری خەڵک دەکەن و بێ بەزەییانە لە مەرگی ئەو مرۆڤانە دەڕوانن کە کەسێک دەربەستیان نییە و دڵیان ناداتەوە و لێیان تێناگات. ئێستا واوی هاوڕێم دێتەوە یاد کە چەند ڕۆژێک لەمەوبەر لە نەخۆشخانە کەوتبوو. بە ڕواڵەت زیندوو بوو، بەڵام مەرگ دەور و خولی دابوو. کاتێک پەرستارەکە بۆرییەکی بۆ ژێر سییەکانی دانا تا چەند لیترێک ئاوی تێکەڵ بە خوێنی لێ دەربێنێت، هەستی بە حەوانەوە کرد، چونکە نزیکەی سێ لیتر ئاویان لێ دەرهێنا، کە پاڵەپەستۆی خستبووە سەر سییەکانی و نەیدەهێشت هەناسە بدات. هاوڕێیەکی نزیکمە و بەڵام دوور لە کازابلانکا دەژی. ساڵێک دەبوو نەمبینیبوو. کە لەو حاڵەتە ناخۆشەدا بینیم، حاڵەتەکەی خۆم بیر چووەوە و وەختێ بە دیاریەوە بووم و سەیرم دەکرد، هەستم دەکرد مەرگ دەست بە ناوچاوانیدا دەهێنێت و پاشانیش دەیخنکێنێت. ئۆه! ئەوەتانێ. ئەوەش کابرایەکە لە مناڵێک دەدات. بەو جۆرە مناڵەکەش لەسەر دەستی ئەو فێری توندوتیژی دەبێت. دەشێ ئەویش ڕۆژێک لە باوکی یان تەنانەت لە دایکی بدات. کەسێک نییە دەستی ئەو کابرایە بگرێت و نەهێڵێت لەو مناڵە بدات کە لەوانەیە کوڕی یان خزمەتکاری بێت، دەستم جوڵانەوە وەک ئەوەی بمەوێ ناڕەزایی خۆمی پێ نیشان بدەم و لە هەمان کاتدا بێدەسەڵاتی خۆیشم. سێ زەلامەکە دەورم دەدەن و هەڕەشەم لێ دەکەن. دانیشتمەوە و داوام لێ کردن پارەکانم بدەنەوە. کارمەندی بانقەکە دەست درێژ دەکات و دۆلارەکانم دەداتەوە. دەیان ژمێرم. هەر دە وەرەقە شوومەکەیە. لە ناو لەپمدا چرچ و لۆچیان دەکەم. دادەنەومەوە وەک ئەوەی بمەوێ شتێک لەسەر ئەرزەکە هەڵبگرمەوە. بەڵام لە پڕێکدا چەرخەکەم دەردەهێنم و ئاگر لە پارەکە بەردەدەم. یەکێک لە سێ زەلامەکە بەسەرمدا هاوار دەکات و بە پەلە پێ بە پارەکاندا دەنێت تا ئاگرەکە بکوژێنێتەوە و هەندێکیان بە ساغی هەڵبگرێتەوە. لە کاتێکدا لە هەر سێ دەمە بۆگەنەکەیانەوە کەوتنە جنێوبارانم، هەڵدەستم و ئازادانە بەرەو دەرگای دەرەوە دەڕۆم. کەسیان ڕێم لێ ناگرن. لە دەرەوە هەوا گەرمە. چاکەتەکەم دادەکەنم. بۆینباخەکەم شل دەکەمەوە و بە شێنەیی دەکەومە ڕێ و تێکەڵ بەو حەشاماتە دەبم کە لەو کاتەدا شەقامەکەیان پڕ کردبۆوە. وەکو کەسێتی ناو ڕۆمانەکان، لە ژیانمدا گەیشتوومەتە جێیەک کە تیایدا دوودڵم لەوەی درێژە بە هەوڵ و تەقەلاکانم بدەم یان خۆم وێران بکەم. من ناتوانم خەڵکانی تر وێران بکەم. تەقەلا و تێکۆشان و چوونە ناو جەنگێکی نوێشەوە شتێکە دەمترسێنێت. خۆکوشتنیش شتێکە بە دەگمەن بە بیری بنیادەمدا دێت. خەڵکێکی زۆر دەناسم کە لە ژیانیاندا تووشی شکست یا خەمۆکی بوون، بەڵام کەسیان پەنایان بۆ خۆکوشتن نەبردووە. کاتێک قوتابی سانەوی بووم، مامۆستای مێژوومان کە فەڕەنسی بوو لەبری سەربازی، حکوومەتی فەڕەنسا ناردبووی بۆ مەراکیش تا مامۆستایی بکات. ڕۆژێکیان خۆی کوشت. ئەوکاتە ئەمە بۆ ئێمە شۆکێکی گەورە بوو. سەیری ڕاهێنانەکانمانی کردبوو، دەفتەرەکانمانی ئیمزا کردبوو، کاروباری پۆلەکەشمانی. بە باشی ڕێک خستبوو. بۆ ڕۆژی دوایی چاوەڕێی بووین بێ دوانەمان پێ بڵێتەوە. ئەو دەمە تەمەنم 14 ساڵ بوو. دان بەوەشدا دەنێم کە ئەو ڕۆژە زۆر گریام. دواتر زانیمان کە ژنەکەی خیانەتی لێ کردبوو. ئیتر ئەویش نەیتوانیبوو بەرگەی ئەوە بگرێت. زۆر لەسەرخۆ هەنگاو دەنێم و لە پڕێکدا ئەوە بە زەینمدا ختوورە دەکات کە ناتوانم ئەوە بهێنمە بەر چاوی خۆم ڕاپێچی زیندانم بکەن. نەخێر. دەبێ کۆڵ نەدەم و دژی هەموو ئەو شتانە بوەستمەوە. دەبێ سەربەرز و خۆڕاگر بم. بەدەم ڕۆیشتنەوە سەرم بەرز دەبێت. بەدەم قسەکردنەوە سەرم بەرز بێت. تەنانەت کاتێک دەنووم و خەونیش دەبینم، کاتێک شتێکی نوێ دەکەم، تەنانەت کاتێک تا سنووری شێتی توڕە دەبم. ئەمە ئازادییە و نەخۆشی نییە. ڕێبوارەکان شان لە شانم دەدەن و داوای لێبوردنیش ناکەن. سیمای ماندووم دەبێتە هۆی ئەوەی ئەو کەسانە بە پێویستی نەزانن داوای لێبوردنم لێ بکەن. من دەزانم خەڵکی ئەو کاتە پێویستیان نییە تا لە ناخی من ورد ببنەوە و بۆیان دەربکەوێ کە مرۆڤێکی باشم. ئەوانە گاڵتەیان بەمە دێت. ئێچ ئێچ خاوەنی هیچ ئاکارێکی جوانیش نییە. کەچی خەڵکی بەو پەڕی ڕێزەوە سڵاوی لێ دەکەن. ڕاستە ئەوان بێڕێزی بەرامبەر بە من ناکەن. بەڵام بایەخم پێ نادەن و هەست بە بوونم ناکەن. چونکە من بوونم نییە. دەبوایە واشم بەو سێلۆ زەندەرەی بانقەکە بوتایە. ئەوەی لە بەردەمتاندایە بوونی نییە، بە ڕواڵەت دەیبینن. بەڵام جگە لە سێبەرێک هیچی تر نییە. لەوانەش بوو ئەو کاتە لێیان بدامایە، بۆ ئەوەی بۆیان دەربکەوێ کە هەم یا نیم. بەڵام ئەوەی دەیڵێم پێویست بە سەلماندن ناکات. دەتوانم بوونی خۆم لەناو بەرم و بیسڕمەوە. ئەمە ئاسانە. بەڵام ئاخۆ بە ئێستاشەوە من پڕکێشی ئەوە دەکەم ڕووبەڕووی مناڵەکانم ببمەوە؟ ئاخۆ شەرم لەوە ناکەن کە من باوکیانم؟ پەڵە سپییەکانی دەستی ڕاستم نەماون، بەڵام ئەوانەی ناوچەوان و پەناگوێم هێشتا ماون. دڵنیام وردە وردە ئەوانیش نامێنن. لە مێژە تێکەڵاوی خەڵک نەبووم. گوێم لە دەنگێکە پێم دەڵێ، دەی ئێستا و لێرەدا مەرگی خۆت هەڵبژێرە، لەناو ئەم خەڵکەدا، لەم دووڕیانەی بەردەمتدا، بەرامبەر بەو گەدایەی بە دوو چاوی تەڕی پڕ فرمێسکاوییەوە لێت دەڕوانێت، لەبەردەمی ئەو ژنە بیانییە شۆخەدا کە هاتووە تا هەرچی ئەو شتانەی بۆ وڵاتەکەی خۆی نامۆن بیانبینێت و عاشقی ئەو شتانەیە کە نەناسراو و نەبینراون لەلای. دەی مەرگی خۆت هەڵبژێرە. ئەگەر دەشتوانیت لەم شۆستەیەوە بچۆرە شۆستەکەی ئەوبەر، لەم شارەوە بچۆ بۆ شارێکی تر، بگرە ئەم وڵاتە بەجێ بێڵە و بچۆ بۆ وڵاتێکی تر، دوور بڕۆ، زۆر دوور، چەند دەتوانیت دوور بڕۆ، بەرەو خوارووی ئەفریقا، یان بۆ سەرەوە، بەرەو ئەوروپا، هێز و ئیرادەی خۆت بسەلمێنە. تۆ بەوە چەپەڵ نەبووی کە شتێک بەرتیلت وەرگرت، بەڵکو بەوەی کە خۆت لە تەڵەیەکدا زیندانی کرد و بەردەوام لەگەڵ خۆت و تارماییەکانی دەوروبەرتدا کە هیچ بەهایەکیان لا نییە لە چەند و چۆندایت. بۆیە وا چاکترە بێدەنگی هەڵبژێریت و لەناو چاڵی بێدەنگیدا بژیت تا ئیتر هیچ ڕووناکییەک نەتگاتێ و هەراسانت نەکات. دەنگێکی تریش کە دیارە دەنگی ناجیەیە زۆر لەسەرخۆ بە هێمنی پێم دەڵێ هێشتا نەچووە بچێت. لە شەڕی ئەو پارە حەرامە خۆت ڕزگار بکە و وەزیفەکەت بگۆڕە و ئەوسا دەتوانین پێکەوە ژیانێکی تازە دەست پێ بکەین. تۆ خۆت دەزانیت ئەو هاوکارەت تۆی فرۆشت، بەڵام ئەگەر بەو جۆرە لەگەڵیدا بڕۆیت ئەویش زیاتر شۆڵی لێ هەڵدەکێشێت. کەواتە کەمێک بجوڵێ و هیمەتێک بکە. تۆ لە کاتی گونجاودا وەڵام نادەیتەوە و کاردانەوەت نییە و چاوەڕێ دەکەیت و دەرفەت لەدەست دەدەیت. بەڵام هێشتا چارەنووست لە دەستی خۆتدایە و کات بەدەستەوە ماوە. خۆم بە کافێی مەرکەزێدا کرد. هەندێک خەریکی یاری کاغەز بوون، هەندێکی تریش سەرگەرمی دۆمینا. چەند کوڕێکی مناڵی بۆیاخچی پێڵاوی چەند پیاوێکیان بۆیاخ دەکرد کە ڕۆژنامەیان بەدەستەوە بوو، وایان پیشان دەدا خەریکی خوێندنەوەین. منیش دەست دەدەمە ڕۆژنامەیەک و چاوی پێ دەخشێنم. هەموو شتەکان خراپ بوون. بابەتەکان، دەرهێنانی هونەری، هەواڵەکان. فڕێم دایە سەر کورسییەک. یەکێک هەڵیگرتەوە و یەکسەر لاپەڕەی وشە یەکتر بڕەکانی کردەوە. چایەکم خواردەوە و کەوتمە سەیرکردنی ئەو ڕێبوارانەی بەوێدا تێدەپەڕین. هێشتا سواڵکەرێکی زۆر لەم شارەدا هەیە. هۆیەکەشی وشکەساڵی و قات و قڕییە. لە لادێکانەوە دێن بۆ شار. کوڕێک لەو لامەوە دانیشتبوو. ئەوەی بیر چووبۆوە کە خۆیشی پێنج ساڵێکە هاتۆتە شارەوە. پێی وتم. ئەم سواڵکەرانە وەکو باران دەبارێن. بۆیاخچیەکان جگەرەی ئەمریکی بە دانە دەفرۆشن و وەکو سیخوڕی پۆلیسیش کار دەکەن. شتی گرنگی وەها نییە تا بیگەیەنن. بەڵام دیارە لایەنی پەیوەندیدار ئەوە بە پێویست دەزانێ کابرایەکی سەر بە لیژنەی پشکنین دەبینم. ژنێکی عەبا بەسەری لەگەڵدایە. لەوانەیە هاوسەری یا دایکی بێت. سەیرێکی سەعاتەکەی دەستمم کرد. کاتی گەڕانەوەیە بۆ فەرمانگە. ئێستا ئێچ ئێچی شکێچ کەوتۆتە کەوڵی. بەسەراتی بانقەکەی بۆ ناگێڕمەوە. حەز دەکەم بزانم ئاخۆ ئەو هیچ دەڵێت؟ چونکە دڵنیام هاوڕێکانی بۆی دەگێڕنەوە. ئیتر ئەوسا بۆم دەردەکەوێ کە ئەویش دەستێکی لە مەسەلەکەدا هەیە یان نا. سەرە تازەکەمان تەواو شڵەژاوە و ئۆقرەی لێ بڕاوە. هەر کە منی بینی دەرحاڵ بەرەو ڕووم هات و وتی، لیژنەی پشکنینەکە هاتوونەتەوە، هێوری دەکەمەوە. نیگەرانە لەبەرئەوەی لیژنەکە بە دزینی ئامێرێکی چاپی کۆن تاوانباریان کردووە. دەست دەکا بە گریان و دەڵێ من شتی وام نەکردووە. ئێچ ئێچ لەوێ نییە. چووە بۆ لای بەڕێوەبەر. هەرەوەندەی لەسەر مێزەکەم دانیشتم، یەکێک لە ئەندامانی لیژنەکە کوڵە بنە قەڵەوەکەیان کاغەزێکی بۆ هێنام و داوای لێ کردم ئیمزای بکەم. خوێندمەوە، شتێکی وا نییە. بە تەنها فەرمانێکە کە نیشانی دەدات ئەو لیژنەیە هاتوون بۆ سەردانی فەرمانگەکەمان. دوای سەعاتێک بەڕێوەبەر بانگی کردم. تۆ بە دزینی موڵکی گشتی تاوانبار کراویت و بەمزووانەش دادگا دەنێرێت بە شوێنتدا. منیش بە ئەرکی سەرشانی خۆم زانی لەوە ئاگادارت بکەمەوە و لە هەمان کاتدا هاودەردی خۆشمت پێ ڕابگەیەنم. تۆ هەمیشە هاوڵاتیەکی باش و کارمەندێکی نموونەیی بوویت، بەڵام ئیتر هەر یەکێکیشمان خاڵی لاوازی خۆی هەیە، ئێستاش دەبێ نرخی ئەو کارەت بدەیت. نرخی کام کار؟ نرخی هەڵەکانت. تۆ تاوانبار کراویت بە دزینی هەندێک کەلوپەلی ئۆفیسەکەت و فرۆشتنەوەی لە بازاڕی کۆنەکە لە جوتیا. جەنابی بەڕێوبەر، دیارە بە هەڵەداچوونێک لە مەسەلەکەدا هەیە، من هیچ شتێکم نەبردووە بۆ بازاڕی کۆنەکە تا بیفرۆشم. ئەگەر بێگوناه بیت ئەوا باشتر، هەر ئەوەندەت لەسەر دەبێ کە بێگوناهیەکەی خۆت بسەلمێنیت. خۆت دەزانی من هیچ شتێکم بەرامبەر بە تۆ نییە، بەڵام لە هەموو شتێکی ناو ئەم فەرمانگەیە بەرپرسیارم، لە کورسی، لە ئامێر، لە قەڵەم، لە کارمەندەکان بە ژن و پیاوەوە. هەر بۆیە کاتێک لەوە ئاگادارم دەکەنەوە کە کارمەندێکم ئامێرێکی چاپی فەرمانگەی فرۆشتۆتەوە، ئەوا ناچارم ڕێوڕەسمی یاسایی بگرمە بەر و بە توندی سزای بدەم. ئەمە شتێکی سروشتییە، چونکە ئەو ئامێرە ماڵی دەوڵەتە و موڵکی گشتییە و بە پارەی باجی خەڵک کڕراوە، واتە بە پارەی میللەت. بەڵام من ئەو ئامێرەیەم بە شێوەیەکی کاتی وەرگرتبوو تا هەندێک کاری پێ بکەم لە ماڵەوە و ئینجا بیهێنمەوە. من ئەو ئامێرەم نەدزیوە. لەوانەیە وابێت، بەڵام کاتێک لیژنەکە سەردانیان کردین مۆڵەتی 48 سەعاتت هەبوو تا ئامێرەکە بهێنیتەوە بۆ فەرمانگە، کەچی وا دوو مانگ بەسەر هاتنی لیژنەکەدا تێپەڕیوە و تۆش نەتگەڕاندووەتەوە. بەهەرحاڵ، تۆ دەتوانی هەموو ئەم شتانەیان بۆ ڕوون بکەیتەوە، ئەوانیش ئەوەندە ناحاڵی نین. تۆش دەبێ متمانەت بە عەدالەتی وڵاتەکەی خۆت هەبێت. بریا متمانەم بە عەدالەتی وڵاتەکەم دەبوو. بەڵام گەمەکە پێشوەخت ئامادە کراوە. من دەبێ باجی ئەو گەمەیە بدەم تا ببم بە عیبرەت بۆ ئەوانی تر. من بۆ ئەو گەمەیە هەڵبژێردراوم. باوکیشم دەیوت زۆربەی کات بنیادەم سزا دەدرێ لەبەرئەوەی هەژارە. هەژاریشە لەبەرئەوەی هەژاریشە لەبەرئەوەی ئابڕوومەند و سەرڕاستە. ئابڕوومەند و سەرڕاستیشە لەبەرئەوەی لە باووباپیرانیەوە وا پەروەردە کراوە ڕێز لە یاسا بگرێت. ئەگینا ئامێرێکی چاپی ئۆلیڤتی کۆن و پەڕپووت کە بە کەڵکی ئەوە نایە لە کۆنەش دابنرێ ئەوە دەهێنێت؟ ئای کە نەگریسن! هەر ئێستا دەچم بۆیان دەهێنمەوە. هەرچەندە ئەوان ئیشیان بەوە نییە، تەنها بەهانەیەکە و هیچی تر. لە ژووری بەڕێوبەر ڕۆیشتمە دەرێ. پڕم لە بێزاری و قێزکردنەوە، بەڵام هێشتا تەواو نائومێد نیم. ئێستا لە هەموو شتێک تێگەیشتم و دەزانم کە دەبێ چی بکەم. بەڵام تازە بۆ من درەنگە و ناتوانم بیرکردنەوە و ڕەفتاری خۆم بگۆڕم. پێویست ناکا بچمەوە بۆ ژووری ئۆفیسەکەم، چونکە لە کار هەڵپەسێردراوم و مووچەکەشم وەستێنراوە. تازە ئیمزای من پوولێکی قەڵب ناکات. ئەو ئیمزایی پێشتر دەیان هەزاری دەکرد. ئێستا ئەرزشی عانەیەکی نییە، کەس لێی ناپرسێتەوە. من لە ئێستا بەدواوە کابرایەکی ئازادم، کابرایەکی ترم، بنیادەمێکی نوێم، شتێک پارەم پێیە. چوومەوە سەر شەقامەکە، خۆم کرد بە سەرتاشخانەیەکدا تا سەر و ڕیشم بشۆم و بیانتاشم. سەیرێکی ئاوێنەکەم کرد. هەستم کرد پەڵە سپییەکان بچووک بوونەتەوە. چەند سەیرە. برۆی بنیادەم نیوەی سپی بێت. باشە بەڕاست بۆچی سەرتاشەکان ئیجازەکانیان دەگرنە چوارچێوە و بە دیواردا هەڵیدەواسن؟ ئەم سەرتاشە ناوی عومەرە و چواردەوری وێنەکەی ئاڵایە. لەوە دەچێ لە پێشبڕکێیەکی نێودەوڵەتیدا بەشداری کردبێت کە لە تولوز ساز کراوە. بە شێوەیەکی ناڕێک ئاڵای فەڵەستین نووسێنراوە بە ئاڵای ئیسرائیلەوە کە تۆزێکی دیارە. پێدەچێ کەسێک لۆمەی کردبێت لەسەر بەشداریکردنی لەو پێشبڕکێیەدا. لە ڕادیۆکەوە مۆسیقایەکی بەرز پەخش دەکرێ کە ئازاری گوێم دەدات. کابرای سەرتاش بەدەم چاککردنی سەری منەوە قسە لەگەڵ کەسێکدا دەکات وا لە پشتیەوە وەستاوە. منیش ئەوەی بیری لێ دەکەمەوە ئەوەیە کە خەیاڵم ئاسوودە بێت. وا سەرتاشەکە تەواو بوو، پارەکەی دەدەمێ و دەچمە دەرەوە. کابرایەکی شیکپۆش و قەڵەو بەلامدا دەڕوات و ئاوڕم لێ دەداتەوە. منیش سەیرێکی دەکەم. ئای! خۆ ئەوە تاجەدینی کوڕی مامۆستاکەمانە. ئەو لە پێشدا بانگی کردم. چارەکە سەدەیەکە یەکتریمان نەبینیوە. جلوبەرگێکی شیکی پۆشی بوو، وەکو کوڕی خێزانە دەوڵەمەندەکانیش قەڵەو بوو. باوەشی پیا کردم و وتی گەلێ خۆشحاڵە بە بینینم. ئەوەی سەیر بوو ئەو بە شێوەیەکی ڕەسمی قسەی لەگەڵدا کردم. بەڵام من زۆر خۆمانە قسەم لەگەڵدا کرد. داوەتی کردم تا بچین لە شوێنێک دابنیشین و چایەک بخۆینەوە. هەر خۆیشی کافێکەی هەڵبژارد و وتی لێرە نا، دەچین بۆ کۆرنیش، بۆ ئوتێلی ڕیازولسەلام و خۆیشم هەر لەوێ دابەزیوم. سواری ئۆتۆمبێلە لیمۆزینەکەی بووین و شۆفێرەکەی بردینی بۆ ئەوێ. ئەو یەکتر بینینەم زۆر پێ خۆش بوو. دانیشتنەکە تێک نادەم و باسی ئەوە ناکەم کە ئەوەندە نابێ لە وەزیفەکەم دەرکراوم و بە دزینی موڵکی گشتی تاوانبار کراوم. بەڵام ئەو باسی کۆمپانیاکانی خۆی لە ئەمریکا و ئینگلتەرە بۆ کردم. بە شێوەیەکی زۆر ئاساییش باسی ئەوەی بۆ کردم کە چۆن دوای غەریزەی خۆی کەوتووە و هەر بەوەش ئەو هەموو سەرۆت و سامانەی پێکەوە ناوە. ئێ باشە خۆ منیش دوای غەریزەی خۆم کەوتم. بەڵام سەیر کەن من گەیشتوومەتە کوێ. پێم وت مەسەلە هەر غەریزە نییە. بەڵکو دەبێ شتێکی تریشی لەگەڵدا بێت. زەردەخەنەیەک کەوتە سەر لێوی و پەنجەی خستە سەر ناوچاوانی وتی زیرەکی، ئێ باشە خۆ منیش زیرەکم، بەڵام نە ئۆتۆمبێلی مارسیدسی پێنسەم پێیە و نە شۆفێری تایبەتیشم هەیە. لای مەلەوانگەی ئوتێلەکەوە سەر و پێکێکمان هەڵدا و دەستی بە گێڕانەوەی حیکایەتی ژیانی خۆی کرد لەو ڕۆژەوەی مەڕاکیشی جێهێشتووە. لەوێ لە سفرەوە دەستی پێکردووە. بەڵام ئەوەتانە ئێستا سەرۆت و سامانێکی زۆری هەیە بووە بە ئەمریکی بەڵام بە ناسنامە نا بەڵکو بە عەقڵیەت باسی کارامەی و قازانج و داهات و جدیەت و ماندووبوون و خەتەرناکی و ماجەراجۆیی و خۆگونجاندنم بۆ دەکات و بە شێوەیەک باسی مرۆڤی ئەمریکیم بۆ دەکات کە مایەی پێکەنینە. بەلای منەوە هەموو ئەو شتانە کڵێشەیی و نەرێنین، وتی بۆ سەرمایەگوزاری هاتۆتەوە، بەڵام سکاڵای لەوە هەبوو کە خەڵکی جددی نین، پاشان پێی وتم. دەزانیت کات بەلای منەوە زۆر بەنرخە، لێرە کات بەفیڕۆ دەدەن و بۆ هەر کوێیەک دەچم بۆ ماوەیەکی زۆر ڕامدەگرن، ئەم مەراکیشیانە لەشقورسی و تەمەڵییان لە فەڕەنسییەکانەوە بۆ ماوەتەوە، ئەمەش جێی داخە، پارە خۆی لە خۆیدا ئەو بایەخە زۆرەی نییە، بەڵکو پارە سیمبولێکە، ئەوەی ئینسان دەهێنێتە جۆش و خرۆش پارەکە خۆی نییە، بەڵکو شێوازە جیاوازەکانی بەدەستهێنانێتی. هەموو کەسێک دەتوانێ پارەدار بێت، بەڵام هەموو کەسێک ناتوانێ لە پارە بەهێزتر بێ. تۆ خۆت دەزانی من کابرایەکی هەژار بووم، وەکو دەبینیت ئێستا دەوڵەمەندم. چەند جارێکیش دووچاری ئیفلاسی بووم. پارە سیمبولێکە و هیچی تر. بەڵام لێرە خەڵکی زۆر دەبەنگانە خۆیان بە پارەوە با دەدەن و پۆزی پێوە لێ دەدەن. لە کاتێکدا پارە ئامانج نییە. هەروەکو پێم وتیت پارە وەسیلەیە و سیمبولە. پاش ئەوەی نزیکەی سەعاتێک باسی خۆی کرد، ئینجا هەواڵی منی پرسی چی دەکەم و چی ناکەم. لە وەزارەتی ئاوەدانکردنەوەم. لە ئێستادا مۆڵەتێکی نەخۆشیم وەرگرتووە تا کەمێک پشوو بدەم. پێشنیازی ئەوەی بۆ کردم لەگەڵ خۆیدا بمبات بۆ نیویۆرک و لەوێ هەم پشکنینێکی گشتی و هەم گەشتێکی فراوانیش بکەم و دەعوەتی ئەو بم. ئاخۆ گاڵتەم لەگەڵ دەکات؟ بڕوا ناکەم. چونکە ئەوانەی سەرۆت و سامان پێکەوە دەنێن و دەوڵەمەند دەبن، گەلێ جار هەوڵ دەدەن خزمەتی کەسانێک بکەن، وەک ئەوەی بەم کارەیان بیانەوێ ئەو کەسانە بیانبورن و چاو لەوە بپۆشن کە بە چ شێوەیەک ئەو سەرۆت و سامانەیان پێکەوە ناوە. لە دڵەوە حەز دەکەم پێشنیازەکەی قبوڵ بکەم و لەگەڵیدا بچم بۆ ئەمریکا. دەتوانم لەوێ ببم بە سکرتێری، بەڵام من ئینگلیزی نازانم. حەیف. ئەگەر وا نەبوایە لەوانە بوو ئەو سەرچڵیەم بکردایە. منیش کەوتمە قسەکردن و ئەوەی بە خەیاڵمدا هات وتم. منیش وتم، هەوڵمدا کەمێک لەو سیمبوڵەم بێتە دەست، بەڵام لە ڕاستیدا سەرکەوتوو نەبووم. دواجار هەستام تا بڕۆم، بەڵام ئەو نەیهێشت و سوێندی خوارد کە دەبێ نانی نیوەڕۆ لەگەڵ ئەودا بخۆم. پێم وت، ئاخر دەبێ بە ماڵەوە بڵێم. مۆبایلێک لە گیرفانی دەردەهێنێت و دەڵێ ژمارەی ماڵەوەتانم بدەرێ. لە ماڵەوە تەلەفۆنمان نییە. سێ ساڵە داوام پێشکەش کردووە کە خەتێکمان بۆ دابنێن. تا ئێستا بۆیان دانەناوین. باشە. شۆفێرەکەم دەنێرم بۆ ماڵتان تا بە هاوسەرەکەت بڵێ کە تۆ نیوەڕۆ دەعوەتیت. نا، پێویست ناکات. بردمی بۆ ڕیستۆرانتی کابستان. ماسی تازە و خواردنێکی بەتام و شەرابێکی فەڕەنسی نایابی داوا کرد. وەکو مناڵ دەستم کرد بە خواردن. من کاتێ خۆراکی دەریایی لەبەر دەمم دادەنێن، ئیتر هەموو دنیا و دەردەسەرییەکانی و گیروگرفت و ئازارەکانی خۆیشم بیر دەچێتەوە. زۆرمان خواردەوە و زۆریش پێکەنین. چەند جارێک لە خۆشی تازەکردنەوەی دۆستایەتییەکەمان پێکمان هەڵدا. هەموو شتەکان مایەی شادی بوون. ئیتر باسی ئەمریکای نەدەکرد. منیش باسی چەرمەسەرییەکانی خۆم بۆ نەکرد. چەند کارتێکی ڤیزیت و چەند ژمارەیەکی تەلەفۆن و فاکسی دامێ. ژمارەیەکی تەلەفۆنیشی بۆ نووسیم و وتی هەر کاتێک بتەوێ دەتوانیت بەمەیان قسەم لەگەڵدا بکەیت. چونکە ئەمەیان هی ئامێرێکە خۆی بە دوامدا دەگەڕێت و دەمدۆزێتەوە. ئیتر ئەمەیە پێشکەوتن. شتێکی سەرسوڕهێنەرە. بەڵام ئەم ژمارەیەم تایبەت و نهێنییە. ئەگەر ئەم کۆدەش داغڵ بکەیت ئەوا حسابی قسەکردنەکەش دەکەوێتە سەر من. هەر بۆیە دەبێ بەڵێنم بدەیتێ کە تەلەفۆنم بۆ بکەیت. ئاخر تەلەفۆنی بۆ بکەم بڵێم چی؟ بڵێم وام بەسەر خەرەندێکەوە بەتەمام خۆم فڕێ دەمە خوارەوە خۆم بکوژم؟ یان باسی کێشەکانی خۆمی بۆ بکەم لەگەڵ حەلیمەدا؟ یان ئێچ ئێچی نامەرد؟ ئەم گیروگرفتانەی من سیمبولێکمان تیا نییە تا ئەو پێی خۆش بێت. کارتی ڤیزیتەکانم خستە گیرفانمەوە. بە شۆفێرەکەی وت تا بمگەیەنێتە ئەو شوێنەی بۆی دەچم. ئینجا خۆیشی گەڕایەوە بۆ ئوتێل تا سەرخەوێک بشکێنێت. سواری ئۆتۆمبێلە کەشخەکەی بووم. ئەو جگەرەی بە دەستمەوە بوو خەریک بوو تەواو دەبوو. داوام لە شۆفێرەکە کرد پیاسەیەکی کەنار دەریام پێ بکات. لە ژێر کاریگەری مەی و جگەرەدا هەستم دەکرد لە شوێنێکی ترم، لە سەروو هەورەکانەوە، دوور لە کازابلانکا و لە کێشە و گیروگرفتەکانی. کەمێک مەست بووم. هەستم دەکرد گەڕانەوە بۆ سەر زەوی سەخت و ئازار بەخش دەبێت. بێگومان ئێستا هاوڕێ ئەمریکیەکەم لە پرخەی خەودایە. لە کاتێکدا ژمارە تەلەفۆنە سیحراویەکەی لە قوڵایی خەونێکدا بەدوایدا دەگەڕێت کە لە گەڕەکی قەسەبە و لە پەنجاکاندا ڕوویداوە، سەردەمانێک کە پێکەوە یاری هەڵماتێن و مزراحێنمان دەکرد. دوای پیاسەکەی کەنار دەریا، بە شۆفێرەکەم وت بمبا بۆ شەقامی وەهران. کەس لە ماڵەوە نەبوو. لەسەر قەنەفەکە لێی خەوتم. هاتنەوەی ئەو هاوڕێیەم لە ئەمەریکاوە ڕێکەوتێک بۆ هیچی تر. ئەو ئێستا دوورە. منیش لە هەموو شتەکانەوە دوورم. لە کارەکەم، لە بەرپرسیارێتیەکانم، لە ویژدانم و لە خۆم. هەست دەکەم بە هەموو شتێک نامۆم. نامۆبوونی مرۆڤ بە خودی خۆی زۆر ئاسانترە. منیش ڕەنگە بتوانم وەکو ئەو نامۆیەی تر بە ڕۆژی نیوەڕۆ تاوان بکەم و بەبێ ئەوەی مێش میوانم بێت، بەڵام جیاوازیەکە ئەوەیە من هێشتا دایکم لە ژیاندایە و بەردەوام چاوەڕێمە سەردانی بکەم لە ماڵە کۆنەکەماندا لە گەڕەکی قەسەبە لە فاس، ئەو ماڵەی خەریکە وردە وردە دەتەپێت و هەرەس دەهێنێت. فاس زامێکی خوێناوی و دێرینە. هەموو جارێک کە بەرەو گەڕەکی قەسەبە دەکەومە ڕێ، تووڕەییەکی لەمێژینە دام دەگرێ. ئەو شارەی هەموو مناڵیم تیا بەسەر برد، هەم ڕوخساری شێواوە و هەم ڕۆحیشی ماندوو بووە. بۆ گەشتیارەکان شوێنێکی خراپ نییە، وەختێ مزگەرێکی بەدبەخت دەبینن سەرگەرمی کارەکەیەتی، سەریان سوڕ دەمێنێ و دەحەپەسێن، یان دەچن دیمەنی ئەو فیلمانەی تیا وەردەگرن کە ڕووداوەکانیان لە سەدەکانی ناوەڕاستدا ڕوودەدات، واتە لە کۆندا. بەهەرحاڵ ئێستا منیش تیایدا هەست بە نامۆیی دەکەم. خوێنەرانی ئازیزی من لێرەدا هاتمە کۆتایی خوێندنەوەی بەشی یانزە، هاوڕێم بن بۆ بەشەکانی تر. ئازیزانم سڵاوتان لێبێ لەگەڵم بن بۆ خوێندنەوەی بەشی دوانزە لە ڕۆمانی پیاوێکی تێکشکاو لاپەڕە 198 سەرەتا کەمێک بیرهێنانەوە. وەختێ مزگەرێکی بەدبەخت دەبینن سەرگەرمی کارەکەیەتی سەریان سوڕ دەمێنێ و دەحەپەسێن یان دەچن دیمەنی ئەو فیلمانەی تیا وەردەگرن کە ڕووداوەکانیان لە سەدەکانی ناوەڕاستدا ڕوودەدات واتە لە کۆندا. بەهەرحاڵ ئێستا منیش تیایدا هەست بە نامۆیی دەکەم. خۆشبەختانە کەس لە ماڵەوە نەبوو، چونکە پێویستم بەوەیە کەمێک بە تەنیا بم، لەبەرئەوەی نە تاقەتی قسەکردن و نە وەڵامدانەوەشم هەیە. چووم بۆ ژوورەکەی کەریمە و بەدوای ئامێری چاپەکەدا گەڕام و نەمدۆزییەوە. لە ژوورەکەی واسیتیش نەبوو. دەترسم حەلیمە فڕێی دابێت. وا لەگەڵ مناڵەکاندا گەڕانەوە. هیچم نەوت و چووم و لە سەر قەنەفەکە پاڵ کەوتمەوە. مناڵەکان هاتن ماچیان کردم و پاشان چوون بۆ ژوورەکانی خۆیان. حەلیمە بە نیگەرانییەوە سەیرێکی کردم. ئینجا پێی وتم کە لە ئاهەنگی خەتەنە سوورانی برازاکەی بوون. گاڵتەم بەو جۆرە ئاهەنگانە دێت، هەر بۆیە هیچم نەوت. چونکە ئەگەر قسەیەکم بکردایە هەموو شتەکانم تێک دەدا. زۆربەی کات خۆم بۆ کۆنترۆڵ ناکرێ و جاری وایە قسەی وا دەکەم کە پێشتریش خۆم بۆ وتنی ئامادە نەکردووە. ئیتر شەش مانگی دەوێت تا ئاسەوارەکانی دەسڕمەوە. لەبەرئەوە چاکتر وایە بێدەنگ بم. ئەمە هەم ژیرانەترە و هەندێجار کاریگەرتر و بەسوودتریشە. لە حەلیمەم پرسی ئامێری چاپەکە کوا؟ وتی خستوومەتە ژێر یەکێک لە قاچەکانی قەرەوێڵەکەی واسیتەوە، چونکە دەلەقێت. هەروەها وتی کە ئامێرەکە ژەنگی هەڵێناوە و بە کەڵکی هیچ نایە. چووم بۆ ژوورەکەی واسیت دانەویمەوە، سەیرم کرد فەرهەنگێکی کۆنی لارۆسیش لە سەر ئامێرەکەیە و بە جۆرە هاوسەنگیەکی قەرەوێڵەکە ڕاگیراوە. کاتێک ویستم هەستمەوە سەرنجم دا هەندێ پارچە کاغەز کە وشەیان لەسەر نووسراوە لە ئامێری چاپەکەوە دێنە دەرێ. نزیک بوومەوە بۆم دەرکەوت کە لە نێوان فەرهەنگەکە و ئامێرەکەدا ڕێچکەیەکی بچووک لە شێوەی لوولەکێکدا دروست بووە کە لە سەرەوە بۆ خوارەوە شۆڕ بۆتەوە و ئەو پیتانەی پیا دێنە خوارێ کە ئامێری چاپەکە کۆیان دەکاتەوە و وشە و بگرە ڕستەشیان لێ پێک دێت. بەڕاستی شتێکی سیحرییە. لەسەر ئەرزەکە دانیشتم و دەستم بە کۆکردنەوەی پارچە کاغەزەکان کرد و بە جۆرێک ڕێکم خستن کە ئەم ڕستانەیان لێ دروست دەبوو. زیکزیکەکان هەرگیز ناچنە ناو جۆگەلەی فرمێسکەوە. چین نزیکە. کۆشکەکە لە سەر پێخەفی سەر خەسەکان ڕاکشاوە. هەتاو و باران وان لە کڵاوی مامۆستای قوتابخانەکەدا. پێویستیەکی زۆرمان بە دڵدانەوە هەیە کە قابیلی تێربوون نییە. پێکەنیم و وازم لە ئامێری چاپەکە هێنا تا چیرۆکەکانی خۆی بنووسێتەوە. تازە گەڕانەوەی کارێکی دروست نییە. ئێستا کە وای لێ هاتووە تەنانەت شتەکانیش بێنە قسە، کەواتە مەترسییەک لە ئارادا نییە. دیارە شەیتانێک وا لە نێو ئەم ئامێرەدا، بۆیە دەستەی پشکنین داوای دەکەنەوە. لەوانەیە ڕۆژێک بێت بتوانێ سکەی پارەش لێ بدات. ئەو کات ئەوەندە بەسە فەرهەنگی زمانەکە هەندێ ژمارەی بۆ بژمێرێت تا ئەو ئامێرە کۆنە ببێت بە ئامێرێک پیتی ئاڵتۆنی تایپ بکات. لە پڕێکدا تووشی وەنەوزێکی نائاسایی بووم و هەستم کرد پێویستم بە خەونێکی قووڵی چەند سەعاتییە تا هێندەی لە توانامدایە دوور بکەومەوە و تەنانەت ئاوڕ لە دوا شەوە نەدەمەوە تا بزانم ئاخۆ کەس بە دوامەوەیە یان نا. خاو بوومەوە و ڕادەستی خەو بووم. واز دەکەم تەنها بەم شێوەیە دەحەسێمەوە و دێمەوە سەر خۆم. تەواو. من نیم. ئیتر لە هیچ شتێکیش بەرپرسیار نیم. ئەوەی دەیبینن من نیم. کەس نیم. کەس نەبوون چەند ئاسانە. ئەوەندە بەسە بڕۆم بۆ قاهیرە یان کەلکوتا و تێکەڵ بە خەڵک بم. گەر وا بکەم دەبمە بیانییەکی نەناس. بنیادەمێک لەناو چەند ملیۆنێک بنیادەمی تردا. بنیادەمێکی بێ ئەرزش. دەتوانم ئامێری چاپەکە بخەمە بن هەنگڵم و لەناو کەلکوتادا ون بم. خەڵکی وا دەزانن نووسەرێکم و بۆ گەشتوگوزار چووم. یان ڕۆژنامەنووسێکم و خەریکی ڕیپۆرتاجم. ئەوسا کەس هەقی نابێ بەسەرمەوە. بەڵکو ئیتر لە گۆشەی شۆستەیەکدا بە ئارامی بۆ خۆم بمرم. خۆ من نە یەکەم کەسم و نە دوا کەسیش دەبم وام بەسەر هاتبێ. ئینجا فڕێم دەدەنە ناو لۆرییەکی کۆنی زەردەوە. فڕێم دەدەنە گۆڕێکی بە کۆمەڵەوە. هەڵبەت ئامێری چاپەکەش هەر بە بن هەنگڵمەوە دەبێت. ئەو ئامێرەی کە سەبەبکاری بەدبەختی و ڕزگاربوونیشم دەبێت. ناچارم ڕووبەڕووی ئەو بەرپرسە بچووک و هیچ و پووچانە ببمەوە و وەڵامی پرسیارەکانیان بدەمەوە و وا نیشان بدەم گوێم بۆ شل کردوون و بەرگەی گاڵتە پێکردن و ڕەفتاری ڕەقیان بگرم. نازانم ئاخۆ ڕادەستی کۆمیتەی ئاکارم دەکەن یان دەمدەن بە دادگا. ئەمە پەیوەندی بە بڕیاری کارگێڕییەوە هەیە. بەرپرسانی کارگێڕیش دەزانن کە من بەردەوام کۆسپی سەر ڕێیان بووم و لێم پڕن. چونکە هەمیشە سەرڕاست بووم. بەڵام باشە کارگێڕی چییان لە من دەوێت؟ دەیانەوێ بیسەلمێنن کە دەستپاکن و سزای ئەو کارمەندانە دەدەن کە ماڵی دەوڵەت دەدزن؟ تازە هەرچییەک بڵێم بێسوودە. تەنانەت گەر بشڵێم ئەو ئامێرەم بە شێوەیەکی کاتی بردە ماڵەوە، چونکە لە ڕاڕەوەکەدا فڕێ درابوو جێی گرتبوو. گەرچی ئەمە ڕاستیشە. ئەوە بوو ئێچ ئێچ قاچی لێ گیرا و ساتمە لێی دا و بگرە جارێکیان پەنجە گەورەی پێشی کەوتە بەینی پیتی ئەی و زێدەکەوە و ئازارێکی زۆری پێ گەیشت. ئیتر ئەوە بوو شەقێکی توندی لە ئامێرەکە دا. ئینجا با بێینەوە سەر ئەو هۆکارە نهێنیانەی وا لە کارگێڕی دەکات پێیان خۆش بێ سزام بدەن. بوونی من لەم فەرمانگەیەدا لەگەڵ بەرژەوەندی ئەنجوومەنی شارەوانی شاردا ناگونجێت. لەبەرئەوەی بە قسەی ئەوان من پیاوێکی مۆدێرن نیم و کوڕی ئەم سەردەمە نیم. چونکە من نایەڵم کەسەکانی دەوروبەرم سوود لەم قۆناغە و خێر و بەرەکەتە زۆرەکانی وەربگرن و بوومەتە کۆسپ لەبەردەم سوڕانەوەی چەرخی مەکینەدا. دیارە هەر لەبەر ئەمەشە ناویان لێناوم دەنکە زیخ. وەک چۆن ئەو ناوەیان لەو هاوڕێیەشم نابوو کە لە تەنجە دەژی. بەڵام باشە ئەی عەدالەت کوا؟ چونکە من بە ناوی ئەو عەدالەتەوەیە کە ئێستا تۆمەتی دزینی موڵکی گشتی دراوەتە پاڵم. گەر بە ناجیە بڵێم لەسەر ئامێرێکی چاپی کۆن بە دزی تاوانبار کراوم و بەتەمان دادگاییم بکەن، باوەڕ ناکات. لەوانەیە پێم بڵێ دەتەوێ بەم قسانە تاوانە ڕاستەقینەکەت بشاریتەوە. وەرگرتنی بەرتیل لە خەڵک، منیش لە جێی ئەو بوومایە هەر وام بیر دەکردەوە. بەڵام لە ڕاستیدا وا نییە. وا چاکترە قسەی لەگەڵدا بکەم. هەر ئێستا و بێ دواکەوتن. تەواو ئارامم لێ بڕاوە. بۆ چەند دەقیقەیەک سەرم خستە بەر ئاوی ساردی بەلوعەکە. کاتێ مناڵ بووم، لەو بڕوایەدا بووم وەختێک سەرم دەشۆم، بیروبۆچوونەکانی ناو سەریشمی لەگەڵدا دەشۆم. ئیتر وام دەزانی هەرچی بیروبۆچوونی ناخۆشە لەگەڵ شامپۆکەدا دەڕوات، چونکە تا ڕادەیەکی زۆر لەوەش دڵنیا بووم دوای سەرشتنەکە هەستم بە ئیسراحەتێکی تەواوەتی دەکرد. دەمەوێ هەست بە ساردیی ئاوەکە بکەم لەناو قژ و لە سەر توێخی سەرم. هەستیش دەکەم تازە هیچ شتێک و هیچ کەسێک ناتوانێ سەرم لەو شتانە بشواتەوە کە قورسیان کردووە. کاتێ چووم بۆ لای ناجیە سەیرم کرد خەریکە سەعی بە کچەکەی دەکات. لێم تێک نەدان. لە هۆڵەکە دانیشتم و دەستم دایە ڕۆژنامەیەک و خۆم پێوە خەریک کرد. بابەتێکی تیا نییە دڵ پێی خۆش بێ. دەیخەمە سەر لاپەڕەی ڕووداوی هەمەجۆر. لەبەرئەوەی دەڵێم ڕەنگە ئەو مەسەلەی منیش پەیوەندی بەم بەشەوە هەبێ. چونکە بەسەلەکەی منیش نە سیاسیە نە تاوانکاریە ئەرێ بەڕاست چییە؟ گوناهێکی بچووک؟ ماشینەوە؟ دزی؟ یان ڕەنگە تۆڵە سەندنەوە بێ بەڵام بەدبەختانە لاپەڕەیەک نییە بەم ناونیشانە ئەگەر لاپەڕەیەکی وا دەبوو ئەوا پڕ دەبوو لە بابەت ڕاستیەکەی هەقە ڕۆژنامەیەکی تایبەت بەو کەمینە پاک و بێگەردە دەربچێت ئەو کەمینەیە شایەنی ڕۆژنامەیەکی تایبەتن بە خۆیان. لەبەرئەوەی بە تەنها ئەوەندە بەس نییە کە مرۆڤ سەرڕاست و ئابڕوومەند بێ، بەڵکو دەبێ بەردەوام جەخت لەسەر ئەوەش بکاتەوە کە دز نییە. پێویستە سەندیکایەک پێک بهێنین یان دەستەیەک تا بەرگری لە بێگەردی و سەرڕاستیمان بکات. بەڵام ئەو نامەردانە لە توانایاندایە دزە بکەنە ناو ئەو ڕێکخراوەشمانەوە و کەسێکی سەر بە خۆیان بێت بە خەزێنەدارمان، تا دواجار بە خۆی و پارە و پوولی ناو خەزێنەکەمانەوە تێی بتەقێنێت و بۆی هەڵێت. ئەوە دیسانەوە دەبێتەوە بە گەندەڵی. ئێستاش ئەو ڕۆژەم دێتەوە یاد کە لە ماڵەوە نەبووین و دز دابووی بەسەر ماڵەکەماندا، شیشی پەنجەرەکانیان شکاندبوو، شووشەکانیشیان ورد و خاش کردبوو. ئینجا چووبوونە ژوورەوە و ئاڵتوونەکانی دایکم و ڕادیۆیەک و لۆکسێک و تەلەفۆنەکە و تەنانەت تەپڵەکی جگەرەکێشانیشیان دزیبوو. کاتێک باوکم چووبوو بۆ بنکەی پۆلیس تا شکات بکا، چەند سەعاتێک لەوێ هێشتبوویانەوە و هەر کەسێک بەوێدا تێپەڕی و باوکمی لەوێ دەبینی، بەزەیی پیادەهاتەوە و پێی دەوت گوێ مەدەرێ، خوا کەریمە. پاش ئەو چەند سەعاتە ئەو ئەفسەرەی کە بەرپرسی لێکۆڵینەوە بوو. دەربارەی هەموو شتێک پرسیاری لێ کردبوو، ژیانی، ئیش و کاری، مناڵەکانی، جگە لە مەسەلەی دزییەکە. ئیتر دواجار ئەویش هەڵدەسێت و دەڵێ برادەرینە، ئێوە بە هەڵەدا چوون. من دزەکە نیم. منەوەم کە دزییەکەم لێ کراوە و پاشان واز لە هەموو شتێک دەهێنێت و بنکەکە جێ دەهێڵێت. کاتێکیش گەڕایەوە بۆ ماڵەوە پێی وتین، لەم وڵاتە وێرانەدا ئەوەی دز بێت ژیانی پارێزراوە، ئەوەی گەندەڵ و بەرتیل خۆر بێت دەستخۆشی لێ دەکرێ، ئەوەی پاک و شەریفیش بێت هەڕەشەی لێ دەکرێ و سوکایەتی پێ دەکرێ. ڕۆژنامەکەم دانا، ناجیا بە زەردەخەنەیەکەوە سەیری کردم. ئافرەتێکی باشە. توانیویەتی دەرەقەتی ژیانە سەختەکەی بێت. بەڕاستی جێی ئافەرینە. بەڵام نازانم ئاخۆ خۆشم دەوێت یان نا. ئارامیم پێ دەبەخشێت. گەرچی هەندێ جار ناڕەحەتیشم دەکات. دیسانەوە حەلیمە و حسابات و بیروبۆچوونە پڕوپووچەکانیم هاتەوە یاد. دەچمە ناو دنیای خەیاڵات و حەلیمەم هێنایەوە بەرچاوی خۆم. من لە خەیاڵاتدا وەستایەکی کارامەم. تا ئەو ڕادەیەی لە ڕێی خەیاڵاتەوە تەواو هەست بە دەرد و ئازاری ئەوانی تر دەکەم و وەکوو مناڵێک کەوتبێت بە ئەرزدا خۆڕ خۆڕ دەگریم. حەلیمە دەهێنمە بەر چاوی خۆم دوای ئەوەی بەجێی دەهێڵم و لێی جیا دەبمەوە. بۆ هەمیشە لە دەستی ئەو مێردەی ڕزگاری دەبێت کە نەیتوانیوە ژنەکەی سەربەرز بکات و خۆشگوزەرانی بۆ دابین بکات و دنیای بگەڕێنێت. هێنامە پێش چاوی خۆم چۆن خەریکە جل و جۆڕەکانی ناو کانتۆرەکە بەتاڵ دەکات، کراسە ئێخە کۆنەکانم و دووقاتەکەم و بۆینباخ و پێڵاوە کۆنەکانم فڕێ دەدات و هەرچی ئەو شتانەی منیان بیر دەخاتەوە لە چەکمەجەکان دەریان دەهێنێت، شێوەیم دێتە بەرچاو. شەکەتە و دەست دەکا بە گریان. سەری دەخاتە سەر مەکینەی دروومانەکە و گلەیی لە بەختی خۆی و لە چارەنووس دەکات کە تووشیان کرد بە تووشی کابرایەکەوە. ئەگەرچی پیاوێکی باش بوو، بەڵام هیچ تەماحێکی ماددی لەم دونیایەدا نەبوو. ئینجا هاتە بەر چاوم چۆن سەرگوزەشتەی لەم جۆرە بۆ مناڵەکان دەگێڕێتەوە. باوکتان کەوتە داوی سیحربازێکەوە کە ئەوی لە ئێمە دابڕی. ئێستا باوکتان لەبەردەمی مزگەوتەکاندا کەوتووە و سواڵ دەکات. ئەو هەستی بە هیچ بەرپرسیارێتییەک نەدەکرد. ئێمەی جێهێشت و دوای سۆزانییەک کەوت. دیارە دەرمانی سیحری داوەتێ و دوعای لێ کردووە. ئێستا هیچ شتێکی بیر نەماوە و کەس ناناسێتەوە. بگرە هەموو شتێکی لەدەست داوە. وەزیفەکەی، ئابڕووی، کەرامەتی. ئەو مردووە. یان دەبێ ئێمە وا دابنێین کە ئەو مردووە. تەنانەت ئەگەر بشگەڕێتەوە لامان، تازە و پیاوەی جاران نییە. بەس نییە دایکم ماوە و لەم گوزەرانە سەختەماندا یارمەتیمان دەدات؟ لەبەر چاوما ئەو وێنەی دوو بە دوو گرتوومانە، دەیهێنێت و پارچەیەک قوماشی ڕەشی دەدات بەسەر ئەو لایەدا کە منی دەرکەوتووم. هەروەها چەرچەفەکان دەگۆڕێت، چونکە بۆنی منیان لێدێت. بۆ ئەوەی یادگەرە خۆشەکانمان لە یادیدا بسڕێنەوە، بە جۆرێک قسە دەکەم دەڵێی هەر بەڕاستی لە حەلیمە جیا بوومەتەوە. بەڵێ. قسە دەکەم و ئەو بیرۆکانە لە مێشکم دەردەکەم کە باوەڕپێهێنانیان ئاسان نییە. خەسووم دێتە بەر چاوم کە هەناسەی ئۆخەی هەڵدەکێشێت، بەڵام لە هەمان کاتدا ئەم جیابوونەوە چاوەڕوان نەکراوەی من چەند لە سەری دەکەوێت. دەبینم چۆن سەبارەت بەم مەسەلەیە لەگەڵ زاواکانیدا قسە دەکات، لە کاتێکدا ئەوان خەریکی یاری کاغەزن و وا پیشان دەدەن کە گوێیان بۆ شل کردووە. ئەوان ژیانیان ڕێک دەگوزەرێ، ژیانێکی سادە و سوودمەند، گەندەڵانە و خاڵی لە هەموو چەرمەسەری و سەرئێشەیەک، خۆپەرستانە و لەزەتبینانە. ئەوان باسی دابەزینی نرخی موڵک و جێگیری بەهای درهەم دەکەن، باسی ئەوروپا دەکەن و لەوەی کە تێناگەن بۆچی سیستەمی دادوەری لە ئیتاڵیادا بەو ڕادەیە تێکچووە، هەرچی خاوەن کۆمپانیا و سیاسەتمەدارەکانە بە گەندەڵی و بەرتیلخۆری تاوانبار کراون و خراونەتە زیندانەوە. یەکێک لە زاواکان دەڵێت، بەڕاستی ئەمە خۆکوشتنە. یەکێکی تریان دەڵێت ئەمە تەڵەکەیە. لەبەر چاوی من چۆن بە خۆیاندا دەنازن. بەلای ئەوانەوە من هەر وەک نەبوو وام. من بە یەکێکی سەر بەو خانەوادەیە نازانن. هیچ نیم جگە لە مێردی حەلیمە. ئەو حەلیمەی هەڵەیەکی هەرزەکارانەی کرد و ئێستاش دەبێ نرخەکەی بدات. ئەوەندە و بەس. تەنانەت نازانن لە کوێ کار دەکەم و ئیشەکەم چییە. من بەلای ئەوانەوە جگە لە مووچەخۆرێکی بچووک کە بە مەمرە و مەژی دەژیم، هیچی ترم. ئەی چی بکەم؟ خاکی کوێ بکەم بە سەری خۆمدا تا بایەخم پێ بدەن؟ تێنس بکەم یا گۆڵف و بچم تۆپەکانیان بۆ بێنمەوە، چیمەنی یاریگاکەیان بۆ پاک بکەمەوە، بچم مەشروبیان بۆ بێنم یا ئاگام لە ئۆتۆمبێلەکانیان بێت. تا دەگاتە ئەوەی ئاڕمێکی مسی زەرد لە یەخەم دەدەن، لەو ئاڕمانەی کە پاسەوانانی ئۆتۆمبێلەکانی پیاوە گەورەکان دەیاندەن لە کراسە ڕەساسییەکانیان تا لەو سواڵکەرانە جیا بکرێنەوە کە لە هەموو شوێنێک و لە هەموو کەسێک دەست پان دەکەنەوە. بەڵێ، ئەوانە کاتێک چاکەیەک لەگەڵ یەکێکدا دەکەن، دەیانەوێ ئەو کەسە پێی بزانێ و بە چاویدا بدەنەوە. زەلیلکردنی کەسانی تر، ئەمەش بووە بە شتێکی سروشتی لایان. بەهەرحاڵ، قابیلە ئەوان بۆ کەسێکی بێکەس و بەدبەختی وەکوو من خۆیان سەغڵەت بکەن؟ کەسێک کە بیر دەکاتەوە و ئیش دەکات و هەڵە دەکات و وەکوو گیانەوەرێکی زامدار دەکەوێت، لە مێژە ئەوانە بە خۆیان و باو و باپیرانیانەوە چارەنووسی هەموو شتێکیان دیاری کردووە. بەر لە هەموو شتێک و ئەرکی یەکەم لەلایان ئەوەیە کە تەواو ئاگایان لە خۆیان و ژیانی خۆیان بێت و توند جێپێی خۆیان قایم بکەن. ئینجا ئەگەر کاتیان هەبوو سەیرێکی ئەملاولای خۆیان بکەن. لە قوڵایی گیرفانیاندا بە دوای عانەیەکدا بگەڕێن و بیدەن بە یەکێک کە لەسەر شۆستەیەک کەوتووە. خەڵکی بێ ئەرزش زۆرن و سەر کوچە و کۆڵانەکانیان پڕ کردۆتەوە. لەبەرئەوە لەبەر خاتری خوا یان لە ترسی ڕۆژگاری بێوەفا کە نەوەکو چەرخ بسوڕێ و ئینسان پێویستی بەم و بەو بێت، لەبەر خاتری ئەو ڕۆژەی کە بنیادەم تیایدا دەمرێت و کفن و لاشەی مەرومێرو دەیخوات و هەر دەبێت چاوەڕێی ڕۆژی قیامەت بێ، پێویستە یارمەتی هەژاران بدات. دێتە بەرچاویان چۆن لەو دونیا وەکو فەردە ئارد بەسەر یەکدا کەڵەکە کراون، ڕۆحیان تیا نەماوە. بەڵام چاو و گوێیان لە هەموو شتێکە، بۆیە دوای ئەوەی یارمەتی هەژارێکیش دەدەن، دووسێ دوعاش دەخوێنن و ئینجا لەسەر ڕۆیشتنەکەیان بەردەوام دەبن. من سەیریان دەکەم و ئەو شتانە دەبینم کە چاو نایانبینێت. هەندێ جار پەنا دەبەمە بەر زەین و پێشبینی، بە خەیاڵ شتەکان دەیەنمە بەر چاوم. ئاخۆ پێویست دەکا سەیری ئاوێنە بکەم تا بزانم چارەنووسم بە چی دەگات؟ دەشێ هەموو شتێک ڕووبدات. دەشێ حەلیمە بۆچوونی بگۆڕێت و بە هەموو توانایەوە بەرگریم لێ بکات. دەشێ گەر بۆ تاقە جارێکیش بێ ژیرانە ڕەفتار بکات و ئەو شتە بکا کە دەبوایە دەمێک بوایە بیکردایە. ئەو کە هەمیشە عاشقی دراما تەلەفزیۆنییەکان بوو، دەتوانێ لاسایی یەکێک لە ئەکتەرەکانی ئەو درامایانە بکاتەوە و مێردە ستەملێکراو و بە خۆڕایی تاوانبارکراوەکەی لەم دۆخە ڕزگار بکات. هەر بەڕاستی من بە چی تاوانبار کراوم؟ بە دزینی موڵکی گشتی، ئامێرێکی چاپی ژەنگگرتووە کە داوی جاڵجاڵۆکە لێی دابوو. ئەمە ئەو موڵکە گشتییەیە کە لەم وڵاتەدا دەدزرێ. بەڵێ، لە ڕووی کارگێڕییەوە ئەم ئامێرە لە لیستی کەلوپەلەکاندا هەیە و لە لاپەڕە 32 ی سجلی کەلوپەلەکاندا تۆمار کراوە، ئەو سجلەی کە هەموو شتێکی تیا تۆمار کراوە، تەنانەت قەڵەم داهێن و لاکی شت کوژانەوە و کلینکسیش. ڕاستە، من ئەم ئامێری چاپەم بردەوە، بەڵام بەبێ ئەوەی نیازی ئەوەم هەبێ لای خۆم گلی بدەمەوە بردمەوە، چونکە هەم بە کەڵک نەمابوو، هەم لە ڕاڕەوەکەدا ڕێی هاتوچۆی لێ گرتبووین و هەم وتم بەڵکو بۆ ماوەیەک کەریمە سوودی لێ ببینێت، ئیتر لەبیرم چوو بیگەڕێنمەوە. کەریمەش سوودی لێ نەبینی، لەبەرئەوەی ژەنگ وەها دابووی لە جێ پەنجەکانی کە بە کەڵکی هیچ نەدەهاتن. ئەوە بۆ ماوەیەک یاری پێ کردن. تا لەوەش بێزار بوو. بەڵام ئەگەر من باسی ئەم شتانە بکەم لە دادگا، هەر گاڵتەیان بە عەقڵیشم دێت و پێم ڕادەبوێرن و ئەوەندەی تر دۆخەکەم ئاڵۆز دەکات. هەموو دەزانن کە مەسەلەکە ئەمە نییە. من 20 ساڵی ڕەبەقە خۆڕاگر بووم و بە تاقی تەنیا و بە هەموو توانامەوە دژایەتی گەندەڵیم کردووە و چی تەماحیان خستووەتە بەردەمم ڕەتم کردۆتەوە. من بووم بە هۆی ئەوەی ژن و مناڵم بە نەگبەتی و بەدبەختی بژین. بە درێژایی هەموو ئەو ساڵانە لە عەزابدا بووین. بەڵام ویژدانمان ئاسوودە بووە. بە هەمووی دوو جار ملم دا و شتێک بەرتیلم وەرگرت. ئەوە بوو ئەو پارە حەرامە پیس و چەپەڵە بووە هۆی ئەوەی هەموو لەشم ببێ بە پەڵەی سپی. ئێستا خەریکە وردە وردە پەڵەکان نامێنن. بەڵام ئەو پارە پیسە ئاگری بەردایە ژیانم. وێرانی کردم. مێشک و بیری تێکدام، خەوی لە چاوم ڕفان. ئێستاش ئەوەتانێ لەسەر هەڵەیەکی بچووک خەریکە نابڕۆم دەبن. بەڕێوبەر و ئێچ ئێچم هاتە بەر چاو کە دانیشتوون و بەدەم ویسکی خواردنەوەوە باسی ئەو مڕادە دەکەن کە هەرچەندە پیاوێکی باش بوو کەچی بە تاوانی دزییەوە گیراوە و هەندێک کەلوپەلی ئۆفیسەکەی دزیوە. دەیانبینم چۆن بۆینباخەکەی ملیان شل دەکەنەوە و لە سەر قەنەفەکان پاڵی لێ دەدەنەوە و پاشان دوو کچ دێن بۆ لایان و پێکەوە سەیری فیلمی ڕووت دەکەن. فێرن زوو زوو ئەم جۆرە ئاهەنگانە لە ماڵی ئێچ ئێچ ساز دەکەن و بۆ مەبەستەش هەموو شتێکیان لەبەر دەستدایە. جارێکیان ئێچ ئێچ بردمی بۆ ئەو ماڵەی خۆیان تا پیشانم بدات چیەها نیعمەت و خۆشیم لە دەست خۆم داوە و ئەگەر کەمێک کراوەتر و نەرمتر بم و لەگەڵیاندا پێک بێم ئێستاش بۆ وشتانە نەچوە بچێ. دووسێ گۆڤاری ڕووتم لەسەر ئەرزەکە بینی. لەسەر مێزی لای سیسەمەکەشەوە سەفتەیەک سەت درهەمی دانرابوو. هاتنە بەر چاوم چۆن ئێستا بەو پەڕی ئاسوودەییەوە خەریکی ڕابواردنی خۆیانن لەگەڵ ئافرەتدا و لەو ژوورەدا کە بە تەپەتۆر دیوارەکانی گیراون تا نەبنە مایەی هەراسان کردنی دراوسێکان. ئەم دوانە زۆر شتیان کردووە و سەروەتێکی چاکیان پێکەوە ناوە و باش دەوڵەمەند بوون. بەڵام ئەگەر من کۆسپی سەر ڕێیان نەبوومایە زۆر لەوە زیاتریش دەوڵەمەندتر دەبوون. ئێستا گەیشتنە ئەوەی چۆن لەو دەنکە زیخە ڕزگاریان بێت. ئەوەی بیریشیان لێکردەوە ئەوە بوو کە بە تەواوی لە خۆیانی دوور بخەنەوە. بۆیە ئەم چیرۆکی ئامێری چاپەیان دروست کرد. دەتوانم ئەم شتانە بۆ دادوەر بگێڕمەوە. بەڵام هیچ بەڵگەیەکم بەدەستەوە نییە و دەتوانن سکاڵام لەسەر قەید بکەن کە بوختانیان بۆ دەکەم. ئەو کات چی ڕوودەدات؟ چەند مانگێک زیندانی کردن، بەڵام بە هەڵپەسێردراوی. سەرزەنشتکردن لەلایەن کارگێڕییەوە. لە کارەکەم دەرم دەکەن. دوورم دەخەنەوە. مافە مەدەنییەکانم لێ دەسێننەوە و ئیتر مافی دەنگدانم نابێ. دەشێ هەموو ئەم شتانەم بەرامبەر بکرێن. لە کاتێکدا دادگا و ئەوانە بیانەوێ کە دەسەڵاتیان بەدەستە، وا هەست دەکەم مەکینە گەورەکە کەوتووەتە جووڵە و خەریکە بەرەو ڕووی من دێت تا بمشێلێ. هەموو ئەمانە دەبینم. بەڵام ئەگەر لێرە دابنیشم و هیچیش نەکەم و چاوەڕێ بم کەی تەڵەکە دەمگرێ، وەزعەکەم خراپتر دەبێت. شەو هەموو شتێکم بۆ ناجیە گێڕایەوە، کە قسەکانم تەواو بوون ئاخێکی هەڵکێشا و وتی، بە تەنها بێگوناهی من بەس نییە. تەنانەت ئەگەر لەسەر هەقیش بیت، هێشتا هەر بەس نییە. لە زۆربەی کاتدا یاسا بە تەواوی و وەکو خۆی جێبەجێ نەکراوە. بەسەرهاتەکەی تۆ بە تەنها بە کەڵکی یەک شت دێت، تاوانبارکردنی بەرتیلدەران و بەرتیلخۆران. تۆش یەکێک بووی لە لایەنەکانی ئەم پیلان و دەسیسانە. دەتوانی پارەکە بگەڕێنیتەوە و سکاڵا لەسەر گەندەڵی لەم وڵاتەدا تۆمار بکەیت و مەسەلەکە بوروژێنیت. بەڵام بۆ کارێکی لەم جۆرەش پێویستت بە خەڵکانێکی زۆرە و دەبێ و دەبێ، بەڵام نە کەس گوێمان لێ دەگرێت و نە دەنگیشمان زۆر دەڕوات. ئێمە ئەو قەوارە و هێز و توانایەمان نییە بتوانین شەڕی ئەم دڕندە بێویژدان و بێ ئابڕووانەی پێ بکەین. ئەمانە دەتوانن بەدەم قاقاوە بەو پەڕی ئاسانی بمانشێلن. دواتر بەسەرهاتی خۆشەویستیەکەی نێوان ئۆلیفتی و لارۆسەکەم بۆ گێڕایەوە. پێکەنی وتی، ئەوانە دوو هاوسەرن لێک حاڵی بوون لە نێوانیاندا هەیە و دەتوانن شتی سەیر و سەرسوڕهێن بکەن. پێشنیازی ئەوەی بۆ کردم چەرمەسەریەکانم بۆ ئەو ئامێری چاپە بگێڕمەوە، چونکە دڵنیام کە چیرۆکێکی لێ دروست دەکات گوزارشت لە هەموو ستەم و بێدادیەکانی ئەم سەردەمە بکات. بیرم لەو قسەی کردەوە و باوەڕم پێیەنا. بێگومان بە حوکمی ئەو پاڵەپەستۆیەی کە قڕەوێڵەکە و فەرهەنگی زمانەکە خستویانەتە سەر ئامێری چاپەکە، بەتایبەتیش قورسایی زمانی فەڕەنسی لەسەری، دەتوانێ دەروویەکمان بۆ بدۆزێتەوە. دەبێ تاقی بکەمەوە. دەبێ بچم و بزانم لە دوێنێوە چی تری بۆ نووسیوین. لەوانەیە ئەرکەکانی قوتابخانەی واسیتی بۆ نووسیبێتەوە. ماجەرای خۆشەویستی نێوان ئۆلیفتی و لارۆسەکە ببووە باغی نهێنی من، ببووە مایەی چێژ و خەیاڵ و تەسەلام. لەو ڕۆژەوەی پەیم بەم پەیوەندییە بردووە، هەموو ڕۆژێک دەچم بۆ ژوورەکەی واسیت. دەرگاکە دادەخەم و لەسەر ئەرزەکە دادەنیشم و ئەو شتە دەخوێنمەوە کە ئەو دوانە نووسیویانە. سەرەتا ڕستەکان زۆر ناڕوون بوون. وشەکان بە جۆرێک ڕیز دەبوون کە پەیبردن بە ماناکانیان ئاسان نەبوو. هەندێ جار لە ناو ئامێرەکەوە ناونیشانی کتێبێک دەهاتە دەرێ، بەڵام من وشەکانم کۆ دەکردەوە و بەیەکەوە دەمنووساندن تا کۆپلەیەک شیعریان لێ دروست بکەم. ئەو دەمەی ڕۆح ژان دەیگرێ و ئەو دەمەی مەیل و ئارەزوو لە ناخی مرۆڤدا ئەمرێ، ئەو دەمەی ئاسمان پێت پێکەنێ، خەندەی سەر لێوان گەلێ دژوارە و مانای نامێنێ. بەر لەوەی ژوورەکەش جێ بێڵم، کاغەزێکی سپیم دەخستە ناو ئامێرەکە و دڵنیا دەبووم لەوەی کە کارەکە بە باشی دەڕوات. کەس بەم نهێنییە نازانێت. من هەمیشە لە دڵی خۆمدا دەڵێم. کاتێ ڕووداوێکی سەیر ڕوودەدات، هیچ چارێک نییە جگە لەوەی قبوڵی بکەین و بەدوای هۆکارەکەیدا نەگەڕێین. من گەیشتووم بەو ئەنجامەی کە زیرەکی تێنەگەیشتنە لە دونیا. ئەو هێزەیە کە وامان لێدەکات زیاتر سەرمان سوڕ بمێنێت و تاریکی و ناڕوونی بە ئاڵۆزی لێک نەدەینەوە. ئەوانەش کە داوا دەکەن بە شێوەیەکی ڕەها هەموو شتێک ڕوون بێت، بە هەڵەدا چوون یان خۆیان هەڵدەخەڵەتێنن. ئێستا بیر لەوە دەکەمەوە کە خۆزگە ئەم دونیایە جۆرێکی تر دەبوو. خەون واتە کۆکردنەوەی هەموو ئەو شت و بنیادەمانەی کە پەیوەندییان بە یەکەوە نییە. لە خەیاڵی خۆتدا پێکەوە کۆیان بکەیتەوە و چیرۆکی سەیر و سەمەرەیان لێ دروست بکەیت. من لەگەڵ ئەو بۆچوونەی شۆپنهاوەردام کە دەڵێت ژیان و خەون لاپەڕی یەک کتێبن. ئەگەر بە شێوەیەکی ڕێکخراو و بەپێی ژمارەی لاپەڕەکانی کتێبەکە بیخوێنینەوە، ئەوا دەبێتە ژیان. خۆ گەر بە شێوەیەکی ناڕێکیش بیخوێنینەوە، ئەوا دەبێتە خەون. لە مێژە من دوای شێوەی ڕێکوپێکی شتەکان کەوتووم، بەڵام ئێستا و لە سای چیرۆکەکانی ئۆلیڤتی و لارۆسدا زیاتر متمانە بە ناڕێکی و خەونەکان دەکەم. خۆشەویستانی من لێرەدا هاتمە کۆتایی خوێندنەوەی بەشی دوانزە، هاوڕێم بن بۆ درێژەی کتێبەکە. خۆشەویستانی من سڵاوتان لێبێت لەگەڵم بن بۆ خوێندنەوەی بەشی سیانزە و کۆتایی لە ڕۆمانی پیاوێکی تێکشکاو لاپەڕە 214 سەرەتاش کەمێک بیرهێنانەوە. لە مێژە من دوای شێوەی ڕێکوپێکی شتەکان کەوتووم، بەڵام ئێستا و لە سای چیرۆکەکانی ئۆلیڤتی و لارۆزدا زیاتر متمانە بە ناڕێکی و خەونەکان دەکەم. لە پڕێکدا دەکەومەوە یادی ڕۆژانی جەژنی قوربان و هەر لە خۆمەوە دڵتەنگییەکی ئارام دامدەگرێت. هەرگیز لای من ئەوە شتێکی خۆش نەبوو کە لە پێناوی ئیبراهیمدا کە دەیویست کوڕەکەی بکاتە قوربانی دەبوایە مەڕێکمان سەر ببڕیایە. دایکم و باوکم لەو باوەڕەدا بوون فریشتەیەک دێت و بەرخێک لەگەڵ خۆیدا دەهێنێت تا مناڵەکە ڕزگار بکات. منیش سۆپەرمانم دەهاتە بەرچاو کە دەفڕی و دەچێت تۆڵەی بێوەژنەکان و هەتیوەکان دەسێنێتەوە. دڵتەنگی ئارام حاڵەتێکی دەروونی و جەستەییە. مرۆڤ کارێک نابێت بیکات لەو حاڵەتەدا و وەختێ کەسەکانی دەوروبەری خەریکی هاتوچۆن پێدەکەنن لەبری قسەکردن قاووقیژ دەکەن زۆر و خێرا خێرا نان دەخۆن لە دەوری یەک کۆ دەبن و دڵیان خۆشە پیرۆزبایی لە یەکتر دەکەن یەکتریان خۆش دەوێ یان ڕقیان لە یەکترە و کەچی وا پیشان دەدەن کە خۆشبەختن لەگەڵ یەکدا هەموو ئەم شتانە زۆر بە ئارامی دێنە بەرچاوم. بە مناڵی لە ڕۆژانی جەژندا ڕام دەکردە سەربان و خۆم بە کرمی ئاوریشمەکانەوە خەریک دەکرد کە لە پاکەتێکی پێڵاودا دامنابوون. قاووقیژ و هەرای جەژن لە مەیدانەکان و لە حەوشەی ماڵەکانەوە بەرز دەبوونەوە. لە لای من کپ دەبوون و دەگۆڕان بۆ شتی تر. ئەوکات هەستم بە دڵتەنگییەکی ئارام دەکرد و لە هەندێ خەونی بێبایەخدا نوقم دەبووم. نازانم بۆ ئێستا هەمان هەست دایگرتووم. چەند حەز دەکەم ببمەوە بەو مناڵەی جارانی سەربان کە لە گۆشەیەکی دونیاکەی خۆیدا خۆی شاردبۆوە و کەس زەفەری پێ نەدەبرد. ئێمە هەموومان پێویستمان بە ڕووبەرێکی بچکۆلەی سەربانی مناڵی هەیە تا کەس دەستی پێمان ڕانەگات وەک ئەوەی مردوو بین. ناجیە ئامۆژگاری کردم بگەڕێمەوە بۆ ماڵەوە و قسە لەگەڵ ژنەکەمدا بکەم. دەزانم ڕاست دەکات. بەڵام دەشزانم کە سوودی نییە. دەمێکە لە نێوان من و حەلیمەدا قسە سوودی نەماوە. جەنگێکی هێمن لە نێوانماندا هەڵگیرساوە و پەیوەندییەکەمانی وێران کردووە. چەند جار حەزم کردووە دەست بنێمە بینەقاقای و بیخنکێنم، بەڵام هەموو جارێک دانم بە خۆمدا گرتووە، چونکە ئەو تاوانانەی لە نێوان ژن و مێردەکاندا ڕوودەدەن کاری مرۆڤە لاوازەکانە. منیش دەزانم کەمێک لاوازم. بەڵام هێشتا بەرهەڵستیم تیا ماوە. ئەو کاتێک قسە دەکات دەقیژێنێت، کاتێکیش بەرگری لە خۆی دەکات دەکەوێتە درۆ و دەلەسەکردن. ئەمەش هەمووی دەگەڕێتەوە بۆ جۆری پەروەردەکەی. دایکی وا پەروەردەی کردووە بە تەنها یەک ئامانج لە مێشکیدا هەبێ. خۆپەرستیەکانی خۆی تێر بکات و پێ لە لاوازەکاندا بنێت. منیش تاقەتی قسەکردنم نەماوە لەگەڵیدا و تاقە ئامڕازی دەستیشم گرنگی نەدانە پێی. کە ئەو لە ماڵەوە نابێ دەچم بۆ سۆراغی ئامێری چاپەکە تا بابەتەکانی بخوێنمەوە و کۆدەکانی هەڵبێنم. ئەوە بووە بە تاقە سەرگەرمیم. هێشتا چەند ڕۆژێکم لەبەردەمدا ماوە تا مەکینەکەی دادگا دەکەوێتە کار دژم. سەرەتا دەبێ کۆمیتەی ڕەوشت کۆببنەوە و پاشان دۆسیەکەم بدەن بە دادگا. تا ئێستا ئەوەندەی لێ ئاگادار کراومەتەوە. پێدەچێ ئۆلیفتی و لارۆس ئەمشەو شەڕیان بووبێت. لەبەرئەوەی شتەکان ناخوێنرێنەوە و کاغەزەکەش چرچولۆچ بووە. دادەنەومەوە و دەڵێم لەوانەیە ئیسپرینگی قەرەوێڵەکە دەرچووبێت. کونە مشکێک دەبینم لە دیوارەکەدا. مشک کاغەز دەخوات، بەڵام شت نانووسێ. فەرەنگەکەش پڕ بووە لە کون و ئێستا بە تەنها ئامێری چاپەکە نییە کە بە هاوکاری فەرهەنگەکە ڕستەی جوان دەنووسێت. هەوڵ دەدەم هەندێ پارچە کاغەز پێکەوە بلکێنم. ئای کە سەیرە، ئەم دوو هاوسەرە سیحراویە شیعریش دەنووسن؟ ڕۆژگارێکی بێ ئەمەکە. ساتەکانی وەڕسی لەو دیو بیر و بۆچوونەکانەوە هاتن. ئەو خەونانەی کە خەوی وێرانی پیاوێک نووسیونی، پیاوێک کە دیوارەکان بەری لێ تەسک دەکەنەوە. وشەی سڕاوە، ژمارەی کەڵەکەبوو، خاڵی لە دوایەک. بە پارچە قوماشێکی کۆن ئامێرەکە دادەپۆشم و دەچم سەیری تەلەفزیۆن دەکەم و چاوەڕێ دەکەم تا حەلیمە و مناڵەکان دێنەوە. وێنەکانی تەلەفزیۆنەکە یەک دوا یەک تێدەپەڕن و هیچیان بۆ ساتێک لە مێشکمدا بە جێگیری و بێجوڵە نامێننەوە. بەرنامەی تەلەفزیۆنەکە لە فیلمێک دەچێ کە دەرهێنەرەکەی پووچگەرا بێت و ئەڵقەکانی لە یەک ترازابن. بیرم لە ملیۆنەها مەڕاکیشی دەکردەوە کە ئێستا وەکو من بەرامبەر تەلەفزیۆنەکانیان دانیشتوون و نوقمی بەرنامەکانین و هیچ پرسیارێکیش لە خۆیان ناکەن. لەوانەشە تەلەفزیۆن هەر بۆ ئەوە پەیدا بووبێت. لە ڕاستیدا من سەیر دەکەم بەڵام هیچ نابینم. تەمومژ و تەرزە و وێنەی یەک لە دوای یەک. پاشان خەیاڵم بەرەو خەونە خۆشەکەی خۆمم دەبات. بە تەنیا هەر خۆمم. بەبێ ژن و بەبێ مناڵ. بەبێ حەلیمە. هەست دەکەم بەختەوەر و ئازادم. بەڵام بەبێ کەریمە و واسیت هەست دەکەم خەمبارم. بەڵام ئەی ئەوان بەختەوەرن؟ کوڕەکەم زۆر قسە ناکات و لەبەر تیشکی گوڵەپەکانی شەقامەکەدا سەعی دەکات. ئەمە هەموو شتێکە دەربارەی ئەو بیزانم. کوڕێکە خۆی زۆر ماندوو دەکات و کەم دووشە. کەریمە لە هەموو شتێک تێدەگات، دڵی زۆر ناسکە. زیاتر لەبەر ئەو دێمەوە بۆ ماڵەوە. گۆشەگیری جۆرێکی توندە لە خۆپەرستی. پەناگەیەکە بۆ ئەو کەسانەی هەست دەکەن لە جموجۆڵی ژیان دوورن. گۆشەگیری جۆرێکە لە پاشەکشێ لە شکستی وێرانکەر و لە ئازار و ئەشکەنجە. بەڵام ئاخۆ ئەوە شتێکی ناکۆک نییە بە بیر و بۆچوون؟ بمانەوێ بەبێ ئازار و ئەشکەنجە بژین؟ لە سەرەتای ژیانی هاوسەریماندا ئەو بیروڕایانەی خۆمم بە حەلیمە دەوت کە سەبارەت بە ژیان و مەرگ و بەختەوەری هەمبوون. ئەو ئەم بیرۆکانەی منی بە جۆرێک لەوڕێنە دەزانی، چونکە هەموو شتێک سادەیە. ئیتر بۆچی ڕووی خۆمان بەرامبەر بە ژیان گرژ بکەین؟ بۆیە ئیدی لەو ڕۆژەوە چیتر وەکو هاوبەشی ژیان و جێ متمانەی ڕازم نەما. زۆر بە خێرایی ئەو دابڕانە لە نێوانماندا دروست بوو. من تەنانەت لە فەرمانگەکەش هەر تەنیا بووم. لەگەڵ کێدا قسەم کردایە؟ لەگەڵ کێدا باسم لە شکست و نائومێدیەکانم بکردایە؟ لەبیرمە شەوێکیان بڕگەیەکم لە نووسینێکی شۆپنهاوەر بۆ خوێندەوە کە ئەمە بوو. چێژ و خۆشیی توێژێکی ناسکە لە سەر بارستاییەکی زۆری تاڵی. چێژ بە ژەهرێکی کوشندە متوربە کراوە و لەو دیو باڵاترین هەست و سۆزەکانیشەوە. کرمی ناشرین و قێزەون خۆیان حەشارداوە. کەمگوزەرانی ڕۆژوویەکی سەختە. ناوبانگ کارەساتە. گومناوی ئافەتە. خوو بەڵایەکە کە مرۆڤ ناتوانێ خۆی لێ بەدوور بگرێت. بەڵام هەموو چێژێک دەکوژێت و دەبێتە مایەی ئازار و کەسەری زۆر. ئێستاش قاقای پێکەنینە وشک و دەمار گرژەکەی لە گوێمدا دەزرنگێتەوە کە بۆ بەرگریکردن لە خۆی بیر و بۆچوونە بەناو واقیعەکەی دایکی دایەوە بە ڕوومدا. ئەوەی لاواز بێ لە ژیاندا جێی نابێتەوە. هەژاران جێی بەزەیی نین، چونکە خەتای خۆیانە کە هەژارن. بنیادەم دەبێ بزانێ چۆن لە ژیاندا دەجەنگێت. ئەوەی لەمەدا دوودڵ بێ شایەنی بەزەیی نییە. ئینسان نابێ کاتی خۆی لەگەڵ کەسانێکدا بەفیڕۆ بدات کە خەریکی فەلسەفە لێدان و شیعر و میعرن. ژیان خۆی سەختە، بۆیە دەبێ بنیادەمیش زبر و دڵڕەق بێ. بەداخەوە کە من زبر و دڵڕەق نیم. بەزەییم بە تۆشدا دێتەوە. لەبەرئەوەی پیاوێکی ون و سەرلێشێواویت. هەڵەشم کە بەزەییم پیاتدا دێتەوە. چونکە وا چاکترە کەسانی وەکو تۆ وازیان لێ بهێنرێ بە تەنیا بن. لەبەرئەوەی ئەگەر بە دیاریش نەمێنن کەس هەست بە دیار نەمانیان ناکات. بۆیە تۆ لێرە بیت و لێرە نەبی وەکو یەک وایە، چ بایەخێکی هەیە؟ خوێندنی خۆت تەواو کردووە و بڕوانامەی خۆت وەرگرتووە و کتێبخانەیەکت هەیە کە لە مناڵەکانت زیاتر خۆش دەوێ. لە فەرمانگەیەک کار دەکەیت کە هاوکارەکەت دەزانێ چۆن سوودی خۆیت لێ دەبینێ. تۆ ئیمزا دەکەیت و ئەو پارەکەی دەخاتە گیرفانی و ڤێلای پێ دروست دەکات و ژن و مناڵەکانی پێ دەبا بۆ سەفەر و گەڕان. حەزم لە دەنگی نییە. نازانم چۆن وەسفی دەنگیتان بۆ بکەم. گڕە. نەخێر. جاری وایە تیژە و پەردەی گوێ دەدڕێت و جاری واش هەیە دەنگی کزە و گیراوە. دەنگێکی سەیر. لە قیژەقیژ دەچێت و جیڕەجیڕێکی تیایە کە ئازاری گوێ دەدات. بگرە تەنانەت ئازاری پێستی لەشیشم دەدات و مچۆڕکەم پیا دێت. دەنگیشی وەکو بیروبڕواکانی تەحەمول ناکرێ و دەتوانم بڵێم لە بیروبڕواکانیشی ناسازترە. هیچ جۆرە هاوئاهەنگیەکی تیا نییە. دەنگێکە لەگەڵ میزاج و سروشتی حەلیمە خۆیدا دەگونجێت. بەڵام ئاخۆ سروشتی حەلیمە چۆنە؟ ساڵانێکی زۆر ئەم پرسیارەم لە خۆم نەدەکرد. سوودی پرسیارکردن دەربارەی شتێک چییە کە پێشوەخت بزانیت ئەو شتە خراپ و ئازاربەخشە؟ ئاگادارکردنەوەی خەڵک لە خەوش و هەڵەکانیان چ سوودێکی هەیە؟ لەبەرەوەی گۆڕان بەلایانەوە شتێکی زۆر سەخت و ئازاربەخشە. هەر بۆیە کەس حەز بە گۆڕانکاری ناکات. من خۆیشم لەو بڕوایەدا نیم حەلیمە ڕۆژێک لە ڕۆژان بڕیارێکی بنبڕانە بدات و ڕەفتاری خۆی و شێوازی هەڵسوکەوتی بگۆڕێت، بە تایبەتیش بیروبۆچوونەکانی. لەبەرئەوەی عادەت و خووپێوەگرتن بریتییە لەو پێخەفە نەرمونیانەی کە مرۆڤ زۆر خێرا پێی ڕادێت و خەونی تیا دەبینێت و وا دەزانێ کە لە هەموو کەسێک باشتر و بەهێزترە. حەلیمە لە هەڵبژاردنی هاوسەری گونجاو بۆ خۆیدا سەرکەوتوو نەبوو. منیش لە هەڵبژاردنی ئەودا وەکو هاوسەر هەڵە بووم. هەر بۆیە لە هەڵبژاردنی تەرزی ژیانیشمدا هەڵە بووم. بۆیە چەند جارێک بیرم لە خۆکوشتن کردووەتەوە و ناشزانم بۆچی ئەو بیرۆکەیەم جێبەجێ نەکردووە. بیرکردنەوەشم لە خۆکوشتن جەختکردنەوەیەک بووە لەسەر ئەوەی کە حەزم کردووە بە شێوازێکی تر بژیم. وەختێ ئەو هەلومەرجە دەهێنمە بەرچاوم کە تیایدا ژیانێکی پڕ ئەفسوس و غەمم بەسەر بردووە و کاتێ بیر لە فەوتاندنی ئەم جەستەیەی خۆم دەکەمەوە، دەزانم کە هۆیەکەی ئەوە نییە حەز و ئارەزووم بۆ ژیان نەبێت، بەڵکو ئەوەیە کە نامەوێ وەکو حەلیمە بژیم، واتە ژیان بە شێوازی بەڕێوەبەرەکەمان و ئێچ ئێچی هاوکارم. بەڵام ئاخۆ ئەوانە شایانی ئەو هەموو بایەخدانەی من هەن؟ ئایا بۆگەن و قێزەونی ئەوانە ئەوە دەهێنێ من بیر لە خۆکوشتن بکەمەوە؟ من وا دەزانم و دەمەوێ ئەوەش دووبارە بکەمەوە کە چێژ و خۆشی توێژێکی ناسکە لە سەر بارستاییەکی زۆری تاڵی. کەواتە هەوڵی گۆڕینی کەسانی تر چ سوودێکی هەیە و بۆچی ئەو هەوڵەش بدەین؟ نادیەم دێتەوە یاد. ئەو کچەی چاوێکی شووشەیە. بیر لەو دیدارەم دەکەمەوە کە لەگەڵیدا لە دیمەنی فیلمێکی ڕەش و سپی دەیەی پەنجاکانی فەڕەنسا دەچوو. پێدەچێ ئازار و مەراقێکی قووڵ لە ژیانی ئەو ژنەدا هەبێ. دەڵێی هاوتای مێینەی منە. برینەکانمان جیاوازن. بەڵام ئەو ئازارەی کە وەکوو خۆرە ڕۆحمان دەخوات، یەک ئازارە. کاتێک پێکەوە دڵداری دەکەین چاوەکانی دەنوقێنێت و ئارام دەبێتەوە. توند من بە خۆیەوە دەنووسێنێت و پاشان بە هێمنی دەگری. ئەو نەوازش و یاریکردنەکەی لە سێکسەکە پێ خۆشترە. بۆیە پێم دەڵێت تا دەتوانی یاریم لەگەڵدا بکە و نەوازشم بکە. زۆر لەسەرخۆ نەوازشم بکە. چونکە پێویستم پێیەتی. تۆش وەکو من برینداریت. مەوەستە. ژیان بە پێستی لەشم ببەخشە و هەواش بە سییەکانم. ئەم جەستەیەی من هی تۆیە. لەبەرئەوە شادمانی بکە. دەستەکانت هەم پتەو و هەم میهرەبانیشن. حەز دەکەم بۆ ماوەیەکی زۆر جەستەت بەسەر جەستەمەوە بێ تا تەواو دەحەسێتەوە. بەو شێوەیە بمێنەرەوە و مەجوڵێ. لێگەڕێ با چووکت لە ناومدا بێ تا گەرمی بێتەوە. با لێوەکانت لەسەر پشتی ملم بن. من هی تۆم. لەگەڵمدا نەرم و میهرەبان بە. بیر لە ژیانت مەکەرەوە. وەکو من بە. بیر لە هیچ شتێک مەکەرەوە. من و تۆ هاوڕێی یەکین. چونکە هەم لە یەک دەچین و هەم لە یەکیش جیاوازین. من گەلێ پیاو سووکایەتی پێ کردووم و زۆر دەمێکە لەگەڵ هیچ پیاوێکدا نەنووستووم. ساڵ زیاترە سێکسم نەکردووە. خۆشبەختانە لەسەر ئەوەش ڕاهاتم و تەنانەت چێژەکەشیم بیر چووبۆوە. من هەموو شتێکت بۆ باس دەکەم وەک ئەوەی بۆ خۆمی باس بکەم نەک بۆ کەسێکی تر. هەندێ جار خۆم یاریم لەگەڵ خۆم کردووە و بە شەرمەوە هەستم بە چێژێک کردووە. دەی یاریم لەگەڵ بکە و چێژم پێ ببەخشە. هیچی ترم ناوێ. دواتر تۆ لەسەر پشت پاڵ بکەوە و من دێمە سەرەوە. بەڵام دەبێت چاوت بنوقێنیت، چونکە دەمەوێ یاری لەگەڵ هەموو ئەندامەکانی لەشتدا بکەم و بیانلێسمەوە و ماچبارانیان بکەم. ئینجا دوای ئەوەی تۆوەکەتم پێ دەگات، لە پەناتدا پاڵ بکەوم و بخەوم. ئەوسا تۆش زۆر لەسەرخۆ و بەهێمنی و بەبێ ئەوەی بێدارم بکەیتەوە، بڕۆیت. وەک ئەوەی لە خەونێکدا بین کە شەو بە ڕۆژی دەبەخشێت. بەرتیل ژیانی منی ژێرەوژوور کرد. نادیەی پێ ناساندم و فڕێی دامە باوەشی ناجیەی خاڵۆزامەوە و وای لێ کردم بە تەواوەتی چاوم لە ئاست حەلیمە و دەوروبەریدا بکرێتەوە. سکاڵا لە چی بکەم؟ من تاوانبار نیم. کەسیش گومانێکی وای نییە کە من پارەی حەرامم وەرگرتبێت و خواردبێتم. بە تەنها مەسەلەی ئامێری چاپەکە لە ئارادایە و هیچی تر. ڕەنگە لای ئەوان دزینی کە لای من دزی نەبووە و بردنەوەی بووە بە شێوەیەکی کاتی ئامێرێکی چاپ زۆر مەترسیدارتر بێت لە وەرگرتنی بەرتیلێکی تۆمارنەکراو و نایاسایی بۆ ئیمزاکردن لەسەر دۆسیەیەک. بەمجۆرە بۆم دەرکەوت کە بە درێژایی ساڵانێکی زۆر ئێچ ئێچ سوودی لە ئیمزاکانی من بینیوە و لەو ڕێیەوە پارەیەکی باشی دەستکەوتووە لە کاتێکدا من بەو پەڕی دڵسافی و بە ویژدانەوە ئیمزای خۆمم کردووە. ئەو لەو لاوە لەسەر ئەو ئیمزایانەم سازشی لەگەڵ بەڵێندەرەکاندا کردووە. ئێستا تێگەیشتم کە ئەو دەیەوێ ئەم کۆسپ و تەگەرەیە لەسەر ڕێی خۆی لابدات. گەندەڵیەکەی گەیشتۆتە ئەوپەڕی. گەیشت بەوەی ملکەچم بکات و وام لێ بکات تەسلیم بم. هەڵبەت دەبێ ئەوە بڵێم کە حەلیمە و دایکیشی بە زۆر هێنان بۆم و گوشار کردنە سەرم لەمەدا بەشدار بوون. بەرتیلم وەرگرت. بۆ دووجار شتی حەرامم کرد و چێژێکی سادەشم لێ بینی. بەڵام دواتر تووشی ئازاری ویژدان بووم. ویستم پاشگەز ببمەوە. بەڵام لەو ساتەدا تەڵەکە گرتمی. مەسەلەی ئامێری چاپەکە بایەخێکی ئەوتۆی نییە، بگرە بەهانەیەکە، هێمایەکە، ئاماژەیەکە و هیچی تر، ناشتوانم بیگەڕێنمەوە. خۆ گەر ئەو بەسەرهاتەی نێوان ئامێرەکە و لارۆسەکەیان بۆ باس بکەم، لەوانەیە بە شێتم لە قەڵەم بدەن. لەبەرئەوە هەر لای خۆم دەیهێڵمەوە. بۆ کاتەکانی خەیاڵ و کات بەسەربردنم چیم لێ دەکەن؟ ئەگەر منیش بەرتیلی زل و قەبەم وەربگرتایە، ئێستا پیاوێک بووم دنیایەک ڕێزم لێ دەگیرا. بەڵام با بەرتیلیشم وەرگرتبێت و گەندەڵ بووبم، هەر بە بچووکی ماومەتەوە. بچووکەکانیش هەمیشە دەبن بە ژێر پێوە. گەر زیندانی کرام ئەوە ئۆلیفتی و لارۆسەکەش لەگەڵ خۆمدا دەبەم بۆ ئەوێ و لەوێ بەسەرهاتی خۆمیان بۆ دەگێڕمەوە تا بینووسنەوە. دڵنیاشم کە ڕۆمانێکی جوانی لێ دروست دەکەن. ئەوەی گرنگە ئەوەیە کە وەزعم بەلایەکدا بکەوێت. هێشتا چیرۆکی من تەواو نەبووە، ناشزانم کۆتاییەکەی بە چی دەگات، چونکە من ئەوەتانێ بەپێی زنجیرەی ڕووداوەکان شتەکان دەنووسمەوە، بۆیە بە کاتی تێنەپەڕ دەیاننووسمەوە. دەشێ لەم کاتی نووسینەمدا پێشهاتی چاوەڕوان نەکراو ڕووبدەن، لەوانەشە وشەکان کاریگەرییان هەبێت و گۆڕانکاری تازە بێننە ئاراوە. ئەگەر لە کۆتایی ئەم چیرۆکەدا بە ئازادی مامەوە، ئەوا لە سای ئەم وشانەوەیە لە ئێستادا من چاوەڕوانم. نە مافی ئەوەم هەیە بچمەوە سەر کارەکەم لە فەرمانگە و نە مافی ئەوەشم هەیە بڕۆم و وڵات جێبێڵم. بارحاڵ، بۆ جێهێشتنی وڵاتیش دەبێ مۆڵەت لە بەڕێوەبەر وەربگرم. ئەوان دەمترسێنن و تاقیم دەکەنەوە. دەزانم ئەمە هەمووی لەژێر سەری ئێچ ئێچ دایە. من کابرایەکی ساویلکەم. ئێستا لەوە تێدەگەم بۆچی ئەو کارمەندانەی بانقەکە وایان کرد و گێچەڵی چییان پێکردم. ئەوانە هەموو سەر و قنگی یەکن. مەسەلەی ئامێری چاپەکە شتێکی ڕوون و ئاشکرایە. دەبوایە ئەو ئامێرە بێکەڵکەم نەبردایەتەوە. ئێچ ئێچ دەیەوێ بەم شێوەیە ئاماژەم بۆ بنێرێت و شتەکانی خۆیم تێبگەیەنێت. بچمە ڕیزی ئەوانەوە و دەست بخەمە ناو دەستیانەوە و چیتر نەبم بە مووی لووت و ئاستەنگیان بۆ دروست نەکەم. ئەو دەیەوێ تێم بگەیەنێ کە منیش عاقڵ بم و پارەی خۆم وەربگرم و دەوڵەمەند بم و بهێڵم ئەویش دەوڵەمەندتر بێت لەوەی کە هەیە. ئەگینا ئەگەر سوور بم لەسەر ئەوەی بە پاک و بێگەردی بمێنمەوە، دەمکات بە پەند و ناچارم دەکات باجەکەی بدەم و بۆ ئەوەش باش دەزانێت چ ڕێوشوێنێک دەگرێتە بەر. ئێستا بێجوڵە لەسەر قەنەفەیەک دانیشتووم کە ئیسپرنگەکانی لە پشت و کۆمم گیر بوون و ناتوانم هەستم. ئەمەش هەمووی بەهۆی تەلەفزیۆنەکەوەیە. چاوەڕێم تا بەرنامەکانی تەواو بن و ئەوسا هەوڵ بدەم هەستم. قۆڵێکم بەرز کردەوە، بەڵام وەکو شتێکی قورس زۆر بە سەختی کەوتەوە خوارەوە. بە هەمان شێوە ویستم قاچێکیشم بەرز بکەمەوە، بەڵام ناجوڵێت. جام بووە. حەلیمە و کەریمە و واسیتم بانگ کرد. بەڵام دەنگم دەرناچێت. دەڵێی لە کابوسدام. وەختێ هاوار دەکەین و کەس گوێی لێمان نییە. چونکە دەنگمان دەرناچێ. دەمەوێ ئاخزجگەرەیەک بخەمە سەر لێوم، ناتوانم. لە تەلەفزیۆنەکەدا کاتی خوێندنی قورئانە. سەیری ئایەتە نووسراوەکان دەکەم کە یەک بە دوای یەکدا دێن. سوڕەتی تەغابونە، هو الذی خلقکم فمنکم کافر ومنکم مؤمن واللە بما تعلمون بصیر والذین کفروا وکذبوا بآیاتنا اولئک اصحاب النار خالدین فیها وبئس المصیر. ناجیە بۆ نایەت و ڕزگارم بکات؟ نادیە بۆ گوێی لە فریادەکانم نییە؟ تۆ بڵێی من لە پێڕی بئس المصیر بم؟ ئێستا هەر ئاگرەکەم نوقسانە. وا بەرنامەکان تەواو بوون، گوێ لە سروودی نیشتیمانی دەگرم. هەوڵم دا قۆڵم بەرز بکەمەوە تا سڵاو بکەم. مەحاڵە. دیارە بەرامبەر بە کزبوونی ڕۆحی نیشتیمانپەروەریم بەر نەفرەتێک کەوتووم. دەڵێی لە شوێنی خۆمدا دایانکوتیوم. تەواو. نە وێنە ما و نە هیچ. هەندێ خەت و شێوەی تێکەڵ و پێکەڵ و هیچی تر. چاوم هەڵدا گڵۆفم و لەو خەت و شێوانە وردە بمەوە. وا هاتە بەر چاوم هەندێک کەس بن. ئێچ ئێچ بە خۆی و جلە ڕەساسییەکەیەوە، هەروەها بەڕێوەبەریش بە هەمان شێوە لە بەردەمی دادگا ڕاوەستاون. نا. ئەمە هەمووی وڕێنەیە. من لە ماڵەوەم. لە بەردەمی تەلەفزیۆندا دانیشتووم و ناشتوانم بیکوژێنمەوە. چاوەڕێی ژنەکەم و مناڵەکانمم. چاوەڕێی ناجیە یا نادیەم. بگرە چاوەڕێی یەکێکم بێت و لەم سەر قەنەفەیە هەڵم بسێنێت و ڕزگارم بکات. ئیتر خوای دەکرد پۆلیس دەبوو. واز دەکەم ئیسپرنگێک لە لای چەپمەوە دەچێت بە بەینی دوو پەراسومدا. هەست بە ئازارێکی زۆر دەکەم. ئیسپرنگێکی تر بە لای ڕاستمدا. تەواو. تازە بەم قەنەفەیەوە نووساوم و ڕزگاربوونم نییە. بە یەواشی خوێن بە سەر سک و پاشان بە سەر قاچمدا دێتە خوارێ و دڵۆپ دڵۆپ دەکەوێتە سەر زەویەکە. بە هەموو هێزمەوە هەردوو دەسکی قەنەفەکەم گرت تا خۆم هەڵبسێنم. تا ڕادەیەک توانیم. بەڵام لە پڕێکدا شەکەت و ماندوو کەوتمەوە سەر قەنەفەکە و ناوچەوانیشم یەک پارچە بوو بە عەرەقە. ئاخۆ ئەم هێزەی منی بەم شێوەیە بەستۆتەوە لە کوێوە هاتووە؟ ترسە یان هەژاری؟ من هەموو ژیانم بە تەنیا و دوور لە خەڵک بردووەتە سەر. هەمیشە میانڕەو بووم تا دڵی کەسم لێ نەڕەنجێت. هەمیشە لەگەڵ خەڵکدا نەرمونیان و هێمن و لەسەرخۆ بووم و ئەزیەتی کەسم نەداوە. لەگەڵ کەسدا توندوتیژ نەبووم و بەرامبەر بە کەس هەڵنەچووم. بەردەوام بڕیاردان لەسەر یەک شت و بڕانەوە و بەلاداخستنی مەسەلەیەک زۆر ئاسان نەبووە لام. زۆر حەزم بەوە کردووە ژیان یان کەسانی تر لە بری من بڕیار بدەن. تا هێز و توانام تیابوو دژایەتی گەندەڵیم کرد تا ئەو ڕۆژەی لە ژێر گوشاری ئەوانی تردا تێکەوتم. بۆ ئێستا دووچاری ئەم حاڵەتە بووم. من حەزم لە شەڕ و ناکۆکی نییە. من بەو پەڕی دەبەنگی و ساویلکەییەوە کابرایەکی ئاشتیخوازم. بەم دواییە ئەمەم بۆ دەرکەوتووە و دەبێ دانی پیا بنێم. ئاخۆ ئیتر کاتی ئەوە نەهاتووە ڕەخنە لە خۆم بگرم؟ من پیاوێکی تەنیام و بێکەسم. لەوانەیە ئێستا حەلیمە بە دیار تەلەفزیۆنەوە دانیشتبێت و سەیری ئازار و موعاناتم بکات، بەڵام ئەی مناڵەکانم کوان؟ بێگومان ئێستا واسیت لەبەر تیشکی گڵۆپی عەمودێکی شەقامەکەدایە و سەعی دەکات. کەریمەش لای نەنکیەتی و نوستووە. من گریمانەی ئەم شتانە دەکەم تا کەمێک ئومێد بە خۆم ببەخشم. من خەون دەبینم. بەڵام چۆن دەکرێ لە کاتێکدا نوقمی خەون و خەیاڵات بووم و دوای ئەوەی دەستێکی بەهێز و بێبەزەیی و نادیار منی بەم قەنەفەیەوە گیر کردووە و دەمهێڵێتەوە تا دەمداتە دەست ئاگری دۆزەخ، چۆن دەتوانم لە خۆم ڕابمێنم؟ پێشتر باسی ئەوەم کرد کە چەند جارێک ویستوومە خۆم بکوژم، بەڵام خۆشبەختانە ئەوەم نەکردووە. لەبەرئەوەی ئەو کەسەی خۆی بکوژێت نەفرەت لێکراوە و سزاکەشی نەک هەر دۆزەخە، بەڵکو دووبارە بوونەوەی ئەو خۆکوشتنەیەتی بۆ هەتا هەتایە، ئایین وا دەڵێت. هەست دەکەم من لە سێدارەدراوێکم و زیندوو کراومەتەوە، هەمان شت دووبارە دەکەمەوە. بەدوای گوریسێکی قایم و تەپڵەکێک و قولاپێکدا دەگەڕێم، دەیاندۆزمەوە. هەر جارە و دەستێکی جیاواز گوریسەکەم دەداتێ. جارێک دەستی حەلیمەیە و جارێکی تر دەستی دایکی ئێچ ئێچیش. تەپڵەکەکەم دەداتێ و دەڵێت پتەو و مەحکەمە. بەڕێوەبەری شوێنی قولاپەکەم پیشان دەدات. هەموو ئەو دەستانە یارمەتیم دەدەن بچمە سەر تەپڵەکەکە و گوریسەکە دەخەنە ملم و پاشانیش دەیبەستنەوە و لە ملمی توند دەکەن. ئینجا حەلیمە دێت تا لە مەرگم دڵنیا بێت. بەر لە هەموو شتێک زنجیری پانتۆڵەکەم دەکاتەوە و دەست بۆ ناوەوە دەبات تا بزانێ ئاخۆ ئەندامەکەم ڕەپ بووە یان نا، چونکە دەڵێن ئەوانەی لە سێدارە دەدرێن. لەو کاتەدا ئەندامەکانیان ڕەپ دەبێت. بۆ ڕۆژی دوایی لەگەڵ هەمان ئەو ئەکتەرانەدا بە هەمان ئەزمووندا تێدەپەڕمەوە. بەڵام ئەمجارەیان ئێچ ئێچ دوا گورزی خۆیم لێ دەوەشێنێت و لەو کاتەدا لەگەڵ حەلیمەدا سێکس دەکات و بەڕێوەبەریش بە کامێرا وێنەیان دەگرێت. نەخێر، لەوانەیە دۆزەخ لەوە خراپتر بێت، بەڵام خۆکوشتن ناکەم بە دیاری، نە بۆ ژنەکەم و نە بۆ دوژمنەکانم. لەم دۆخەی ئێستامدا هەموو شتێک دەمترسێنێ، بەتایبەتیش هەڕەشەکانی دین. هیچ شتێک بە ڕوونی نابینم. کاتەکەشی کاتێکی گونجاو نییە، نە بۆ شک و گومان و نە بۆ یاخیبوون و شۆڕش. هەست دەکەم هۆکاری هەموو ئەم شتانە هی ئەوەیە کە زۆر ماندووم. چاوم دەنوقێنم و خەوم لێ دەکەوێ. خۆم بە ڕووتوقووتی لەبەر تریفەی مانگێکی ئەفسووناویدا دەبینمەوە. بەسەر زەوییەکی سپیدا هەنگاو دەنێم. سێبەرەکەم دوام دەکەوێ. ناوبەناویش پێشم دەکەوێت و قسەم بۆ دەکات. هەرچەندە لە قسەکانی ناگەم، بەڵام بە ئاماژە و جووڵەکانیدا دەزانم کە دەیەوێ لە کەسێک گوریان بکاتەوە و ئاگام لە خۆم بێت شتێکی خراپ نەکەم. جاڵجاڵۆکەیەک دەبینم کە لە مانگەوە دێتە خوارێ. هەر دەڕۆم تا سێبەرەکەم دێتە بەر دەمم و دەموەستێنێ و نایەڵێ لەوە زیاتر بچمە پێشێ. واز دەکەم ئەم جاڵجاڵۆکەیە بە خواردنی مرۆڤ دەژی. ساڵی جارێک لە شەوێکی مانگەشەودا دێتە خوارێ، پەلاماری چەند کەسێکی هیوابڕاو دەدات و ئیتر دەمەوبەیان لە چاو ون دەبێت. لە دڵی خۆمدا وتم تۆ ئامادەیت؟ لەبری خۆم سێبەرەکەم وەڵامی دایەوە و هاواری کرد، نەخێر! لە خەوە قووڵەکەم بێداری کردمەوە. پێشتر پێم وتن کە حەلیمە دەنگی زۆر ناخۆشە. بیرم چوو ئەوەشتان پێ بڵێم کە دەنگی زۆر زلیشە و مردووش بە خەبەر دێنێتەوە. لە پرخەی خەودا گوێم لە دەنگێتی. چونکە وەکو خەڵکی تر قسە ناکا، بەڵکو هاوار دەکات و دەقیژێنێ. ئیتر سروشتی خۆی وایە و شێوازی ژیانی لەگەڵ خەڵکی و ئەم دنیایەدا وایە. هێزی دەنگی بە ڕادەیەکە خۆی تێدەپەڕێنێت و بەسەریدا یاخی دەبێت و هەندێ جار نهێنیەکانیشی ئاشکرا دەکات. ئەو منی لەسەر قەنەفەکە هەڵساند و بردمی بۆ بەر ئاوێنەکە، کە خۆم بینی تووشی شۆک بووم. دەستم برد بۆ ناوچەوانم. سەیرم کرد شین بۆتەوە و ئاوساوە، بگرە کەمێک خوێنیشی لێ هاتووە. بوارم نەبوو خوێنەکە بسڕم، چونکە لەو کاتەدا وەک هەورە تریشقە کەوتە قیژەقیژ. بڕۆ دەرەوە! جار دوای جار قایمتر دەیقیژان. دوای ئەوە هەرچەندە لێی تێنەدەگەیشتم، بەڵام دەمزانی هەمان قەوانەکانی پێشووە، وەکوو. هیچ لەباردا نەبوو، بێ دەسەڵات، نەگبەت، قوڕ بەسەر، تۆ ژیانی منت وێران کرد، پەڕپووت، دەست و پێ سپی، گیرفان بەتاڵ، سواڵ کرد. تۆ خۆت بە پیاو دەزانیت؟ ئابڕووی هەرچی پیاو هەیە بردووتە. لە کاتێکدا ئەو جنێوبارانی دەکردم، سەرباری ئازارەکەی سەرم و داهێزرانی لەشم، ئەو فیلمەی مۆنرۆم هاتەوە یاد کە ناوی دوا پیاوە و دەورە سەرەکییەکەی ئەکتەری سەرسوڕهێن ئەمیل جانگیز دەیبینێت، کە لە فریشتەی شینیشدا دەوری مامۆستایەک دەبینێت. ئەم پیاوە لە ئوتێلێکی گەورەدا دەرگاوانە، ڕۆژێکیان لەبەر هۆیەکی نادیار لەسەر کارەکەی لادەبرێ، بەڵام لەبەرئەوەی ناتوانێ لای ژن و مناڵەکانی باسی ئەوە بکات کە لەسەر کارەکەی لابراوە، هەموو ڕۆژێک وەکو ڕۆژانی جارانی جلی ئیش لەبەر دەکات و لە بەیانییەوە دەچێتە دەرێ و لە نزیک هەمان ئوتێلەوە دەوەستێت و چاودێری ئەو پیاوە دەکات کە خستوویانەتە جێگەکەی ئەم. هەموو ڕووداوەکانی فیلمەکەم بیر نەماوە، بەڵام وێنەی ئەو پیاوەم لەبەر چاوە کە چۆن هەوڵ دەدات کەرامەتی خۆی بپارێزێت. لەوانەیە پێویست بەوە بکات منیش وا پیشان بدەم کە هێشتا دەوامی فەرمانگە دەکەم. بەڵام بەهیوام نەگەمە ئەو ئاستە لە کەوتن و داڕمان. ناشبم بە دوا پیاو و نایەڵم حەلیمە وابزانێ لەسەر هەقە و هەرچیەکی لەبارەی من وتووە ڕاستە و شتێکیش ناکەم کەریمە ئازار بچێژێت و بگری. پێم باشترە بچمە دەرەوە نەک لە ماڵەوە بمێنمەوە وەڵامی پرسیارەکانی حەلیمە بدەمەوە. هەوا خۆشە و بەرەو شەقامە سەرەکیەکە دەچم. لەوانەشە لەژێر یەکێک لە گڵۆپەکانی شەقامەکەدا واسیت ببینم. شەو درەنگ نییە. زۆر حەز دەکەم پیاسە بکەم و بە پێ بڕۆم. حەز دەکەم بە تەنیا بم و لەگەڵ کەسدا قسە نەکەم. دەتوانم بچم لە ئوتێلێکی پاک و هەرزانی بێ ئەستێرەدا ژوورێکی ئاسایی بگرم و لێی بخەوم. بۆ نموونە لەو ئوتێلانەی پێیان دەوترێ تێرمینۆس و لە هەموو ئەو شارانەدا هەن کە هێڵی شەمەندەفەریان تیایە. بەڵام تاقەتی ژاوەژاوی شەمەندەفەر و جیڕەجیڕی واگۆنەکانم نییە. بەوە هەراسان دەبم و دەنگی ژنەکەمم بیر دەخەنەوە کە لە ڕاستیدا چیتر ژنیشم نییە، گەرچی تا ئێستاش بە ڕەسمی لێی جیا نەبوومەتەوە، لەبەرئەوەی من کەسێکی لاوازم و نەمتوانیوە بە تەواوەتی هەموو پەیوەندییەکانم لەگەڵیدا بپچڕێنم. دەڵێم نەک ئەوە ببێتە هۆی ئەوەی زیاتر ئابڕۆم بچێت. گەرچی ترسەکەم هیچ لە جێی خۆیدا نییە، بەڵام هەستی پێ دەکەم و دەورەی داوم و دەستی ناوەتە بینەقاقام و خەریکە دەمتاسێنێت و هەناسەم لەبەر دەبڕێت و دەنگم خەفە دەکات. ترس نەخۆشییەکە بە میراتی لە باوکەوە بۆ مناڵ دەمێنێتەوە. لە قوتابخانەی سەرەتاییەوە ئەم ترسەم لەگەڵدایە. لەوە ترساوم ئەم حاڵەتەم بە میراتی بۆ کوڕەکەشم بمێنێتەوە. گەرچی هەست ناکەم ئێستا ئەو حاڵەتی لا هەبێت، بەڵکو بە پێچەوانەوە ئازا و چاونەترسە. لە ڕاستیدا من زۆر ئاگام لە گەورەبوونیشی نەبووە. ئەو بەردەوام مناڵێکی سەربەخۆ بووە، بۆیە سەبارەت بەو نیگەران نیم. ئەویش وەکو من ئاشوبێک لە دڵیدایە و ستەم و سوکایەتی پێ قبوڵ ناکرێ. جارێکیان پێی وتم لە پێناوی جیهانێکی باشتردا و ڕزگاربوون لەم واقیعە تێدەکۆشێت. ئەو تینووی زانست و مەعریفەیە و عاشقی ئازادییە. ئیتر نازانم لە ئایندەدا چ کارێک دەکات. دەڵێت حەز دەکات لە دەزگایەکی خێرخوازی جیهانیدا کار بکات کە لە پێناوی ئەو مناڵانەدا تێدەکۆشێت لەلایەن پیاوانەوە ڕەفتاری خراپیان لەگەڵ دەکرێ. دەشڵێ لە گەڕەکەکەی خۆمانەوە دەست پێ دەکات. لەوەشدا هەقێتی. لەم وڵاتەدا خەڵکی زیاد لە پێویست مناڵ دەخەنەوە، بەڵام کەمترین بایەخیان پێ دەدەن و بە شێوەیەکی خراپیش ڕەفتاریان لەگەڵدا دەکەن. لەسەر پیاسە بەردەوام دەبم. وەکو هەموو شەوێکیش پشیلەکان لەسەر پاشماوەی سەرەنوێڵکەکانی سەر شەقامەکان شەڕیانە. بۆنی سەرەنوێڵکەکان هەموو شوێنێکی گرتووەتەوە. کابرایەک دەبینم لە پەنا دیوارێکدا میز دەکات. لەوە ناچێ کابرایەکی بێلانە بێت. وا زنجیری پانتۆڵەکەی داخستووە و سواری پاسکیلەکەی بوو لە تاریکیەکەدا ون بوو. دیارە ئەرکی ئەوەی پێ سپێردراوە بەردی دیواری ماڵەکان ئاو بدات. بۆیە وا بە شەو دەگەڕێت. ئیتر شارەکەمان بەم جۆرەیە. گەڕەکە هەژارنشینەکان پیس و پۆخڵ و پشتگوێ خراون. ئەو گەڕەکانەش کە دەوڵەمەندەکان و لێپرسراوەکانی تیا دەژین، پاک و تەمیز و بایەخپێدراون. تاکسییەک لامەوە وەستا. شۆفێرەکە سەرێکی دەرهێنا و پێشنیازی ئوتێلی باش و کچی جوانی بۆ کردم. وای زانی من گەشتیارم. منیش وتم نامەوێ. بەڵام ئەو لەسەر پێشنیازەکەی خۆی سوور بوو وتی، کچەکە ناوی شەهرەزادە و لە جەماعەتی 1001 شەوەیە. پێکەنیم. ئینجا کەوتە وەسفکردنی کچەکە. چاوی دەڵێی چاوی ئاسکە. ئەوەندەی دەریایەک دەبێ. مەمکەکانی وەک ئاسمان سەنگینن. قژی ڕەش و درێژ دەڵێی ڕەشمارە. کۆڵی دا و ڕۆیشت. دواتر بیرم لەو کچە دەکردەوە کە ئاخۆ دەبێ لە ڕاستیدا چۆن بێ. قەڵەو بێ یان هەر وەکو ئافرەتانی دیکە بێ. سەرنجم دا بە هەمووی چەند باخچەیەک لەم شارەدا ماوە، درەختەکانیان هەموو بڕیوەتەوە تا ساختومانی بەرز لە جێیان دروست بکەن. بە تەنها ئەو ڤێلایانەش دار و درەختیان لە دەورە کە هی ئەو بزنسمان و دەڵاڵانەن کە ئەرزە و خانوو دەکڕن و دەفرۆشن. چەند حەز دەکەم شوێنێک هەبێ تیادا بنیشم و بیر لەم شتانە نەکەمەوە. بەڵام جێیەک شک نابەم. بۆیە لەسەر ڕۆیشتن بەردەوام دەبم. گەیشتمە کەنار دەریا. لە کاتێکدا سەیری شەپۆلەکانی دەریا دەکەم، حەز بە کێشانی جگەرەیەک دەکەم. دواجار کورسییەکم دۆزییەوە، بەڵام هەواکەی ساردە و جگەرەکەشم تەواو بووە. لە دوورەوە بەلەمێک بەدی دەکەم لە سەر پیاسەکەم بەردەوام دەبم. هەست بە ئارامی دەکەم کە تەنیام. لە پڕێکدا هەستم بە بەختەوەرییەک کرد، بەڵام ئەوە هەستێکی تێپەڕ بوو، چونکە من لە واقعی خۆم ڕادەکەم و لە هەموو ئەو شتانەش کە کۆتوبەندم دەکەن، تەنانەت لە ڕوخساری مناڵەکانیشم. من ئێستا وام، لە شوێنێکی گەلێ دوور، لە غەریبەیەک دەچم، لە حاڵەتێکدام هەم ترسناک و هەم خۆشبەختیش. من ئێستا بایەخ بە هیچ شتێک نادەم. لە زاهیدە سۆفیەکان دەچم و هەست دەکەم لە خەڵوەتدام، وا خەریکم دەفڕم. دیار نامێنم و لەم دونیا دڵڕەق و هیچە دوور کەوتوومەتەوە. من وام لە سەروو هەموو شتەکانەوە. پێم لەسەر زەوی دابڕاوە. سەرم وا لەناو هەوردا. جەستەم وا با دەیبات و چواردەورم بە وشە و پیت تەنراوە. ئێستا ئاسوودە و ئارامم و هەست دەکەم چیتر پێویستم بەوە نەماوە بنیشمەوە سەر زەوی. ئەم شارە پڕە لە دەنگدانەوە. هەندێکیان هەمیشەیین و شەپۆلەکان بەملاولادا دەیانهێنێت و دەیانبات. بەناویاندا تێدەپڕم و گوێم لە وژەوژیانە. لەگەڵ دیوارێک لە دەنگدانەوەدا بەرخورد دەکەم. دیوارێکی کۆن کە دەنگەکانی سەردەمە کۆنەکانی لە نێو خۆیدا حەشار داوە. لە خانووە تەنەکەکانی ئەم شارە گەورەیەدا ژنان بەرامبەر بە ئاوێنە قۆقزەکان نوێژ دەکەن. نزاکانیان بەر ڕووی ئاوێنەکان دەکەوێت و دەبن بە خۆڵەمێش و دەکەوێتە سەر ئەژنۆکانیان. بەشیان لەم ژیانە سەرسوڕمان و گێژییە، بە جۆرێک لە ئیمان کە لە دووکەڵی بخوردەوە سەرچاوەی گرتووە. لە کاتێکدا من بەرەو بەرزایی دەفڕم، گوێم لە دەنگیانە و پێکەنین دەمگرێت، ئاسمان هیچیان پێ نابەخشێ. تەنانەت بارانیشیان پێ نابەخشێ. ئاسمان ڕژد و دەستنوقاوە بەرامبەر بەو دەم و چاوانەی سەیری دەکەن و گاڵتەیان پێ دەکات و بگرە بایەخیشیان پێ نادات. ئای چەند سەختە مرۆڤ هێندە ڕووناکبین و هۆشیار بێت کە باوەڕی بە هیچ بیانوویەک نەمابێت بۆ خراپەکاری و ناشرینییەکانی کۆمەڵگاکەی و سەردەمەکەی و ناشرینیی مرۆڤایەتی و ناشرینیی مەرگ. ئاخۆ شەو لەم غەمە قوڵە ڕزگارم دەکات یان مەرگ دێت و ئەم بارە قورسەی سەر شانم لادەبات؟ هەست دەکەم هیچ چارێکی ترم نییە جگە لەوەی کە بگەڕێمەوە بۆ سەر زەوی. وا بەرەبەیانە و ئاسمان خەریکە ڕووناک دەبێتەوە. هەواکەی تۆزێک ساردە. دەڕۆم بۆ ماڵی ناجیە و لەوێ دەست و دەموچاوم دەشۆم. ئەو جارێ لە خەو هەڵنەستاوە. بە پەنجەرە نیوەکراوەکەدا خۆم هەڵدەدەمە ژوورەوە و ناهێڵم خەبەریان بێتەوە. لە پێشدا بە ئاوی گەرم و پاشان بە ئاوی سارد خۆم دەشۆم. هەست دەکەم گۆڕاوم و بووم بە پیاوێکی تر. لە ئاوێنەکەدا سەیری خۆم دەکەم و بە زەحمەت خۆم دەناسمەوە. پەڵە سپیەکانی سەر دەم و چاوم نەماون. چەند دانەیەک لە بن باڵمدا ماون. ئەمانە نیشانەی ئەو شۆکە بوون کە دووچاری بووم. بەڵام ئێستا کاریگەری ئەو شۆکە و ئەو ئەزموونەم لە سەر خۆم کەم کردۆتەوە. چووم و لەو کەنتۆرەدا کە ناجیە جلەکانی هاوسەرەکەی تیا هەڵگرتوون، قاتێکی جوان دەردەهێنم و لەگەڵ کراسێکی سپیدا و لەبەری دەکەم. بۆینباخێکیش دەبەستم. ئێستا شتێکی ترم. پێڵاوەکانم بۆیاخ دەکەم. کتێبی بوون و نەبوونەکە دەکەمەوە و ئەو پارانەی کە ماون هەڵیان دەگرم. قاوەیەک دەکەم و دەیبەم بۆ ناجیە. کاتێ بە جلەکانی هاوسەرەکەیەوە دەمبینێ سەری سوڕ دەمێنێ. سەرەتا کەمێک دەترسێ، ئینجا پێدەکەنێت. دەیەوێ بزانێ لە کوێوە چوومەتە ژوورەوە. منیش باسی ئەو شەوەی بۆ دەکەم. کێم بینی و چۆن بیری ئەمەم ئەکرد. پێی دەڵێم بڕیارم داوە بچمەوە بۆ فەرمانگە، چونکە من خەتایەکی گەورەم نەکردووە. قەناعەت ناکا. پێم دەڵێ خۆ من دایکت نیم. ماچی دەکەم و لە ئامێزی دەگرم. لەشی گەرم و نەرمە. لەسەر سیسەمەکە بە پێوە ڕادەوەستێت. سەرم دەخەمە خوار سکی. بە هەردوو دەستی سەرم دەگرێت و دادەنەوێتەوە و لەو کاتەدا فرمێسکەکانی سەر ڕوومەتی دەبینم. لە دڵی خۆمدا دەڵێم نەدەبوو جلی هاوسەرەکەیم لەبەر بکردایە. بەڵام نا، پەشیمان نیم لەوە. ئەو دەمێکە مردووە و دەبێ ژیانێکی تازەی خاڵی لە نیگەرانی و پەشیمانی دەست پێ بکات. ڕێک لەو ساتەدا بیر لە مەرگی خۆم دەکەمەوە. مردنێکی ئاسایی دەبێت. بیر لەو دەمار و مێروانە دەکەمەوە کە جگەر و سی و دڵم دەخۆن. بیر لە باوکم دەکەمەوە کە جگە لە چنگێک ئێسقان ئێستا هیچی تری نەماوە. هەموو ئەم وێنانە لە چەند چرکەیەکدا بە مێشکمدا تێدەپەڕن. بەڵام کاتێک لێوە گەرمەکانی ناجیە ماچ دەکەم، هەست بە ئارەزوویەکی شێتانە بۆ مانەوە و بۆ ژیان دەکەم. دەچمە دەرەوە. تاکسییەک دەگرم و دەڕۆم بۆ فەرمانگە. شتێک بەخشیش دەدەم بە شۆفێرەکە. چایچییەکە دەمبینێت وەک ئەوەی سەربازێک بێت و ئەفسەرەکەی بینیبێت، سڵاوم لێ دەکات. سکرتێرەکەش بە زەردەخەنەیەکەوە دەڵێت، بەڕێز موراد، بۆنت چەند خۆشە. کارمەندێکی تر دێت و بە گەرمی تەوقەم لەگەڵدا دەکات. کاتێکیش خۆم بە ئۆفیسەکەدا دەکەم، سەیر دەکەم ئامێرێکی چاپی کۆن لە سەر ئەرزەکە دانراوە. سکرتێرە تازەکە پێم دەڵێت ئەم ئامێرە کۆنە بە کەڵکی چی دێت وا هێناوتەتەوە؟ هیچ پێویستی بە هێنانەوە نەدەکرد، بۆ ئەزێتت کێشا؟ حەپەساوم. چونکە من ئامێرەکەم نەبردۆتەوە. زەردەخەنەیەکم کرد و هیچم نەوت. دانەویمەوە تا سەیرێکی ئامێرەکە بکەم. ئۆلیفتی نەبوو، ڕۆمینگتۆن بوو. هەموو ئەو شتانە جگە لە پیلانێک هیچی تر نەبوون. نەخشەیەک بوو کە بە تایبەتی بۆم دانرابوو. هەستم بە ئارامی و دڵنیایی کرد. دۆسیەکان بە ڕێکوپێکی لە سەر مێزەکەم دانرابوون. سکرتێرەکە پێی وتم وەختێ من لەوێ نەبووم، کۆمەڵێک مۆڵەتی بیناکردن هاتوون و کەڵەکە بوون. ئێچ ئێچ دێت و بەدەم زەردەخەنەوە بە گەرمی بەخێرهاتنم دەکات. وەکو زۆربەی پیاوانی مەڕاکیش ماچم دەکات و باوەشم پیا دەکات. ئەویش بۆنی خۆشە. دەڵێت، ئێستا شکور تەندروستیت باشە؟ ئەو هەفتەیە ئیسراحەتت کرد؟ پێویستت بەو مۆڵەتە بوو. لەگەڵ بەڕێوەبەردا باسی تۆمان کرد و وتمان پێویستە کەمێک پشوو بدات. بەڵام زیاد لە پێویست لە کاردا ماندوو دەبێت و وا بڕوا کەڵکی ئیشکردنی نامێنێ. سوپاسی دەکەم. دەڵێت کە ئەو ئامێری چاپی سەر ئەرزەکە ڕێی گرتووە و بە سکرتێرەکە دەڵێ بیخاتە گەنجینە. کاتێک هەر خۆم و ئێچ ئێچ خۆی دەمێنینەوە، ئێچ ئێچ سەیرێکم دەکات و ئینجا بە زەردەخەنەیەکەوە دەڵێت. یاخوا بەخێر بێی بۆ ناو پێڕەکەمان. خۆشەویستانم لێرەدا ڕۆمانی پیاوێکی تێکشکاو کۆتایی هات. وشەیەک هەیە بە ناوی نامۆ کە لە ناو ئەم دێڕانەدا ئاماژەی پێکرابوو. لێرەدا مەبەست لە ڕۆمانی نامۆکەی ئەلبێر کامۆ و. مێرسۆی پاڵەوانی ڕۆمانەکەیە. ئەمە ڕوونکردنەوەی وەرگێڕی کوردییە. لە بەرگی کتێبەکەدا چەند دێڕێک هەیە دەربارەی ئەم ڕۆمانە، پێم خۆشە سەرنجتان بۆ لای ئەم چەند دێڕە ڕابکێشم. ڕووداوەکانی ئەم ڕۆمانەم لەم ڕۆژگارەدا و لە مەغریبی هاوچەرخدا ڕوودەدەن و دەمەوێ تیایدا ئەوە بڵێم کە وەختێ بەدبەختی ڕوودەکاتە دەروونی ئادەمیزادەکان ئیتر با هەزاران کیلۆمەتریش لە یەکەوە دوور بن و لە بارودۆخی جیاواز و لە ژێر ئاسمانی جیاوازدا بژین بەڵام ڕادەستی هەمان هەوا و هەوەس و کەڵکەڵە و فریوی شەیتانی دەبن. تاهیر بن جەنلون. ئازیزانم ئەم ڕۆمانەش بە کۆتا گەیشت. ئومێدەکەم کاتی ئێوە و خوێندنەوەکەی من لە ئاست جوانی ڕۆمانەکەدا بووبێت. بە هیوای دیدار لە کتێبێکی تردا.